هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی. هاوڕێیانی کتێب. هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی. هاوڕێیانی کتێب، خوێنەرانی ئازیزی کتێبخانەی شنەوای دەنگی، سڵاو. کتێبی تۆمارکراوی ئەمجارەی کتێبخانەی شنەوای دەنگی بە ناونیشانی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی. لە نووسینی. دکتۆر محەممەد کەمال. بابەت. لێکۆڵینەوەی فەلسەفی. تیراژ. 1500 دانە. ژمارەی سپاردن. 525 ی ساڵی 2007 ی پێدراوە. چاپخانەی. دەزگای چاپ و پەخشی سەردەم. چاپی یەکەم. هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی. ساڵی 2007. ژمارەی لاپەڕەکانی ئەم کتێبە. 377 لاپەڕە. هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی دەخوێندرێتەوە لەلایەن. نەرمین عەبدوڵڵا. هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی. ئامادەکار و کاری دەنگ و مۆنتاژ. ئاوات عەبدولقادر ناسراو بە ئاوات کوێستانی. بەرواری تۆمارکردنی کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی. پانزەی چوار ساڵی 2018 ڕۆژی یەکشەممە. ژمارە تەلەفۆنی کتێبخانەی شنەوای دەنگی. 328 71 97. ناونیشانی کتێبخانە. ناو تەلاری یەکێتی نابینایانی کوردستان، سلێمانی، شەقامی بازنەیی مەلیک مەحمود، بەرامبەر سەنتەری بۆڵینگی کۆن. کتێبخانەی شنەوای دەنگی و. کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی. شنەوای دەنگی. خوێنەرانی ئازیزی من سڵاوتان لێبێت، لەگەڵم بن بۆ خوێندنەوەی سەرەتایەک لە کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی لاپەڕە هەشت. ئاوڕدانەوەیەک لە گەشەکردن و پەرەسەندنی بیرکردنەوەی فەلسەفی سەردەمەکەمان ئەوەمان بۆ ئاشکرا دەکات کە مارتن هایدیگەر کاریگەریی بەسەرەوە هەیە و گۆڕانکاری بنەڕەتی تێدا دروست کردووە. لە پڕۆژەی ئەم نووسراوەدا لە سەر ئەو کاریگەرێتی و گۆڕانکارییە بنەڕەتییانە دواوم و بە شۆڕشێکی فەلسەفی دامناون. مەبەست لە شۆڕش بە گشتی و لە فەلسەفەشدا بە تایبەتی گۆڕانکاری بنەڕەتییە کە لەگەڵ خۆیدا ناوەڕۆکی بیرکردنەوە فەلسەفیەکە دەگۆڕێ و مێژووی بیر بە قۆناغێکی نوێتر و پێشکەوتووتر دەگەیەنێت. ئەگەر بیرکردنەوەیەکی فەلسەفی نوێ گۆڕانکارییە بنەڕەتییەکانی نەهێنایە کایەوە، هەرچەندە نوێش بێ، ئەوا نەیتوانیوە شۆڕشێک بە سەر نەریتی زاڵبووی بیرکردنەوەدا بکات و سەرەتای قۆناغێکی نوێترمان بۆ دیاری بکات. شۆڕشی فەلسەفیانە لە سەردەمەکەماندا پێویستییەکی مێژووییە. لەلایەکەوە ڕاستی بوون لەبیر چۆتەوە و مێتافیزیکی هیچگەرایەتی لە ئەفلاتوونەوە تاکوو ئەمڕۆ بوونی بە هیچ داناوە و پەنای بۆ هەبوویەک بردووە کە ئەم هەبووەش ئۆنتۆلۆجیانە لەسەر بوون ڕادەوەستێت و نابێت بە بنەڕەتێکی میتافیزیکی. لەلایەکی دیکەوە دەسەڵاتی توێژینەوە و گەڕان بەدوای واتای بووندا دراوەتە دەست زانستەکان و ڕۆڵی گرنگی فەلسەفە نەماوە. ئەم دوو هەڵوێستەی بیرکردنەوەی سەردەم کە میتافیزیکی هیچگەرایەتی کلاسیکی وەریگرتووە و دواییش سەرهەڵدانی تەکنەلۆجیا لە ئاکامی دەسەڵات وەرگرتن لەلایەن زانستەکانەوە هۆکارن بۆ نامۆبوونی بیرکردنەوە لە ڕاستی بوون و خزاندنی بوون و مرۆڤیش لە نێو چوارچێوەی وەبەرهێناندا. مرۆڤی سەردەم لە نێو تۆڕی کایەکانی میتافیزیکی هیچگەرایەتی و تەکنەلۆجیادا نامۆ کراوە و بووە بە کەلوپەل و سامان بۆ وەبەرهێنان. ئەمەش دەبێتە زاگەی پێویستی بۆ شۆڕشێکی فەلسەفی و کۆتاییهێنان بە تازەگەرایەتی و کردنەوەی بوارەکانی بیرکردنەوە و خۆ ئامادەکردن بۆ قۆناغێکی نوێ. بە بیروڕای من بیرکردنەوەی فەلسەفی هایدیگەر شۆڕشێکی فەلسەفییە بۆ ڕەتدانەوە و ڕەتکردنی قۆناغی نامۆبوون و گەڕانەوە بەرەو مزڵگەی ڕەسەنایەتی و بیرکردنەوەی داهێنەرانە. ڕێگەچارەیە بۆ لەناوبردنی دەسەڵاتی چەوسێنەرانەی تەکنەلۆجیا و هەڵوەشاندنەوەی بنەما میتافیزیکیەکەی. مارتن هایدیگەر ڕۆژی 26 ی مانگی نۆی ساڵی 1889 لە شاری. مێسکرش لە ئەڵمانیا لەدایک بووە. لە تەمەنی 14 ساڵیدا خراوەتە بەر خوێندنی ئایینی و پەروەردە کراوە تاکو ببێ بە کەشیش. بەڕێکەوت پەرتووکەکەی فرانز برینتانۆ لە سەر کێشەی بوون لە فەلسەفەی ئەریستۆدا دەبینێ و پاش خوێندنەوەی بەرەو جیهانی فەلسەفە ڕێ دەکات. لە زانکۆی فرایبۆرگ لە ساڵی 1913 دا لە ژێر سەرپەرشتیکردنی ئارتەر شنایدەر، سەرۆکی بەشی فەلسەفەی زانکۆی فرایبۆرگ، دکتۆراکەی وەردەگرێت و لە زانکۆی ماربۆرگ دادەمەزرێت و پاش خانەنشینکردنی ئەدمۆند هوسرڵی فەیلەسوف و هاوڕێی هایدیگەر لە فرایبۆرگ، هوسرڵ داوا لە زانکۆ دەکات هایدیگەر بخەنە جێگەی. لە ساڵی 1929 تاکو ئەو ڕۆژەی خانەنشین دەکرێت لەم زانکۆیە دادەمەزرێت. هایدیگەر زۆری نووسیوە و کەمی بڵاو کردۆتەوە. یەکێک لەو نووسراوانەی لە ساڵی 1927 دا بڵاوی کردەوە و ئەمڕۆ بە شاکارێکی فەلسەفی دادەنرێت و یار و نایاری بۆ هایدیگەر پەیدا کردووە، پەرتووکەکەیەتی بە ناوی بوون و کات. من لە نیوەی یەکەمی ئەم پڕۆژەیەدا بە درێژایی بۆچوونەکانی هایدیگەرم لەم پەرتووکەیدا باس کردووە و ئاماژەم بۆ ئەو خاڵە کردووە کە ئەمڕۆ هایدیگەرناسەکان باسی دوو هایدیگەر دەکەن و لەگەڵ چاپدانی بوون و کاتدا جۆرێک بیرکردنەوەی فەلسەفی و قۆناغی دوای بوون و کات جۆرێکی دیکەی بیری هایدیگەر دەردەخات. گۆڕانکارییەکەش بە وەرگێڕان ناوزەند کراوە و لە نیوەی دووەمی ئەم پڕۆژەیەدا ڕوونم کردۆتەوە. نووسراوەکانی هایدیگەر ئەمڕۆ ئەوانەی لە چاپ دراون لە 66 بەرگدا کۆکراونەتەوە. زۆریشیان وەرگێڕراون بۆ سەر زمانەکانی دیکە، نامەکانیشی بۆ کارڵ یاسپەرز و هانا ئارنت لە چاپ دراون. ساڵێکیش لەمەوبەر نامەکانی نێوان هایدیگەر و هاوسەرەکەی ئەلفیردا پێتری بڵاوکرانەوە، کە گەلێک لایەنی ژیانی هایدیگەر بەتایبەتی پەیوەندییەکەی لەگەڵ هاوسەرەکەیدا ڕوون دەکەنەوە. لەم توێژینەوەیەدا سوودم لە نووسراوەکانی هایدیگەر و نووسراویش لە سەر هایدیگەر وەرگرتووە. هەوڵمداوە بیرکردنەوە و زمانی فەلسەفی هایدیگەر کە زۆر لە توێژەرەوەکان بە دژواری دادەنێن، بە جۆرێک ڕوونیان بکەمەوە خوێنەری کورد بتوانێ تێیان بگا. هایدیگەر ئەم بلیمەتە فەیلەسوفە لە تەمەنی 86 ساڵیدا ڕۆژی 26 ی مایسی 1976 لە نێو جێگا بە ئەسپایی و لەبەر خۆیەوە دەیوت سوپاس و ئیدی مرد. لە شارەکەی خۆیدا نێژرا. چەند لقی دار و گەڵاشیان خستە نێو تابووتەکەیەوە و کوڕە بچووکەکەشی بۆ ڕێزلێنان لە باوکی پارچەیەک هۆنراوەی هۆڵدەرڵنی لە سەر تەرمەکەی خوێندەوە. دکتۆر محەممەد کەمال، زانکۆی ماڵبۆرن، ساڵی 2007. تێبینی، هایدیگەر دوو کوڕی هەیە، یۆرگ لە ساڵی 1990 دا و هێرمەن لە ساڵی 1920 دا لەدایک بووە. خۆشەویستانم، زۆرێکن ئەو گرێ کوێرانەی کە ئێمە ناتوانین بیانکەینەوە. دەڵێن فەلسەفە ئاڵۆزە، بەڵام فەلسەفە دەروازەیەکە بۆ کردنەوەی گرێ کوێرەکان، ڕێگایەکە دەمانگەیەنێت بە جیهانە نادیارەکەی گەردوون، بە دیوە نادیارەکەی مرۆڤ. لەگەڵم بن بۆ خوێندنەوەی کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی. بەشی یەکەم لە کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی بە ناونیشانی لە کۆتاییەوە بۆ سەرەتایەکی نوێ، لاپەڕە دوانزە. بیرکردنەوەی فەلسەفی بۆ ماوەیەکی درێژخایەن لە ژێر کاریگەرێتی جۆرێک بۆچوونی میتافیزیکیانەدا گیری خواردووە. خۆی لەسەر زەمینەی دوۆلیستی لە نێوان خۆ و بابەت، ناوەڕۆک و دیاردە هەستەکی و ژوور هەستەکیدا ڕاگرتووە. یەکێک لەم لایەنانەشی لەو دیوی کە بە بەرزتر داناوە و لە لایەنی دووەمی کردووە بە پاشکۆ و خزاندوێتیە نێو پەراوێزەوە. ئەمەش بۆ بەهۆی کەمکردنەوەی نرخ و گرنگیدان بە لایەنی دووەم و داگیرکردن و دەستگرتن بە سەریدا. پەیوەندییەکانی نێوان دوو لایەنەکان لەبەر ڕۆشنایی ئەم جۆرە میتافیزیەکیەدا، بۆ نمونە خۆ و بابەت لەسەر دژوەستان لە نێوانیاندا و سەپاندنی خۆ بەسەر بابەتدا دامەزراون. ئەمەش لە ئاکامی ئەو لێکدانەوەیە سەری هەڵداوە کە جیاوازییەکی بنەڕەتی لە نێوان خۆ و بابەتدا دادەمەزرێت. بۆ نزیکبوونەوە لەم بابەتە دوور و بێگانەیە، خۆ هەڵوێستێکی شەڕەنگێزانە هەڵدەبژێرێت و لە ڕێگای داگیرکردنی بابەتەکە و ڕاماڵینی بەرەو جیهانی خۆ، جیاوازییەکان دەڕووخێنێت و بابەتەکە دەکات بە بەشێک لە بوونی خۆی. ئەگەر ئاوڕێک لە مێژووی بیرکردنەوەی فەلسەفی بدەینەوە، دەبینین سەرهەڵدانی میتافیزیکی دووەلیستی لە بۆچوونە فەلسەفیەکەی ئەفلاتوونەوە دەست پێ دەکات و بە نیتشە کۆتایی دێت. ئەفلاتوون بۆ یەکەم جار جیاوازییەکی بنەڕەتی لە نێوان دوو جۆر ڕاستەقینەدا دیاری کردووە، ئاماژەی بۆ دوو جیهان کردووە، جیهانی بەرز و نزم، ژوور هەستەکان و هەستەکی، ئایدیا فۆرمە هەمەکیەکان و ئەستوویی ماتەر یان جیهانی بابەتە هەستەکیەکان. جیهانی بەرزیشی بە نەبڕاوە و نەگۆڕ و پڕ و هەڕەمەکی داناوە. جیهانی نزمیش بە پێچەوانەی جیهانە بەرزەکەوە بڕاوە و ساختەیە و وەرگیراوی جیهانە بەرزەکەیە و لە شێوازێکی ئەستووی و ناتەواودایە. جیهانێک کە وەکو کەرەسە و بابەت بەکاردێنرێت. لێرەدا کێشەی بەکارهێنانی جیهانی نزم لە ئاکامی ئەو ڕوانینە میتافیزیکیەوە سەری هەڵداوە کە بوون بە کەرەستەیەکی خاو بۆ بەرهەمهێنان و وەبەرهێنان ڕێگەی داگیرکردن و دەستبەسەرداگرتنی بۆ خۆش دەکات. بەو ڕاستیەی دادەنێت کە لە خۆوە دوورە و دابڕاوە و بێگانەیە. خۆ هەوڵ دەدات بێگانەیی بوون بە داگیرکردن و بە خۆکردنی ئەو ڕاستەقینە دەرەکییە لەناو بەرێت. میتافیزیکی دووەلیستی پاشگەڕانی بەدوای ڕاستی و بنەڕەتی بووندا و هەڵبەستنی پەرژینێکی بەرز لە نێوان دوو جۆر ڕاستەقینەدا، یەکێک لەم ڕاستەقینانەش لەویدی بە سەرچاوە و بنەڕەت دادەنێت و بوونی هەموو شتێک بۆ ئەو سەرچاوە تاکە دەگەڕێتەوە، ئەمیش بە بیروڕای من کەم کردنەوە و پەلکێش کردنی هەموو شتەکانە بەرەو یەکێک لە ئەوان و تەسک کردنەوەی بواری میتافیزیکە. دامەزراندنی زەمینەیەکە بۆ باوەڕ و پەنا بردنە بەر لایەنێکی بوون کە لە سەروو یان لە ژوور هەموو شتێکەوە مەبەست و بەهاکان بۆ بوون لە پێشتر ئامادە دەکات و چارەنووس دیاری دەکات. ئەم هەڵوێستە دوو قافیەی بیرکردنەوەی فەلسەفی دیسانەوە سەرچاوەکەی بۆ فەلسەفەی ئەفلاتوون دەگەڕێتەوە. مەبەست لە هەڵوێستی دووفاقیش لەوەدایە کە لەسەر بنەڕەتی بوون بدوێین و هاوکات لایەنێکی ئەم بنەڕەتە لە هەموو لایەنەکانی دیکە بۆ هەڵسوڕانی جیهان بە دەسەڵاتترین و بەرزترین دابنێین. ئەفلاتوون بنەڕەتی بوونی بە فۆرمە هەڕەمەکی و نەگۆڕەکانی جیهانی بەرز داناوە. لەسەر ئەم فرە فۆرمانەشەوە فۆرمی چاکەی لە هەموویان بەرزتر ڕیز کردووە. پاش ئەفلاتوون ئەریستۆش لە پەیڕەویکردنی هەڵوێستە دووفاقیەکەدا هەرچەندە بیردۆزی ئایدیای ئەفلاتوون ڕەت دەکاتەوە، جوڵێنەری یەکەمی لە شوێن فۆرمی چاکەی ئەفلاتوون داناوە کە لە ژوور هەموو شتێکەوە خۆی سەقامگیر کردووە و جیهان بەڕێوە دەبات. ئەم بۆچوونە لە هەندێ ڕووەوە لەگەڵ بۆچوونی ئایینیدا تێهەڵکێش بووە. کاریگەرێتی بەسەر گەشەکردنی فەلسەفی سەدەکانی ناوەڕاستدا لە ڕۆژهەڵات و ڕۆژئاوادا تۆمار کردووە. لەم بیرکردنەوەیەدا مێتافیزیک بە تەنیا ئۆنتۆلۆجی نییە و لەگەڵ دۆزینەوەی بنەڕەتی بووندا کۆتایی بە گەشتەکەی ناهێنێت. دەیەوێت لەگەڵ ناسینی ئەو بنەڕەتەدا لایەنێکیشی لە هەموو شتێک بەدەسەڵاتتر و ژوورتر دابنێت. ئەمەش کە ئێمە بە هەڵوێستی دووفاقی ناوزەندمان کرد، میتافیزیک دەکات بە ئۆنتۆ-تیۆلۆجی، میتافیزیکی ئۆنتۆ-تیۆلۆجی یان دووفاقی نەریتێکی ئەفلاتونییە. لە سەردەمی نوێدا ئەم نەریتە لەگەڵ گۆڕانی شێوازی بیرکردنەوەی فەلسەفیدا ناوەکەی بۆ نەریتی میتافیزیکی دێکارتی گۆڕا. بەڵام سەرنجدانێکی ورد لە نەریتی دێکارتی ئەوەمان بۆ دیاری دەکات کە ئەمیش سەر بە نەریتە ئەفلاتونیەکەیە و نەیتوانیوە شۆڕشێکی فەلسەفی ڕادیکاڵانە بەسەر نەریتی ئەفلاتونیدا بکات. لە هەردوو نەریتە میتافیزیکیەکەدا کە تەواوکەری یەکدین و دووەمیان بەردەوامبوونی یەکەمیانە، بوون بە شتێکی دیکە دانراوە و بەتەواوی وەکو خۆی نەناسراوە و ئاماژە بۆ واتاکەی نەکراوە. لەسەروو ئەمانەشەوە هەڵوێستی دووفاقی یان ئۆنتۆتیۆلۆجی، میتافیزیکی ئەفلاتۆنی لەگەڵ جیاکردنەوەی دوو لایەنەکە پەیوەندیی شەڕەنگێزانەی لە نێوانیاندا دامەزراندووە و بە دوو شتی ناکۆک و دژوەستان و بەرامبەر یەکدی قوتی کردوونەتەوە. هەندێک جار لایەنە بەرزەکە کە بووە بە پرنسیپاڵی لایەنە نزمەکە خراوەتە بەر ڕۆشنایی زانینەوە و بە ڕادەیەک ناسراوە، هەندێک جاری دیکەش نەناسراوە و بە نادیار و شاراوە ماوەتەوە. دەبینین لە سەردەمی نوێدا پاش دێکارت، ئەم کێشەیە لە بیروباوەڕی فەلسەفی کانتدا بە زەقی و لە نێو کاڵای پارادۆکسێکی لە چارە بەدەردا خۆی دەرخست. بیریارانی پاش کانت کاتی خۆیان بۆ دۆزینەوەی ڕێگەچارەی ئەم پارادۆکسە تەرخان کردووە. لە نێو ئەم بڕیارانەدا هێگڵ لە هەموویان زیاتر بە پەرۆشەوە مامەڵەی لەگەڵ کردووە. بەڵام ئەم بیرە سەرەتای پارادۆکسەکە بۆ ئەفلاتون ناگەڕێنێتەوە. مامەڵەکردنەکەی لەگەڵ کێشەکەدا وابەستە بە بۆچوونەکانی کانتەوە، ئەمەش ئەوە ناگەیەنێ هیگڵ لە ئەفلاتۆن بێئاگا بووبێت. ئەوەی بۆ ئەم بیریارە گرنگە، کردنەوەی ئەو گرێ کوێرانەیە کە کانت نەیتوانیوە بیانکاتەوە و لە ئاکامدا گەیشتۆتە کۆڵانێکی دەرنەچووی بیرکردنەوەی فەلسەفی و لایەنە بەرز و پرەنسیپاڵی بۆچوونە ئۆنتۆتیۆلۆجیەکەی خۆی نەناسیوە. بەڵام خاڵێکی سەرەکی هاوبەش لە نێوان میتافیزیکی ئەفلاتۆن و هیگڵدا هەیە، بێجگە لەوەی میتافیزیکی هەردووکیان دووفاقی یان ئۆنتۆتیۆلۆجییە. ئەم دوو بیریارە بنەڕەتی بوون بە ئایدیا یان بیرەکان دادەنێن. فۆرمە هەمەکیەکانی جیهانی بەرز بۆ ئەفلاتون ئایدیان بۆ هیگڵیش هەموو شتێک بیر و دیاردەی بیرە. جیهانیش سیستەمی بیرەکانە و بە ڕێگەی لۆجیکی دیالێکتیکییەوە دەخرێتە گەڕ. فۆرمە هەمەکیەکان بۆ ئەفلاتۆن و بیرەکان بۆ هیگڵ ناوەڕۆک و ڕاستی هەموو شتێکن. بوونی هەموو شتێک لە سەر بیرەکان یان ناوەڕۆک ڕادەوەستێ و بوون هیچە. ئەوەی هەیە بیرەکانە یان ناوەڕۆکە. ئەم بیریارانە کە جێگەی تایبەتیان لە مێژووی گەشەکردنی بیرکردنەوەی فەلسەفیدا هەیە و گۆڕانیان لە نێو ئەم مێژوویەدا هێناوەتە کایەوە، نەیانتوانیوە خۆیان لە نەریتی ئەفلاتونی ڕزگار بکەن و شۆڕشێکی بنەڕەتی لە فەلسەفەدا بکەن. شۆڕشێک کە زەمینە و بناغەیەکی نوێ بۆ بیرکردنەوەی فەلسەفی دابهێنێت. دواجاریش نیتشە لەگەڵ ئەو هەنگاوە مەزنانەیدا بۆ ڕووخاندنی بناغەی بەها هەمەکییەکان و مێتا گۆتارەکاندا ڕەتدانەوەی مێتافیزیک وەکو ئۆنتۆتیۆلۆجی پەیڕەوی نەریتی ئەفلاتونی لەو لایەنەدا کردووە کە ڕاستی بوونی بۆ شتێکی دیکە بێجگە لە بوون گەڕاندۆتەوە. لەمڕووەوە ئەم بیرکردنەوە فەلسەفیە لە ئەفلاتونەوە بۆ نیتشە لەسەر ئەو خاڵەی دەڵێت بوون هیچە و خۆی بە جۆرێکی دیکە لە ڕاستییەوە ماندوو کردووە، بۆچوونێکی هیچگەرایی یان نهێڵیستی میتافیزیکییە. تێگەیشتن لەم حوکمدانە و ڕیزکردنی نیتشە لەگەڵ شوێنکەوتوانی میتافیزیکی ئەفلاتونیدا لە سەرەتاوە سەختە و جێگەی باوەڕ نییە. بەتایبەتی ئەگەر ئێمە زیاتر لە ڕوانگەی بەرنامە ڕادیکاڵە هیچگەرایەتییەکەی نیتشە و سارتەرەوە بڕوانینە کێشەکە. مەبەست لەم حوکمدانە ئەوە نییە کە ئەفلاتون وەکو نیتشە باوەڕی بە دەستەڵاتێکی هۆشەکی میتافیزیکی نییە، نەخشە و پلانی لە پێشتری بۆ جیهان کێشابێت، هەروەها ئەوەش ناگەیەنێت کە نیتشە پەیڕەویی میتافیزیکی دووەلیستی ئەفلاتون دەکات و باوەڕی بەو جیهانە بەرزە هەیە کە فۆرمە هەمەکی و نەگۆڕەکانی تێدایە. ئێمە دەزانین کە هایدیگەر لە گەڵ نیتشە و سارتەردا لەو خاڵەدا هاوڕایە کە مێتافیزیک بە ئۆنۆتۆلۆجی نەک ئۆنتۆتیۆلۆجی دادەنێت و بنەڕەتی بوون بە سەردەمێکی هۆ واتە هۆشەکی بەرزەوە گرێنادات. بەڵام تێڕوانینمان لە مامەڵەکردنی ئەفلاتون و شوێنکەوتوانی نەریتی ئەفلاتونی و دواجاریش نیتشە لەگەڵ کێشەی واتای بووندا ئەوەمان بۆ ڕوون دەکاتەوە کە هەموو ئەم بیریارانە لە سەردەمی ئەفلاتونەوە بۆ نیتشە هەر جارە ئاماژەیان بۆ لایەنێکی بوون یان شێوازێکی بوون کردووە. ئەگەر ئەو بنەڕەتە لای ئەفلاتون ئایدیا یان فۆرمە هەمەکیەکان بێت و لای ئەریستۆ جوڵێنەری یەکەم و لای دێکارت بوونی تەواو کۆ و ڕەها و لای کانت نۆمینە و لای هیگڵ هۆشی ڕەها، ئەوا بۆ نیتشە ویستی هێزە نەک بوون. بۆ هایدیگەر هیچگەرایەتی تەنیا لەگەڵ ڕەتدانەوەی فۆرمە هەمەکییەکان یان جووڵێنەری یەکەمدا سەرهەڵنادات. هیچگەرایەتی ئەو بیروباوەڕە فەلسەفییەیە کە بوون بە هیچ دادەنێت و پووچەڵی دەکاتەوە و لە جێگەی بوون شتێکی دیکە بە بنەڕەت دادەنێت و بوون لەبیر دەکات. ئەم هەڵوێستە میتافیزیکیە یان لەبیرچوونی بوون و توێژینەوە لە سەر شێوازێکی بوون خەسڵەتێکی زەق و دیاردەیەکی فەلسەفی بیرکردنەوەی ڕۆژئاوایە لە سەردەمی ئەفلاتوونەوە بیرکردنەوەی فەلسەفی تێدا گیری خواردووە و لە بوون کە بنەڕەت و سەرچاوەی هەموو شتێکە نامۆ بووە. بیرکردنەوەی فەلسەفی ڕۆژئاوا لە ئەفلاتوونەوە بۆ نیتشە مێژووی نامۆبوونی بیرکردنەوەیە لە سەرچاوەی خۆی. چونکە هیچ شتێک یان هەر شتێک هەبێت و لەبارەیەوە زانیاریمان هەبێت ئەو شتە دەبێ و هەبێت، کەوابوو بوون پێش هەموو شتێک دەکەوێت و مەرجێکی زەروورییە بۆی. بناغەی هەموو هەبوویەکە، تەنانەت لە ڕێگەی بوونەوە لەم واتای نەبوونیش تێدەگەین. سەرەتای ئەو شۆڕشەی لەم توێژینەوەیەدا باسی دەکەین بە کۆتاییهێنان بە نەریتی مێتافیزیکی و ئەفلاتوونی دەست پێدەکات. کە نیتشە دوا فەیلەسوف و نوێنەریەتی. بیرکردنەوەی فەلسەفی هایدیگەریش لەگەڵ هەنگاوە ئۆنتۆلۆجییەکەیدا و گەڕانەوەی میتافیزیک بۆ ئۆنتۆلۆجی و ئۆنتۆلۆجیش بۆ توێژینەوە لە سەر واتای بوون، سەرەتای سەردەمێکی نوێی بیرکردنەوەی فەلسەفیمانە. توێژینەوە ئۆنتۆلۆجییەکەمان ڕاستەوخۆ لە بەردەم واتای بووندا ڕامان دەگرێت و ئەو پرسیارە هەرە گرنگ و گەورە فەلسەفیەمان لە بەردەمدا قوت دەکاتەوە، ئایا واتای بوون چییە؟ لە وەڵامدانەوەی ئەم پرسیارەدا پێویستە خۆمان بە هیچ شێوازێکی بوونەوە، واتە فۆڕمە هەمەکیەکان، جوڵێنەری یەکەم یان ویستی هێزەوە نەبەستینەوە و ڕووی تێنەکەین. بۆ ڕزگاربوون لەو هیچگەرایەتیەی هایدیگەر پێناسی کردووە، بیرکردنەوەی فەلسەفیش لەو نامۆبوونەی لە سەردەمی ئەفلاتونەوە تووشی بووە دەربکەین. دەبێت لە واتای بوون بە گشتی بکۆڵینەوە. ئەو بوونەی کە ئەم و ئەو شتە نییە و هاوکات بنەڕەتی هەموو شتێکیشە. بوونی هەموو هەبوویەکە و هیچ شتێک بەبێ ئەو نییە و نابێت و بنەڕەتێکی لە بنەڕەت بەدەرە و لە هەموو شتێک زیاتر لە پێشترە. شتەکانی دەوروبەرمان گەورە و بچووکن، ڕەش و سپین، ڕەق و نەرمن. ئەوانەی گەورەن بچووک نین، ڕەشن سپی نین، ڕەقن نەرم نین. لەگەڵ ڕەتدانەوەیەکێک یان چەند خەسڵەتێکی ئەم شتانەدا ناوەڕۆکیان ناگۆڕێت. بۆ نموونە درەختێک گەورە بێت یان بچووک، سەوز بێت یان ڕووتەڵە، هێشتا درەختە. کەسێک مامۆستا بێت یان کرێکار، هەر مرۆڤە. ڕاماڵینی خەسڵەتەکان بوونی ئەو شتە ناسڕێتەوە. هەموو ئەم شتانەی باسیان دەکەین و لەنێو ئەزموونی ئێمەدان، شتێکن هەن. هەیە یان بوون بنەڕەتیانە و بەبێ ئەو نابن. هەر شتێک بوونی نەبێت لە دەرەوە و ناوەوەی بیرکردنەوەدا ئەو شتە نییە یان هیچە. پرۆژە ئەنتۆلۆجیەکەی هایدیگەر لەم بەستێنەوە بە دوو شێوە شۆڕشێکی فەلسەفی بەرپا کردووە. یەکەم، زیندووکردنەوەی پرسیارە هەرە گەورە فەلسەفیەکەیە سەبارەت بە واتای بوون و گەڕانەوەی بوونە بۆ جێگا سەرەکی و ناوەندیەکەی خۆی لە بیرکردنەوەی فەلسەفیدا، کە لە سەردەمی ئەفلاتونەوە لەو جێگەیەدا هەڵکەنراوە، ڕزگاریکردنی بیرکردنەوەی فەلسەفییە لە نامۆبوونی لە بنەڕەت. دووەم، لەم پێگەیە و لە هەوڵداندا بۆ تێگەیشتن لە واتای بوون، هایدیگەر توێژینەوەکەی لە بوونی مرۆڤەوە، دازاین، دەخاتە گەر. ئەم توێژینەوەیەش بە شیکردنەوەی بوونگەرانەی دازاین ناسراوە و تەفسیرێکی نوێیە بۆ ئەم بوونە. ئەم شۆڕشە فەلسەفیە لە دوو قۆناغی بیرکردنەوەی هایدیگەردا دەستی پێکردووە. قۆناغی یەکەم بەو سەردەمە دەناسرێت کە بوون و کاتی تێدا نووسراوە. من هەوڵ دەدەم لەم توێژینەوەیەدا ئەو خاڵەش ڕوون بکەمەوە کە ئەم قۆناغە پێش نووسینی ئەو بەرهەمەی هایدیگەر دەکەوێت. پێش نووسینی بوون و کات هایدیگەر لە وانەکانیدا لە زانکۆکانی ماربۆرگ و فرایبۆرگدا گەلێک لەو بیرۆکە فەلسەفیانەی باس کردووە کە لە پەرتووکی بوون و کاتدا بەرجەستە بوون. قۆناغی دووەم بە پاش بوون و کات یان وەرگەڕان ناسراوە و هایدیگەریش لەم قۆناغەدا بە هایدیگەری دوا ناوزەند کراوە. ئایا هایدیگەر لەم قۆناغەدا لە چی بابەت و کێشەیەکی فەلسەفی دەکۆڵێتەوە؟ بۆچی بە وەرگەڕان دادەنرێت؟ کێ ئەم خەسڵەتەی بە بۆچوونە فەلسەفیەکانی هایدیگەر داوە؟ ئەم پرسیارانە و گەلێکی دیکە یەخەمان دەگرن. بەڵام من دەمەوێت بیسەلمێنم کە هەردوو هایدیگەر ئەو فەیلەسوفەی بوون و کاتی نووسیوە و هایدیگەری پاش ئەم قۆناغە یەک بیریارن و پەیوەندییەکی بنەڕەتی و بەردەوامی لە نێوان هەردوو قۆناغەکەشدا هەیە. هایدیگەری قۆناغی دووەم لە بۆچوونە فەلسەفیەکانی قۆناغی یەکەمی پەشیمان نییە. جیاوازی نێوان ئەم دوو قۆناغە لەوێدایە کە هایدیگەر قۆناغی یەکەمی بڕیوە، بەشی یەکەمی پڕۆژە فەلسەفیەکەی بە ئاکامی خۆی گەیاندووە و لەو ئاکامەوە جارێکی دیکە دەگەڕێتەوە بۆ پرسیارە گەورە فەلسەفیەکە سەبارەت بە واتای بوون و هەوڵی ڕوونکردنەوەی دەدات. هایدیگەر بە درێژایی تەمەنی لەگەڵ وەڵامی ئەو پرسیارەدا مامەڵە دەکات. کە بە پرسیاری سەبارەت بە بوون ناسراوە. جیاوازی نێوان دوو قۆناغەکەشی لە وەڵامدانەوەی پرسیارەکەدا لە لادان و دابڕینی قۆناغێک لەوی دیکەوە نییە. قۆناغی یەکەم دۆزینەوەی سەرە ڕێگەیەکە بۆ توێژینەوەیەکە سەبارەت بە واتای بوون، سەرە ڕێگەکەش لە بوونی مرۆڤەوە دەست پێ دەکات. شیکردنەوەیەکی بوونگەرانەی بوونی مرۆڤە لە پێناوی گەیشتن بە وێستگەیەکی ئۆنتۆلۆجی گرنگ کە لە قۆناغی دووەمدا خۆی سەپاندووە. ئەم ڕەوتەش لە شیکردنەوەی بوونگەرانە لە واتای بوونی مرۆڤەوە بۆ واتای بوون بە گشتی بە خولە لە نێو بازنەی هێرمینۆتیکی دادەنرێت. ئەمجۆرە تێگەیشتن لە پڕۆژە فەلسەفیەکەی هایدیگەر دژوارە ئەگەر بە تەنیا ئاوڕ لە یەکێک لەم قۆناغانە بدرێتەوە و ئەوی دیکە ڕەچاو نەکرێت. هایدیگەر یەکێک بووە لەو مامۆستایانەی بەرهەمەکانی کەم بە چاپ گەیاندووە، بەڵام وانەکانی لە ڕووی بیرکردنەوەی فەلسەفیەوە دەوڵەمەند و ڕادیکاڵ بوون. ناوی هایدیگەری بە زانکۆ و گرووپە فەلسەفیەکانی دیکەی ئەڵمانیا گەیاندووە. هەرچەندە قۆناغی یەکەمی بیرکردنەوەی هایدیگەر بە دەرچوونی پەڕتووکی بوون و کات دەست پێ دەکات و بەو بەرهەمەشدا ناسراوە و لە پێش ئەم پەرتووکەدا بەرهەمێکی بڵاوکراوەی سەرکەوتووی هایدیگەر نادۆزرێتەوە کە ئەم فەیلەسوفەی بە خوێنەر ناساندبێت. هێشتا ئەوە ناگەیەنێت لە پێش دەرچوونی بوون و کاتدا بیرکردنەوەی فەلسەفی هایدیگەر سەری هەڵنەدابێت و گەشەی نەکردبێت. لە پێش دەرچوونی ئەم پەرتووکەدا هایدیگەر لە وانەکانیدا ناڕاستەوخۆ، هەندێک جاریش ڕاستەوخۆ لەو کێشانە دواوە کە لەم پەرتووکەدا بوون بە بنچینەکانی بیرکردنەوەی فەلسەفی و پڕۆژە ئۆنتۆلۆجیەکەی. سەردەمی پێش بوون و کات کە سەردەمی سەرهەڵدان و گەشەکردنی بیروباوەڕەکانیەتی، سەردەمێکی دەوڵەمەند و گرنگە لە ژیانی هایدیگەردا. لەو ڕۆژەوە دەستپێدەکات هایدیگەر لە زانکۆی ماربۆرگ و فرایبۆرگ دوای جەنگی جیهانی یەکەم لە 1990 دا دەکرێت بە مامۆستا و هاوڕێیەتی لەگەڵ ئەدمۆند هوسڕڵ دەست پێدەکات و دەبێت بە یەکێک لە شوێنکەوتوانی میتۆدی فینۆمینۆلۆجی هوسڕڵ. هەرچەندە هایدیگەر لە نێو گروپی هوسڕڵدا چالاک بووە و سوودی لە میتۆدی فینۆمینۆلۆجی بۆ توێژینەوە ئۆنتۆلۆجییەکەی وەرگرتووە. شوێن فەلسەفەی فینۆمینۆلۆجی نەکەوتووە، هەوڵی داوە نەیاری خۆی لەگەڵ هوسڕڵدا ڕوون بکاتەوە. هوسڕڵیش بەم نەیارییەی هایدیگەر نیگەران بووە. کاتێک پەرتووکی بوون و کاتیش لە چاپ درا کە هایدیگەر پێشکەشی کردووە بە هوسڕڵ، هوسڕڵ، دەگاتە ئەو باوەڕەی کە هایدیگەر لە نەریتی فینۆمینۆلۆجی لای داوە و هوسڕیاڵانە بیر ناکاتەوە. سەرنجدان لە وانەکانی هایدیگەر لەو سەردەمەوە کە ئێستا هەموویان لە چاپ دراون، ئەو خاڵەمان بۆ ڕوون دەکاتەوە کە هایدیگەر لەگەڵ بیرکردنەوەی میتافیزیکی هوسڕڵدا یان فینۆمینۆلۆجی بەرزدا نایار بووە. ئەو تەنیا میتۆدی فینۆمینۆلۆجی بۆ ناسینی ڕاستی بەکارهێناوە. فینۆمینۆلۆجی بەرز کە لە ئاکامی سەپاندنی میتۆدی فینۆمینۆلۆجی بەسەر بابەتەکانی ژوور ئەزموونی هەستەکییەوە هاتۆتە پێش، لە ژێر کاریگەرێتی نەریتی فەلسەفی دیکارتدا ماوەتەوە. فینۆمینۆلۆجی وەکوو میتۆدێکی نوێ ڕادیکاڵە، بەڵام هۆسڕڵ میتۆدەکەی بۆ کێشە میتافیزیکیە دێکارتییەکان بەکارهێناوە، بۆ نموونە کێشەی خۆی بەرز کە ڕەگوڕیشەی لە نێو بیردۆزی ناوەڕۆکی گیانەکی دیکارتدا داکوتاوە، لە فینۆمینۆلۆجیی بەرزدا بووە بە ڕاستییەکی بنەڕەتی. بەڵام هایدیگەر ئەم ڕاستییە ڕەت دەکاتەوە. میتۆدی فینۆمینۆلۆجی دەستکەوتێکی گەورە بوو. هایدیگەر بە ڕێگەی ئەم میتۆدە توانی تەفسیرێکی نوێ بۆ بوونی مرۆڤ و جیهان بکات. لە وانەکانی ساڵی 1990 کە بە فاکتۆرەکانی بوونی مرۆڤ و بەجیهانکردنی جیهان دەستیان پێکرد، گۆڕانکاریەتی ڕادیکاڵ بە سەر بیرکردنەوەی هایدیگەرەوە دەردەخات، بە تایبەتی کێشەی بەجیهانکردنی جیهان و تێگەیشتنی هایدیگەر لە واتای جیهان بۆ خوێنکارەکان. دۆزینەوەی کیشوەرێکی نوێ بوو. لەم کیشوەرە نوێیەدا مرۆڤ شەڕانگێزانە بەرامبەر جیهان ڕاناوەستێت. بوونی ئەو جیهانییە و جیهانیش نیشتیمانی ئەوە. پەیوەندییەکانی لەگەڵ جیهاندا فرەلایەنە و بە تەنیا لەسەر زانین دانەمەزراون. لە هەموویان گرنگتر و لە پێشتر لە نێو ئەم پەیوەندییە فرەلایەنانەدا پەیوەندی کردەکی پراکتیکییە بۆ هایدیگەر. بە پێچەوانەی دێکارت و هوسڕڵەوە، بیردۆزە لە پێشترینە. لە ژیانی ڕۆژانەدا مرۆڤ ڕاستەوخۆ بەبێ پشتبەستن بە بیردۆزە مامەڵە لەگەڵ دەوروبەری دەکات. ئەم مامەڵەکردنەش کردەگییە یان نا بیردۆزەیی و نازانستیانەیە. لەمڕووەوە بیردۆزە لە هەموو حاڵەتێکدا پێش کردەوە ناکەوێت. بۆ نموونە من هەموو ڕۆژێکیش چەند جارێک دەرگای ژوورەکەم بە کلیل دەکەمەوە، بەڵام لە خۆم ناپرسم کلیل چییە؟ ئەم پرسیارە لە ئاستی گەڕان بە شوێن بیردۆزە و شیکردنەوەی زانستانەدا ڕامان دەگرێت، لە بەستێنێکی کردەکییەوە بۆ ئەپستمۆلۆجی دەمانگوێزێتەوە. من پێش قوتکردنەوەی پرسیارەکە چەند جارێک کلیلم بۆ داخستن و کردنەوەی دەرگاکە بەکارهێناوە. تێگەیشتم لە چیەتی کلیلەکەش هەڵوێستێکی کردەکی من ناگۆڕێت. پێشخستنی پەیوەندی کردەکی لە نێوان مرۆڤ و جیهاندا و دانانی جیهان بە نیشتیمانی مرۆڤ. گۆڕانکاری و لادانێکی بنەڕەتییە لە نەریتی دێکارتییەوە. کە فینۆمینۆلۆجی بەرزی هۆسڕڵیش خۆی بە شوێنکەوتووی ئەو نەریتە دادەنا. لەگەڵ ئەم جیاوازیانەی بیرکردنەوەی فەلسەفیدا لە نێوان هۆسڕڵ و هایدیگەردا، هۆسڕڵ هایدیگەری بە نوێنەری فینۆمینۆلۆجی دادەنا و زۆر لە خوێندکارانی دەنارد بۆ لای هایدیگەر. لەو ساڵەدا ژمارەی خوێندکاران لە وانەکانی هایدیگەردا سێ جار گەورەتر بوو. تەنانەت زۆر کەس کە خوێندکاری زانکۆش نەبوون دەچوون لە وانەکانی دادەنیشتن و گوێیان لە هایدیگەر دەگرت. لادان لەو ڕێگە فەلسەفیەی هۆسڕڵ و گوێنەدان بە فینۆمینۆلۆجی بنەڕەتی و گۆڕانکارییەکی زەروورییە لە بیرکردنەوەی فەلسەفی هایدیگەردا، هەروەها سەرەتای سەردەمێکی نوێ لەگەڵ خۆیدا دیاری دەکات. ئاماژەی ئەو لایەنە فەلسەفیە دەکات کە دەیەوێ لە نەریتی فەلسەفی دێکارتی دوورکەوێتەوە و زەمینەیەکی نوێ بۆ بیرکردنەوە بدۆزێتەوە. بە پێچەوانەی هەندێک لە ڕەخنەگران، ئەوانەی دەیانەوێ ساردبوونەوەی پەیوەندی و هاوڕێیەتی هۆسڕڵ و هایدیگەر بە هۆکارێکی ڕامیارییەوە ببەستنەوە. ئەم لادان و دەرچوونە لە نێو بازنەی فێرگە فەلسەفیەکەی هۆسڕڵدا بۆ پێش خانەنشینی هۆسڕڵ لە زانکۆ و سەرهەڵدانی ڕژێمی نازییەکان لە ئەڵمانیا دەگەڕێتەوە. هۆسڕڵ و شاگردەکانی لە نێو فێرگە فینۆمینۆلۆجیەکەیاندا دێکارتیانە دەیانڕوانییە جیهان و لەبەر ڕۆشنایی ئەو نەریتە فەلسەفیەدا لە واتای بوونیان دەکۆڵییەوە. ئەمەش بۆ هایدیگەر هەڵوێستێکی ڕادیکاڵ نەبوو. ئەو دەیویست میتۆدی فینۆمینۆلۆجی نەبێتە زەمینە بۆ فینۆمینۆلۆجی بەرز و سەر بە نەریتی دێکارتی نەبێت. بە دیدی ئەو نەریتی دیکارتی و میتافیزیکیە ئایدیالیستەکەی سەر بە سەردەمێکی کۆن و نامۆبوونی بیرکردنەوەی فەلسەفیانەیە لە ڕاستی بوون، کە کاتی هەڵوەشاندنەوەی هاتووە. مشتومڕی هایدیگەر لەگەڵ هوسڕڵدا لە سەر مەسەلەی جوولەکە و جوولەکایەتی هوسڕڵ نەبوو، بەڵکو کێشەیەکی فەلسەفییە و پێویستە لەم ڕوانگەیەوە تەماشای بکرێت. هایدیگەر لە چاوپێکەوتنەکەیدا لە گۆڤاری، دێر شپیگل، بەمجۆرە باسی هۆسڕڵ دەکات، دێر شپیگل، تۆ خوێندکاری ئەدمۆند هۆسڕڵ بوویت، ئەو مامۆستا جووەی لە پێش تۆدا لە فرایبۆرگ مامۆستای فەلسەفە بوو، داوای لە زانکۆ کرد تۆ لە جێگاکەی ئەو دابمەزرێنن. پەیوەندیت لەگەڵیا پێویستی بە سوپاسکردن و ڕێزلێنانە. هایدیگەر، دڵنیام لەوە. پەرتووکی بوون و کاتم پێشکەش بەو کردووە. دێر شپیگل، بێگومان. بەڵام پەیوەندییەکەتان لە دواییدا شێوا. ئایا دەتوانیت هۆکەی ڕوون بکەیتەوە؟ هایدیگەر، جیاوازی نێوانمان لە سەر کێشە فەلسەفیەکان سەری هەڵدا. لە سەرەتای ساڵەکانی سییەوە هۆسڕڵ بە ئاشکرا خۆی لە من و ماکس شیلەر دوور دەخستەوە. من نەمدەزانی بۆچی هۆسڕڵ لەگەڵ بۆچوونە فەلسەفیەکانی مندا ناکۆک بووە یان خۆی لە من دوور بخاتەوە. لە دوو بەرهەمی پێش بوون و کاتدا کە ئەمانەش ڕیزێک لە وانەکانی هایدیگەر بوون، گەلێک کێشە و زاراوەی فەلسەفی باس کراون و بەکارهێنراون، کە لە دواییدا بوون بە هەوێنی بیرکردنەوەی فەلسەفی قۆناغی یەکەمی هایدیگەر لە ساڵی 1922 ڕیزێک وانەی بە ناوی تەفسیری فینۆمینۆلۆجیانەی ئەریستۆ پێشکەش کرد و لە ساڵی 1932 دا چەند وانەیەکی لە ژێر ناوی ئۆنتۆلۆجی هێرمینۆتیکی فاکتۆر گوتەوە. هەروەها لە ساڵی 1924 دا کۆڕێکی لە زانکۆی ماربۆرگ بە ناوی چەمی کات گرت و لە ساڵی 1926 دا پێش دەرچوونی بوون و کات لە کۆڕێکدا نووسراوی لە سەر ناوەڕۆکی ڕاستی خوێندەوە. لەم بەرهەمانەدا هایدیگەر هەوڵی داوە بە شێوازێکی جیاوازتر و لە بەر ڕۆشنایی میتۆدی فینۆمینۆلۆجیدا لە بوونی مرۆڤ و جیهان و ڕاستی بکۆڵێتەوە. لە دوو بەرهەمەکەی پێشەوەدا بوونی مرۆڤ بە زاراوەی فاکتۆری ئەزموونی ژیان ناوزەند دەکات. بە پێچەوانەی دێکارت و شوێنکەوتوانی نەریتەکەی زاراوەی ناوەڕۆکی گیانەکی و خۆ بەکار ناهێنێت. بوونی مرۆڤ ئەگەر فینۆمینۆلۆجیانە تەماشای بکرێت، خۆی وەکوو ناوەڕۆکی گیانەکی و خۆی بەرز دەرناخات. کڵافەیەک چالاکییە لە نێو مێژوودا، کە دەبێت بە ئەزموونی ژیانی تاکەکەس، ئەزموونی ژیانیش مادامەکی ڕووداوێکی نێو مێژووە، ئەوا لە جیهان دانابڕێت و ئەو بوونەش بە شتێکی ئەو دیو مێژوو دانانرێت. بوونی مرۆڤ بێجگە لە مەزموونە کە فاکتۆرێکی فینۆمینۆلۆجیانەیە چی دیکە نییە. جیهانیش بۆ ئەو ژینگە و سەرچاوەی ئەزموونەکانە. تێگەیشتن لە واتای جیهان بە ژینگە و نیشتیمان پەیوەندییەکی هەرە گرنگ لە نێوان مرۆڤ و جیهاندا دیاری دەکات. لەم پەیوەندیەدا کە بە نیگەرانییەوە مرۆڤ مامەڵە لەگەڵ جیهاندا دەکات، خۆی بە بەشێک لەو جیهانە دادەنێت. نیگەرانی دەبێت بە پەیوەندییەکی گرنگ و سەرەکی لە نێوانیاندا. نیگەرانی کە ناتوانین بە کاتیگۆری دابنێین، هایدیگەریش نایەوێ کاتیگۆری بە بوونی مرۆڤەوە بلکێنێت. لە پەرتووکی بوون و کاتدا بووە بە پیشمەرجێکی ئۆنتۆلۆجی بۆ ئەم بوونە و بەبێ ئەم، بیر لە بوونی مرۆڤ ناکرێتەوە. لە پەرتووکی دووەمدا ئەو کێشانەی باس کراون لەمەڕ بوون و مرۆڤ و جیهان، بوون بە بنەما سەرەکییەکانی توێژینەوەی هایدیگەر لە بوون و کاتدا. تەنانەت لەم پەرتووکەدا زاراوەی دازاین بۆ یەکەم جار بۆ بوونی مرۆڤ بەکار دێت و ئاماژەی جۆرێک لە توێژینەوەش هێرمنیۆتیک بۆ ئەم بوونە دەکات. زاراوەی فراکتیکی کە بەداخەوە لە زمانی کوردیدا زاراوەیەکمان بۆ دانەناوە لە فاکتۆر جیا دەکرێتەوە، یەکەمیان سەبارەت بە بوونی مرۆڤە، ئەو فاکتۆرانەن لەم بوونەدا هەن و لە فاکتۆری هەبوویەکەوە جیاوازن. هەبوویەکەش لەوێدا سەر هەڵدەدات کە بوونی مرۆڤ ئاگامەندە و دەتوانرێ بڕیار لە سەر فاکتۆرێک بدات، دروستە بوون بە مرۆڤ لە ئاکامی بڕیاردانی ئەو بوونەدا پەیدا نەبووە و تاکێک ئەو فاکتۆرە هەڵنابژێرێت. بەڵام ئەو تاکە تەوانەی هەڵبژاردنی هەیە، دەتوانێت خۆی بڕیار لە سەر پڕۆژەیەکی بوونی بدات کە پاش ئەنجامدانی دەبێت بە فاکتۆرێکی بوونی. فاکتەستی خەسڵەتێکە ئێمە بۆ ئەو بوونەی بەکاردەهێنین کە دازاین یان خۆمانین، ئەمەش ئەو واتایە دەبەخشێت کە لە هەموو حاڵەتێکدا دازاین لە بوونی لەوێدا لە کات و شوێنێکی دیاریکراودا هەتا ئەو کاتەی هەیە خۆی خەریک دەکات و لێرە هەڵسوکەوت دەکات. دەبینین هایدیگەر زاراوەی فاکتۆری ئەزموونی ژیانی لێرەدا گۆڕیوە بۆ دازاین بوون. لێرە، ئەم زاراوەیەش پاش ئەم قۆناغە جێگەی خۆی لە بیروباوەڕی فەلسەفی هایدیگەردا دەگرێت و هاوکات جیاوازییەکی بنەڕەتی لە توێژینەوەی هایدیگەر بۆ بوونی مرۆڤ و بۆچوونی دێکارتدا دادەمەزرێنێت. ئەو خاڵەش دیاری دەکات کە دازاین تاکێکی دووراپەرێز و خۆبژێو نییە. بوونی کە دینامیکی و ناتەواو دەژی و بوونێکی جیهانی هەیە. بوونێکە لە نێو جیهاندا ڕاستەوخۆ مامەڵە لەگەڵ بووندا دەکات و دوورەپەرێز ڕانەوەستاوە. نموونەش بۆ ئەم جۆرە وەستانە لە نێو چەقی جیهان و ڕووداوەکاندا شێوەی ژیانی هونەرمەندانەیە. ڤان کوخ لە نامەیەکیدا بۆ براکەی ئەم ڕاستییەی سەرکەوتووانە دەربڕیوە و دەنووسێت، حەز دەکەم بمرم و لە زانکۆ هونەر نەخوێنم. خوێندنگا زادگەی هونەرمەند نییە، ئەزموونەکانی ژیان دەبن بە هەوێنی هونەر. دازاینیش کە هەر یەکێک لە ئێمەیە هونەرمەندانە دەژی، یان ژیانێکی فەلسەفیانە هەڵدەبژێرێت. ئەمەش لێکچوونێکی بنەڕەتییە لە نێوان فەلسەفە و هونەردا، کە هایدیگەر لە قۆناغی دووەمی بیرکردنەوەیدا زیاتر جەختی لەسەر کردەوە. هەروەها لێرەدا لە قۆناغی یەکەمدا لەباتی زاراوەی فەلسەفە، فەلسەفەکاری بەکاردەهێنێت. ژیان و ئەزموونەکانی ژیان خوێندنگای مەزنی بیرکردنەوەی فەلسەفین. فەیلەسوف لە خوێندنگای ژیاندا فێری فەلسەفە دەبێت و خۆی بە فەلسەفەکارییەوە ماندوو دەکات. ئەم بۆچوونەش ئاماژە بۆ ئەو خاڵە دەکات کە دازاین، بەتایبەتی دازاینێک فەلسەفەکار و هونەرمەند بێت، دوورەپەرێز، وەکو بینەر، لە ئاستی ڕووداوەکاندا ڕاناوەستێت. چونکە ئەو بکەری ڕووداوەکانە. ڕووداوەکان بۆ ئەو ئەزموونەکانی ژیانن کە دەبن بە بەشێک لە ناوەڕۆکی بوونی. ئەو پڕۆژانەن بە بەردەوامی دایان دەهێنێت و لە ڕێگەیانەوە دەگات بەوەی هێشتا پێی نەگەیشتووە. بەمجۆرە تێگەیشتن لە بوونی دازاین جیاوازییەکی گرنگ لە نێوان بۆچوونی هایدیگەر و میتافیزیکی دیکارتیدا دیاری دەکات کە لەم سەرەتایەوە سەری هەڵداوە و لە دواییدا لە پەرتووکی بوون و کاتدا گۆڕانێکی بنەڕەتی هێناوەتە کایەوە. ئەم گۆڕانە بنەڕەتییە هەرچەندە میتۆدی فینۆمینۆلۆجی هۆسڕڵ ڕێگە خۆشکەرێتی، کاریگەرێتی هۆسڕڵ بە سەر بیروباوەڕی هایدیگەرەوە دەردەخات، بەڵام لە فینۆمینۆلۆجی بەرزەوە جیاوازە. ئاشکرایە فەلسەفەی هۆسڕڵ لە نێو بازنەی بۆچوونەکانی برینتانۆدا نەماوەتەوە. هۆسڕڵ توانیوێتی ئەم مامۆستایە ڕەت بکات و کاڵایەکی فەلسەفی بە بەری میتۆدی فینۆمینۆلۆجیدا بکات. ئەمەش گۆڕانکارییەکە لە بەکارهێنانی میتۆدەکەدا. ئەوەی هۆسڕڵ نەیتوانیوە دایهێنێ و هایدیگەر ڕەخنەی لێ دەگرێت، گۆڕانکارییە بنەڕەتییە میتافیزیکییەکەیە. میتۆدی فینۆمینۆلۆجی دەستکەوتێکی گەورەی فەلسەفەی ڕاستەوخۆ بە بوونەوە، بیر بە بوونەوە گرێدراوە. فەلسەفەی لە ژوورە نسرمەکانی خوێندنگاکانەوە بۆ نێو ڕووداوەکانی ژیان گواستۆتەوە. گلەیی هایدیگەر لە هوسڕڵ، داهێنەری ئەم میتۆدە ڕادیکاڵە، لەوێدایە کە هوسڕڵ لەگەڵ نەریتە فەلسەفییە زاڵبووەکەی دێکارتدا ماوەتەوە و بەڵگەی ناپێویست بۆ مانەوەی ئەو نەریتە ناپێویستە. دەهێنێتەوە. گۆڕانکاری بنەڕەتی لە بیرکردنەوەی فەلسەفیدا لەو کاتەدا سەرهەڵدەدات کە نەریتی زاڵبووی سەردەم ڕەت بکرێتەوە. بیرکردنەوە فەلسەفیە نوێکە تێگەیشتنێکی نوێی لە زەمینەیەکی نوێترەوە بۆ بوون هەبێت. قۆناغی دووەم لە بیرکردنەوەی فەلسەفی هایدیگەردا بە قۆناغی پاش بوون و کات یان هایدیگەری دوایی ناسراوە. لەم قۆناغەدا هایدیگەر هەوڵ دەدات ئەو پڕۆژە ئۆنتۆلۆجیە تەواو بکات کە لە قۆناغی یەکەمەوە دەستی پێکردووە. گۆڕانکارییەکان لە شێوازی توێژینەوە و بەکارهێنانی زاراوە فەلسەفیەکاندا پەیوەندییان بە ناوەڕۆکی پڕۆژەیەکەوە هەیە، لە کاتێکدا هایدیگەر زیاتر جەخت لەسەر واتای بوون نەک بوونی مرۆڤ لەم قۆناغەدا دەکات، وابەستە بە گەشەکردنی ئەو قۆناغەی لە توێژینەوەکەیدا پێی گەیشتووە. توێژینەوەکەی لە نێو بازنە هێرمنیۆتیکییەکەدا لە بوونی مرۆڤەوە بۆ بوون بە گشتی خراوەتە گەڕ. گۆڕانکارییەکانیش لە بەکارهێنانی زاراوەدا لە ڕاستی بوونەوە بۆ واتای بوون و بۆ جەختکردن لە سەر هونەر و ژیانی هونەرمەندانە بۆ دازاین لە سەر تێگەیشتن بە بوون ڕاگیراون. لێرەدا لەم قۆناغەی شارستانیەتدا کە بە قۆناغی تەکنەلۆجی دەناسرێت، هایدیگەر بۆچوون و لێکدانەوەی خۆی بۆ شارستانیەت و بیرکردنەوەی فەلسەفی ئەمڕۆ هەیە. هونەر بە هێزی ڕزگارکەر و بەرەنگاری دژی دەسەڵاتی تەکنەلۆجیا دادەنرێت، کە لە دواییدا باسی دەکەین و لەمەڕ واتای بوون و چییەتیی تەکنەلۆجیا و هونەر دەکۆڵینەوە. کۆتایی بەشی یەکەم لە کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی. خوێنەرانی خۆشەویست سڵاوتان لێبێت، لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی دووەم بە ناونیشانی، بیرکردنەوەی فەلسەفی و کێشەی بنەڕەتی بوون، لە کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی، لاپەڕە 39. یەکێک لە کێشە گرنگەکانی بیرکردنەوەی فەلسەفی بنەڕەتی بوونە. ئەم کێشەیە لەگەڵ سەرهەڵدانی ئەم شێوە بیرکردنەوەیەدا کە بە فەلسەفە ناوزەند دەکرێت، لە سەرەتای سەرهەڵدانیەوە خۆی لەگەڵدا ماندوو کردووە. لەو سەرەتایەوە شوێنکەوتوانی بیرکردنەوەی فەلسەفی هەوڵیان داوە دوورترین و لە هەموو شتێکیش بنەڕەتیتر بدۆزنەوە، بنەڕەتیەکەشیان لە ژوور هەموو شتێکەوە بە بنەڕەتێکی لە بنەڕەت بەدەر داناوە. هاوکات بە تایبەتی لە پاش ئەریستۆوە گەڕان بە دوای بنەڕەتی لە بنەڕەت بەدەردا بە مێتافیزیک ناسراوە. بەڵام ئێمە بۆ ئەوەی مێتافیزیکی هایدگەر لە شێوە مێتافیزیکەکانی دیکە جیا بکەینەوە، زۆر جار زاراوەی ئۆنتۆلۆجی بۆ ئەم گەڕان و توێژینەوەیە دادەنین. ئەمەش بێهۆ نییە و بۆ ئەو خاڵە دەگەڕێتەوە کە مێتافیزیکی هایدیگەر کاڵای تیۆلۆجی لەبەردا نییە و تیۆ-ئۆنتۆلۆجی نییە. بۆ ئەم بیریارە مێتافیزیک گەڕانە بە دوای بنەڕەتی لە بنەڕەت بەدەر، بە بێوەی ئەو بنەڕەتە بە پرەنسیپاڵێکی بەرز، وەکو جوڵێنەری یەکەمی ئەریستۆیی لە داکەوتی بەدەستەوە دوور و جیاواز بێت دادەنرێت. لە میتافیزیکی هایدیگەردا بنەڕەتی لە بنەڕەت بەدەر زەمینەی هەموو شتێکە. بوونی هەموو شتێک لە سەر ئەو زەمینەیە ڕادەوەستێت و لە زەمینەکەی دانابڕێت. یان زەمینەکە ڕاستەقینە و بوونێکی بەرز و ژوورتری نییە. بێ بنەڕەتی ئەم بنەڕەتەش سەرەنجامێکی زەروورییە. ئەگەر بنەڕەت بە بێ بنەڕەت دانەنرێت و بوونێکی دیکە لە پێش ئەم بنەڕەتەوە هەبێ، ئەوا ئەم بنەڕەتە بە ڕاستییەکی لە پێشتر و لە بنەڕەت بەدەر دانانرێت. لە بنەڕەت بەدەری پێش مەرجێکی ئۆنتۆلۆجییە بۆ بوونی ئەو بنەڕەتە. ئاماژەکردنیش بۆ بنەڕەتەکە لە هەر شێوازێکی بووندا بێت، ئەستوویی یان گیانەکی، وابەستە بە گرنگێتی بنەڕەتەکە و چۆنیەتی توێژینەوە فەلسەفیەکەوە. ناگونجێ بیریارێکی ماتەریالیست پەنا بۆ ڕاستیەکی گیانەکی بەرێت و بە بنەڕەتی دابنێت. چۆنێتی توێژینەوە و باوەڕە مێتافیزیکیەکەی ڕێگە نادات بەو ئاکامە بگات. هەروەها ئەو بیریارە دەڕوانێتە چیەتی بنەڕەتەکە و دەیەوێت بزانێت کە چۆن ئەو بنەڕەتە خۆی لەسەر زەمینەی بنەڕەتێکی دیکە دانەکوتاوە. ئەم کارەش بە پێچەوانەی باوەڕە میتافیزیکیەکەی ئەریستۆ بۆ جوڵێنەری یەکەم وەکو بنەڕەتی لە بنەڕەت بەدەر بە ستێنیکی پتەو و لۆچیکمەندانەی هەیە. ئەم کارەش بە پێچەوانەی باوەڕە میتافیزیکیەکەی ئەریستۆ بۆ جوڵێنەری یەکەم وەکو بنەڕەتی لە بنەڕەت بەدەر بەستێنێکی پتەو و لۆجیکمەندانەی هەیە. دەبێت بگەینە ئەو باوەڕەی کە هیچ ڕاستییەکی دیکە لە ژوور ئەم بنەڕەتەوە نییە، چونکە بنەڕەتەکەمان زەمینەیەکی ئۆنتۆلۆجی و لە پێشترە بۆ هەموو هەبوویەک. ئەریستۆ لەم بۆچوونەیدا لە دوو ڕووەوە کێشەیەکی ئاڵۆز و بناغەلەقی قوت کردۆتەوە. لە لایەکەوە جوڵێنەری یەکەم کە بەو بنەڕەتە لە بنەڕەت بەدەری داناوە، بوونێکی هەمەکی و گشتگر نییە، بەڵکو جۆرێکە یان شێوەیەکی بوونە. جۆرێکیش لە بوون بە خەسڵەتە ناوەڕۆکییە تایبەتەکانیەوە نابێت بە بنەڕەتی هەبووە فرۆجۆر و. خەسڵەتە جیاکان. لە لاکەی دیکەوە ڕێگەی گەیشتن بەو ئاکامەی جوڵێنەری یەکەم بە بنەڕەت دادەنێت ناکۆک و خۆبەزێنە. لەو باوەڕەدایە کە هەموو هەبوویەک هۆیەکی هەبێت. مادامەکی جیهانیش هەیە ئەوا پێویستە هۆیەک هەبێ جیهانی پەیدا کردبێ. ئێمە دەتوانین هەمان بەڵگە بۆ بوونی ئەو هۆیەش واتە جوڵێنەری یەکەم بەکار بێنین. جوڵێنەری یەکەمیش مادامەکی هەیە دەبێ هۆیەک بۆ بوونی هەبێ یان هێزێکی دیکە هەبێت بوونی ئەوی ئافەرید کردبێ. بەمجۆرە توێژینەوەکەمان و گەڕان بەدوای بنەڕەتدا دەبێ بە گەڕانێکی نەبڕاوە و لە کۆتایی بەدەر بۆ ئەوەی خۆمان لەم گەشتە نەبڕاوەیە ڕزگار بکەین باشترە جوڵێنەری یەکەم یان هۆی بوونی ئەم جیهانە بە یەکەم هۆ و هۆیەکی بێ هۆ دابنێین. بنەڕەتی لە بنەڕەت بەدەر بێجگە لەوەی نابێت بنەڕەتێکی لە پێشتری هەبێ، پێویستە بنەڕەتی هەموو هەبوویەک بێت. هەبووەکان بەبێ ئەم بنەڕەتە نابن و بیریشیان لێ ناکرێتەوە. تەنانەت نەبوونی ئەوانیش لە بەر ڕۆشنایی ئەم بنەڕەتەدا دەناسرێت. لەمڕۆوە بنەڕەتی لە بنەڕەت بەدەر لە هەموو شتێک زیاتر گشتگر و بناغەی هەموو شیانە. ئەگەر هەبوویەکی گیانەکی بە بنەڕەت دابنرێ، ئەوا پێویستە بزانین کە جۆرێکی دیکەی هەبووەکان هەیە گیانەکی نییە و ئەستوویی واتە ماتەرییە. هەروەها هەبوویەکی ماتەریش بەو بنەڕەتە دانانرێت، چونکە لەوانەیە هەبوویەک هەبێ لە ماتەر بەدەر بێت و بۆ بنەڕەتێکی ئەستوویی نەگەڕێتەوە. ئەوەی لە هەموو شتێک گشتگیرترە تەنیا بوونە، کە هەموو شتێک لەسەری ڕادەوەستێت و لەبەر ئەو هەیە. بوونی هەموو شتێک ڕاستەقینەیەکی لە پێشتر و بنەڕەتی ئەو شتەیە. لە مێژووی بیرکردنەوەی فەلسەفیدا، بەو جۆرەی هایدیگەر ئاماژەی بۆ کردووە، تێگەیشتن لە بوون و ڕاستی بوون بە پێنج قۆناغدا تێپەڕیوە. قۆناغی پێش سۆکرات، سەردەمی ئەفلاتۆن، سەدەکانی ناوەڕاست، سەردەمی تازەگەرایەتی و سەردەمی ئەمڕۆ. لە قۆناغی یەکەمدا یۆنانییەکان لەمەڕ ئەو بنەڕەتە دواون و بوونیان بە هیچ شتێک و هەبوویەک دانەناوە. بوون بۆ ئەوان وەک ئەو ڕاستییە بووە کە لە هەموو شوێنێکدا خۆی دەرخستووە و بەرجەستە بووە. ئەم بۆچوون و تێگەیشتنە لە واتای بووی بە تایبەتی لای پارمەنیدس و فێرگە فەلسەفیەکەی کێشەیەکی هەرە گرنگی فەلسەفە بووە. پاش ئەم قۆناغە لە گەڵ سەرهەڵدانی نەریتی مێتافیزیکی ئەفلاتۆن و سەرهەڵدانی شارستانیەت و ڕۆشنبیری ڕۆماندا ڕاستی و واتای ئەو بوونە خرایە پەراوێزەوە و لەبیر چووەوە. لەبری بوون هەبوویەک کە خۆی پێویستی بە بوونە بۆ ئەوەی هەبێت، بەو ڕاستییە و بنەڕەتە لە ژوور هەبووەکانی دیکەوە دانراوە. ڕۆمانییەکانیش لە بەر کاریگەرێتی ئەم شێوە میتافیزیکەدا زمانی فەلسەفی یۆنانییان وەرگێڕایە سەر زمانەکانی خۆیان و زۆر زاراوەی گرنگی بە جیاوازتر واتاکانیان لێکدرایەوە. بۆ نموونە زاراوەی فیزیکیان بە یۆنانی کە واتای سەرهەڵدان، خۆ دەرخستن، خۆ ڕاگرتن و بەردەوامبوون دەبەخشێت، وەرگێڕا بۆ سروشت. ئەمەش تەسککردنەوەی ئاسۆی فراوانی زاراوە فەلسەفیەکە و ڕاستی بوونە بۆ جۆرێکی یان لایەنێکی بوون. سروشت بەشێکە لە بوون و لایەنێکی ڕاستییەکە هەمووی نییە. تەماشاکردنی ئاسمانی پان و بەرین لە کڵاوڕۆژنەیەکی تەسکەوە بەشێکی پانتایی ئاسمان دەردەخات. ناتوانرێ ئەو بەشە بکرێت بە چییەتی ڕاستی و لە ژوور هەموو بەشەکانی دیکەوە ڕیز بکرێت. هەڵسان بەم کارە و تێڕوانین لەو کڵاوڕۆژنەیەوە تووشی کێشەی گوێنەدان بە ڕاستی بوون و فەرامۆشکردنی یان لەبیرچوونی ئەو ڕاستییەمان دەکات. بیرکردنەوەی فەلسەفی لە قۆناغی دووەمەوە و لە سەردەمی ئەفلاتوونەوە هەوڵیداوە لەو کڵاوڕۆژنەیەوە بڕوانێتە ڕاستی بوون. بەشێک لە بوونی بە بنەڕەت و بەرز داناوە. هاوکات ئەم بنەڕەتەی لە کاریگەرێتی کات و گۆڕانکارییەکان دوور خستۆتەوە و بە ڕاستییەکی چەقوەستاو و هەمیشە نەگۆڕی داناوە. پاش ئەفلاتون ئەم نەریتە بە بەردەوامی ماوەتەوە و هەرجارە بەبێ گۆڕانکاری بنەڕەتی لە بۆچوونە میتافیزیکیەکەیدا دەستکاری کراوە. ئەریستۆ بیری چاکەی ڕەهای ئەفلاتونی بۆ سەردەمی هۆشەکی یان جوڵێنەری یەکەم گۆڕیوە و لە کەلتوری ئایینی ڕۆژئاوادا لە سەدەکانی ناوەڕاست ئەم لایەنە بەرزەی بوون بووە بە خوا. لە سەردەمی تازەگەریشدا ئەم نەریتە بەردەوام مایەوە و بوو بە نەریتی دێکارتی و دوا فەیلەسوفیش نوێنەرایەتی ئەم شێوازە میتافیزیکیە بکات و ئاوڕ لە بوون نەداتەوە و ڕاستی بوون بۆ لایەنێک نەک هەموو بگەڕێنێتەوە، نیتشەیە. هایدیگەر لە بیرچوون و دەستهەڵگرتن لە بوون بە هیچگەرایەتی دادەنێ، لە هیچگەرایەتیشدا بوون بە هیچ دادەنرێت و ئاوڕ لە لایەنێکی بوون دەدرێتەوە و. ئەو لایەنە بەڕاستی دەخوێندرێتەوە. بە دیدی من، لە بەر بەستنەوەی بیرکردنەوەی میتافیزیکی نیتشە بە ئەفلاتوونەوە، هایدیگەر هیچگەرایەتیی نیتشە بە کلاسیکی دادەنێ. لەو کاتەوە لەگەڵ سەرەڵدانی نەریتی مێتافیزیکی ئەفلاتوونی تاکو ئەمڕۆ کە سەردەمی تەکنەلۆجیایە، ڕاستی بوون لەبیر چۆتەوە. بە درێژایی ئەم سەردەمانە بیرکردنەوەی فەلسەفی لە ڕاستی بوون و بنەڕەتی لە بنەڕەتبەدەری هەبووەکان و خۆمان نامۆ کراوە و نەیتوانیوە بیناسێتەوە. سەردەمی ئەمڕۆش لە ژێر کاریگەرێتی هەمان نەریتی هیچگەرایەتیدا بە دەزگای تەکنەلۆجیا و بیرکردنەوەی ماتماتیکی خۆی سەقامگیر کردووە. لە نێو ئەم بارودۆخەدا کە جیهانێکی تاریکی پێکهێناوە، جیهانێک تێیدا هەموو ئازادی و داهێنانێک بە ناشرین دەبینرێت، بیرکردنەوەی فەلسەفی و بوونی مرۆڤیش خراونەتە پەراوێزەوە. سەرهەڵدانی ئەم جیهانە تاریکە ئاکامی لە بیرچوون و وازهێنانە لە ڕاستی بوون. نامۆبوونە لە ڕاستی، کە مرۆڤ تووشی بارودۆخێکی خنکێنەر دەکات و ڕێگەی نادا پرسیاری مەزن بکات و ڕەسەنانە لە واتای بوون بکۆڵێتەوە. دۆڕاندنی دەسەڵاتی پرسیارکردن خەسڵەتێکی گرنگی نامۆبوونە. لەبەرئەوەی بیرکردنەوەی فەلسەفیانە بە بەردەوامی خۆی بە پرسیارە مەزنەکانەوە ماندوو دەکات. هیچگەرایەتی و دەزگای تەکنەلۆجیای هیچگەرایەتی و نامۆیی نابن بە سەرچاوەی سەرهەڵدانی پرسیارەکان. سەردەمی تەکنەلۆجیا نامۆییە و سەردەمی پرسیار نەکردنە. دابڕانی بیرکردنەوەی فەلسەفە لە بابەتە بنەڕەتیەکەی کە لێرەدا بووە بە لەبیرچوون و بە پەراوێزکردنی بوون یان بە هیچ دانانی بوون. بە شێوەیەکی تر لە لای هیگڵ باس کراوە. بۆ ئەم بیریارەش دابڕاوە کە نامۆبوونی ئاگامەندییە لە بابەتەکەوە کە لە ئاکامی توێژینەوە ئەپستمۆلۆجیەکەی کانتەوە سەری هەڵداوە. ئەم نامۆبوونەش بۆتە هۆی شاردنەوەی ڕاستی. ئەگەر ئاگامەندی لە ڕاستیبوون دابڕیت و نەتوانێت بیناسێت، ڕۆڵێکی کردەکی لە گۆڕانی خۆی و داکەوتەکەیدا نابێت. ئاگامەندییەکی نامۆ و ڕاستی نەناس دەسەڵاتی گۆڕانکاری ون دەکات و لە نێو بارودۆخی ڕووخاندا دەژی. کەوابوو کاتی ئەوە هاتووە سەرەتایەکی نوێ بۆ بیرکردنەوەی فەلسەفی بدۆزینەوە و لە نامۆیی و ڕووخان ڕزگار بکرێت. سەرەتایەک کە خۆی بە پرسیارە مەزنەکانەوە ماندوو بکات و وەڵامیان بداتەوە. پرسیاری مەزنیش سنوورەکانی بیرکردنەوەی زانستیانە و نەریتی مێتافیزیکی ئەفلاتوونی دەبڕێت و خۆی بە بنەڕەتێکی لە بنەڕەت بەدەری گشتگر دەگەیەنێت. بنەڕەتێک کە ئەم یان ئەو شتە نییە، بەڵکو بناغەی هەموویانە. بنەڕەتێکە هەبووەکان بەبێ ئەو نابن، هاوکات ئەویش نین. مەزنترین پرسیاریش لەم سەرەتا نوێیەدا سەبارەت بە واتای بوونە، چونکە بوون بنەڕەتی هەموو شتێکە، بەڵام خۆی بێ بنەڕەتە. پێش مامەڵەکردن لە گەڵ وەڵامی پرسیارەکە سەبارەت بە واتای بوون، پێویستە بزانین هۆی ئاوڕدانەوەی فەیلەسوفەکان لە ئەفلاتونەوە لە بوون چییە؟ لێرەدا ئەم پرسیارە خۆی دەسەپێت. بۆچی بوون لە مێژووی بیرکردنەوەی فەلسەفیدا لە ئەفلاتونەوە لەبیر چۆتەوە و ئەم فەیلەسوفانە ڕوویان لە هەبوویەک کردووە؟ خۆ دوورخستنەوەی ئەم بیریارانە لە گەڕان بەدوای واتای بووندا لە سەر سێ بنەما ڕاوەستاوە. ئەوان لەو باوەڕەدان کە بوون هەمەکیترین چەمکە، بەڵگەنەویستە و پێناسیش ناکرێت. ئەم سێ بنەمایە بوون بە دۆگما و هاندەر بۆ لەبیرچوونی بوون. لە پێش هەموویانەوە ئەو خاڵە ڕوون دەکەینەوە کە بوون بە چەمک دادەنێت. وەکو دەزانین چەمکەکان بوونێکی بابەتی و سەربەخۆییان لە دەرەوەی بیرکردنەوەدا نییە. بەڵام دەشێ نوێنەرایەتی بابەتێک لە دەرەوەی بیرکردنەوەدا بکەن. من دەڵێم دەشێت، چونکە مەرج نییە بابەتی هەموو چەمکێک لە دەرەوەی بیرکردنەوەدا بدۆزرێتەوە. هەندێک چەمک نوێنەرایەتی بابەتێکی دەرەکی ناکەن و بیرکردنەوە دایهێناون. بۆ نمونە، چەمکی ئەسپی باڵدار نوێنەرایەتی بابەتێکی دەرەکی ناکات. ئەگەر بوونیش بە چەمک دابنرێ، پێویستە لە ڕیزی یەکێک لەم چەمکانە دابنرێ. ئەوە بسەلمێنرێ کە چەمکی بوون نوێنەرایەتی بوونێکی دەرەکی دەکات، یان وەکو چەمکی ئەسپی باڵدار ئەو نوێنەرایەتیەش دەدۆڕێنێت. لە حاڵەتی یەکەمدا ئاماژە بۆ بوون وەکو داکەوتێکی بابەتی لە دەرەوەی بیرکردنەوەدا دەکەین. بەڵام ئایا بوون شتێکە پەنجەی بۆ ڕاکێشین و لە بەردەستدا مامەڵەی لەگەڵدا بکەین؟ نەخێر. بوون کە بابەتی توێژینەوە فەلسەفیەکەمانە و پرسیارە هەرە مەزنە فەلسەفیەکە خۆی پێ ماندوو دەکات، شتێکی هەندەکی وەکو ئەم مێزە و ئەو درەختە نییە لە دەرەوەی بیرکردنەوەدا ئاماژەی بۆ بکرێ. هاوکات ڕاستییەکە کە مێز و درەختەکە بەبێ ئەو نابن. مێز و درەخت تاکو بوونیان نەبێت ناناسرێن. نەدۆزینەوەی بوون لە دەرەوەی بیرکردنەوەدا زۆر بیریاری گەیاندۆتە ئەو هەڵوێستەی بوون ڕەت بکەنەوە و بە شتێکی ڕاستی دانەنێن و پەنا بۆ ناوەڕۆک بەرن. ناوەڕۆک بەو بنەڕەتە دابنێن کە بوونی هەموو شتێکی لەسەر ڕادەوەستێت. ئەفلاتون یەکێکە لەو بیریارانەی بەم باوەڕە گەیشتووە. ئایدیا کە فۆڕمی هەمەکی و ڕاستەقینەی هەموو شتێکە، هیچ شتێک بەبێ ئەو ناوەڕۆکە بەرزە نییە. سوهرەوەردیش کە خۆی بە شوێنکەوتووی ئەفلاتون دادەنێت، پێشەوای ئەم جۆرە بیرکردنەوەیە و مێتافیزیکی ناوەڕۆکگەرییە و لە پەرتووکەکەیدا حکمە الاشراق بە درێژی لەمەڕ ئەم خاڵەی نووسیوە. هەوڵیداوە بیسەلمێنێ کە بوون چەمکێکە لە ڕیزی چەمکەکانی دووەم. وەکو چەمکی ئەسپی باڵدار نوێنەرایەتی بابەتێکی دەرەکی ناکات و بوونێکی ناوەکی و بیرەکی هەیە. ئێمە لە ناسینی بابەتێکدا هەمیشە ئاماژە بۆ ناوەڕۆکی دەکەین و لەمەڕ بوونی بابەتەکە نادوێین. ئەم شێوە میتافیزیکە ناوەڕۆکگەرێتییە لە سەردەمی سەفەوییەکاندا لە ئێران بوو بە بناغەی فێرگەی فەلسەفی لە ئەسفەهان و لە دواییدا لە تاران. بەڵام سەدرەدین شیرازی کە بە مەلا سەدرە ناسراوە لەم نەریتە یاخی بوو. بە پێچەوانەی سوهرەوەردی و شوێنکەوتوانی فێرگەی ناوەڕۆکگەرایەتییەوە کە خۆشی یەکێک بوو لەوان، بوونی پێش ناوەڕۆک خست و فێرگەی بوونگەرایەتی دامەزران. من لێرەدا بۆ مەبەستی ڕوونکردنەوەی نزیکی و لێکچوونی بیروباوەڕە فەلسەفیەکانی سوهرەوەردی، ئەو نەریتە فەلسەفیە ڕۆژئاوایی لە ئەفلاتونەوە بوونی خستۆتە پەراوێزەوە، ئەم بەراوردەم کردووە. هایدیگەر ئاگاداری ئەم مشتومڕەی نێوان بیریارانی ناوەڕۆکگەرێتی و بوونگەرێتی لە ئەسفەهان و شیراز نەبووە و سەردەمەکەشی جیاوازە. بەڵام نکۆڵی لەوە ناکرێت کە لە هەندێک ڕووەوە ئەم دوو شێوە بیرکردنەوەیە لە دوو شارستانیەت و سەردەمی جیاوازدا لە یەکدی دەچن. بنەمای دووەمی دۆگماکە گوایە بوون بەڵگەنەویستە و ناتوانرێ باس لە شتێک بکرێ تاکو ئەو شتە بوونی نەبێت، لە گەڕان بەدوای واتای بوونمان دوور ناخاتەوە. مەبەست لە توێژینەوەکەمان سەلماندنی بوون، بوون نییە، بەڵام لێکدانەوەی واتاکەیەتی. بنەمای سێیەمیش لە سەر زەمینەی ئەو باوەڕە دامەزراوە کە مادامەکی بوون هەمەکیترین چەمکە و چەمکێکی لە خۆی بەرزتری نییە، ئەوا بە گوێرەی لۆجیکی ئەریستۆ پێناس ناکرێت. بۆ ئەریستۆ پێناسە جنس و جیاوازی دەرخستنە. لە پێناسەکردنی مرۆڤدا وەکو ئاژەڵێکی ژیر، ئاژەڵ جنسە و ژیری جیاوازی ئەم ئاژەڵەیە لەگەڵ ئاژەڵەکانی دیکەدا. چەمکی بوون لە هەموو چەمکێکی دیکە بەرزترە و جیاوازیشی نییە، لەبەرئەمە پێناسە ناکرێت. ئەم بنەمایەش زەمینەیەکی پتەوی نییە، لەلایەکەوە یاسای پێناسکردنی ئەریستۆ کە دوایاسا و تاکە یاسا نییە، بەسەر چەمکێکدا دەسەپێت کە جنس و جیاوازی هەبێت. لەلایەکی دیکەوە مەرج نییە چەمکێک نەخرێتە بەر ڕۆشنایی ئەم یاسایی ئەریستۆ و وازی لێ بهێنرێت. پێویستە ڕێگەیەکی دیکە بۆ گەیشتن لە واتای ئەو چەمکە بدۆزرێتەوە. هایدیگەر بەمجۆرە ئەو سێ بنەمای دۆگمایە هەڵدەوەشێنێتەوە و پێویستکردنی پرسیار و سەبارەت بە واتای بوون زیندوو دەکاتەوە. تێگەیشتنمان لە بوون و واتای بوون لە نێو کاڵایەکی ڕەشدا پێچراوەتەوە، ئەمەش لە خۆیدا پێویستییەک بۆ سەرهەڵدانی پرسیارکردن لەبارەی واتای بوونەوە فەڕز دەکات. پرسیارکردن دەسەڵات و خەسڵەتێکی مرۆڤانەیە. خولیای گەڕان و توێژینەوە و تێگەیشتن لە شتە نەناسراو و نەزانراوەکان دەردەخات و ئارەزووی هەڵوەشاندنەوەی دۆگما دامەزراوەکانیشە. ئاماژە بۆ دەسەڵاتی هەڵوەشاندنەوە و دامەزراندن لە بوونی تێگەیشتنمان لە بوون و واتای بوون لە نێو کاڵایەکی مرۆڤدا دەکات. مرۆڤ لە پرسیارکردندا دەسەڵاتی خۆی بەرجەستە دەکات و لە پێناوی هەڵوەشاندنەوەی دۆگمایەکی باو و دۆزینەوەی نەزانراوێکدا دەیخاتە گەڕ. لەبەر دەرخستنی ئەم دەسەڵاتەشە لە نێو کەلتوورە سەرکوتکەرەکاندا ڕێگە بە پرسیارکردن نادرێت. ئەو دەسەڵاتە بۆ مانەوە و بەردەوامی نەریتە سەرکوتکەرەکە داگیر دەکرێت. ئەگەر ئەو نەریتە سەرکوتکەرە ڕێگە بە سەرهەڵدانی پرسیارکردنیش بدات، دەبێ دڵنیا بێت لەوەی پرسیارکردنەکە بۆ هەڵوەشاندنەوەی خۆی نییە و وەڵامەکانیش بە ئامادەکراوی و لە پێشتر دادەنرێن. لەم حاڵەتەدا پرسیارکردن و پرسیار نەکردن وەکو یەکن، چونکە ئەم پرسیارکردنەی ڕێگەی پێدراوە دەسەڵاتی هەڵوەشاندنەوەی نییە، پرسیارکردنێکە کە وەڵامەکەی لە نێو خۆیدا هەڵگرتووە و. ئەوەی ئاڕاستەشی دەکات ڕەسەنانە ناڕوانێتە کێشەی پرسیارکردنەکە. پرسیارکردنی ڕەسەن کە لەو پرسیارکردنەی نێو نەریتە سەرکوتکەرەکەوە جیاوازە، لەگەڵ بوونێکی ڕەسەندا لەو نەزانینەوە سەرهەڵدەدات کە خواستی زانینی هەیە. گەڕانێکی ڕاستەقینەیە و نەک باو یان چاولێکەرانە بەدوای ڕاستیدا. پرسیارکردنی ڕەسەنانە مەترسییەکی گەورەیە بۆ سەر هەموو نەریتێکی سەرکوتکەر و دۆگمایەکی دامەزراو، چونکە بە دەسەڵاتی هەڵوەشاندنەوەی مرۆڤ گۆڕانکارییەکان دەهێنێتە کایەوە. پرسیارکردن سێ لایەنی گرنگ و پێکەوە گرێدراوی هەیە، پرسیارکەر، پرسیارکردن و ئەو بابەتەی پرسیاری لەباوەرەوە کراوە. پرسیارکەر بوونێکی ئاگامەندانەی هەیە کە بە پرسیارکردن ئاگامەندێتی خۆی دەسەپێنێت. دەسەڵاتی پرسیارکردنی بۆ هەڵوەشاندنەوە و دامەزراندن بەکاردەهێنێت. پرسیارکردن ئەوە دەردەخات کە پرسیارکەر ویستی گۆڕانی هەیە، بەدوای واتای نوێدا دەگەڕێ. دۆزینەوەی واتای نوێش ڕەتدانەوەی واتا باو و کۆنەکەیە کە لەگەڵ دۆزینەوە و دامەزراندنی واتا نوێکەدا هەڵدەوەشێتەوە. لێرەدا مەرج نییە بابەتی پرسیارکردنەکە بە تەواوی نەزانراو بێت. دەگونجێت هەندێک زانیاری دامەزراوی لەبارەوە لە ئارادا بێت یان شتێکی ناسراو بێت. بەڵام کاتی گۆڕینی زانیارییە دامەزراوەکانی هاتووە، چونکە ڕاستەقینەی ئەو بوونە بە تەواوی دەرناخەن. لە هەمان کاتدا دەشێ پرسیار لە بابەتێکەوە بکرێت کە زانیاری لەبارەوە دانەمەزرابێت. لە هەردوو حاڵەتەکەدا پرسیارکردنەکە لە نەزانینەوە سەر هەڵدەدات و بە میتۆدی هەڵوەشاندنەوە خۆی بە وەڵامێک دەگەیەنێ کە لە پێشتر نەزانراوە. پێویستە وەڵامی هەموو پرسیارێک کە دەکرێت جیاوازتر بێ لە زانیاریە دامەزراوە لە پێشترەکە. لەم جیاوازیەدا گۆڕانکاریەکان سەر هەڵدەدەن و بیرکردنەوە بەرەو پێشەوە دەڕوات. بابەتی پرسیارکردنیش کە لایەنی سێیەمە، شتێکە بە تەواوی یان بە ناتەواوی نەناسراوە، بۆیە پرسیاری لەبارەوە دەکرێت. پرسیارەکەمان لێرەدا لەبارەی واتای بوونە، بوونیش بابەتێکی بەردەست و هەندەکی نییە. هەبوویەک نییە لە شوێنێکدا دانرابێت و بە ئاسانی بدۆزرێتەوە. ئەمەش خەسڵەتی نائاسانی بە پرسیارەکە دەدات. هەروەها بوون بنەڕەتێکی لە بنەڕەتبەدەری هەموو هەبوویەکە. بوونی هەموو شتێکە، لەبەرئەمە پرسیارکردنەکەمان خەسڵەتێکی دیکە وەردەگرێت، دەبێت بە مەزنترین پرسیار، چونکە خۆی لە قەرەی مەزنترین کێشە دەدات. پرسیارکردن سەبارەت بە بوون گرانترین و مەزنترین پرسیارکردنە، پێویستە وەڵامدانەوەکەشی گۆڕانکارییەکی بنەڕەتی لە بیرکردنەوەی فەلسەفیدا دروست بکات. تێگەیشتنی ئۆنتۆلۆجی مێتافیزیکی لە پێشتر دامەزراومان سەبارەت بە بوون، هەڵبوەشێنێتەوە. پرسیارکردن لەبارەی واتای بوون زەرورەت و پێشمەرجێکی ئۆنتۆلۆجییە بۆ هەموو شێوە پرسیارەکانی دیکە لە بیرکردنەوەی فەلسەفیدا، لەبەرئەوەی بوون بنەڕەتی هەموو شتێکە، ئەم زەرورەتە دەردەخات و پێشمەرجبوونی ئۆنتۆلۆجیانەی خۆی دەسەپێنێت. پێویستە بیرکردنەوەی فەلسەفیانە کە لە سەردەمی ئەفلاتونەوە تووشی نامۆیی بووە، بەم پرسیارە هەرە گران و مەزنەوە خۆی ماندوو بکات و بنەڕەتی خۆی بناسێتەوە. ئەو بوونەی پرسیاری لەبارەوە دەکەین بوونی هەموو شتێکە. ئەمەش ئەوە دەگەیەنێ کە ئێمە بە دوای بنەڕەتی هەموو شتێکدا دەگەڕێین. بنەڕەتێک هەموو شتێکی لەسەر دامەزراو بێت و ئەو بنەڕەتەش هاوکات هیچ کام لەو شتانە نەبێت. لەم پێگەیەوە دەگەینەوە باوەڕەی کە دەمانەوێت ئۆنتۆلۆجییەک سەبارەت بەو بنەڕەتە پێک بێنین. لەبەرئەوەی بابەتی ئەم ئۆنتۆلۆجییە بە پێچەوانەی بابەتەکانی دیکەوە بنەڕەتێکی لەبنەڕەتبەدەرە. ئەم ئەنتۆلۆجییەش دەبێت بە ئۆنتۆلۆجی بنەڕەتی. حەز دەکەم ئەو خاڵەش ڕوون بکەمەوە کە ئەم بۆچوونەی هایدیگەر لە بۆچوونی ئەریستۆوە سەبارەت بە فەلسەفەی یەکەم و ئۆنتۆتیۆلۆجییەوە جیاوازە. ئەریستۆ لە نێو هەبووەکاندا ئاماژە بۆ هەبوویەکی بەرز دەکات و ئەو هەبووە بەرزە بە بوونی یەکەم دادەنێت. توێژینەوەش لەو بوونە بە فەلسەفەی یەکەم ناوزەند دەکات. هایدیگەر باوەڕی بە هەبوویەکی بەرز وەکوو بوونی یەکەمی ئەریستۆ نییە. ئەو بەدوای ڕاستی دیکەدا دەگەڕێت کە بوونی هەموو شتێکی لەسەر ڕادەوەستێت. لەبەرئەوەی ئەو ڕاستییە بوونی هەموو شتێکە، ئەوە بەرز نییە. بەڵام هاوکات ئەو یان ئەم شتە نین، بۆیە دەتوانین بە بەرزی دایبنێین. بەرزێتی ئەم ڕاستییە بە پێچەوانەی بەرزێتی بوونی یەکەمی ئەریستۆوە نەکەوتۆتە ژوور کات و شوێن و دیاردەکانەوە. ئەو ڕاستی کات و شوێن و دیاردەکانە و ئەوانیش نییە. وەکو چۆن بەبێ بوون هیچ شتێک نابێت، بەم جۆرەش بەبێ ئۆنتۆلۆجی بنەڕەتی شێوە جیاوازەکانی دیکەی ئۆنتۆلۆجی وەکو ئۆنتۆلۆجیە ناوچەگەریەکانیش نابن. توێژینەوەکانمان لە سەر سروشت و مێژوو بەم ڕاستیەوە بەستراون. ئۆنتۆلۆجی ناوچەگەرێتی لە هیچ لایەنێکی بوون بکۆڵێتەوە پێویستی بە ئۆنتۆلۆجی بنەڕەتییە. ئەمەش تەنیا پێویستییەکی لۆجیکمەندانە نییە و هەموو لایەنێکی بوون لەسەر ئەو بنەڕەتە ئۆنتۆلۆجیانە داگیر دەکرێت. توێژینەوەی ئۆنتۆلۆجیە بنەڕەتیەکەمان لەگەڵ واتای بووندا دەکات. لە پێشتریش باسمان کرد ئەم بوونە شتێکی هەبوو نییە، بەڵکو بوونی هەموو شتێکە و بنەڕەتی هەموو هەبوویەکە. هاوکات دۆزینەوەی سەرەتایەک بۆ دەستپێکردنی توێژینەوەکەمان دەبێت بە کێشە و خۆی فەڕز دەکات. ئێمە بۆ لێکۆڵینەوە لە واتای بوون دەبێت لە سەرەتایەکەوە دەست بە لێکۆڵینەوەکەمان بکەین. بەڵام ئەو سەرەتایە چییە و چۆنە؟ چۆن هەڵیبژێرین و چی شتێک بکەین بە خاڵی دەرچوونمان؟ دۆزینەوەی ئەم سەرەتایە بۆ لێکۆڵینەوەکەمان هەنگاونانێکی گرنگ و جدییە، چونکە لەو سەرەتایەوە بە کۆتایی گەشتەکەمان دەگەین، لەوێوە ڕێگە دەگرین و کۆتایی گەشتەکەمان دەبینین و وێڵ نابین. بە کورتیەکەی لێکۆڵینەوەکەمان لە لایەنێکی ئەم بوونەوە بەرەو بوونە هەمووەکە دەست پێ دەکەین. ئەم لایەنە لە لایەنەکانی دیکەی بوونە هەمووەکە گرنگترە، بۆیە ئێمە کردوومانە بە سەرەتا بۆ گەشتەکەمان. لە تێگەیشتنمان لەم لایەنەوە بەرەو هەمووەکە دەڕۆین. کەوابوو لە سەرەتاوە دەبێت لە بوونی ئەم سەرەتایە بکۆڵینەوە، لە واتای سەرەتاکە تێبگەین. ئەم تێگەیشتنەش بکەین بە پێشمەرج بۆ تێگەیشتنمان لە واتای بوونە هەمووەکە. ئەو سەرەتایەی لێرەدا خۆی دەسەپێنێت بوونی مرۆڤە، بوونێکە کە ئاگامەندانە دەژی. ئاگامەندیی ئەم بوونە تایبەتمەندێتیی مرۆڤە و جیاوازییەکی بنەڕەتی لەگەڵ هەبووەکانی دیکە و ئەم بوونەدا دیاری دەکات. لە لایەکەوە مرۆڤ وەکو هەبووەکان بوونێکی هەندەکی و ئۆنتیکی هەیە و لە نێو جیهاندایە و لە ڕیزی هەبووەکانە، بەڵام لە سەروو ئەم شێوە بوونەوە مرۆڤ تاکە بوونێکە هەوڵ دەدات لە واتای بوون تێبگات و پرسیار لەبارەیەوە بکات. ئەمەش مرۆڤ لە خانەیەکی ژوورتردا دادەنێت و بوونێکی ئۆنتۆلۆجیانەی دەداتێ. بەمجۆرە ئەم سەرەتایی ئێمە هەبوویەک نییە کە لە چوارچێوەی چییەتی خۆیدا دەرنەچێت. هەبوونێکە بە هەموو دادەنرێت و دانانرێت، چونکە ئۆنتیک ئۆنتۆلۆجییە، یان ئەو بوونەیە کە بەردەوام خۆی ڕەت دەکات و هەوڵدەدات لە واتای بوون تێبگات. خەسڵەتی ئۆنتیک ئۆنتۆلۆجیانەی ئەم بوونە لە دەسەڵاتی پرسیارکردندایە. بوونێکە بۆ دەسەڵاتە و بەردەوام لە پڕۆسەی هەڵوەشاندنەوە و دامەزراندنی واتاکاندایە. ئەو وەکو هەموو هەبووەکانی دەوروبەری شتێکە کە هەیە، بەڵام بوونی ئەو لە بوونی هەبووە ئۆنتیکییەکانەوە جیاوازە و ئۆنتۆلۆجیانەیە. بوونی مرۆڤ یان ئەم بوونە ئۆنتینکە، ئۆنتۆلۆجیە ئاگامەندە و پرسیارکەرە و تایبەتمەندێتی خۆی هەیە. ئەم تایبەتمەندێتییە لە پێشتر لەلایەن فێرگە فەلسەفییەکانەوە باس نەکراوە. بۆیە دەبێت بە زمانێکی فەلسەفی نوێ لە واتای بوونی بکۆڵینەوە و بەو زمان و کاتیگۆریانەوە گرێی نەدەین کە هەبووەکانی پێناس دەکرێت. لەمڕۆوە هایدیگەر ڕادیکاڵانە زمانێکی فەلسەفی نوێ دادەهێنێت و ئەم بوونە بە دازاین بوون لێرە ناوزەند دەکات و کاتیگۆرییەکانی ئەریستۆ بۆ توێژینەوەی ئەم بوونە ڕەت دەکات. دازاین و دەرچوون لە نەریتی دێکارتی. هایدیگەر لە هەڵبژاردنی ئەم زاراوەیەدا بۆ بوونی مرۆڤ مەبەستی تایبەتی خۆی هەیە. ئەو دەیەوێ گۆڕانکارییەکی فەلسەفی بهێنێتە کایەوە و سەرەتایەکی نوێ لە بیرکردنەوەی فەلسەفیدا بدۆزێتەوە. ئەم کارەش بە پرسیارە مەزنەکەوە سەبارەت بە واتای بوون و لێکۆڵینەوە لە بوونی مرۆڤ وەکو یەکەم هەنگاونان بۆ وەڵامدانەوەی پرسیارەکەوە بەسراوە و دۆزینەوەی زمانێکی نوێی فەلسەفیانەیە. تێگەیشتن لە بوونی مرۆڤیش لەم سەرەتا نوێیەوە پێویستە لە نەریتە میتافیزیکیەکەی سەردەمەکەی یاخی بێت و تەفسیرێکی دیکە بۆ ئەم بوونە بکات. بۆ ئەوەی باشتر لە تەفسیرە نوێکەی هایدیگەر تێبگەین، با ئاوڕێک لەو نەریتە فەلسەفیە بدەینەوە کە هایدیگەر شۆڕشی بەسەردا دەکات و بزانین بوونی مرۆڤ لەو نەریتەدا چۆن لێکدراوەتەوە. ئەو نەریتە فەلسەفیەی لێرەدا مەبەستمان نەریتی تازەگەرایەتییە، بە تایبەتی ئەو تازەگەرایەتی لە سەر زەمینەی مێتافیزیکی دێکارتی بناغەی داکوتاوە، مێتافیزیکی دێکارتیش لە بنەڕەتدا ئەریستۆیانەیە و دەتوانین نەریتەکە بە شێوە مێتافیزیکی ئەریستۆ دێکارتی دابنێین. بێگومان هایدیگەر ئەم زاراوەیەی بۆ نەریتەکە بەکار نەهێناوە و لە ئەنجامی لێکۆڵینەوە و بیروبۆچوونەکانماندا سەری هەڵداوە. بە بیروڕای من نەریتی دێکارتی تازەگەری باشتر لەبەر ڕۆشنایی نەریتی ئەریستۆییدا دەناسرێت، چونکە بنەما میتافیزیکیەکانیان بە یەکدی دەگەن. هەردووکیان دوالیستانە دەڕواننە بوون و دەیگەڕێننەوە بۆ دوو سەرچاوەی جیاواز و بەیەکنەگەیشتووی وەکو هۆش و ئەستۆ. هەریەکێک لەم لایەنانەی بوون دەتوانێ بەبێ لایەنەکەی دیکە هەبێت و بەردەوامیش بمێنێتەوە. هاوکات ئەم بۆچوونە نکۆڵی لە هەندێک وردی جیاوازی نێوان دوو نەریتەکە ناکات. من ناڵێم دێکارت منداڵی ئەریستۆیە و ئەم منداڵەش بە تەواوی لە باوکی دەچێ. دەستپێکردنەوەی فەلسەفیەکەی دێکارت بە کۆجینتۆ بەڵگە نەویستەکەی لادانێکی ئاشکرایە لە ئەریستۆ. بەڵام هێشتا دێکارت لە ئاکامی توێژینەوەکەیدا نەگەیشتووە بە باوەڕێک لە دۆگمای ئەریستۆوە جیاواز بێت. لە ڕوانگە دوالیستەکەی دێکارتەوە هۆش واتە گیان و ئەستۆ واتە ماتەر دوو ناوەڕۆکی جیاوازن. یەکەمیان نەگۆڕ و چەقوەستاوە و کات و شوێن کە دوو خەسڵەتی ناوەڕۆکە ئەستۆییەکەن کار ناکەنە سەری. هۆش بەم شێوەیە لەو دیو بوونی ئەستووییەوە پەیوەندی لەگەڵ ڕووداوەکانی نێو جیهانی ئەستووییدا دەبەستێت، بەڵام پەیوەندییەکەی زەرووری نییە، ئەو دەتوانێ بەبێ ئەستۆ هەبێت. بوونی مرۆڤیش وێنەیەکی بچووکی ئەم پەیوەندییەیە لە نێوان هۆش و ئەستۆدا. مرۆڤ هۆشە لە نێو ئەستۆی لەشدا. هۆش و لەش لە بنەڕەتەوە دوو ڕاستەقینەی جیاوازن و بۆ دوو ناوەڕۆکی جیاواز و پێکەوە گرێنەدراو دەگەڕێنەوە. ئەم یەکگرتنە ناپێویست و قایم نەکراوە لە کۆجیکتۆکەی دێکاردا بە ئاشکرا دیارە. دێکارت لە کۆجیکتۆکەدا من بیر دەکەمەوە، کەوابوو من هەم. بیرکردنەوە بە خەسڵەتی ناوەڕۆکی هۆشەکی و هەبوونیش بە ئەستوویی دادەنێت. ئەم دوو لایەنەش کە لە پێشتر ئاماژەمان بۆ کردن پەیوەندییەکی زەروورییان نییە و بە توندی پێکەوە گرێنەدراون. لەم بۆچوونەوە مرۆڤ لەش نییە. بەڵکو لەشی هەیە یان لەشی پێدراوە ئەو بوونێکی جیاوازترە شتێکە لەو دیو ئەو بوونە ئەستووییەوە کە لە ناو کات و شوێندا دەبینرێ لەبەرئەوەی هۆش ناوەڕۆکێکی سەربەخۆیە و پێویستی بە ئەستۆ بوونی نییە ئەوە دەگەینە ئەو ئاکامەی کە لەم شێوە میتافیزیکیەدا مرۆڤ بوونێکە ناوەڕۆکێکی هۆشەکی و یان گیانەکییە و بەبێ لەش دەتوانێ هەبێت و بە تێکشکاندنی لەشی کۆتاییش بە بوونی نایەت. لە پێش هایدیگەردا بریارانی فێرگەی ئەزموونگەری وەکوو جۆن لۆک و بارکلی و دەیڤید هیوم ڕەخنەیان لەم بۆچوونەی دێکارت گرتووە. لە هەموویان گرنگتر هیومە. کە بوونی هۆش و بیرە زگماکییەکان ڕەت دەداتەوە. بەڵام ئەم بیریارانە ئاوڕیان لە پرسیارە مەزنە فەلسەفیەکە سەبارەت بە واتای بوون نەداوەتەوە. هەرچەندە ئەم سێ بیریارە بە ئەزموونگەری ناسراون و سەرچاوەی سەرهەڵدانی زانین بۆ ئەزموونی هەستەکی دەگەڕێنەوە، بێجگە لە هیوم کە بە توندی ڕەخنە لە دێکارت دەگرێت و بیرۆکەی ناسنامەی ناوەڕۆکی هۆشەکی بە ئەفسانە دادەنێت، دوو بیریارەکەی دیکە باوەڕیان بەو ناوەڕۆکە بە شێوەیەکی دیکە هەیە و نەیانتوانیوە بە تەواوی ڕەتی بدەنەوە. بوونی مرۆڤ وەکو ناوەڕۆکێکی هۆشەکی و گرێدانی بە لەشەوە ئەوە دەگەیەنێ کە مرۆڤ بوونێکی بەرزی هەیە و خزێنراوەتە نێو لەشەوە. بە ڕێگەی لەشەوە لە نێو کات و شوێندا مامەڵە لەگەڵ ڕووداوەکاندا دەکات. ئەم بوونە جیهانی نییە و سەر بە ئێرە نییە. جیهان نیشتیمانی ڕەسەنی ئەو نییە و لێرە نامۆیە. بوونی لە نێو ئەم جیهانەدا سنوورکێشانە بە دەوری دەسەڵات و بیرکردنەوەیدا. لەبەرئەوەی مرۆڤ بوونێکی هۆشەکی نادیارە لەو دیو لەشەوە، ئەوە بە لەش ناناسرێ. ئەو بوونە نادیارەشی ناکەوێتە بەر ڕۆشنایی ئەزموونەکانەوە. بەمجۆرە من وەکو ناوەڕۆکێکی هۆشەکی نادیار لە نێو لەشمدا بە شاراوەیی دەمێنمەوە و تاکو بە ڕێگەی بیردەربڕین و هەڵوێست هەندێک لەو لایەنە شاراوەیەم دەرنەخەم کەسانی دیکە ناتوانن بمدۆزنەوە. کەسانی دیکە لە پەنجەرەی چاوەکانیانەوە دەڕواننە من و تەنیا لەشم دەبینن، منیش ئەوان نابینم، چونکە نە ئەوان و نە من لەشین. دەستنیشانکردنی لایەنی هۆشەکی لەم بوونەدا و دوورەلایەنی ئەم لایەنە لە گۆڕانکارییەکانی نێو کات و شوێن وابەستە بە خۆڕسکی چەسپاو و نەگۆڕی ئەم لایەنەوە کە لە پێشتر بە چەک و تفاقی زانینە زگماکیەکانەوە پەیدا بووە. بەم شێوەیە بوونی مرۆڤ لە نەریتی دیکارتدا ناوەڕۆکێکی گیانەکی یان شتێکە لە مێژوو ڕەتکراوەتەوە و خۆڕسکێکی لە پێشتر و نەگۆڕی پێدراوە. بوونێکە ناچار نەک سەربەست لەم جیهانەشدا خۆی بە بێگانە و نامۆ دەبینێت. هایدیگەر بەرامبەر ئەم بۆچوون و تێگەیشتنە دێکارتیە نایار دەوەستێت و ڕەتی دەکاتەوە. دەیەوێت تەفسیرێکی نوێ بۆ بوونی مرۆڤ بکات و زاراوەی ناوەڕۆکی هۆشەکی بەکار نەهێنێ. ئەو پرسیارەی لێرەدا خۆی دەسەپێنێت ئەوەیە، ئەگەر بوونی مرۆڤ ناوەڕۆکی هۆشەکی و خۆڕسکی نەگۆڕ و لە جیهان ڕووتکراوە نەبێ، چۆنە و چییە؟ بۆ هایدگەر مرۆڤ ناوەڕۆک و گیانێکی نییە و خۆڕسکێکی نەگۆڕی پێنەدراوە. بوونێکە لێرەدا دازاین لە نێو جیهاندا و بەبێ جیهان نابێت. ئەمەش دابڕانی ئەم بوونەیە لە هەموو بنەما و سەرچاوەیەکی نادیار و میتافیزیکییەوە و گرێدانێتی بە جیهان و مێژووەوە. دازاینیش بوونێکی هەمەکی و فۆرمێکی بەرزی ئەفلاتونی نییە. لە هەموو حاڵەتێکدا ئەو بوونەیە کە منم یان من یەکێکم لە دازاینەکان. ئەو کێشەی یەخەمان دەگرێ شێوازی تێگەیشتنمانە لەم بوونە. چونکە با ئەوەمان لەبیر نەچێت کە مەبەستی ئێمە لە توێژینەوەکەمان گەڕانە بە دوای واتای بووندا. ئێمە لە تێگەیشتنمان لە بوونی مرۆڤەوە دازاین وەکو سەرەتا و یەکەم وێستگەی گەشتەکەمان خۆمان بە دوا وێستگە دەگەیەنین و دەمانەوێت لە واتای بوون تێبگەین. تێگەیشتنمان لە دازاین لە سەر زەمینەی ئۆنتۆلۆجییە بنەڕەتییەکە ڕادەوەستێت و ئەم تێگەیشتنە بەرەو تێگەیشتن لە واتای بوون ڕێ دەکەین. لە بەشێکی ئەم بوونەوە یان لایەنێکیەوە خۆمان بە هەموو دەگەیەنین. ئەم ڕەوتەش لە لایەنەکانەوە بۆ هەموو، وەکو لە هەمووەوە بۆ لایەنەکانە و ڕەوتێکە لە نێو خولەیەکی بازنەییدایە کە بە بازنەی هێرمینۆتیکی ناسراوە. هێرمینۆتیک وەکو زانستی ڕاڤەکردن تەفسیر بۆ ئەم بوونە هاوکات ئۆنتۆلۆجیانەیە. دازاین بوونێکی شاراوە و نەناسراو نییە. دیاردە، فینۆمینە، ڕێگە بە میتۆدی فینۆمینۆلۆجی دیاردەگەرایەتی دەیناسین و تەفسیری دەکەین. لەمڕۆوە فینۆمینۆلۆجی بوونی مرۆڤ هێرمینۆتیکانەیە، یان بەو جۆرەی دازاین خۆی دەردەخات بوونی تەفسیر دەکرێت. بەڵام کێ بوونی تەفسیر دەکات؟ ئایا کەسێکی دیکە بێجگە لە دازاین هەیە بەم کارە هەستێت؟ دازاین خۆی بوونی خۆی تەفسیر دەکات. لەمڕۆوە فینۆمینۆلۆجی هێرمینۆتیک کە بۆ تەفسیرکردنی ئەم بوونە خراوەتە گەر، وەکو دۆزینەوەی ژیاننامەی تاکەکەسێکە بە خامەی خۆی، بۆوەی فەلسەفەکەمان بەرەو پێشەوە بڕوات و خۆی بە واتای بوون بگەیەنێ، ئەوا دەبێ ئەم سەرەتایە ڕەت بکات و خۆی بە بوون لەم ڕێگەیەوە بگەیەنێت. بەڵام پێش ڕەتکردنی سەرەتاکە، تێگەیشتن و تەفسیرکردنی ئەم سەرەتایە کە بە لایەنێکی بوون دادەنرێت، پێویست و گرنگە. لەبەر ئەمە خۆمان بە سەرەتایەکەوە ماندوو دەکەین و تەفسیرێکی گونجاوی بۆ ئامادە دەکەین. لەم تەفسیرکردنەدا زمانە فەلسەفیەکەش گۆڕانی بەسەردا دێت و ناکرێ زمانێکی فەلسەفی دێکارتی بەکاربهێنرێ. دازاین ناوەڕۆکی هۆشەکی نییە، تاکو بە زمانی فەلسەفی دێکارتی لە بوونی بدوێین. هەروەها بوونێکە لە هەبووەکانەوە جیاوازە، بوونی مرۆڤێک وەکو بوونی مێز لە نێو جیهاندایە، کەوابوو پێویستە بوو بۆ مرۆڤ و هەبوو بۆ بابەتەکانی دیکە دابنێین. لەسەروو ئەمەشەوە دازاین بە کۆمەڵێک خەسڵەتی نەگۆڕ و چەسپاو بە ناوەڕۆکیەوە ناناسرێ، چونکە ناوەڕۆکی ئەو لە بوونیدایە. دازاین کە دیاردەیەکی بوونە بەو شێوەیە دەناسرێ کە خۆی دەریدەخات. یان باشتر وایە بڵێین ئەو مەرجانە دەدۆزینەوە کە ئەم بوونە دەکەن بە مرۆڤ و لە هەبووەکانی دیکەی جیا دەکەنەوە. هایدیگەر ئەم مەرجانە بە پێشمەرجی ئۆنتۆلۆجی ناوزەند کردووە. خەسڵەتەکانی دیکەی پێش بوونی مرۆڤ کە ناوەڕۆکی پێکدەهێنن و لە ژیانی ڕۆژانەدا تاکێک هەڵیان دەبژێرێت، پێشمەرجی ئۆنتۆلۆجی نین و هایدیگەر ناویان دەنێت ئێکستینیتیەڵ. بۆ نمونە مامۆستایەتی خەسڵەتێکی ئۆنتۆلۆجی بوونی مرۆڤ نییە. ئەگەر تاکێک مامۆستاش نەبێ مرۆڤە. مامۆستایەتی پڕۆژەیەکی هەڵبژێردراوی ژیانی تاکێکە کە مامۆستایە. بە پێچەوانەی ئەم خەسڵەتانەوە پێشمەرجە ئۆنتۆلۆجیەکان بارودۆخی بوونی مرۆڤ بن و بوونی و تایبەتمەندێتیەکەی دەردەخەن. ئەگەر مرۆڤ لە نێو جیهاندا نەبێ بیر لە بوونی ناکرێتەوە. کەوابوو بوونی مرۆڤ لە نێو جیهاندا پێشمەرجێکی ئۆنتۆلۆجییە و بوونی مرۆڤ بەبێ ئەم مەرجە نابێت. ئەم مەرجەش هاوکات پێش بوونی مرۆڤ دەکەوێت و بە پێچەوانەشەوە ناگونجێت. ناتوانین بڵێین بوونی مرۆڤ لە پێش بوونی جیهانەوەیە. پێشمەرجەکان بارودۆخی ئۆنتۆلۆجی بوونی مرۆڤن و بونیادی ئەو بوونەن، کە بەبێ ئەوان بیر لەو بوونە ناکرێتەوە. لەگەڵ هەموو بونیاد و پێشمەرجێکی ئۆنتۆلۆجی بوونی مرۆڤ بوون بە گشتی ڕاستەقینەیەکی بنەڕەتی لە پێشترە و تەنانەت پێشمەرجەکانیش بەبێ ئەو نابن. حەز دەکەم جەخت لەسەر ئەو خاڵە بکەم کە پێشمەرجە ئۆنتۆلۆجیەکان بنەماکانی پێکهاتەی ناوەڕۆکی مرۆڤ نین. ناوەڕۆکی مرۆڤ کە لە پاشتر باسی دەکەین لە پێشمەرجەکانەوە جیاوازە. لەبەرئەمە ئێمە پێشمەرجەکانمان بە ئۆنتۆلۆجی داناوە و وابەستن بە بوونەوە نەک بە ناوەڕۆکەوە. دێکارت لە پێناسکردن و توێژینەوەکەیدا بۆ بوونی مرۆڤ، مرۆڤ بە ناوەڕۆکی هۆشەکی دادەنێت. بەڵام هایدیگەر ناوەڕۆکی هۆشەکی ڕەت دەداتەوە و دەیەوێت تەفسیرێکی فینۆمینۆلۆجیانە بۆ ئەم بوونە بکات. بۆچوونەکەی دێکارت فینۆمینۆلۆجیانە نییە، بوونی مرۆڤ وەکو ناوەڕۆک و گیانەکی خۆی دەرناخات و ئەو ناوەڕۆکە دیاردە فینۆمینە نییە. گریمان ئەو ناوەڕۆکە شتێکە هەیە، بەڵام بوونێکی شاراوە و نادیاری هەیە و هەرگیز وەکو دیاردە ناناسرێ. بێجگە لەمە پێشمەرجە ئۆنتۆلۆجیەکان سترەکچەرێکی دەرەکی وەکو پەیوەندیە کۆمەڵایەتیەکان نییە تاکو حوکم بەسەر ناوەڕۆکی مرۆڤدا بکات و دەسەڵات و سەربەستیەکەی سنووردار بکات. ئەمەش دیسان بۆ ئەو خاڵە دەگەڕێتەوە کە لە پێشەوە باسمان کرد و پێشمەرجەکانمان بە بنەماکانی پێکهاتەی ناوەڕۆکی مرۆڤ دانەنا. ئەشێ لێرەدا ئەو پرسیارە گونجاو بێت، ئەگەر ئەم پێشمەرجە ئۆنتۆلۆجیانە ناوەڕۆکی مرۆڤ پێک نەهێنن، ناوەڕۆکی مرۆڤ چییە؟ بیریاران لە ئەفلاتوونەوە بێجگە لەوانەی پەیڕەوی فێرگەی ماتەریالیزمیان کردووە، ناوەڕۆکی مرۆڤیان بە شتێکی نەگۆڕ و چەقوەستاو داناوە، کە بە بەردەوامی لە ژوور گۆڕانکارییەکانەوە وەکو خۆی دەمێنێتەوە. بەردەوامبوونی شتێکی نەگۆڕ لە ژوور گۆڕانکارییەکانەوە بۆچوونێکی مێتافیزیکی ئەفلاتوونییە. بۆ ئەفلاتوون ئایدیا یان فۆرمە هەمەکی و بەرزەکان کە ناوەڕۆک و ڕاستی هەموو هەبوویەکی هەندەکین نەگۆڕن و وەکو خۆیان دەمێننەوە. گۆڕانکارییەکانی نێو کات و شوێن کاریگەرێتی بەسەریانەوە تۆمار ناکات. ناوەڕۆکی مرۆڤیش کە لەم بۆچوونە میتافیزیکیەی ئەفلاتوونەوە لێکدراوەتەوە، لێکدانەوەکەش چەند جارێک گۆڕانکاری تێدا کراوە، بە درێژایی مێژووی بیرکردنەوەی فەلسەفی ماوەتەوە. هایدیگەر بە پێچەوانەی شوێنکەوتوانی ئەم نەریتە مێتافیزیکییەوە، ناوەڕۆکی مرۆڤ بۆ ناوەڕۆکێکی نەگۆڕ ناگەڕێنێتەوە. ناوەڕۆکی ئەم بوونە لە بونیایەتی، دازاین، مرۆڤی تاک هەرچییەک بیت و چۆن بژی، چییەتی بوونی یان ناوەڕۆکی ئەو شێوە بوونەیە خۆی هەڵیبژاردووە. شتێک نییە لە پێشتر ئامادە کرابێت و بە بوونیەوە گرێدرابێت. بوونی و ناوەڕۆکی یەک شتن، چونکە ناوەڕۆکی شێوازی بوونێتی و بوونیشی لە دامەزراندنی ناوەڕۆکیدایە. لەم بۆچوونەوە مرۆڤ بوونێکی بێ ناوەڕۆکە، چونکە ئەو بوونە ناوەڕۆکێکی هۆشەکی نییە، بوونێکە بەو نەبوونی و هەژارییەوە بێ ناوەڕۆکییەوە پەیدا بووە و هەوڵدەدات بە سەر نەبوونییەکەیدا سەرکەوێت و ناوەڕۆکی خۆی دامەزرێنێت. بە پێچەوانەی هەبووەکانەوە وەکو مێز و پەرتووکی سەر مێزەکە کە چییەتییەکی پڕ تەواویان هەیە. بوونی مرۆڤ چییەتی نییە و خۆی ئەو چییەتییە لەنێو زەمینەی بەرینی ئەگەرەکانی بوونیدا دادەهێنێت. هەرچەندە هایدیگەر بە ئاشکرا لە کێشەی پاش و پێشخستنی بوون و ناوەڕۆک نادوێ، بەڵام دەتوانین بڵێین بۆ ئەم بیریارە بوون پێش ناوەڕۆک دەکەوێ. ئەمەش هەڵوێستێکی فەلسەفی بنەڕەتییە لای بوونگەرایەتی، بوونخوازی. هەروەها ئاکامێکی لۆجیکمەندانەی ڕەتدانەوەی بیردۆزە دێکارتییەکەیە، دامەزراندنی ناوەڕۆکیش کە بەبێ بوونی ئەم بوونە نییە و لە پێشتر بڕیاری لەسەر نادرێت، دوو شێوازی هەیە کە لەگەڵ خۆیدا دوو شێوازی بوونی مرۆڤیش دیاری دەکات. ئەگەرەکانی بوون بۆ ئەو پڕۆژانەن ئەم بوونە هەڵیان دەبژێرێت و نەبوونیەکەی خۆی پێیان پڕ دەکاتەوە. تاکەکان بە بەردەوامی لە بووندا هەوڵ دەدەن خۆیان تەواو کەن و بە چییەتییەکی پڕ بگەن. هەڵبژاردنی پڕۆژەکانیش کە دەبن بە بنەماکانی پێکهاتەی ناوەڕۆک، هەندێکجار لەلایەن خۆیەوە و جارەکانی دیکەش لەلایەنێکی دەرەکییەوە بڕیاری لەسەر دەدرێت. لە حاڵەتی یەکەمدا ئەگەر تاکێک سەربەستانە بڕیاری لەسەر پڕۆژەکانی بوونی بدات و هەڵیان بژێرێ، بوونێکی ڕەسەنی دەبێت و بە نامۆیی ناژی. لە حاڵەتی دووەمدا تاکەکە تەسلیمی دەسەڵاتێکی دەرەکی دەبێت و ڕێگە بەو دەسەڵاتە دەدات بڕیار لەسەر پڕۆژەکانی بوونی بدات و ئەم تاکە دەبێت بە ناڕەسەن و بە نامۆیی دەژی. هەندێک لەم پێشمەرجە ئۆنتۆلۆجیانەی بوونی مرۆڤ بە سەر هەبووەکانیشدا دەچەسپێت. بوون لەناو جیهاندا بۆ نموونە پێشمەرجێکی ئۆنتۆلۆجییە بۆ مێز و پەرتووکی سەر مێزەکەش. ئایا چۆن بتوانین جیاوازییەک لە نێوان شێوازی بوونی مرۆڤ و ئەم هەبووانە لەم لایەنەوە دیاری بکەین؟ بێگومان هەندێک نەک هەموو پێشمەرجەکان ئەم خەسڵەتەیان هەیە، بەڵام جیاوازییەکی بنەڕەتی لە نێوان بوونی مرۆڤ و بوونی مێز و پەرتووکەکە لە نێو جیهاندا هەیە. مرۆڤ لە هەموو پەیوەندییەکانیدا بیردۆزەیی و کردەکی و عاتیفی بە جیهانەوە ئاگامەندە و بە ئاگاییەوە مامەڵەی لەگەڵدا دەکات. ئێمە ناتوانین تەفسیری بوونی مرۆڤ و مێز و پەرتووکەکە لە جیهاندا بە یەک شێوە بکەین و ئەوەی سەبارەت بە بوونی مرۆڤ. بەسەر مێز و پەرتووکەکەشدا ساغ کەینەوە. ڕیزکردنی پێشمەرجە ئۆنتۆلۆجییەکان میتۆدێکی تایبەتی نییە و هایدیگەر ڕوونی ناکاتەوە بە چی ڕێگەیەک هەڵیان بژێرین. بەڵام دوو خاڵی گرنگ هەن کە پێویستە ڕەچاو بکرێن. یەکەم، لە سەرەتاوە بۆ بنەڕەتیترین و هەمەکیترین پێشمەرج دەگەڕێین، کە لە ژوور ئەوەوە پێشمەرجێکی دیکە نییە لەم زیاتر بنەڕەتی و گشتگیرتر بێ. دووەم، لە زۆر شوێنی تەفسیرەکەماندا بۆ بوونی مرۆڤ پێشمەرجێک دەبێتە زەمینە و زاگەی پێشمەرجێکی دیکە. لە ڕوونکردنەوەی واتای پێشمەرجی یەکەمەوە لۆجیکمەندانە ڕوو لە پێشمەرجێکی دیکە دەکەین. ئەگەر بتوانین پێشمەرجی یەکەم کە لە هەموویان بنەڕەتیترە بدۆزینەوە، ئەوا بە پێشمەرجەکانی دیکەش دەگەین. ئایا چی پێشمەرجێک بۆ بوونی مرۆڤ لە هەموو پێشمەرجەکانی دیکە بنەڕەتیتر و لە پێشترە؟ لە وەڵامی ئەم پرسیارەدا بوون لە نێو جیهاندا بە یەکەم پێشمەرجی ئۆنتۆلۆجی دادەنین. لەم سەرەتایەوە هێرمینۆتیکە فینۆمینۆلۆجیەکە دەخەینە گەڕ. مرۆڤ ناوەڕۆکێکی هۆشەکی نییە، بەڵکو بوونێکە لە نێو جیهاندا، بوونەوەرێکی جیهانییە و جیهانیش پێشمەرجێکی ئۆنتۆلۆجییە بۆ بوونی ئەو. خۆشەویستانم لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی دووەم. خوێنەرانی خۆشەویست سڵاوتان لێبێت، لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی سێیەم بە ناونیشانی، پێشمەرجە ئۆنتۆلۆجییەکانی بوونی مرۆڤ، لە کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی لاپەڕە 73. لەم بەشەدا لەو پێشمەرجانە دەدوێین کە هایدگەر بۆ تێگەیشتن لە واتای بوونی مرۆڤ ڕیزیان دەکات. لەم ڕێگەیەشەوە گۆڕانکارییە فەلسەفییەکەی دەبینین کە کاریگەرێتی بنەڕەتی بە سەر تێگەیشتنمان لە بوونی مرۆڤ تۆمار کردووە. تێگەیشتنی هایدیگەر لە بوونی مرۆڤ دەرچوونێکی ئاشکرایە لە نەریتی دێکارتی و شۆڕشێکی فەلسەفییە بەسەر ئەو نەریتەدا. هەروەها لە پێشتریش باسمان کرد کە لە پێشترین و بنەڕەتیترین پێشمەرجی ئۆنتۆلۆجی بۆ بوونی مرۆڤ، بوون لە نێو جیهاندایە. با بزانین ئەم پێشمەرجە چ واتایەکی هەیە؟ بوون لە نێو جیهاندا. دەرچوون لە نەریتی دێکارتی بیرکردنەوەمان بۆ بوونی جیهان و پەیوەندی مرۆڤ بە جیهانەوە دەگۆڕێت. مادامێکی مرۆڤ ناوەڕۆکی هۆشەکی نییە و لە شوێنێکی دیکەوە فڕێنەدراوەتە ئێرە، ئەوا بوونێکە لێرەدا دازاین و لە نێو جیهاندا ڕسکاوە. بوونی لە نێو جیهاندا پێشمەرجێکی ئۆنتۆلۆجییە بۆ بوونی. ناتوانرێ بیر لە بوونی مرۆڤ بکرێتەوە ئەگەر مرۆڤ لە نێو جیهاندا نەبێت. لە فەلسەفەی هایدیگەردا جیهان چوار واتای هەیە. یەکەم، جیهان پێشمەرجێکی ئۆنتۆلۆجییە بۆ بوونی مرۆڤ. دووەم، سروشتە. سێیەم، نیشتیمان و ژینگەی مرۆڤ و چوارەم، کەلوپەلەکانی بەردەستە. واتای یەکەمی جیهان ئاشکرایە و پێویست ناکا لەمە زیاتر درێژە بە ڕوونکردنەوەی بدەین. لە واتای دووەمیشدا جیهان سروشتە، کە مرۆڤ ڕاستەوخۆ مامەڵەی لەگەڵدا دەکات و هەوڵدەدات بۆ ئەو جیهانەی بگۆڕێت خۆی دەیخوازێت. بۆ نموونە کەلوپەلەکانی چواردەورم لەم قاوەخانەیەدا وەکو کورسی و مێزەکان و پەڕتووک و لاپەڕەکانی بەردەستم قەدی ئەو درەختانەن کە لە دارستانەکانەوە واتە لە سروشتەوە بڕاونەتەوە و مرۆڤ بۆ مەبەستی خۆی گۆڕیونی بۆ ئەم کەلوپەلانەی ئێستا من بەکاریان دێنم. سروشت لەم ڕووەوە لەو جیهانەوە جیاوازە، دازاین دایهێناوە. چەمی سیروان سروشتە، بەڵام ئاوبەندی دەربەندینخان لە بەردەم چەمی سیرواندا جیهانێکە دازاین دایهێناوە و سوودی لێ وەردەگیرێت. جیاوازی بنەڕەتی سروشت و جیهان وابەستە بە بەکارهێنانی سروشت و گۆڕینی لەلایەن مرۆڤەوە بۆ شتێکی دیکە و مەبەستێکی دیاریکراو. سیروان سروشتە، بەڵام ئاوبەندی دەربەندیخان جیهانە، یان لە کاتێکدا جوتیارێک لەو چەمەوە ئاو بۆ سەر زەویەکەی ڕادەکێشێ و بۆ کشتوکاڵ سوودی لێوەردەگرێت، دەبێت بە جیهانێکی تایبەتی بۆ جوتیارەکە. بەهەمان شێوە مێزە تەختەکەی بەردەم قاوەخانەکە درەختە و بەشێکە لە سروشت، بەڵام دازاین گۆڕیویەتی بۆ مێز و خستوێتیە سەر ئەو جیهانەی خۆی دایهێناوە و ئێستا لەم قاوەخانەیەدا من بۆ نووسین بەکاری دێنم. لەگەڵ واتاکانی سێیەم و چوارەمدا گۆڕانکارییەکان لە تێڕوانینی هایدیگەر بۆ جیهان زیاتر دەردەکەون، لەبەرئەوەی ڕاستەقینەی بوونی مرۆڤ بۆ دێکارت ناوەڕۆکێکی هۆشەکی نەگۆڕە و لە لەشەوە جیاوازە. ئەوا جیهان بۆ ئەم بوونە کە ناوەڕۆکێکی ئەستوونی هەیە ڕاستەقینەیەکی بێگانە و ناحەزە. ناوەڕۆکی هۆشەکی لە نێو جیهاندا یان لەگەڵ ناوەڕۆکی ئەستووییدا بوونێکی نامۆی هەیە. چونکە ئەم جیهانە نیشتیمانی ڕەسەنی ئەم بوونە نییە، هۆی ئەمەش لەوەدایە کە لە نەریتی دێکارتدا ناوەڕۆکی مرۆڤ سەر بە ڕاستە قینەیەکی دیکەیە. بەجیهانکردنی مرۆڤیش دابەزینێتی لە ئاستی بەرزێتی و پلەی هۆشەکی ئەم بوونە بۆ نهۆمێکی نزمی بوون. هایدیگەر بە پێچەوانەی ئەم بۆچوونەوە بوونی مرۆڤ لە بنەڕەتەوە بە بوونێکی جیهانی دادەنێت و بە ڕاستییەکی بەرزەوە گرێی نادات. بوونی مرۆڤ لە نێو جیهاندا بوونێکی نامۆ نییە، چونکە جیهان نیشتیمان و ژینگەی مرۆڤە. بەجیهانبوونی مرۆڤیش دوو واتای هەیە. لەلایەکەوە ئەوەمان بۆ دەرەخا کە مرۆڤ لە شوێنێکی بەرزەوە بەرەو نێو جیهان شۆڕ نەکراوەتەوە و فڕێ نەدراوەتە ئێرە. لەلایەکی دیکەوە مرۆڤبوونێکی جیهانگەرانەی هەیە. جیهان بەگشتی نەک پارچەیەک زەوی سنووردار کراوە، نیشتیمانی ئەوە. ئەمەش ڕاستییەکی ئۆنتۆلۆجیانەی ئەم بوونەیە، نەک فینۆمینۆلۆجیانە. ئەگەر بڕوانینە ئەو بارودۆخە مێژوویەی دازاین دەبینین کە نیشتیمانی دازاین ئەو جیهانەی خاکی ئەوە سنووردار کراوە و پانتاییەکەشی تەسک کراوەتەوە. ئەمە ڕوودانێکی فینۆمینۆلۆجیانەیە. بەڵام ئەو واتایەی بۆ ئێمە گرنگە لە جیهانیبوونی مرۆڤدا لە تێگەیشتنی ئۆنتۆلۆجی پەیوەندی مرۆڤ و جیهاندایە. مرۆڤ بەبێ جیهان نییە و نابێت و جیهان نیشتیمانی ئەم بوونەیە. زاراوەی نیشتیمانیش لەم ڕوانگە ئۆنتۆلۆجییەوە واتایەکی بەرچاوتەسکی ڕامیاریانەی نییە. واتای جیهان وەکو کەلوپەل بۆ دەوروبەر دەمانگەڕێنێتەوە. مرۆڤ لە ژیانی ڕۆژانیدا بەکاری دەیەنێت و سوودیان لێوەردەگرێت. ئەگەر تەماشای دەوروبەر بکەین دەبینین تەنانەت لە ژووری نووستندا چەند کەلوپەلێک هەن بۆ مەبەستی تایبەت بەکاردێن و جیهانێکی تایبەتیان بۆ مرۆڤ پێکهێناوە. ئەم کەلوپەلانە ئامێری بەردەستن لە پێناوی سوود لێوەرگرتن بەکاردێن. بەڵام هەر یەکێک لەم ئامێرانە یان کەلوپەلانە بە تەنیا و بەبێ پەیوەندی بە ئامێرەکانی دیکەوە لە نێو جیهاندا واتای تەواوی خۆی نادا و جێگەی خۆشی لە ژیانی پراکتیکیدا پڕ ناکاتەوە. بوونی چەکوش لە دوکانی دارتاشێکدا باشتر واتاکەی لە بوونی لای دەرمانفرۆشێک دەردەکەوێت. چەکوش ئامێرێکە بەستراوە بە سترەکچەری دارتاشەکەوە. مەبەست لە سترەکچەر پەیوەندییەکانی کەلوپەلەکانی دارتاشییە بە یەکترییەوە. بێجگە لەم خەسڵەتەی کەلوپەل، هایدیگەر ئاماژەشی بۆ ئەو لایەنە کردووە کە بوونی کەلوپەلەکان توانای خۆشاردنەوە و خۆدەرخستنیان هەیە. بوونی چەکوش تاکوو پێویست نەبێ و بەکار نەیێ بە شاراوەیی دەمێنێتەوە. ئەگەر کەسێک پێویستیی بە چەکوش نەبێ، چەکوشەکەی لە ژوورەکەیدا لە سوچێکدا دانرابێ، ئەو هەست بە بوونی چەکوشەکە ناکات. بەڵام کە ئەو پێویستییە سەری هەڵدا، بوونی چەکوشەکە خۆی دەردەخات. تێگەیشتن لە واتای جیهان لەم ڕوانگەیەوە دەمانگەڕێنێتەوە بۆ جۆرێک پەیوەندی نێوان بوونی مرۆڤ و جیهان. ئەو جیهانەی بەم جۆرە لە واتاکەی دەدوێین جیهانی کەلوپەلی بەردەستە و مرۆڤ ڕۆژانە بۆ مەبەستێک بەکاریان دەهێنێت. لە ڕوانگەی فینۆمینۆلۆجییەوە مرۆڤ ڕۆژانە ڕاستەوخۆ ئەم پەیوەندیی بە جیهانەوە هەیە و بەبێ ئەوەی لە واتای ناوەڕۆکی ئەو کەلوپەلانەی بەردەستی بکۆڵێتەوە، دارتاشێک ڕۆژانە چەکوشەکەی بۆ مێخ داکوتان بەکار دێنێت، بەڵام بیر لەوە ناکاتەوە چەکوش یان ناوەڕۆکی چەکوش چییە. لێرەدا کەلوپەلە بەردەستەکییەکان کە هایدیگەر ناویان دەنێت، ڕاستەوخۆ خۆیان بۆ مرۆڤ دەردەخەن و مرۆڤیش پەیوەندییەکی کردەگی پراکتیکی لەگەڵیاندا هەیە. ئەم پەیوەندییە کردەگییە پێش پەیوەندییە بیردۆزەیی و زانینکارییەکان دەکەوێت. کە دێکارت و شوێنکەوتوانی نەریتی دێکارتی بە پەیوەندییەکی لە پێشتری دادەنێن. هەرچەندە کارکردنی دارتاش لە دوکانی دارتاشیدا زانینە، تەنانەت دەستبردن بۆ چەکوشەکە و بەکارهێنانی بۆ داکوتانی مێخێک لەنێو تەختەکەدا جۆرێکە لە زانین، تاکو دارتاشەکە نەزانێت چەکوش بۆ ئەو مەبەستە بەکاردێت، دەستی بۆ درێژ ناکات و بەکاری ناهێنێ. لە هەمان کاتیشدا ناتوانین ئەم هەڵوێستە بە بیردۆزانە دابنێین و لە پەیوەندییە زانینکارییە دێکارتییەکەی جیا نەکەینەوە. دارتاشەکە ئەو پرسیارە لە خۆی ناکات ئایا چەکوش چییە؟ بەڵکو ڕاستەوخۆ بەکاری دێنێت. لەگەڵ سەرهەڵدانی ئەم پرسیارەدا سەبارەت بە ناوەڕۆکی چەکوش و چییەتی ئەم ئامێرە، چەکوشەکە خەسڵەتی خۆی لە بابەتێکی بەردەستەوە بۆ بابەتێکی زانستانە یان فەلسەفیانە دەگۆڕێ و دەخرێتە بەر ڕۆشنایی زانین و بیردۆزەوە و لە ناوەڕۆکی دەکۆڵرێتەوە. دەبێت بە بابەتێکی زانستانە بۆ ناسینی ناوەڕۆکی، نەک بەکارهێنان دادەنرێت. ئەم جۆرە بابەتانە کە بابەتی لێکۆڵینەوەن، خەسڵەتی کردەگی ون دەکەن و پەیوەندییەکەیان لەگەڵ مرۆڤدا لە سەر زەمینەی بیردۆزە و زانین دادەمەزرێن. بە پێچەوانەی ئەمەشەوە دارتاشەکە پەیوەندییەکی کردەگی لەگەڵ چەکوشەکەیدا هەیە، کە پەیوەندییەکی پێش توێژینەوەی زانستانە یان نازانستیانەیە. دارتاشەکە ڕۆژانە چەند جارێک چەکوشەکەی بەکاردێنێ، بەڵام هیچ جارێک کە دەست دەداتە چەکوشەکە. لە خۆی ناپرسێ چەکوش چییە، بۆچی بەکاردێ، چۆن لە واتاکەی تێبگەین. مەبەستی هایدیگەر لە پێشخستنی پەیوەندی کردەگی و هەڵوێستی نازانستانەی مرۆڤ لە بووندا ڕەتدانەوەی پەیوەندییە زانینکاری و زانستانەکە نییە، بەڵکو ڕەتدانەوەی لە پێشتردانانی ئەو پەیوەندییەیە. چونکە تێگەیشتنی فینۆمینۆلۆجیانەمان لە بوونی مرۆڤ لە نێو جیهاندا ئەوە دەردەخات و نایسەلمێنێت پەیوەندی زانینکاری لە پێشتر بێت. تەنانەت زانستکارێکیش لە تاقیگەکەیدا ڕۆژانە کەلوپەلەکانی نێو تاقیگەکە بەکاردەهێنێت و چەند جارێک لوولەیەکی شووشە بە ئامێرێکی دیکەوە بۆ گەیشتن بە ئاکامی تاقیکردنەوەکەی دەبەستێتەوە، بەڵام هەر جارێک دەست دەداتەوە لە شووشەکە ئەو پرسیارە فەلسەفیە لە خۆی ناکات کە لوولەی شووشە چییە؟ پەیوەندی کردەگی مرۆڤ بە جیهانەوە فینۆمینۆلۆجیانە پەیوەندییەکی لە پێشترە. بوون لە نێو جیهاندا بوونی مرۆڤ لە نێو شوێندا دەردەخات. مرۆڤ بوونێکە هەمیشە لە نێو شوێندایە. ئەمەش پێشمەرجێکی ئۆنتۆلۆجی دیکەیە کە لە پێشمەرجی بوون لە نێو جیهانەوە وەرمان گرتووە. لەبەرئەوەی بوون لە نێو شوێنێکدا پێشمەرجێکی ئۆنتۆلۆجی ئەم بوونەیە، پێویستە لە بوونی هەبووەکانەوە لە نێو جیهاندا جیا بکرێتەوە. بوونی مرۆڤ لە نێو شوێندا وەکو بوونی هەبووەکان نییە. مرۆڤ لە نێو شوێندا دانانرێ یان فڕێ نادرێ، بەڵکو جێنشینی دەبێت. واتای جێنشین بوونیش بۆ دوو فاکتۆر دەگەڕێتەوە. لەلایەکەوە مرۆڤ ئاگامەندە و بە ئاگاوە لە شوێنێکدا دەژی، لەلایەکی دیکەوە مرۆڤ بە نیگەرانییەوە مامەڵە لەگەڵ شوێندا دەکات. بوونی من وەکو بوونی مێزەکە لە نێو قاوەخانەکەدا نییە. بێگومان من و مێزەکە بەبێ شوێن نابین، بەڵام من بە ئاگاوە لە نێو قاوەخانەکەم و مامەڵە لەگەڵ دەوروبەرەکەمدا دەکەم. ئاگایی من هاوکات واتای دووری و نزیکی شوێن و بابەتەکانی نێو شوێنیش دەگۆڕێت. کەسانی دەوروبەرم لە نێو قاوەخانەکە مەترێک لە منەوە نزیکن، بەڵام لەبەرئەوەی نیگەرانیان نیم نزیکیان بۆ من دوورییە و هاوکات هاوڕێیەکی خۆشەویستم کە زۆر لە منەوە دوورە و تەنانەت لە وڵاتێکی دیکەدا دەژی و نیگەرانی ئەوم، دووریەکەی هەستی پێناکرێت و لە منەوە نزیکە. جێنشینی کە واتای بوون لە نێویشیاندا بۆ بوونی مرۆڤ تەواو دەکات. خەسڵەتێکی مرۆڤانەیە و بە تەنیا مرۆڤ نەک هەبووەکان جێنشین دەبێت جێنشین بوونیش ئاماژە بۆ بوونی مرۆڤ لە تەنیشت بوونەکانی دیکەوە دەکات. بوونی مرۆڤ لە نێو شوێندا جێنشین بوونێکی بە تەنیشت هەبووەکانەوەیە. بوونی من لە نێو قاوەخانەکەدا و دانیشتنم لە سەر کورسییەکە و نووسینم لە سەر مێزەکەی بەردەمم نزیک کەسەکانی دیکەی نێو قاوەخانەکە و نزیک پەنجەرەکە، بوونی من لە نێو ئەم شوێنە بە تەنیشت تاکەکانی دیکە و شتەکانی دەوروبەرم ڕوون دەکاتەوە. مرۆڤ لە نێو شوێندا هەمیشە بە تەنیشت شتێکەوەیە. بوون لەگەڵ میتسین. بوون لە نێو جیهاندا دوو پێشمەرجی ئۆنتۆلۆجی دیکەشی بۆ بوونی مرۆڤ، بوون لە نێو شوێن و بوون بە تەنیشت هێنایە کایەوە. ئێستا دەتوانین لەم زەمینەیەوە خۆمان بە پێشمەرجێکی دیکە بگەێنین کە بووە بە بناغەی فەلسەفی کۆمەڵایەتی بوونگەرایەتی. لە بەکارهێنانی میتۆدە فینۆمینۆلۆجیەکەمان ئەو ڕاستیەمان بۆ دەردەکەوێت کە بوون لە نێو جیهاندا هاوکات بوونە لەگەڵ کەسانی دیکەدا. دازاین کە هەر تاکێک لە ئێمە بەبێ کۆمەڵ نییە و نابێت. بوونی ئەو لەسەر بوونی کەسانی دیکە وەستاوە. بوونی کەسانی دیکە پێشمەرجی ئۆنتۆلۆجییە بۆ بوونی مرۆڤ و بوونی مرۆڤیش بوونە لەگەڵ کەسانی دیکەدا. لەم زەمینەوە تەنیایی و دوورەپەرێزی لە کۆمەڵ و کەسانی دیکەوە ئۆنتۆلۆجیانە نییە و هیچ تاکێک بە تەنیا نییە و نابێت. بەڵام لە ڕووە فینۆمینۆلۆجییەکەیەوە وەکو ڕووداوێکی مێژوویی دەگونجێت. تاکێک دەتوانێت تەنیایی بۆ خۆی هەڵبژێرێت و دوورەپەرێز بژی. بوون لەگەڵ کەسانی دیکەدا دوو شێوازی بوون بۆ مرۆڤ دیاری دەکات، ناڕەسەن و ڕەسەن. شێوازی بوونی ناڕەسەن دیاردەیەکی ڕۆژانەیە لە بوونی ڕۆژانەی تاکەکاندا. لەبەرئەوەی بوون لەگەڵ کەسانی دیکەدا پێشمەرجێکی ئۆنتۆلۆجییە بۆ تاک، ئەوا تاک لەنێو کۆمەڵدا پەیدا دەبێت. کۆمەڵیش خاوەنی نەریت و کەلتوور و بەهای خۆیەتی کە بەسەر تاکەکاندا فەرزی دەکات. لەگەڵ پێشمەرجی ئۆنتۆلۆجی بوون لەگەڵ کەسانی دیکەدا سترەکچەرێکی کۆمەڵایەتی لە پێشتریش سەرهەڵدەدات، کە تاکی تێدا دەژی و لە ژیانی ڕۆژانەیدا لە یەکەم ساتی بوونیەوە مامەڵەیان لەگەڵدا دەکات. لە نێو ئەو سترەکچەرەدا جیاوازی و تایبەتمەندێتی تاکەکان دەخرێتە پەراوێزەوە و ناسنامەیەکی هەمەکی بە سەر هەموویاندا دەسەپێنرێت. لەم شێوەی بوونەدا تاکە تایبەتمەندێتی خۆی دەدۆڕێنێت و دەبێت بە وێنەیەکی لێوەرگیراوی کەسانی دیکە یان ئەوانی دیکە. وەکو ئەوان باوەڕ بە دۆگماکان و شوێن بەها و باوەڕە باوەکان دەکەوێت و ژیانی دەبێت بە لاساییکردنەوە. ئەم دوورییە لە خۆوە لە بوون لەگەڵ کەسانی دیکەدا لەوێدایە کە مرۆڤ دەبێ بە بابەت بۆ کەسانی دیکە. بوونی لەلایەن کەسانی دیکەوە داگیر دەکرێت. کەسانی دیکە بڕیار لەسەر پڕۆژەکانی بوونی دەدەن. کەسانی دیکە لێرەدا تاکێکی دیاریکراو و ناسراو نییە، بەڵکو هەموو کەسێکە. کەسانی دیکە نە ئەم و نە ئەو تاکەیە، بەڵکو ئەوانن. بوونی ناڕەسەنانە لە ژێر بارودۆخی بوون لەگەڵ کەسانی دیکەدا سەر هەڵدەدات، دوورکەوتنەوەیە لە خۆ و نامۆبوونە. لە یەکەم ڕۆژی لەدایکبوونی تاکێکەوە، بەبێ ئەوەی بیر لەوە بکرێتەوە کە تاک تایبەتمەندێتی خۆی هەیە، کۆمەڵێک نەریت و باوەڕ و بەهای لە پێشتر ئامادەکراو بەسەر ئەو تاکەدا دەسەپێنرێت، تایبەتمەندێتیەکەی لەناو دەبرێت و دەبێت بە یەکێک بەبێ جیاوازی لە ئەوان. ئەگەر تاکێکی نێو ئەم سترەکچەرە ببینین، وەکو ئەوە وایە هەموو تاکەکانمان بینیبێ، چونکە جیاوازی نێوانیان لەناو چووە و ناسنامەیەکیان بەسەردا ساغ کراوەتەوە. ئەم تاکانە ناڕەسەنن و ناتوانن جیاوازی و تایبەتمەندێتی خۆیان دەربخەن و بیسەلمێنن، ناتوانن پڕۆژەکانی بوونیان هەڵبژێرن و خۆیان بڕیاری لەسەر بدەن. کەسانی دیکە ئەوان پڕۆژەکان هەڵدەبژێرن و بڕیاری لەسەر دەدەن. ژیانی ڕۆژانەی تاکە ناڕەسەنەکان بێجگە لەوەی لاسایی کردنەوەیە، سازش کردنێکی بەردەوامیشە بۆ ئەوان. تاکی ناڕەسەن دەیەوێ بەو جۆرەی کەسانی دیکە دەیانەوێ بژی و بیر لە حەز و ئارەزووەکانی ئەوان دەکاتەوە. بەختەوەری لە تەسلیم بوون و شوێن کەوتنی کوێرانەی نەریتە باوە سەرکوتکەرەکان دەبینێت و نکۆڵی لە تایبەتمەندی بوونی خۆی دەکات. بێگومان تەسلیم بوون و خۆدۆڕاندن لەژێر ئەم بارودۆخەدا بەو شێوەی سارتەریش ئاماژەی بۆ دەکات، خۆ دزینەوە و ڕاکردنە لە لێپرسینەوەی مێژوویی. ئەو تاکانەی لە لێپرسینەوە دەترسن نایانەوێ پڕۆژەکانی بوونیان هەڵبژێرن و ڕێگە بە کەسانی دیکە دەدەن بڕیار لە سەر پڕۆژەکانیان بدەن. بوونی ناڕەسەن و دوورکەوتنەوە لە خۆ و ژیان لە ژێر دەسەڵاتی زاڵبووی ئەواندا بۆ سەقامگیرکردنی کەلتوورێکی باوی بازاڕییە کە هەموو تاکێک دەبێت پەیڕەوی بکات. کەلتووری بازاڕیش هاوکات لە سەر زەمینەی لەناوبردنی جیاوازییەکان دامەزراوە و دابەزینە لە بەرزێتییەوە بەرەو ئاستێکی نزم و باو. لەنێو کەلتووری بازاڕیدا تاکەکان وەکو یەک حەز و ئارەزووەکانیان دەردەبڕن. هەموو وەکو یەک شوێن باوەڕ و بەهاکان دەکەون و دەخۆن و دەخەون و تەنانەت حەز لە یەک جۆر مۆسیقا و هونەریش دەکەن. بوونی ڕەسەن بە پێچەوانەی بوونی ناڕەسەنەوە، خۆبوون و جەختکردنە لەسەر جیاوازی و تایبەتمەندێتی هەر یەکێک لە تاکەکان. بوونێکە کەسانی دیکە داگیریان نەکردووە و نەخلیسکاوەتە نێو زەلکاوی نەریتە بازاڕی و باوەکە. کەسێکی ڕەسەن خاوەنی خۆیەتی و خۆی بڕیار لە سەر پڕۆژەکانی بوونی دەدات و داهێنەرانە دەژی. مرۆڤ لەوێدا ڕەسەنە کە خۆی پڕۆژەکانی بوونی هەڵدەبژێرێت. کەسانی دیکە بڕیاری بۆ نەدەن و خۆی نەخاتە ژێر کاریگەرێتی سترەکچەرە لە پێشترەکەوە. بە ناسینەوەی تایبەتمەندێتی خۆی وەکو تاکێک و جیاوازییەکانی لەگەڵ تاکەکانی دیکەدا بوونی خۆی دەسەلمێنێت و مامەڵە لەگەڵ دەوروبەری دەکات. تاکێکە سەربەستە و کەسانی دیکەش بەمجۆرە وەکو خۆی دەبینێت. باوەڕی بە تایبەتمەندێتی و جیاوازییەکانی تاکەکانی دیکەش هەیە. لەم ئاستەوە سەربەستانە و سەربەخۆ پەیوەندییە کۆمەڵایەتییەکانی دادەمەزرێنێت. ڕەسەنێتی بوون لەگەڵ ئەوەدا کە بنەمایەکی ئۆنتۆلۆجی هەیە و هەموو تاکێک لە بنەڕەتەوە جیاواز و تایبەتمەندە، بەڵام لەگەڵ فڕێدانی بۆ ناو کۆمەڵ و ژیاندا ناڕەسەنی دەبێت بە شێوەیەکی زاڵبووی بوونی. تاکەکان لەو ڕۆژەوە پەیدا دەبن شێوەی ناڕەسەنی بە ناوی کەلتوور و نەریت و ئایین و بیروباوەڕەوە بەسەریاندا دەسەپێنرێت و زۆر جار ڕەسەنیەتی بوونی خۆیان بە تەواوی ون دەکەن. هەندێک جاریش لە نێو زۆرانبازی و ناکۆکیەکانی نێوان ئەم دوو شێوەی بوونە بە جەنگاوەری دەمێننەوە و بەرەنگاری دەکەن. لە ژیانی ڕۆژانەدا کە دیاردەیەکی مێژوویی یان فینۆمینۆلۆجیانەیە نەک ئۆنتۆلۆجیانە، تاک بە ناڕەسەنی دەبینرێ. بە ئاگا هاتنەوە و ناسینەوەی تایبەتمەندێتی و جیاوازییەکان کە تاکە ڕێگەیەکە بۆ گەڕانەوەی ئەم بوونە لە ناڕەسەنییەوە بۆ ڕەسەنی. بەستنەوەی ڕەسەنیەتی بوون بە زەمینەیەکی ئۆنتۆلۆجی و ناڕەسەنیەتیش بە فینۆمینۆلۆجییەوە، ئەو بۆچوونە ڕووناکبینەمان بۆ دیاری دەکات کە مرۆڤ بە نەڕەسەنی پەیدا نەبووە و بەڵکو ئەو شێوەی بوونە بەسەریدا لەلایەن کەسانی دیکەوە سەپێنراوە. ناڕەسەنی ڕووداوە نەک کۆڵەکەیەک لە بونیادی ئۆنتۆلۆجی ئەم بوونەدا. هیچ تاکێک بە چەوساوەیی لەدایک نەبووە و چەوسێنراوەتەوە. ڕەتدانەوەی ئەم شێوە بوونەش کە مادامەکی ئۆنتۆلۆجیانە نییە، پڕۆژەیەکی بوونی مرۆڤە و مرۆڤ خۆی دەتوانێ بڕیاری لەسەر بدات و بوونێکی ڕەسەنانە بۆ خۆی هەڵبژێرێت. لەم ڕوانگەیەوە بۆنی ڕەسەن ژیانە لەگەڵ جیاوازییەکاندا، دەبێت بەهایەکی بەرز و بناغەی پەیوەندییەکان جیاوازی نەک وەک یەک ڕەسەنێتی بۆنیش دەپارێزرێت. ئەگەر جیاوازییەکان هەڵبوەشێنرێنەوە و لەناو بچن و تاکەکان یەک بن، شێوەی بوونی ڕەسەنیش بۆ شێوە ناڕەسەنەکە دەگۆڕێت. لەنێو پەیوەندیی بوونەوەرە ڕەسەنەکانیشدا لێکچوون هەیە. تاکە ڕەسەنەکان لە هەندێ ڕووەوە لە یەکتر دەچن، هاوکات جیاوازیشیان هەیە. ئەم لێکچوونە بەبێ جیاوازییەکان نییە و نابێ. بۆ نموونە دەڵێن قادر میرخان هونەرمەندێکی کوردە، بەڵام هەموو هونەرمەندێکی کورد قادر میرخان نییە. لێرەدا لێکچوونێک و جیاوازیش لە نێوان قادر میرخان و هونەرمەندی کورددا دیاری کراوە. بوونی ناڕەسەن لە ژیانی ڕۆژانەدا لە نێو کەلتووری باودا لە بارودۆخێکی دەروونیدا دەژی کە بە بەردەوام ئەو بارودۆخە دەروونیە لەگەڵیدایە و بەری نادات. هایدیگەر ئەم بارودۆخە دەروونیە لەگەڵیدایە و بەری نادات. هایدیگەر ئەم بارودۆخە دەروونیە یان هۆشەکیە ناو دەنێت مەزاج. بوونی ناڕەسەن مەزاجیە، لە هەڵچوون و داچوونی عاتیفیدایە، بە مەزاجەوە مامەڵە لەگەڵ دەوروبەریدا دەکات، بوونێکی توڕە یان هێمن، بەختەوەر یان خەمبار، ساتێک بەبێ مەزاج نییە. هۆی ئەمەش بۆ شێوەی بوونی وەکو بوونێکی داگیرکراو و بێ داهاتوو دەگەڕێتەوە. پەیوەندی بە خۆبەستنەوەی ئەم بوونەوە بە ڕووداوەکانی ئێستا و ڕابردووەوە هەیە. بوونێک لە ڕابردوودا بژی و ئێستاش بەو ڕابردووەوە گرێ بدات و نەڕوانێتە داهاتوو، مەزاجی دەبێت. ڕووداوەکانی ڕابردوو کار دەکەنە سەر بارودۆخی ئاگامەندی ئەو. جارێک بەختەوەر و جارەکەی دیکە خەمباری دەکەن. لەناو ئێستایشدا ئەو بوونە بە ترسەوە مامەڵە لەگەڵ بووندا دەکات. داهاتوو کە جیهانێکی کراوەی پڕۆژە بەرهەمهێنراوەکانە، نابێتە سەرچاوەی مەزاج. پڕۆژە و ڕووداوێکی پەیدانەبوو تاکێک خەمبار یان بەختەوەر ناکا. ڕوودانی ئەو پڕۆژەیە ئێستا یان لە ڕابردوودا دەبێتە هۆ بۆ سەرهەڵدانی جۆرێک لە مەزاج. تاکو مرۆڤ ناڕەسەن بێت و لە ڕابردوودا بژی، مەزاج بەری نادا، لە کاتێکدا مرۆڤێکی ناڕەسەن بەختەوەریش نەبێ هێشتا لە نێو مەزاجێکی دیکەدا دەژی. مەزاجەکانی دەگۆڕێن، بەڵام هەرگیز وازی لێ ناهێنن و لە نێو ئێستایشدا بە ترسەوە دەژی، کە ئەمەش شێوازێکی مەزاجە. ترس کە بابەتێکی ناسراوی هەیە و مرۆڤ لێی دەترسێت، لە دوودڵی بوونگەرایەتییەوە جیاوازە. دوودڵی ترس نییە، بارودۆخێکی ئاگامەندانەیە، کە لە پێش هەڵبژاردنی پڕۆژەیەکدا سەرهەڵدەدات و پەیوەندی بە هەڵبژاردنەوە هەیە. لە ئاکامی ئەو باوەڕە فەلسەفییەوە پەیدا دەبێ کە مرۆڤ بە لێپرسراو لە هەڵبژاردنەکەی دادەنێت. بۆ نموونە، ئەگەر مرۆڤ ڕەسەنانە بژی و خۆی پڕۆژەکانی بوونی هەڵبژێرێت، ئەوا خۆشی لە ئاکامی هەڵبژاردنەکەی بەرپرسیارە، ئەمەش پێویستی بە تێڕوانین و بیرکردنەوە پێش هەڵبژاردنەکە هەیە، کە لە بوونگەرایەتیدا بە دوودڵی ناوزەند دەکرێت. دوودڵی لەم ڕووەوە لەگەڵ بوونی ڕەسەندایە و ترسیش لەگەڵ بوونی ناڕەسەن. هەروەها دوودڵی ترساندن لە هەڵبژاردن نییە، هەڵسانگاندنی لایەنەکانی هەڵبژاردنەکەیە، کە ئەو بوونە ڕەسەنە دەیەوێت خۆی بە لێپرسراو لە هەڵبژاردنەکە دابنێت. پێشەوەی تاکێکی ڕەسەن بۆ نموونە پڕۆژەی خوێندن لە زانکۆیەکدا هەڵبژێرێت، بیر لە لایەنەکانی خوێندنەکە و ئاکامەکانی دەکاتەوە، ئینجا بڕیار لە سەر چوونە نێو زانکۆ دەدات. ئەو تاکە ڕەسەنە لەبەر ئەوەی لە زانکۆ ناخوێنێت، چونکە هەموو کەسێک دەچێتە زانکۆ. خوێندن لە زانکۆ پڕۆژەیەکی بوونی خۆیەتی و خۆی بڕیاری لەسەر دەدات. هەڵبژاردنەکەشی کە ئاماژە بۆ سەربەستی ئەم تاکە ڕەسەنە دەکات، پەیوەندییەکی زەرووری بە لێپرسینەوە هەیە. تاکێکی ناڕەسەن بە پێچەوانەی تاکە ڕەسەنەکانەوە خوێندنی لە زانکۆ پڕۆژە نییە، شتێکی باوە و وەکو تاکە ناڕەسەنەکانی دەوروبەری بە نەریتێکی باوی دادەنێت یان کەسانی دیکە ئەم پڕۆژەی بۆ دیاری دەکەن. لەبەرئەمە دوودڵ نییە، چونکە بەرپرس نییە و ئەوانەی پڕۆژەکەیان بۆ هەڵبژاردووە لێپرسراو دەبن. بەڵام لە خوێندنەکە دەترسێت و ئەم تاکە ناڕەسەنە خۆی لە لێپرسینەوەکەی دوور دەخاتەوە و لە کاتی نەگەیشتن بە ئاکامی پڕۆژەکەش تۆمەت و لێپرسینەوە دەخاتە سەر شانی لایەنە دەرەکییەکان و ئەوان تاوانبار دەکات. مرۆڤی ڕەسەنیش هەمیشە خۆی بە لێپرسراو دادەنێت و لەو ئاکامە تاڵە ناترسێت، بەڵام پێش هەڵبژاردنی پڕۆژەکەی دوودڵە لەوەی ئەو پڕۆژەیە هەڵببژێرێت. بوونی ناڕەسەن لە ژیانی ڕۆژانەدا لە نێو کەلتوورە بازاڕییەکەدا خاوەنی بیرکردنەوە و پڕۆژەکانی خۆی نییە، ئەو هەرچییەک بێ ئەو بوونەیە کە کەسانی دیکە دەیانەوێت و بڕیاری بۆ دەدەن. ئەم بارودۆخە ناڕەسەنە کار دەکاتە سەر بیرکردنەوە و گەڕان بۆ دۆزینەوەی ڕاستی بوون و هەڵبژاردنی بەهاکانیش. ئەو وەکو ئەوان بیر دەکاتەوە و زمانە بازاڕیەکەی ئەوانیش بەکار دەهێنێت. بیرکردنەوە و زمان ڕۆڵی ئۆنتۆلۆجی خۆیان ون دەکەن و نابن بەو دوو ناوەندە بۆ دۆزینەوە و دەربڕینی ڕاستی بوون. بیرکردنەوە لە نێو کەلتوری بازاڕیدا ئەو شێوەیەیە کە هەموو کەسێک بەبێ جیاوازی دەتوانێت هەیبێت. تاکە ناڕەسەنەکان وەکو یەک بیر دەکەنەوە و زمانەکەشیان هەگبەیەک وشەی ڕیزکراون کە بەبێ تێگەیشتن لە واتاکانیان بەکاردێن. ئەم خەسڵەتە لە شێوازی بیرکردنەوەدا بۆ هایدیگەر ناڕەوانی و ئاڵۆزییە، لە ژیانی ڕۆژانەماندا مامەڵە لەگەڵ ئەو شتانەدا دەکەین کە هەموو کەسێک دەستی پێیان دەگات. لەو شتانە دەدوێین کە هەموو کەسێک دەتوانێت لەبارەیانەوە بدوێت. ناتوانین ڕاستی و ناڕاستی لە یەکتری جیا بکەینەوە. خۆشەویستانم لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی چەند لاپەڕەیەک لە بەشی سێیەمی کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی. بەشی سێیەم بە چەند لاپەڕەیەکی تر درێژەی هەیە، هاوڕێم بن بۆ خوێندنەوەی لە بەشی دواتردا. خوێنەرانی ئازیز سڵاوتان لێبێت، لەگەڵم بن بۆ خوێندنەوەی لاپەڕەکانی کۆتایی لە بەشی سێیەم لە کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی، کە title ی ئەم بەشە لە ژێر ناونیشانی پێشمەرجە ئۆنتۆلۆجییەکانی بوونی مرۆڤ. وەک لە لاپەڕەکانی سەرەتادا ئێمە بیستمان کە باسی مرۆڤی ڕەسەن و ناڕەسەن دەکات. بزانین لە کۆتایی بەشی سێیەمدا مرۆڤی ڕەسەن کامەیە و مرۆڤی ناڕەسەنیش کامەیە. بزانین ئێمە دەبینە یەکێک لە ڕەسەنەکان یاخود ناڕەسەن دەمێنینەوە. بیرکردنەوەی ناڕەسەنانە ئاڵۆز و ناڕەوانە و مەبەستی گەڕان و دۆزینەوەی ڕاستی نییە، بەڵکو لاساییکردنەوەیە. زمانی دەربڕینی ئەم شێوە بیرکردنەوەیەش کە ڕێگەی دەربڕینی ناوەڕۆکی بیرکردنەوەکەیە لە گوتاردا دەبێت بە ئامێرێکی پەککەوتوو. گوتارەکەشی بە گوتارێکی لەکارکەوتوو، زمان بۆ لێکۆڵینەوە و دەربڕینی ڕاستی بەکار نایەت و بیرکردنەوە و گوتارەکەشی بازاڕی و بەکارهێنراوە. ئەو ڕاستیەی لە بازاڕدا و لە ژیانی ڕۆژانەدا دەردەکەوێت هەموو تاکەکان دەیناسن و بەبێ جیاوازی لە شێوازی بیرکردنەوە و بۆچوونیاندا باسی دەکەن. ئەم باسکردنە بە گوتارە لەکارکەوتووەکەیان خۆ تێهەڵقورتاندنیانە لەو ڕاستییە و لە حەز و ئارەزووی گەڕان و لێکۆڵینەوەوە سەری هەڵنەداوە. بەمجۆرە بوونە ناڕەسەنەکان لەنێو کەلتووری بازاڕیدا بەو شێوازە بیرکردنەوە ناڕەوانە و بە گۆتارە لەکارکەوتووەکان خۆیان لە ڕاستییە باوەکان هەڵدەقورتێنن و مامەڵە لەگەڵ دەوروبەردا دەکەن. هەروەها ئەم شێوەی بوونە مەزاجییە لەبەر ئەمەشە ناڕەسەنە، چونکە بوونێکی دۆڕاوە و تەسلیم بووە. بوونی ڕەسەن و تێگەیشتن. شێوەی بوونی ناڕەسەن کاریگەرێتی نەرێنی بە سەر بیرکردنەوە و دەربڕین و گەڕان بەدوای ڕاستیدا لەو بوونەدا هەیە. ئەم کاریگەرێتیە نەرێنییە لە کاتێکدا لەناو دەچێت کە مرۆڤ ڕەسەنانە بژی و بوونێکی نامۆی نەبێت. بوونی ڕەسەن داهێنەری پڕۆژەکانی بوونیەتی و بە ڕێگەی هەڵبژاردنی پڕۆژەکانی لەلایەن خۆیەوە نەک کەسانی دیکەوە ناوەڕۆکی خۆی دادەمەزرێنێت. بۆ هەڵسوڕاندنی ئەم کارەش ئەم بوونە ڕەسەنە ئاگامەندە لە بوونی خۆی و پڕۆژەکانی تێدەگات بە تێگەیشتنەوە نەک شوێنکەوتنی کوێرانە و لاساییکردنەوە ڕوو لە پڕۆژەکان دەکات و هەڵیاندەبژێرێ. تێگەیشتن پێشمەرجێکی ئۆنتۆلۆجییە بۆ بوونی مرۆڤ، بەڵام بوونە ناڕەسەنەکە ئەم ڕاستیەی ون کردووە و لە بڕۆی بوونی داگیرکراوە و کەسانی دیکە بڕیار لەسەر پڕۆژەکانی بوونی دەدەن، ئەوە لە بوونی خۆی و پڕۆژەکان تێناگات، ئەمەش ئەوە ناگەیەنێت کە بوونی مرۆڤ ناڕەسەن و نەزانە و زانیاری لەبارەی پڕۆژەکانەوە نییە، ئەو هەرچ زانینێکی هەبێ خۆی پەیدای نەکردووە و بەدوایدا نەگەڕاوە، زانینێکی لە پێشتر ئامادەکراوە و کەسانی دیکە دایان ناوە و بە گواستنەوە واتە نەقڵ بەم گەیشتووە. بوونی ڕەسەن خۆی بە گواستنەوەی زانینەوە ماندوو ناکا، لەگەڵ هەموو پڕۆژەیەکی نوێدا بە تێگەیشتنی خۆی ڕەسەنانە دەدوێت. ئەو ڕاستییە بناسێت کە بەدوایدا دەگەڕێ. ئەگەر تێگەیشتن پێشمەرجێکی ئۆنتۆلۆجی بوونی مرۆڤ بێ، بۆچی مرۆڤ ناڕەسەنی لێ بێبەش کراوە؟ ئایا پێشمەرج نییە بۆ بوونی مرۆڤ ناڕەسەنیش؟ تێگەیشتن پێشمەرجی ئۆنتۆلۆجییە بۆ بوونی مرۆڤ. گرنگ نییە ئەو مرۆڤە چی شێوە بوونێکی هەبێت. مادامێکی مرۆڤە دەبێت لە بوونی خۆی و دەوروبەر و پڕۆژەکانی یان بوون بە گشتی تێبگات، بەڵام لەگەڵ بە ناڕەسەنکردنی بوونی و داگیرکردنی لەلایەن کەسانی دیکەوە ئەم ڕاستیەی لێ دەشاردرێتەوە. لایەنێکی داگیرکەر نایەوێ لایەنە داگیرکراوەکەی ئاگامەندانە و بە تێگەیشتنەوە مامەڵە لەگەڵ بوونیدا بکات. تێگەیشتن لە واتای بوون، ئاگاییە لە بارودۆخی ئەو بوونەش کە تیایدا دەژی. نەزانی و دەبەنگی و تێنەگەیشتنی بوونە ناڕەسەنەکانە کە بە کەلوپەل کراوە، چەند بێ ئاگا بێت ئەوەندە بێ لایەنە، داگیرکەرە سوودبەخشە. حەز دەکەم نموونەی پەیوەندی نێوان ژن و پیاو لە کۆمەڵگای پیاوسالاریدا بهێنمەوە. پیاو لە نێو کەلتوری پیاوسالاریدا بوونی ڕەسەنی ژنی سڕیوەتەوە و ئەو بوونەی کردووە بە کەلوپەل و بابەتی ئارەزووەکانی خۆی. بە ئاگا هاتنەوەی ژن و تێگەیشتنی لە ناڕەسەنی بوونی دەبێتە هۆی گەڕانەوەی ژن بەرەو ڕەسەنیەت. ئەمەش هەڕەشە لە دەسەڵاتی داگیرکەری پیاو دەکات. لەبەرئەمە بۆ پیاو چەند ژن نەزان و ساویلکە بێت و لە واتای بوون تێنەگات، ئەوەندەش بەقەدەر ئەو ساویلکەی و نەزانینە داگیرکردنی ئاسانتر دەبێت. لێرەدا لەبەر ئەوەی ژن مرۆڤە، تێگەیشتن پێشمەرجێکی ئۆنتۆلۆجییە بۆ بوونی. بەڵام بە ناڕەسەنکردنی ئەم بوونە مێژووی یان فینۆمینۆلۆجیانەیە، بوونێکە لە بونیادە ئۆنتۆلۆجییەکەیدا تێگەیشتن کۆڵەکەیەکی بوونێتی و کۆمەڵەکەی ڕێگەی پێنەدراوە ئەم لایەنە زەروریەی بوونی خۆی ببینێت و بۆ تەواوکردنی بوونی و دامەزراندنی ناوەڕۆکی خۆی بەکاری بێنێت. لەبەرئەمە بوونی ناڕەسەن لە بنەڕەتەوە و لە بونیادە ئۆنتۆلۆجییەکەدا ناڕەسەن نییە، بەڵکو ناڕەسەن دەکرێت. سیمۆن دی بۆڤوار بۆ نمونە سەبارەت بە ناڕەسەنکردنی ژن دەنووسێت، ژن بە ژنی لەدایک نابێ، کۆمەڵ دەیکا بە ژن. ژن مرۆڤە و وەکو هەموو مرۆڤێکی دیکە خاوەنی بوونێکی جیاواز و تایبەتمەندێتی خۆیەتی. بەڵام جیاوازی و تایبەتمەندێتی خۆی وەک تاک لەنێو کۆمەڵدا دەدۆڕێنێت و پیاو ئەم بوونە دەکات بە ژن یان بەو ماکینەیەی بۆ حەز و ئارەزووی سێکسی و وەچە بەردانەوە دایدەنێت. مرۆڤ بوونێکی جیاوازی لە کەلوپەلە بەردەستەکییەکان و بابەتەکانی زانینەوە هەیە. تەنانەت ئۆنتۆلۆجی ئەم بوونەش لە ئۆنتۆلۆجی بوونەکانی دیکەوە جیاوازە، چونکە ئەم بوونە لە بونیادە ئۆنتۆلۆجییەکەیدا ناتەواوە و بەبێ ناوەڕۆک پەیدا بووە. ناوەڕۆکی دەستەیەک خەسڵەتی نەگۆڕ و لە پێشتر نین، کە هێزێکی دەرەکی و لە ژوور دایانی مەزراندبێت. چیەتی مرۆڤ پڕۆژەکانی بوونێتی، کە ئەو مرۆڤە خۆی بڕیاریان لەسەر دەدات و بە بەردەوامی دایان دەمەزرێنێت. ناوەڕۆکی یان چیەتی ئەم بوونە بەو پڕۆژانەوە دەناسرێت، بۆیە گرنگە مرۆڤ بە تێگەیشتنەوە ڕوو لە پڕۆژەکانی بکات و هەڵیان بژێرێت. تێگەیشتن لە پڕۆژەکان تێگەیشتنە لە بوون و ناسینی خۆ، هاوکات تێگەیشتن مەرجێکی لەپێشترە بۆ باسکردن لە پڕۆژەیەک و تەفسیرکردنی واتاکەی. تەفسیر لە تێگەیشتنەوە سەرهەڵدەدات. ئەگەر مرۆڤ لە پڕۆژەیەک یان لە بابەتێک تێنەگا، ناتوانێ واتاکەشی لێک بداتەوە. بۆ هایدیگەر تەفسیرکردن دەستبەسەرداگرتنی بابەتەکەیە لەلایەن تێگەیشتنەوە و تێگەیشتنە لە واتاکەی. بێجگە لەوەی تەفسیرکردن پاش تێگەیشتن دەکەوێت و تێگەیشتن دەبێتە جێگەزای تەفسیر. هایدگەر ئاماژە بۆ بونیاد یان structure ێکی لە پێشتر دانراو بۆ تەفسیر دەکات. ئەمەش جیاوازییەکی دیکە لە نێوان میتۆدە فینۆلۆجییەکانی هوسرڵ و هایدگەردا دەهێنێتە کایەوە. بۆ هوسرڵ میتۆدی فینۆمینۆلۆجی پێش بیر و پێش بڕیارەکان ڕەت دەداتەوە، ڕاستەوخۆ بابەتەکە بەرامبەر ئاگامەندی ڕادەگرێت. ئاگامەندیش بەبێ ئەوەی خۆی بە پێش بیرەکانەوە مەحدود بکا لە واتای بابەتەکە دەکۆڵێتەوە. بە بیروڕای هایدگەر دەتوانرێ هەموو ڕادەیەک نەک بە تەواوی لەو زەمینەیەوە لێکۆڵینەوە و تەفسیرەکەمان دەست پێ بکەین کە هیچ پێش بیر و بیردۆزەیەکی ئامادەکراوی لەسەر دانەنرابێت و تەفسیرەکەش زادەی بیری خۆمان بێ. بەڵام ئەمەش خۆ دەربازکردنێکی تەواو نییە و ئێمە بۆ تەفسیرکردنەکەمان بە structure ێکی لە پێشترەوە بەسراوینەتەوە. گادامەر ئەم دوو خاڵە پێش دانانی تێگەیشتن لە ئاستی تەفسیرکردندا و structure ی لە پێشتر بۆ تەفسیر بە گۆڕانێکی گرنگ لە میتۆدی فینۆمینۆلۆجیدا دادەنێت و جیاکردنەوەی فینۆمینۆلۆجی هایدیگەریشە لەوەی هوسرڵەوە. structure ی لە پێشتر بۆ تەفسیر لە سەر سێ کۆڵەکە دامەزراوە. هەی لە پێش، پێشبینین، پێش چەمکەکان، ئەگەر بمەوێ لە پارچەیەک هۆنراوەی نالی بکۆڵمەوە بۆ تەفسیرکردنی واتاکەی پێویستم بە چەمکەکان هەیە کە لەوە پێش هەن و منیش لە ڕوانگەی حەز و ئارەزوومەوە دەڕوانمە پارچە هۆنراوەکە و ئەم ئارەزووەم پێشبینینە لە تەفسیرکردنی پارچە هۆنراوەکەدا و لە سەروو ئەمانەشەوە ئەو پارچە هۆنراوەیە خۆی بە structure ێکی لە پێشترەوە بەستۆتەوە، ئەویش جیهانی هۆنراوەیە بە گشتی کە هۆنراوەکانی نالی تێدا دامەزراوە. تێگەیشتنی من لە هۆنراوەکانی نالی وابەستە بە تێگەیشتنم لە هۆنراوە و جیهانی ئەم شێوە داهێنانە هونەرییە بە گشتی، کە بۆ هایدیگەر بووە بە هەیەی لە پێش. بەمجۆرە تێگەیشتن دەبێت بە زەمینە بۆ تەفسیرکردن و تەفسیرکردن بە تێگەیشتنەوە و بە یاریدەی structure ە لە پێشترەکە واتای بوون دەردەخات. تەفسیرکردن بۆ دەرخستنی واتای بوون داکۆکی کردنە، لەو واتایە دا دەردەکەوێت کە پەیوەندیی نێوان تێگەیشتن و تەفسیر زەرووری بێت، تێگەیشتن زەمینەیە بۆ تەفسیر و تەفسیریش لە هەمان کاتدا داکۆکی کردنی واتای بوونە بە تێگەیشتنەوە. تێگەیشتن و تەفسیر و داکۆکیکردن لە بوونی ڕەسەندا گرنگیەتی و ڕۆڵی سەرەکی زمان دیاری دەکات. بوونێکی ڕەسەن بە تێگەیشتنەوە لە واتای بوون دەکۆڵێتەوە و تەفسیری دەکات. زمان بۆ ئەم بوونە گوتنی لەکارکەوتوو نییە و لەو فاکتۆرە چەقیوانە نادوێت کە بوونە ناڕەسەنەکان بەبێ جیاوازی لە تێگەیشتنیاندا واتاکانی دەجوونەوە و باسی دەکەن. لە بوونی ڕەسەندا زمان ئەو ناوەندەیە واتاکانی بوونی تێدا دەردەبڕدرێت و بەڕێگەی زمانەوە یان گوتارەوە تەفسیرکردن و داکۆکیکردن لە واتاکان دەخرێنە بەر ڕۆشنایی بوون. هەرچەندە تەفسیر خاوەنی سترەکچەرێکی لە پێشترە و ئەم سترەکچەرەش لەسەر سێ کۆڵەکە لە پێشترەکە دامەزراوە کە ئاماژەمان بۆ کردن، بەڵام گوتاری بوونی ڕەسەن جیاواز و ڕەسەنە و ئاکامەکەشی لە داکۆکیکردنی واتای بووندا خۆی دیاری دەکات. زمانی بوونی ڕەسەن لە هەنبانەی ئەو وشانە پێکهاتووە کە لە کەسانی دیکە لە ژیانی ڕۆژانەیاندا بەکاریان دەێنن. بەڵام واتای وشەکان لە دەربڕین و داکۆکیکردن لەسەر واتای بوون ڕەسەنانە جیاوازن. بۆ نموونە ڕاستی بۆ بوونێکی ڕەسەن ئەو واتایەی نییە کە بوونە ناڕەسەنەکان باسی دەکەن. واتای ڕاستی لە ژیانی ڕۆژانەدا بۆ نموونە ناڕەسەنەکان باوە و واتایەکە بەسەردا سەپێنراوە. بوونە ناڕەسەنەکان بەبێ تێگەیشتن و لێکۆڵینەوە واتە لە پێشتر ئامادەکراوەکەیان هەڵگرتووەتەوە و خۆیان کردووە بە خاوەنی ئەو واتایە. بۆ هەموو بوونە ناڕەسەنەکان یەک واتای نەگۆڕ و هەمەکییە و جیاوازییەکانی سەرکوتکراو، لەبەر ئەمەش زمان بۆ بوونە ناڕەسەنەکان گوتە لەکارکەوتووەکانە و داکۆکیکردنێک نییە کە لە ئاکامی تەفسیرکردنی بوون لە سەر زەمینەی تێگەیشتنەوە پەیدا بووبێت. یەکێک لە خەسڵەتەکانی داکۆکیکردن گەیاندنی واتای بوونە لە پرۆزیشنی سەری گۆچان چەماوەیە، واتە یان ڕاستی بوونێکمان دەرخستووە کە گۆچانە، مەبەست لە داکۆکیکردنە کە لەم پرۆپۆزیشنەدا گەیاندنی ئەم ڕاستییە بە کەسانی دیکەیە. لەبەرئەمە تێگەیشتن و تەفسیرکردن و داکۆکی پێویستی بە زمان و بەبێ زمان ڕوونادەن. زمانیش بۆ هایدیگەر گوتە یان گوتارە. گوتار بناغەی ئۆنتۆلۆجی زمانە، نەک نووسین. بوون لەگەڵ کەسانی دیکەدا داکۆکیکردن، ڕەتدانەوە، ڕاگەیاندن و ڕاوێژکردن دەسەپێنێت کە بە ڕێگەی گوتنەوە دەکرێن. گوتن هەمیشە گوتنە. لەبارەی بوونێکەوە. گوتار بە تایبەتی لە داکۆکی کردندا پێویستییەکی کۆمەڵایەتییە. مرۆڤ بە گوتن واتای بوون دەردەبڕێت و داکۆکی دەکات یان ڕەتی دەکاتەوە. مەبەستیش لە دانانی گوتن بە بناغەی زمان لەوێدایە کە بۆ هایدیگەر زمان گوتنە و بەبێ گوتن نابێت. لە پێشەوەی منداڵ فێر بێ وشەی دایک بنووسێ، فێری ئەو گوتەیە دەبێت کە دایکە و هاوکات ئەو گوتەیە ئاماژە بۆ ئەو بوونە دەکات کە بە دایک بۆ منداڵەکە ناسراوە. لە جەختکردن لە سەر گوتن و ڕۆڵی گوتن بۆ دامەزراندنی زمان ئەوە ناگەیەنێ کە بێدەنگی و نەگوتن لەگەڵ ئەم بۆچوونەدا دژانە دەوەستێت و بناغەکەی هەڵدەوەشێنێتەوە. ئەگەر زمان گوتن بێت، ئەوە بیستن و نەگوتنیش دەبن بە دوو خەسڵەتی دیکەی بوون. لەگەڵ کەسانی دیکەدا داکۆکیکردن لە واتای بوون لە هەردوو شێوەکەدا بە گوتن و نووسین پەیوەندی بە گەیاندنی واتای بوون بە کەسانی دیکەوە هەیە. لە شێوەی یەکەمدا بۆ مەبەستی گەیاندنەکە بە گوتن بیستن گرنگە. هاوکات نەگوتنی ئەو واتایەش دەگونجێت و نەبوونی زمان دەرناخات. نەگوتنی ژیان بێدەنگبوون لە ئاستی ڕاستییەکدا یان واتایەکی بووندا گوتنە. مرۆڤ توانای گوتن و نەگوتنی هەیە. لە هەردوو حاڵەتەکەدا لە گوتن و نەگوتندا واتای بوون بە شێوازی جیاواز داکۆکی لەسەر کراوە. بێگومان بۆچوونی هایدگەر لە سەر زمان و دانانی گوتە بە بناغەیەکی ئۆنتۆلۆجی بۆ زمان بەرەو مشتومڕی بەرفراوانی واتای زمان وەکو نووسین یان گوتە دەمانبات کە بیریارانی پاش بونیادگەری بۆ نموونە دێریدا لە سەری دواوە. بۆ یەکەم جار دێریدا لە نووسراوێکدا بە ناوی Structure Think and Play in the Discourse لە کۆڕێکدا لە زانکۆی جۆن هۆپکنس لە ئەمریکا لە ساڵی 1966 ئەم کێشەی باس کرد و لە دوایدا لە پەرتووکی Of Grammatology بە درێژی لە سەری نووسیوە. دێریدا لەم خاڵەدا لەگەڵ هایدیگەردا نییە و ڕەخنە لە کێشەی پێشخستنی گوتەی گرتووە. بۆ ئەم بیریارە لە فەلسەفەی ڕۆژئاواوە و بەتایبەتی لە سەردەمی ئەفلاتوونەوە وا بیر لە سترەکچەر کراوەتەوە کە چەق یان بنکەیەکی هەبێت، هەموو شتێک خزێنراوەتە نێو ئەو سترەکچەرەوە و لەوێدا لە واتاکەی کۆڵراوەتەوە. بەڵام چەقەکە یان بنکەی سترەکچەرەکە لە ژوور سترەکچەرەکە و هەموو لێکۆڵینەوەیەک دانراوە و. بە نەگۆڕ ئاماژەی بۆ کراوە. ئەم هەڵوێستە کە میتافیزیکیانەیە بۆ دێریدا یان وشەگەرایەتییە. بۆ نمونە زمان سترەکچەری خۆی هەیە، بەڵام واتای وشەکان بۆ زۆر بیریار لە دەرەوەی سترەکچەرەکەدایە و پەیوەندی بە چەقەکەوە هەیە. هەروەها وشەیەک کە لە زاری گوتەکەرەوە دەردەچێت خەسڵەتی تایبەتی خۆی هەیە. یەک لەو خەسڵەتانە ئامادەبوویی گوتەکەرەکەیە کە ڕاستەوخۆ واتای وشەکە بە بیسەر دەگەیەنێت و بیسەر تەفسیری جیاوازی بۆ ناکات. ئەمەش لێرەدا جارێکی دیکە گوتە لە نووسین بە پێشتر دادەنێت و ئەم پێشخستنەش کە خەسڵەتی وشەگەرایەتییە دێریدا ناوی دەنێت دەنگدەرایەتی. دەنگدەرایەتی نووسین بە فۆرمێکی نالەبار و نەرێنی دەردەبڕین دادەنێت. هەرچەندە بە نووسین واتای بوون تۆمار دەکرێن و بەردەوام دەمێنێتەوە و لە داهاتووشدا خوێنەر دەتوانێ لەو واتایە تێبگا. بەڵام نووسین خەسڵەتی ئامادەبوویی نییە. نووسەر ڕاستەوخۆ لەگەڵ خوێنەردا نادوێ. لە ڕێگەی ناوەندی نووسینەوە ئەو پەیوەندییە ناڕاستەوخۆیە دروست دەکات. لەبەرئەمە نووسین لە بەردەستی خوێنەردا دانراوە و واتاکەی بۆ تێگەیشتن خوێنەر بۆ دەقەکە دەگەڕێنێتەوە. خوێنەریش یان باشتر وایە بڵێین خوێنەرەکان، تێگەیشتنی جیاواز و جۆراوجۆر بۆ دەقەکە دەکەن. نووسین نەک گوتە خەسڵەتی جیاوازی لەگەڵ خۆیدا دەهێنێتە کایەوە کە بۆ دێریدا کاتیگۆرییەکی گرنگە، بەڵام گوتە ڕێگە بە سەرهەڵدانی جیاوازییەکان نادات. حەز دەکەم لە وەڵامدانەوەی دێریدا پێشەکی ئەو خاڵە ئاماژە بکەم کە ئەم بیریارە لەژێر کاریگەرێتی هایدیگەردا ئەو میتۆدەی بەکارهێناوە، میتۆدی هەڵوەشاندنەوە، کە هایدیگەر دایهێناوە و لە سیستەمە ئۆنتۆلۆجییەکەیدا بۆ هەڵوەشاندنەوەی بیرکردنەوەی مێتافیزیکی ڕۆژئاوا خستوێتیە گەڕ. پاشان کارتێکردنە لەوە دەدوێم کە لە تێگەیشتنی مندا بۆ فەلسەفەی هایدیگەر ئەگەر بە وردی سەرنجی بونیادی ئۆنتۆلۆجی بوونی مرۆڤ بدەین کە لە بنەڕەتەوە کێشەی جیاوازی و نەبوونی ناسنامەیەکی نەگۆڕ لەم بوونەدا خۆی دەسەپێنێت، من لە نووسراوێکی دیکەشدا جەختم لەسەر کێشەی جیاوازی و گرنگی ئەم کێشەیە لە فەلسەفەی هایدیگەردا کردووە کە بۆ بیریارانی پاش بونیادگەری و پاش تازەگەری بووە بە زەمینەیەک بۆ پێشخستنی گوتارەکانیان. بوونێک لە بنەڕەتەوە بە جیاوازییەوە پەیدا بووبێت و جیاواز بێت و جیاواز بژی، گوتەکانیشی جیاواز دەبن. چونکە ئەو بوونە چەق یان ناوەندێکی نەگۆڕ و وەستاوی نییە. بوونێک نییە وەکو ناوەڕۆکی هۆشەکی دێکارت خاوەنی ناسنامە بێت. ناکرێ دازاین و ناوەڕۆکی هۆشەکی دێکارت هاوتەراز دابنرێن و لەبەر ڕۆشنایی نەریتی مێتافیزیکی ئەفلاتونیدا لە واتاکانیان بکۆڵرێتەوە. دازاین بەتایبەتی لە شێوە ڕەسەنەکەیدا کە خاوەنی گوتەی خۆیەتی جیاوازی لە بوونیدا جێگەی ناسنامە بەسەردا سەپێنراوەکەی نەریتی مێتافیزیکی ئەفلاتونی گرتۆتەوە. بوونی ڕەسەن لەبەر ئەوەی بێ ناوەڕۆک و بێ ناسنامەیە و هەمیشە لە گۆڕاندایە، واتای ڕاستییەکانیش لە گوتەکانیدا دەگۆڕێن. هیچ واتایەک بۆ ئەم بوونە نییە وەکو فۆڕم یان ئایدیاکانی نێو جیهانی بەرزی نەگۆڕی ئەفلاتون بن، چونکە بۆ بوونی ڕەسەن ڕاستی نەگۆڕ نییە. هایدیگەر لە سەرەتاوە لەگەڵ شیکارییە بوونگەرایەتییەکەی بۆ مرۆڤ، بوونی ئەو چەقەی هەڵوەشاندووەتەوە کە دێریدا ئاماژەی بۆ کردووە. لێرەدا ئەگەر خوێنەر سەربەست بێ لەوەی تەفسیری جیاواز بۆ دەقێک بکا، چونکە نووسین خەسڵەتی ئامادەبوونی نووسەرەکەی لابردووە، بیسەریش سەربەستە لەوەی بە گوێرەی بۆچوونەکان و ویستی خۆی لە گوتەکان تێبگات. گوتەکەر و بیسەرەکە دوو بوونی جیاوازن. چەقێکی هاوبەش و نەگۆڕیان بۆ واتاکان نییە. ناسنامە و سەپاندنی واتای نەگۆڕ لە ژێر بارودۆخی شێوەی بوونی ناڕەسەندا ساختەیە و بونیادی ئۆنتۆلۆجی نییە، ئەوەی هەیە جیاوازییەکانە. نیگەرانی، بوونی مرۆڤ ناتەواوە، بوونێکە بەو ناتەواوییەوە پەیدا بووە و دەیەوێ خۆی تەواو بکات، ئەمەش دینامیکییەت و گۆڕانکارییەکانی نێو ئەم بوونە بەرەو تەواوکۆیی دەسەلمێنێت. لەبەرئەمە مرۆڤ بوونێکە بەرەو داهاتوو یان ئەو بوونەیە پێش خۆی دەکەوێت و پڕۆژەکانی خۆی لە داهاتوودا دادەمەزرێنێت. ڕوو لە داهاتوو کردن و هەڵبژاردنی پڕۆژەکان بۆ خۆ تەواوکردن مرۆڤ تووشی دوودڵی لە ئاستی هەڵبژاردنەکەیدا دەکات، چونکە ئەو دەزانێ کە بێ ناوەڕۆکە و دەبێ خۆی ناوەڕۆک دابهێنێ. ڕاوەستان لەبەردەم ئەم نەبوونەی بووندا و هەستکردن بەم جۆرە بە بوون داهێنەرانە مرۆڤ دەخاتە نێو دوودڵی و مشتومڕی لەگەڵ خۆیدا. ئەمەش ترس و ترسنۆکی ناخاتە ڕوو. دوودڵی کە هەڵوێستێکی ڕەسەنانەی بوونە لە ئاستی بووندا لە ترسەوە جیاوازە. ترس لای مرۆڤی ناڕەسەن سەر هەڵدەدات و بابەتێکی دیاریکراوی هەیە. بۆ نموونە تاکێک لە گورگ دەترسێت، بەڵام دوودڵی بابەتێکی دیاریکراوی نییە. مرۆڤی ڕەسەن لە داهاتووی یان لە ئاستی بووندا دوودڵە، هاوکات دوودڵی لە بوونی مرۆڤدا ئاماژە بۆ نیگەرانی ئەم بوونە دەکات. مرۆڤ بۆ بوون نیگەران و خەمخوارە، بۆیە دوودڵە. نیگەرانی بارودۆخێکی دەروونی سایکۆلۆجی نییە، پێشمەرجێکی ئۆنتۆلۆجییە بۆ بوونی مرۆڤ. ئەم پێشمەرجەش وەکو پێشمەرجەکانی پێشووتر لە بونیادی ئۆنتۆلۆجی ئەم بوونەدایە و دەمانگەیەنێتەوە ئەو باوەڕە فەلسەفیەی ئەگەر مرۆڤ هەبێ ئەوا دەبێ نیگەران بێت. لە ڕوونکردنەوەی واتای ئەم پێشمەرجەدا هایدیگەر چیرۆکێکی نێو ئەفسانە یۆنانیەکانی بەم شێوەیە لە پەرتووکی بوون و کاتدا گێڕاوەتەوە. ڕۆژێک خوای نیگەرانی تۆپەڵێک قوڕ دەدۆزێتەوە و پەیکەرێکی لێ دروست دەکات. لەو کاتەدا خوا جۆبیتەر دێت و بە خوای نیگەرانی دەڵێت کە دەتوانێ گیانی بەبەردا بکات و گیانی بەو پەیکەرە دا. بەڵام کە نیگەرانی ویستی ناوی خۆی لێ بنێ، جۆبیتەر ڕازی نەبوو، داوای کرد کە ئەو پەیکەرە ناوی جۆبیتەر بێت. کاتێک ئەم دوو خوایە لە نێو مشتومڕدا بوون، تیلۆس خوای زەوی پەیدا بوو. داوای کرد پەیکەرەکە بە ناوی زەوی بێ، چونکە لە قوڕ دروست کراوە و قوڕیش بەشێکە لە زەوی. ئەم خوایانە پەنایان بۆ زوحەل خوایەکی دیکە برد کە چارەیان بکا. ئەم خوایەش بەم جۆرە چارەسەری کێشەکەی کرد. ئەی جۆبیتەر، مادامەکی تۆ گیانت پێ بەخشیوە، ئەوا لە کاتی مردندا گیانی بۆ تۆ دەگەڕێتەوە. زەوی لەشی داوەتێ و لەشی دەگەڕێتەوە بۆ ئەو. بەڵام خوای نیگەرانی ئەم پەیکەری داتاشیوە، لەبەرئەمە تاکو ئەو ڕۆژەی دەمرێ ئەم پەیکەرە بۆ ئەوە. لەبەرئەوەی کەستان لەسەر ناوەکەی ڕێکناکەون و ئەمیش لە قوڕ دروستکراوە، ئەوا ناوی دەنێم مرۆڤ، چونکە قوڕە. لەم چیرۆکەدا دوو کێشە بۆ ئێمە گرنگن. یەکەم کاتیەتی بوونی مرۆڤ و دووەمیش نیگەرانی مرۆڤ تاکو ئەو ڕۆژەی دەمرێت نیگەرانە، هیچ مرۆڤێک بەبێ نیگەرانی نییە و نابێ، تاکێک نییە خەمخوار و نیگەران نەبێ، لەبەرئەوەی بوونی مرۆڤ لەنێو جیهاندا و لەگەڵ کەسانی دیکەدایە، نیگەرانبوونی بەرامبەر جیهان و کەسانی دیکە دوو شێوازی وەرگرتووە. ئەم دوو شێوازە لە زمانی ئەڵمانی و ئینگلیزیدا دوو زاراوەی جیاوازی بۆ دانراوە. جیاوازی نێوان دوو شێوەکەی نیگەرانی وابەستە بە جیاوازی نێوان دوو بابەتەکەوە. واتە جیهان و کەسانی دیکە لە بوونی مرۆڤدا. نیگەرانی مرۆڤ بۆ کەلوپەلەکانی بەردەستی و کەسانی دەوروبەری وەکو یەکتری نین. مرۆڤ زیاتر خەمخواری کەسانی دەوروبەرێتی لەوەی نیگەرانی کەلوپەلەکانێتی. نیگەرانی و خەمخۆری کەسانی دیکە لای هایدیگەر نیگەرانبوونیش بۆ جیهان بە Sorge دادەنرێت. جیاوازی نێوان دوو شێوەی نیگەرانی کە لە جیاوازی نێوان بابەتەکانەوە سەریان هەڵداوە، بنەڕەتێکی ئۆنتۆلۆجییان هەیە. دوو بابەتەکەی نیگەرانی سەر بە دوو ناوچەی جیاوازی ئۆنتۆلۆجین و جیاوازن. هەروەها بابەتی یەکەمیان کە جیهانە، بە پێچەوانەی بابەتی دووەمەوە بێئاگایە یان بوونێکی ئاگامەندییە. نیگەرانی مرۆڤ بۆ بوونێکی ئاگامەند وەکو خۆی جیاوازە لە نیگەران بوونی بۆ کەلوپەلێکی بەردەست. نیگەرانی مرۆڤانەیە و تەنیا مرۆڤ بە نیگەرانییەوە دەژی. ئەمەش پەیوەندییەکی دیکە بێجگە لە پەیوەندییە ئەپستمۆلۆجی و کردەگییەکە لە نێوان ئاگامەندی و بووندا دەخاتە ڕوو. بوونی مرۆڤ لە نێو جیهاندا و لەگەڵ کەسانی دیکەدا دەکات بە بوونێکی نیگەران و خەمخۆر کە لەسەر بنەما ئۆنتۆلۆجییەکانی بوونی مرۆڤ دامەزراوە. بوونی مرۆڤ هەمیشە بوونێکە لە نێو جیهان و لەگەڵ کەسانی دیکەدا. ئەم بوونە جیهانییە و بەبێ جیهان و کۆمەڵ نابێت. جیهان و کۆمەڵ دوو لایەنی دژ وەستاون، یان جیهان بۆ مرۆڤ مەنفا نییە، بەڵکو نیشتیمانە. بۆیە نیگەرانێتی لە لایەکی دیکەوە ئەم بوونە بڕاوەیە. مرۆڤ دەمرێ. بوونی لێرەدا لە نێو جیهان و لەگەڵ کەسانی دیکەدا کاتییە و بە نیگەرانییەوە مامەڵە لەگەڵ دەوروبەریدا دەکات و هەوڵی تەواوکردنی پڕۆژەکانی بوونی دەدات. ئەگەر بوونی مرۆڤ نەبڕاوە و هەمیشەیی بوایە و نەمردایە، بێگومان هەڵوێستی لە ئاستی خۆتەواوکردن و هەڵبژاردنی پڕۆژەکانی و نیگەرانبوونی بۆ جیهان و کەسانی دیکە جیاوازتر دەبوو. باشترین نموونەش نیگەرانبوونە بۆ ژینگە و پاراستنی ژینگە. مرۆڤ دەزانێ بەرەو پێشەوەچوونی پیشەسازی گەیشتۆتە ڕادەی نەرێ و نزیکبوونەوە لە ڕووخان و لەناوچوونێکی کتوپڕ و کۆتایی ژیان لێرەدا، لەبەرئەمە بۆ دوورخستنەوەی ئەو مەترسییە بۆ ژینگە نیگەرانە. بەڵام لەناوچوون و بڕانەوەی ژیان بەم کارەساتەی مێژووەوە گرێ نەدراوە و فینۆمینۆلۆجیانە نییە. بڕانەوەی ژیان و کاتیەتی بوونی مرۆڤ لە بونیادی ئۆنتۆلۆجی ئەم وشەیە مرۆڤ لە زمانی ئینگلیزیدا لە وشەی لاتینی homo ەوە هاتووە و ئەم وشەیەش لە humus ەوە وەرگیراوە کە واتای خۆڵ یان قوڕ دەبەخشێت. بۆیە لە بنەڕەتەوە بوونی مرۆڤ نیگەرانییە. نیگەرانی لایەنێکی ئەرێنی واتە پۆزەتیڤی بوونی مرۆڤ دەردەخات. بەڵام هەندێ جار نیگەرانی مرۆڤ بۆ مرۆڤێکی دیکە دەبێت بە هێزێکی نەرێ و بوونی مرۆڤەکانی دیکە داگیر دەکات. نیگەرانی و خەمخۆری دایکێک یان باوکێک بۆ منداڵەکەی دەبێتە هۆی پەرژین کردن و سنوورکێشان بە دەوری سەربەستی مناڵەکەدا. ئەمەش بە پێچەوانەی هەڵوێستی گوێنەدان و بایەخنەدانە بە کەسانی دیکە کە فینۆمینۆلۆجیانە ڕوودەدات. لە هەردوو حاڵەتەکەدا زۆرکردن و کەمکردنی پلەی نیگەرانبوون کە ئاکامی نەرێنییان لە دوایە، مرۆڤ لە سەر زەمینەیەکی مێژوویی نەک ئۆنتۆلۆجی ئەو هەڵوێستە هەڵدەبژێرێت. مرۆڤێک زیادەڕەوی لە نیگەرانیدا بکات یان بایەخ بە کەسانی دیکە نەدا، هەڵوێستێکی خۆیەتی و خۆی هەڵیبژاردووە. بەڵام ئەو مادامەکی لە نێو جیهاندایە و لەگەڵ کەسانی دیکەدا دەژی و بوونێکی بڕاوەی هەیە، نیگەرانیشە ئەوەی لێرەدا پێویستە ئاماژەی بۆ بکرێت، پەیوەندییە فرەلایەنەکانی ئاگامەندییە لەگەڵ جیهاندا. لە نەریتی دیکاردا لایەنی ئەپستمۆلۆجی یان زانین بە تاکە ڕێگە و لە پێش مامەڵەکردنی کردەگییەوە دادەنرێت. بۆ دیکارت و شوێنکەوتوانی نەریتەکەی مرۆڤ بە زانین پەیوەندی بەو جیهانەوە دەبەستێت و مامەڵەی لەگەڵدا دەکات. چونکە جیهان بابەتێکی دەرەکییە، پەیوەندی نێوان ئاگامەندی و بابەتیش ئەپستمۆلۆجیانەیە. بۆ ناسینی جیهان، ئاگامەندی بە ڕێگەی بیرکردنەوە تیشک دەخاتە سەر بابەتەکە و لایەنە ڕووناکەکانی دەبینێت و پاش ئەو ناسینە مامەڵەی لەگەڵدا دەکات. ئەگەر ئاگامەندی بابەتەکە نەناسێت و تیشکی بیرکردنەوەی نەخاتە سەر، ئەوا بابەتەکە ناناسێت و ئەو بابەتەش بە شاراوەیی دەمێنێتەوە. ئاگامەندی هەر جۆرە پەیوەندییەک لەگەڵ بابەتەکەیدا ببەستێت، پەیوەندییەکە لە سەر زانین ڕادەوەستێت. هایدیگەر نکۆڵی لە گرنگی زانین بۆ دامەزراندنی پەیوەندی نێوان ئاگامەندی و جیهان ناکات، بەڵام زانین بە تاکە ڕێگە و پەیوەندی لە پێشتر دانانێت. بە گوێرەی میتۆدی فینۆمینۆلۆجی مرۆڤ لە ژیانی ڕۆژانەیدا ڕاستەوخۆ لەگەڵ جیهانی دەوروبەر و کەلوپەلەکانی بەردەستیدا مامەڵە دەکات و ئەم هەڵوێستە کردەگییە یان پراکتیکییە لە پەیوەندییە ئەپستمۆلۆجییەکە لە پێشترە. من لە پێشتر نموونەی ئەو زانستکارەم هێنایەوە کە لە تاقیگەیەکدا ڕۆژانە لوولەیەکی شووشە بۆ تاقیکردنەوەکانی بەکاردەهێنێ، بەڵام ناپرسێ لوولەی شووشە چییە و چۆن دروستکراوە، یان دارتاشێک ڕۆژی چەند جارێک چەکوشەکەی بەردەستی بۆ مێخداکوتان بەکاردەهێنێت و بیر لە چیەتی چەکوش ناکاتەوە. ئەم پەیوەندییە کردەگییە پراکتیکییە کە لە پێش ئەو پەیوەندییە ئەپستمۆلۆجییەوەیە کە دێکارت بە پەیوەندییەکی لە پێشتری دادەنێت. لە سەروو ئەمەشەوە مرۆڤ لە ژیانی ڕۆژانەیدا مەزاجی و عاتیفییە و لەوێوە مامەڵە لەگەڵ دەوروبەریدا دەکات و لە هەمووشیان گرنگتر نیگەرانی مرۆڤە بۆ جیهان و کەسانی دیکە. بوونی هەمووی مرۆڤ لەگەڵ ئەم پێشمەرجە ئۆنتۆلۆجیەدا بەرجەستە دەبێت و بوونێکە کە تاکو ئەو ڕۆژەی دەمرێ بە نیگەرانییەوە دەڕوانێتە جیهان و خەمخۆری کەسانی دیکەیە. بەم شێوەیە مرۆڤ بە ڕێگەی چەند پەیوەندییەکەوە مامەڵە لەگەڵ جیهاندا دەکات. نیگەرانیی بوونی مرۆڤ بە تێگەیشتنی واتای جیهانەوە بەسراوە. جیهان لە ڕوانگەی بوونگەرایەتییەوە بابەتێکی دەرەوەی بیرکردنەوە نییە و بەرامبەر بیرکردنەوەش دژوەستاو نییە. کێشەی دژوەستانی بیرکردنەوە و بابەتی بیرکردنەوە هەڵقوڵاوی نەریتی دێکارتییە و لەسەر ئەو بناغە دووەلیستە مێتافیزیکییە دامەزراوە کە بیرکردنەوە و بابەتی بیرکردنەوە یان ئاگامەندی و جیهان بە دوو ڕاستەقینەی جیاواز دادەنێت. لەو سیستەمە ئۆنتۆلۆجیی بوونگەرایەتیی هایدیگەردا ئاگامەندی و جیهان دوو ڕاستەقینەی جیاواز و لە یەکدی دابڕاو نین. بوونی ئاگامەندی بە بوونی جیهانەوە گرێ دراوە و جیهان پێشمەرجێکی ئۆنتۆلۆجییە بۆ بوونی ئاگامەندی. ئاگامەندی و جیهان وەکوو دوو لایەنی دژ وەستاو بەرامبەر یەکتری دانەنراون. ئاگامەندی بوونێکی جیهانی هەیە و بەشێکە لە جیهان. پەیوەندییەکەیان پەیوەندی لایەنێکە بە هەمووەوە، چونکە ئاگامەندی لایەنێک یان پارچەیەک هەمووەکەیە و ناکرێ لە یەکتری دابڕێن و جیا بکرێنەوە. ئاگامەندی لە هەرچ شێواز و قۆناغێکی گەشەکردنیدا بێ، هەمیشە لە جیهاندایە و جیهانییە. بێجگە لەوەی کە هەموو بیرکردنەوەیەک بیرکردنەوەیە لە بابەتێکەوە، بیرکردنەوەی بێ ناوەڕۆک یان بێ بابەت نییە. ناتوانین بیر لە بوونی ئاگامەندیش بەبێ جیهان بکەینەوە. ئەمەش گەڕانەوە بۆ پەیوەندییە ئەپستمۆلۆجییەکە نییە. دروستە بیرکردنەوەی بێ بابەت نییە، بەڵام جیهان پێشمەرجە بۆ بوونی ئاگامەندی. ئاگامەندی بەبێ جیهان نییە و نابێ. ئەمەش هاوکات بەڵگەیەکی ئۆنتۆلۆجییە بۆ سەلماندنی بوونی جیهان و دوورخستنەوەی بوونگەرایەتی لە ڕاڕەوی سۆلۆپسیزم، واتە خۆویستی بوونی ئاگامەندی، کە بەبێ جیهان نییە و نابێ، دەبێ بە زەمینە بۆ سەلماندنی بوونی جیهان. ئەم پەیوەندییە زەروورییە ئۆنتۆلۆجییەی نێوان ئاگامەندی و جیهان زۆرمان لێ دەکات نەک تەنیا بیرکردنەوەی فەلسەفی، بەڵکو زمانە فەلسەفییەکەشمان بگۆڕین. لەبەر ڕۆشنایی ئۆنتۆلۆجیی بوونگەرایەتیدا جیهان بە داکەوتێکی دەرەکی دانانرێ. بوونی ئاگامەندی لە نێو جیهاندا بوونێکی دەرەکی و ژیانی مەنفا نییە، بوونێکە لە نێو نیشتیماندا، جیهان نیشتیمانی ئاگامەندییە. نیگەرانی دیاردەیەکی مێژوویی نییە. لە نێو مێژوودا بوون و نەبوونی نیگەرانی تاکێک بەرامبەر بابەتێک زەمینەی بۆچوونە ئۆنتۆلۆجیەکەمان هەڵناوەشێنێتەوە. ئەگەر تاکێک بۆ کەسێک یان بابەتێک نیگەران نەبێ یان نیگەرانی خۆی دەرنەبڕێ، ئەوە ناگەیەنێ کە ئەو نیگەران نییە و بە هیچ شێوەیەکیش خەمخۆر نییە. هایدیگەر لەم بارەیەوە دەنووسێت، نیگەرانی وەکوو سترەکچەری گشتگیری ئەم بوونە پێش، vor، هەموو فاکتۆر و هەڵوێستێکی دازاین دەکەوێت. پێشمەرجێکی ئۆنتۆلۆجییە، ئەمەش ئەو واتایە دەبەخشێ کە ئەم بوونە هەمیشە نیگەرانە. هەروەها لە هەمان شوێندا دەڵێ، نیگەرانی ئۆنتۆلۆجیانە پێش ئەو دیاردانە دەکەوێ کە ئاماژەمان بۆ کردن. مەبەستی هایدیگەر لە سترەکچەری گشتگیر یان باشتر وایە بڵێین هەمووی بوونی دازاین مرۆڤ تاکو ئەو کاتەی دەمرێت لە نێو بوخچەی نیگەرانیدا کۆ دەبێتەوە و دەپێچرێتەوە. بوونی مرۆڤ لە نێو جیهاندا و لەگەڵ کەسانی دیکەدا و بە تێگەیشتنەوە لە دامەزراندنی پڕۆژەکانی بوونی بە نیگەرانییەوە دەژی. ئەگەر بەرانبەر بوونێکیش نیگەران نەبێ کە ئەو بوونە دیاردەیەکی مێژوویی و فینۆمینۆلۆجییە، هێشتا مرۆڤ نیگەرانە و بە نیگەرانییەوە مامەڵە لەگەڵ بووندا دەکات. لەگەڵ توێژینەوە ئۆنتۆلۆجییەکەی هایدیگەر بۆ بوونی مرۆڤ کێشەی دوولایەنی خۆ و بابەتی خۆ چارەسەر کراوە. ئەم کێشەیە لە مێژووی فەلسەفەدا بۆ نەریتی مێتافیزیکی ئەفلاتوون و پاش ئەوەش دێکارت دەگەڕێتەوە. لەو نەریتە میتافیزیکیەدا خۆ و بابەتی خۆ یان باشتر وایە بڵێین ئاگامەندی و بوون بە دوو شتی جیاواز و دوو لایەنی لەیەکدابڕاو دادەنرێن کە یەکەمیان هەوڵی ناسینی دووەمیان دەدات. سەرکەوتنی هەوڵدانەکەش دەکەوێتە سەر توانا و بڕستی ئاگامەندی و میتۆدی گەیشتن بە بابەتەکەی. لەلای زۆر فەیلەسوفیش هەوڵدانەکە سەرکەوتنێکی تەواو دەستگیر ناکات و بابەتەکە یان لایەنێکی بەلای کەمەوە بە نەناسراوی دەمێنێتەوە، ئەمەش ئاکامێکی نەرێنی هەیە و ئاگامەندی ناتوانێ بوون بناسێ. دوولایەنی خۆ و بابەتی خۆ زەمینەی ئۆنتۆلۆجی هەیە. لەو بۆچوونەوە سەری هەڵداوە کە خۆ و بابەت بە دوو ڕاستەقینەی جیاواز و لە یەکدی داپچڕاو دادەنێت. ئەم بۆچوونە لە ئەفلاتوونەوە دەستی پێکرد و ئەرستۆ گەشەی پێدا و دێکارتیش لەگەڵ گۆڕانکارییە فەلسەفییەکانیدا ئەم بۆچوونە دووەلیستە میتافیزیکییەی لەنێو سیستەمەکەیدا هێشتەوە. کانت بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە و لە هەوڵدانەکەیدا بۆ دامەزراندنی ڕێگەیەک بۆ ناسینی بابەت بە ئاکامێکی نەرێ گەیشت. لە توێژینەوە ئەپستمۆلۆجییەکەیدا لە پەرتووکی یەکەمیدا لەو باوەڕەدایە کە خۆ میتۆدێکی لەباری بەدەستەوە نییە و بۆ ناسینی ناوەڕۆکی بابەتەکە نومینە بەکاری بێنێت. ئەزموونەکانی خۆ بۆ ناسینی بابەتەکە کورتبین و سنووردارن، چونکە لەلایەکەوە بەسراون بەو کەرەسەی زانینانەوە کە هەستکردن دەیانگەیەنێت، لەلایەکی دیکەوە ئەزموونەکان لەنێو کات و شوێندا ڕوودەدەن. بەڵام ناوەڕۆکی بابەتەکە نومینە کە ڕاستەقینەی بابەتەکەیە. هەستەکی نییە، ئەوەی خۆ دەیناسێت دیاردە و ڕواڵەتی بابەتە نەک ناوەڕۆکی. ئەگەر دێکارت و بیریارانی پێش دێکارت هەوڵیان دابێ دەسەڵاتێک بە خۆ بۆ ناسینی بابەت بدەن، ئەوا کانت ئەو دەسەڵاتەشی لە خۆ سەندۆتەوە و دیوارێکی ئەستووری بە چواردەوری ناوەڕۆکی بابەتەکەدا بەرز کردۆتەوە. خۆ ناتوانێت خۆی بەو دیو بگەیەنێت و ڕاستی بابەتەکە بدۆزێتەوە. ئەوەی سەبارەت بە بابەتەکە دەیزانێت دیاردەکەیەتی نەک ناوەڕۆکە شاراوەکەی ئەو دیو دیاردەکە. کانت نکۆڵی لە بوونی ڕاستییەکی ئەو دیو دیاردەکان، واتە نومینە ناکات. ئەو بەبێ ئەوەی زانیارییەکی لەبارەوە هەبێت باوەڕی بە نومینە هەیە، لە هەمان کاتیشدا ناتوانێت ئەو ڕاستییە بناسێ. بێگومان ئەمەش جۆرێکە لە ناکۆکی لە نێو بیرکردنەوە فەلسەفییەکانی کانتدا. سیستەمە ئۆنتۆلۆجیەکەی هایدیگەر بنەمای کێشە دوولایەنەکەی خۆ و بابەت هەڵدەوەشێنێتەوە. بوون دەبێت بە بنەمایەکی یەکانەگی هەموو بووە جیاوازەکان و سەرچاوەی خۆ و بابەتی خۆ. لەم ڕووەوە ئەوەی بوون هەیەتی هەبووەکانیش هەیانە و ئەوەی لە بووندا نییە لە هەبووەکانیشدا نییە. ئەمەش وەکو ئەو کێشە لۆجیکیە وایە کە ئەریستۆ بۆ دەستەواژەی هەمەکی دایناوە و بە زمانی لاتینی پێی دەوترێت بوون. تەنیا ڕاستییەکی ئۆنتۆلۆجییە. بێجگە لە بوون هیچ شتێکی دیکە نییە خاوەنی ڕاستی بێت، بوونیش خاوەنی دیاردە و شێوازی جیاوازە و فرەلایەنە. هەموو دیاردە و شێواز و فرەلایەنەکانی بوون، لەگەڵ جیاوازییەکانیاندا بە تایبەتمەندێتی خۆیانەوە بناغەیەکی یەکانەگییان هەیە کە بوونە. یەکێک لە لایەنەکانی بوون خۆیە کە ئاگامەندانە دەڕوانێتە بوون. ئەم لایەنە لە لایەکەوە بوونێکی ئاگامەند و ناتەواوە و لە لایەکی دیکەوە وەکو هەبووەکان یان بابەتی بیرکردنەوەی سەر بە یەک ڕاستییە و بەشێکە لە بوون. لە دەرەوەی ئەم ڕاستییەدا بەبێ بوون بیر لە بوون ناکرێتەوە. لەم بۆچوونە ئاگامەندی و بوون دوولایەنی لە یەکدی دانەبڕاوی ڕاستییەکن و دژ وەستاو نین و ناکرێ لە یەکتری جیا بکرێنەوە. ئەمەش ئەوە ناگەیەنێ کە لە کاتێکدا من بیر لە مێزەکەی بەردەمم دەکەمەوە و دەیکەم بە بابەتی بیرکردنەوەم، من و مێزەکە دەبین بە یەک بوون و جیاوازیمان لە نێواندا نامێنێ. من و مێزەکە جیاوازین، لە هەمان کاتدا هەردووکمان دەگەڕێینەوە بۆ بوون و سەر بە یەک ڕاستین. یەکێتی نێوان من و مێزەکە ئۆنتۆلۆجیانەیە، چونکە هەردووکمان بۆ بوون دەگەڕێینەوە. بەڵام نابێ ئەو خاڵەش فەرامۆش بکرێت کە یەکێتییە ئۆنتۆلۆجییەکەمان تەنیا لە گەڕانەوەماندایە بۆ یەک سەرچاوە و تەنانەت ئەم یەکیەتیە ئۆنتۆلۆجیەمان لە جیاوازی ئۆنتۆلۆجیش بێبەش نییە. بونیادی ئۆنتۆلۆجی من وەکو دازاین لە بونیادی ئۆنتۆلۆجی مێزەکەوە جیاوازە. من بوونێکی ئاگامەند و ناتەواوم هەیە و نییەم، مێزەکە بێ ئاگا و پڕە و هەیەیەکی ڕووتە. لەوە زیاتر بە هیچی دیکە نابێ. چییەتییەکی پڕ و وەستاوی هەیە. بێگومان دەتوانین مێزەکە لە چەند شێوازێکدا ببینین، بەڵام لەو شێوازە جیاوازانەشدا چییەتییەکەی نەگۆڕە. بە پێچەوانەی ئەمەوە بوونی من هەرچ شێوازێکی هەبێ چییەتییەکەی ناتەواوە و پڕ نەبۆتەوە و بەو ناتەواوییەوە دەمێنێتەوە. لەبەرئەمەشە بوونی دازاین لە گۆڕانێکی بەردەوامدایە و بوونی هەبووەکانیش نەگۆڕە. هیچ شتێک بوونێکی چڕ و پڕتری هەبێت و چییەتییەکەی تەواو بێ گۆڕانی تێدا ڕوونادات و بە چی دیکە نابێت. مێز بە مێزی دەمێنێتەوە و بە شتێکی دیکە نابێت. پڕی ناوەڕۆک یان چییەتییەکی نەگۆڕ و تەواو لە بووندا پێویستی گۆڕانکاری لادەبات. بوونێکیش خاوەنی چییەتییەکی ناتەواو بێت، هەمیشە پێویستی بە گۆڕان و داهێنانی ئەو ناوەڕۆکەیە. بوونی من وەکو دازاین زۆرانبازییەکی بەردەوامە بۆ پڕکردنەوەی پێویستییەکانی بوونم و گەیشتن بەو ناوەڕۆکە چڕوپڕەی خۆم دەیخوازم و دایدەهێنم. مرۆڤ بۆ گەیشتن بە تەواوکۆیی داهێنەرانە دەژی. داهێنان لە بوونی مرۆڤدا دیاردەیەکی مێژوویی نییە یان فینۆمینۆلۆجیانە نییە، پێشمەرجێکی ئۆنتۆلۆجی بوونی مرۆڤە کە هایدیگەر باسی نەکردووە و من بە درێژی لە پەرتووکی بوون و داهێناندا ڕوونم کردۆتەوە. بۆچوونەکەی من کە دژوەستان بەرامبەر هایدیگەر نییە، ئەوەندە دەڵێم دەبوایە هایدیگەر داهێنانیشی بە پێشمەرجی ئۆنتۆلۆجیدا بنایە. لەو بەستێنەوە سەرهەڵدەدات کە مرۆڤ بە بوونێکی بێناوەڕۆک و ناتەواو دادەنێت. بوونێکی ناتەواویش بۆ پڕکردنەوەی ناتەواوی بوونی پێویستە داهێنەر بێت و خۆی ناوەڕۆک بۆ خۆی دابهێنێت. ئەگەر بوونی مرۆڤ لە ئاستی بوونی مێزەکەدا پڕ و تەواو بوایە، ئەوا داهێنەرانە نەدەژیا و پێویستی نەدەکرد بەردەوام خۆی بگۆڕێت و ناوەڕۆکی خۆی دابهێنێت. مرۆڤ بوونێکی داهێنەرانەی هەیە، چونکە ناتەواوە، لەبەرئەوەی لەگەڵ کەسانی دیکەدا دەژی، دەشێ شێوازی بوونەکەی ناڕەسەنانە بێت و ئەو تاکە دازاینە لە ناو کۆمەڵدا نامۆ کرابێت. لە ژێر بارودۆخی فینۆمینۆلۆجیانەی نامۆبوون و شێوازی ڕەسەنایەتیدا، تاکە دەسەڵاتی داهێنان دەدۆڕێنێت. ئەو ناتوانێ یان ڕێگەی پێنادرێ داهێنەرانە پڕۆژەکانی بوونی بە ئەنجام بگەێنێت. کەسانی دیکە بڕیار لە سەر دامەزراندنی ناوەڕۆکی دەدەن و دەبێت بەو بوونەی کەسانی دیکە دەیانەوێ. شێوازی ناڕەسەنی کە بە فینۆمینۆلۆجیانە ناوزەندم کرد، دیاردەیەکی مێژووییە و مرۆڤ لە بنەڕەتەوە یان لە بونیادە ئۆنتۆلۆجییەکەیدا نامۆ و ناڕەسەن نییە. هەموو تاکێک جیاواز و تایبەتمەندە، لەنێو کەسانی دیکەدا تایبەتمەندێتییەکەی و جیاوازییەکەی لەناو دەچێت. لە کاتێکدا دەڵێم داهێنان پێشمەرجێکی ئۆنتۆلۆجییە بۆ بوونی مرۆڤ، بەبێ جیاوازی ئەم پێشمەرجە لەنێو بونیادی ئۆنتۆلۆجیی هەموو تاکێکدا دەبینم. جیاوازییەکە لە بونیادە ئۆنتۆلۆجییەکەدا لە نێوان تاکێکی ڕەسەن و ناڕەسەندایە، بەڵکو لە دیاردە مێژوویەکەدایە. لەوێدا بوونێک داهێنەرە یان داهێنەر نییە، کە لە نێو کۆمەڵدا بە دوو شێواز مامەڵە لەگەڵ بوونی خۆیدا دەکات، ڕەسەن و ناڕەسەن. مرۆڤی ڕەسەن دەسەڵاتی داهێنانی خۆی نەدۆڕاندووە و هەوڵدەدات خۆی ناوەڕۆک دابهێنێ. مرۆڤی ناڕەسەنیش خۆی بە خاوەنی دەسەڵاتی داهێنان کە لە بونیادی ئۆنتۆلۆجی ئەودایە ناکات و لاسایی کەسانی دیکە دەکاتەوە. مرۆڤ داهێنەرە، بەڵام لەوانەیە داهێنەرانە نەژی. بوونی لەگەڵ کەسانی دیکەدا ناچاری دەکات داهێنەرانە لە بووندا نەبێت. ئەمەش. ئەوە ناگەیەنێ کە بوونێکی داهێنەر لەگەڵ کەسانی دیکەدا ناژی و لە کۆمەڵەوە دوورە پەرێزە و تاکێکی تەنیایە. بوون لەگەڵ کەسانی دیکەدا پێشمەرجێکی ئۆنتۆلۆجییە و مرۆڤ هەمیشە لە نێو کۆمەڵدا سەپاندنی شێوازی ناڕەسەنی بوون بەسەر مرۆڤدا، ئەو مرۆڤە لە دەسەڵاتی داهێنان دادەبڕێت. بە پێچەوانەشەوە بوونێکی ڕەسەن لە نێو کۆمەڵدا بوونێکی داهێنەرە. داهێنان کەوا بووە بە پێشمەرجێکی ئۆنتۆلۆجی بۆ بوونی مرۆڤ لە هەیەونییەی ئەم بوونەدایە. لەگەڵ دەربڕینی ئەم ڕاستیەدا بەرامبەر دوو کێشەی نێو مێتافیزیکی پارمەندیس و ئەریستۆ دژانە ڕادەوەستین. کێشەی یەکەم کە بە داهێنانەوە بەستراوە، جەخت لە سەر پرۆسەی داهێنانی بوونێک لە نەبوونەوە دەکات. بۆ پارمەنیدس لەبەرئەوەی نە تەنیا بوون هەیە و نەبوون نییە، ئەوا مەحاڵە باس لە داهێنان و گۆڕانیش بکرێ. ئەریستۆ لە پەرتووکەکەیدا یاسای ناسنامە، نیەی ناکۆکییەکان بە گرنگترین یاسای بیرکردنەوە و بنەڕەتی مێتافیزیک دادەنێت. بە گوێرەی ئەم یاسایە ناکرێ دوو لایەنی ناکۆکی لە یەک کاتدا بە بوونێک بدرێت. بۆ نموونە دەستەواژەی بەفر سپییە، سپی کە بارە بۆ بارهەڵگرتنی بەفر ناسنامەیەک بە بارهەڵگرەکە دەدات. ناگونجێ لە هەمان کاتدا بوترێ کە بەفر سپییە و سپیش نییە. دەستەواژەکەی ئێمە بۆ واتای بوونی مرۆڤ وەکوو بوونێکی هەیە و نییە، پەیڕەوی یاساکەی ئەریستۆ ناکات. بە بیروڕای من یاساکەی ئەریستۆ لایەنێکی ئەم بوونە دەردەخات و ڕووناکی ناخاتە سەر لایەنەکانی دیکەی. ئەمەش پەیوەندیی بە دوو جۆر بۆچوونی مێتافیزیکی جیاوازەوە هەیە و دەگەڕێتەوە بۆ چۆنیەتی تەفسیرکردنی بوونی مرۆڤ و بونیادە ئۆنتۆلۆجیەکەی. کۆتایی بەشی سێیەم. خوێنەرانی ئازیز سڵاوتان لێبێت، لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی چوارەم لە کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی بە ناونیشانی بوونی ڕەسەن و تراجیدیای کۆتایی و کات، لاپەڕە 123. شێوازی ناڕەسەنی لە بوونی مرۆڤدا فینۆمینۆلۆجیانەیە. شێوازێکە لەگەڵ پەیدابوونی مرۆڤدا ڕوودەدات و کەسانی دیکە بەسەر ئەم بوونەدا فەرزی دەکەن. مرۆڤ لە ژیانی ڕۆژانەیدا و مامەڵەکردنی لەگەڵ کەسانی دیکەدا دەشێت بکەوێتە ژێر کاریگەرێتی ئەوان و ئەوان بڕیار لە سەر شێوازی بوونی بدەن. لە پێشتریش باسمان کرد، لەگەڵ سەرهەڵدانی شێوازی ناڕەسەندا جیاوازییەکانی نێوان تاکەکان و تایبەتمەندێتی هەریەکێک لەو تاکانە دەشاردرێنەوە و ڕێگە نادرێت سەرهەڵبدەن. دەسەڵاتی ئەوان دەبێت بە دەسەڵاتێکی داگیرکەر و تاک ناچار دەکات ملکەچی ئەو دەسەڵاتە بێت و واز لە تایبەتمەندێتی و پڕۆژەکانی بوونی بهێنێت و ببێت بە ئەوان. لەنێو ئەواندا جیاوازییەکان دەتوێنەوە و تاکەکان وەکو یەکدی بیردەکەنەوە و لە واتای بوون تێدەگەن و لە ڕاستی دەکۆڵنەوە. باوەڕی ئەوان دەبێت بە باوەڕی تاکەکە و ڕاستی ئەوانیش بە ڕاستی بۆ ئەو. سڕینەوەی جیاوازییەکان و بە پەراوێزکردنی تایبەتمەندێتی تاکەکان لە بۆچوونی مێتافیزیکی دێکارتیدا جێگەی خۆی گرتووە و بووە بە کێشەیەکی بنەڕەتی لە بیرکردنەوەی فەلسەفی تازەگەرێتیدا. لە نەریتی دێکارتیدا ناسنامەیەکی هەمەکی و نەگۆڕ بۆ بوونی مرۆڤ بە گشتی لایەنێکی فەلسەفی زەق و دیارە، لەم پێگەیەشەوە بیریارانی تازەگەری زەمینەیەکی پتەویان بۆ سەرکوتکردنی جیاوازییەکان خۆش کردووە. ناڕەسەنی و ڕەسەنی، نامۆیی و خۆناسین لەگەڵ سڕینەوەی جیاوازییەکان و پێکەوەژیانی جیاوازییەکاندا سەرهەڵدەدەن. بیروباوەڕێکی فەلسەفی، باوەڕی بە پێکەوەژیانی جیاوازییەکان نەبێت بیروباوەڕێکی خۆبەهەقزان و فاشیستە. هەڵوێستی فاشیستانە بە تەنیا دیاردەیەکی ئایدۆلۆجی فەلسەفی یان ڕامیاری نییە کە ڕێز بۆ جیاوازییەکان دانانێت و لەناویان دەبات. ئەگەر تاکێکیش هەوڵی داگیرکردنی بەرانبەرەکەی بدات و جیاوازییەکانی نێوان خۆی و بەرانبەرەکەی بسڕێتەوە، ئەو تاکە فاشیستە. نموونەی ئەم جۆرە هەڵوێستە فاشیستانەیە بە ئاشکرا لە نێوان کۆمەڵێکی سەر بە کەلتوورێکی خێڵگەری و ئایینی یان لە نێوان نێرینە و مێینەی کۆمەڵدا دەبینرێت. لایەنە داگیرکەرەکە بێ ئاوڕدانەوە لە بوونی بەرامبەرەکەی بەهاکانی خۆی بەسەردا دەسەپێنێت و هەموو ئەو شتانە حەرام دەکات کە خۆی حەزیان لێناکات و لە بەرژەوەندی ئەودا نین. لایەنە داگیرکراوە ناڕەسەنەکەش بەها بەسەر سەپێنراوەکان بە بەهای خۆی دادەنێت و خۆی بە بابەتێکی حەزلێکراو بۆ داگیرکەرەکە دادەنێت. لەژێر بارودۆخی نەرێنیی داگیرکردندا بوونە ناڕەسەنەکە داهێنەرانە ناژی، چونکە نکۆڵی لە جیاوازی و تایبەتمەندێتی خۆی کردووە و لە هەمان کاتیشدا خۆی کردووە بە بابەت بۆ ئەوان. بە تایبەتیش. بە پێچەوانەی خۆوە خاوەنی چییەتییەکی نەگۆڕە. لێرەدا بە ناڕەسەنکردنی تاک گواستنەوەیەکی فینۆمینۆلۆجی مێژوویی تاکە لە خۆ وە بۆ بابەت بە بابەتکردنی خۆ و بە نامرۆڤکردنی مرۆڤە. ئەگەر لە پەیوەندی نێوان نێر و مێدا کە لە پێشتر ئاماژەمان بۆ کرد، مێیەک بە تەنیا خواستی ئەوە بکات نێرەکەی بەرامبەری حەزی لێ بکات و لێی ڕازی بێت، ئەوا ئەو مێینە خۆی کردووە بە بابەت بۆ نێرەکە و بوونی خۆی وەکو خۆیەکی ئاگامەند و جیاواز و تایبەتمەند خستۆتە پەراوێزی پەیوەندییەکەوە و لەبیر چۆتەوە کە ئەو مرۆڤە یان خۆیە و نابێت بە بابەت. بەڕەسەنبوونی بوونێکی ناڕەسەن گەڕانەوەی ئەو بوونەیە بۆ خۆ و باوەڕهێنانە بە تایبەتمەندێتی و جیاوازییەکانی لەگەڵ بوونەکانی دیکەدا، لەبەرئەوەی بە ناڕەسەنبوون لە ئاڵوگۆڕکردنی بونیادی ئۆنتۆلۆجی مرۆڤدا نییە. گۆڕانی فینۆمینۆلۆجیانەی شێوازەکانی بوون کارناکەنە سەر زەمینە ئۆنتۆلۆجیەکە. دازاین لە هەر شێوازێکی بووندا بێت، ڕەسەن یان ناڕەسەن، ئاگامەند و ناتەواوە. بۆ گۆڕانی شێوازی بوونی لە ناڕەسەنیەوە بۆ ڕەسەن، پێویستە دزاین ڕاستی بوونی خۆی بناسێتەوە و بزانێت کە بوونێکی جیاواز و تایبەتمەندی هەیە. یەکێک لەو هۆکارانەی دازاین بە ئاگا بهێنێتەوە، بەرەو ڕەسەنی پەلکێشی بکات ڕاوەستانێکی ئاگامەندانەیە لەبەردەم تراجیدیای بووندا. دازاین بوونێکی کاتی و بڕاوەی هەیە و کۆتاییەکەی حەتمییە. لەبەرئەمەشە دازاین بە نیگەرانییەوە لەنێو جیهاندا لەگەڵ کەسانی دیکەدا دەژی. کۆتایی دازاین لە بڕانەوەی ڕووداوەکان و هەبووەکانەوە جیاوازە. یەکەم، کۆتاییەکەی تراجیدیایە، چونکە مرۆڤ بە ئاگاوە بەرەو کۆتاییەکەی دەڕوات. دووەمیش، کۆتایی دازاین بڕانەوەیەکی هەمیشەییە و لە گەڕانەوە بەدەرە. بۆ نموونە، دەڵێین بارانەکە وەستا یان فیلمەکە تەواو بوو. باران جارێکی دیکە دەبارێتەوە و دەتوانین چەند جارێکیش فیلمەکە ببینینەوە، بەڵام کە مرۆڤ مرد جارێکی دیکە ناگەڕێتەوە. ئەو کۆتاییەی باسی دەکەین ئاماژە بۆ دازاین وەکو بوونێکی بڕاوە ناکات، بەڵکو دەمانەوێ بڵێین کە ئەم بوونە ڕوو لە کۆتاییە، مردن شێوازی ئەم بوونەیە و لەگەڵ یەکەم ساتی بوونیەوە دازاین بووە بە خاوەنی ئەم شێوازە و ئەوەندەش پیرە کە بمرێت. لێرەدا بۆ ڕوونکردنەوەی جیاوازی نێوان مردنی دازاین و وەستانی باران، هایدیگەر دوو زاراوەی جیاوازی بەکارهێناوە، بوونی بڕاوە، بوونێکی ڕوو لە کۆتایی یان بەرەو کۆتایی. ئاگایی و ناتەواویی دازاین واتایەکی تایبەت بە کۆتایی ئەم بوونە دەدەن، لەبەرئەوەی دازاین ناتەواوە و لە ناوەڕۆک بەدەرە، بەردەوام هەوڵی خۆ تەواوکردن دەدات. ئەم هەوڵدانە بەردەوامە بە درێژەدانی ژیانی خۆگەیاندنە بە کۆتایی، چونکە خۆ تەواوکردن و دامەزراندنی ناوەڕۆکێکی پڕ لە کۆتاییدا دەست دەکەوێت. ژیانی ئەم بوونە ناتەواوە، بەم شێوەیە بەم بونیادە ئۆنتۆلۆجییەوە ڕەوت و گۆڕانکارییەکانی بەردەوامە بەرەو کۆتایی. هەرچەندە هەمیشە دازاین لەبەردەم مردندا ڕاوەستاوە، بەڵام نایەوێت ئێستا بمرێ، چونکە هێشتا خۆی تەواو نەکردووە و پڕی بە ناوەڕۆکی نەداوە. ئەو هەیە و نەبووە بەو شتەی خۆی دەیەوێت. کەوابوو توێژینەوەکەمان لە واتای کۆتایی بۆ بوونی دازاین جیاوازترە لە باسکردن لەسەر ڕاوەستانی باران و تەواوبوونی فیلمەکە. دازاین بە ئاگاوە دەیەوێ خۆی تەواو کات. ئەمەش دازاین بەو کۆتاییە تراجیدیایە دەگەیەنێت کە بە مردن ناوزەندی دەکەین. لەم ڕووەوە بوون بەرەو کۆتایی بوونە، بەرەو خۆ تەواوکردن. لەگەڵ کۆتایی هێنان بوونی دازاین پڕ و تەواو دەبێت. ئەمەش شێوازێکی دیکەی بوونی دازاین وەکو بوونێکی کە پێش خۆی دەکەوێت و ڕوو لە داهاتوو دەکات دەردەخات. تەواوبوون لەم کۆتاییە تراجیدیەدا گەیشتن بە دوا پلەی تەواوکۆیی نییە دازاین بیخوازێت. لە هیچ قۆناغێکی بوونیدا دازاین خۆی بە پڕ و تەواو دانانێت و هەمیشە بەم هەژارییەوە دەژی. لەگەڵ مردندا دازاین ناتوانێ لەوە زیاتر پێش خۆی بکەوێت و ڕوو لە داهاتوو بکات. مردن کۆتایی بە پڕۆژە داهێنانەکانی دەهێنێت و تەواوی دەکات. لێرەدا لەگەڵ کۆتایی هێنانی پێناسکردنی ئەم بوونە دەگونجێت و بە تەواوی دەناسرێت. چونکە بوونی دەبێت بە هەبوو، وەکو بوونی مێزەکە بە چی دیکە نابێت. هەیەونیەی دازاین دەبێت بە هەیەیەکی نەگۆڕ و چەقیو. دەبینین بە دوو شێوە دازاین خەسڵەتی بنەڕەتی خۆی وەکو بوونێکی ئاگامەند و ناتەواو ون دەکات، لە کاتێکا ناڕەسەنانە دەژی و. هەروەها بە مردنیش لە هەردوو شێوەکەدا دازاین دەسەڵاتی داهێنان دەدۆڕێنێت و دەبێت بە هەبوو. بەڵام جیاوازی نێوان ئەم دوو شێوەیە لەوێدایە کە دازاینێکی ناڕەسەن دەتوانێ بۆ ڕەسەنی بوونی بگەڕێتەوە، بەڵام لە مردن دەرباز نابێ. مردن بە جۆرێکی دیکە بوونێکی ناڕەسەن بەرەو ڕەسەنیەت دەگەڕێنێتەوە. ئەویش لە ڕوودانی مردنەکەدا نییە و بە تێگەیشتنە لە واتای بوون. وەکو بوونێک بەرەو کۆتایی و حەتمیەتی تراجیدیای بڕانەوە. بوونی ناڕەسەن لە جیاوازی و تایبەتمەندێتی و تاکی خۆی بێ ئاگایە. وەستانی لەبەردەم مردندا یان ئاگا هاتنەوەی لەم تراجیدیایە دەیگەیەنێ بەو باوەڕەی کە ئەو تەنیا بەبێ کەسانی دیکە ڕووی لە مردنە و تامی تراجیدیایەکە دەکات. کەسانی دیکە ناتوانن تراجیدیایەکەی بوونی بگۆڕن. لە مردندا دازاین ڕووبەڕووی بوون دەبێتەوە. مردنی ئەو گونجاندنەیە کە دازاین لە نێو جیهان هەڵدەکێشێت. هەموو پەیوەندییەکانی لەگەڵ دازاینێکی دیکەدا دەپچڕێنێ. ئەم گونجاندنە نا پەیوەندییە، حەتمییە. لەم ئەزموونەدا یان تێگەیشتن لە تراجیدیایەکە تاک بە تەنیا ڕادەگرێت و تایبەتمەندێتیی بوونی خۆی و جیاوازییەکانی بۆ دەردەکەون. تراجیدیایەکە هایدیگەر گوتەنی هەموو پەیوەندییەکانی مرۆڤ لەگەڵ بووندا هەڵدەوەشێنێتەوە و دەیانبڕێت. ئەگەر مرۆڤ لە هەموو ژیانیدا لە نێو تۆڕی پەیوەندییەکاندا ژیابێت و هەمیشە بەم پەیوەندییانەوە خۆی ناساندبێت، لە مردندا بیر لەو پەیوەندییانە ناکاتەوە و بە تەنیا بەبێ کەسانی دیکە دەمرێت. کەسانی دیکە ناتوانن گۆڕانکاری بە گەیشتن بەو کۆتاییە بهێننە کایەوە. بێگومان نکۆڵی لەوە ناکرێت کە نەخۆشێک پاش تیمارکردنی لەلایەن پزیشکەوە لە مردن ڕزگاری دەبێت. پێویستە ئەو پرسیارەش بکرێت، ئایا ئەو نەخۆشە لە مردن ڕزگاری دەبێت یان کاتی مردنەکەی دوادەخرێت؟ مرۆڤ لە مردن ڕزگاری نابێت، چونکە بوونێکی تراجیدی هەیە و بڕاوەیە. ئەم نەبوونەی لێرەدا باسی دەکەین لایەنێکی گەورەیە لە بوونی ئەو بوون و نەبوونە. لە نەبوونەوە هاتۆتە بوونەوە و لەم بوونەوە بەرەو نەبوون دەڕوات. بە گەیشتن بەم نەبوونە ناوەڕۆکی تەواو دەبێت و دەبێت بە خاوەنی چییەتییەکی نەگۆڕ. بوونی حەتمی کۆتایی ئەگەر بە شتێکی گونجاو دابنرێت، ئەوا گونجاندنی مرۆڤ لەگەڵ خۆیدا گونجاندنی هەموو پڕۆژەکانی داهاتوو دەپێچێتەوە و کۆتاییان پێدەهێنێت. ڕێگە نادات دازاین لەوە زیاتر ببێت بە شتێکی دیکە و پڕۆژەکانی دابهێنێت. مردن دەبێت بە دوا پڕۆژەیەکی گونجاوی حەتمی لە بووندا، کە هەموو کەسێک بیەوێ و نەیەوێ دەبێت پێی بگات. خەسڵەتێکی دیکەی ئەزموونی وەستان لەبەردەم تراجیدیای بووندا، بێجگە لە پەیوەندییە ناپەیوەندییەکان بە کەسانی دیکەوە، گەڕانەوەیە بۆ دوودڵی. لە پێشتر لەو خاڵە دواین کە هایدیگەر ترس بە بوونی ناڕەسەن و دوودڵی بە بوونی ڕەسەنەوە گرێ دەدات. مرۆڤی ناڕەسەن ترسنۆکە، لەبەرئەمەشە تەسلیم بووە و سازش بۆ دەسەڵاتە داگیرکەرەکە دەکات. بە پێچەوانەی ئەمەوە، بوونی ڕەسەن چاونەترسە، بەڵام لە ئاستی بووندا بە گشتی دوودڵە. ئەوە دەزانێت خۆی خاوەنی پڕۆژە و بەهاکانی بوونیەتی، بۆیە پێش هەڵبژاردنی پڕۆژەیەک و بڕیاردان لەسەر دامەزراندنی، دوودڵە. مردنیش جارێکی دیکە ئەم دوودڵییە لای دازاین پەیدا دەکاتەوە. دازاینێک بیر لە مردن بکاتەوە یان لەبەردەم ئەو ئەزموونەدا وەستابێت کە هەموو کاتێک لەبەردەم ئەم ئەزموونەدایە لە ئاستی بووندا دوودڵە. ئەو پرسیارەی لێرەدا خۆی دەسەپێنێت ئەوەیە چۆن بزانین دەمرین کە هێشتا بەو ئەزموونەدا تێنەپەڕیوین؟ یان چی لەبارەوە دەزانین؟ ئەگەر لە بەستێنێکی ئەزموونگەرانەوە بڕوانینە ئەم دوو پرسیارە ناتوانین وەڵامیان بدەینەوە، چونکە ئەزموونی مردنمان نییە. کاتێکیش کە دەمرین ناتوانین لەو ئەزموونە بدوێین. لەگەڵ ئەمەشدا هەندێک زانینمان لەبارەوە هەیە. دازاینێک مردنی دازاینێکی دیکە دەبینێت. باشتر وایە بڵێین کە کەسێکی دیکە پێش ئێمە دەمرێت. ئێمەش لە ناشتنی بەشداری دەکەین و دەزانین ئەو کەسە جارێکی دیکە نابینینەوە. بەڵام ئەمە تێگەیشتنی مردنە لە دەرەوەی ئەزموونی مردندا. بۆ ئەوەی لە ناوەڕۆکی ئەزموونەکە بە تەواوی تێبگەین، دەبێت بمرین. ئەی ئەوە جۆرێک لە زانین نییە کە مرۆڤ دەزانێت دەبێ بمرێ؟ مرۆڤ لەوانەیە لە دامەزراندنی پڕۆژەیەکیا، لە سەرکەوتنێک، لە بینینی هاوڕێیەکی، لە گەشتێک، لە گەڕانەوەی بۆ نیشتیمان دڵنیا نەبێت. بەڵام دڵنیایە لەوەی کە دەمرێت. مردن بۆ بوونێکی ڕەسەن وەکو پڕۆژەکانی دیکە خۆی دەرناخات. ئەم پڕۆژەیە دوا پڕۆژە و ڕێگری سەرهەڵدانی پڕۆژەکانی دیکەیە. پڕۆژەیەکە کە کۆتایی بە پڕۆژەدانان دەهێنێت. بوونە ڕەسەنەکە تەواو و پڕ دەکات. مەبەستی من لێرەدا ئەوە نییە کە تەنیا بوونێکی ڕەسەن دەمرێت. مردنی بوونی ڕەسەن لە مردنی بوونی ناڕەسەنەوە جیاوازە. بوونێکی ڕەسەن ئەزموونێکی ناوەکی لەگەڵ مردندا هەیە. بە دوا پڕۆژەی دادەنێت. بۆ ئەو بەم پڕۆژەیە کۆتاییەکی بنبڕ بە بوونی خۆی لە نێو جیهان و لەگەڵ کەسانی دیکەدا دەهێنێت و بە ئاگاوە و دوودڵییەوە ڕووبەڕووی ئەم پڕۆژە بنبڕە تراجیدیە دەبێتەوە. ئەگەر بۆ پزیشکێک مردن لە وەستانی دڵدا بێت، بۆ ئەم بوونە ڕەسەنە لە گەیشتن بە وێرانە خاکی نەبوون و کۆتایی بوونی دایە لە نێو جیهاندا. مردنی کۆتایی بوون و جیهانە و نەگونجاندنی گونجاوەکانە. مردن بۆ بوونێکی ناڕەسەن لە نێو سترەکچەری کەلتوورە بازاڕییەکەی ئەواندا ڕووداوێکی ڕۆژانەیە. لەبەرئەوەی ئەوان جیاوازی و تایبەتمەندی تاکەکانیان لەناو بردووە و تاکەکان لە یەکدی دەچن و جیاوازییان لە نێواندا نەماوە. مردنی تاکێک ڕوودانێکی تراجیدی نییە یان لەناوچوونی تاکێکی جیاواز و تایبەتمەند نییە کە کەسێکی دیکە نەتوانێ جێگەی بگرێتەوە یان وەکو ئەو پەیدا نەبێتەوە. بوونە ناڕەسەنەکان بە نامرۆڤ کراون و لە پەیوەندی و خەسڵەتە مرۆڤانەکان دابڕاون. کەلتوورە بازاڕی و سەرکوتکەرەکە ئەوانی کردووە بە کەلوپەل. هەموو بە بێ جیاوازی وەکو یەک ورد دەبینن و جێگە پڕ دەکەنەوە. ئەگەر جێگەیەک بە مردنی یەکێک چۆڵ کرا، ئەوا یەکێکی دیکە هەیە ئەو جێگەیە پڕ بکاتەوە. دەسەڵاتی داگیرکەری کەلتووری بازاڕی بیر لە بوون و ویستی تاکەکان ناکاتەوە و بە گوێرەی بەرژەوەندییەکانی خۆی مامەڵەیان لەگەڵدا دەکات. مردنی تاکێک لەوێدا هەستی پێدەکرێت کە زیان بە بەرژەوەندییەکانی دەسەڵاتە داگیرکەرەکە یان ئەوان بگەیەنێت. ئەگەر مردن گونجاندنی بوون بێت، دەبێت پڕۆژەی ئەو بوونەش بێت. تاکو ئەو ڕادەیەی کەسێک مردن دەکات بە پڕۆژە و لە پێشوەختدا ئەو پڕۆژەیە بە ئەنجام دەگەیەنێت، دەتوانین مردن بە پڕۆژە دابنێین. مرۆڤ لەوێدا سەربەستە خۆی کاتی مردنەکەی پێشتر بخات و بڕیار بدات ئێستا بمرێت. بەڵام هەرگیز ناتوانێت هەڵیبژێرێت کە نەمرێت. کۆتایی هێنان بە بوون حەتمییە و نەگۆڕە. بە بۆچوونی من بە پێچەوانەی بۆچوونەکەی هایدیگەرەوە، بوون بەرەو مردن یان کۆتایی هێنانە تراجیدیەکە وەکو بوون لە نێو جیهان و لەگەڵ کەسانی دیکەدا پێشمەرجێکی ئۆنتۆلۆجییە بۆ مرۆڤ نەک گونجاندن. لە کاتێکدا مردن دەبێت بە possibility کە بتوانین بڵێین مردن ڕوودانێکە دەشێت یان لەوانەیە دازاین بمرێت. پڕۆژەکانی بوون کە بە گونجاو هایدیگەر ناوزەندی دەکات بە possibility ڕوودانێکی حەتمی نین و سەربەستانە مرۆڤ هەڵیان دەبژێرێت. بۆ نموونە بوون بە شاعیر پڕۆژەیەکی بوونە، کەسێک هەڵی دەبژێرێت. هاوکات ئەو کەسە دەتوانێ پڕۆژەکە هەڵوەشێنێتەوە. پڕۆژەی مردن تەنیا لە لایەکەوە بەسراوە بە سەربەستی مرۆڤەوە، لەو لایەنەوە کە مرۆڤ دەتوانێ خۆی بکوژێت نەک مردن ڕەت بکاتەوە. لەبەرئەمە من بوون بەرەو مردن بە پێشمەرجێکی ئۆنتۆلۆجی بۆ بوونی مرۆڤ دادەنێم. مادامێکی مرۆڤ هەیە ئەوا دەبێ بمرێ. بوونی مرۆڤ لە نێو جیهاندا بوونە بەرەو مردن. بێگومان هایدیگەر لەوباوەڕەدایە کە بوونی مرۆڤ بوونێکە بەرەو مردن. بەڵام مردن بە پێشمەرجێکی ئۆنتۆلۆجی دانانێت و بە دوا گونجاو یان ناگونجاندنی گونجاوەکان دایدەنێت. بەڵگەکانی من بۆ سەلماندنی بۆچوونەکەم سەبارەت بە دانانی مردن بە پێشمەرجێکی ئۆنتۆلۆجی بۆ بوونی مرۆڤ ئۆنتۆلۆجیانە و فینۆمینۆلۆجیانەیە. بەڵگەی یەکەم لەسەر زەمینەی بونیادی ئۆنتۆلۆجی ئەم بوونە ڕادەوەستێت، لەو پێگەیەوە دەکەوێتە گەڕ کە بوونی مرۆڤ لە بنەڕەتەوە بە کاتی و ناتەواو دادەنێت. لەبەرئەمەشە مرۆڤ بە پێچەوانەی هەبووەکانەوە لە گۆڕانکارییەکی بەردەوامدایە، بەڵام بەردەوامییەکەی هەناسە کورت و بڕاوەیە، چونکە بوونەکەی کاتییە. مەبەستمان لە بوونی کاتیی مرۆڤ ئەوە نییە کە ئەم بوونە لەنێو کاتدایە. کات پانتایی نییە تاکو مرۆڤی تێدا بێت، بەڵکو بوونی مرۆڤ کاتە، یان بوونێکی بڕاوە و دینامیکییە کە هەرگیز وەکو خۆی نامێنێتەوە و کۆتاییشی پێدێت. کات بۆ ئەم بوونە لەم بونیادە ئۆنتۆلۆجییەوە واتایەکی جیاوازی هەیە و لە واتای کات بۆ هەبووەکان جیا دەبێتەوە. لەلایەکەوە ڕەوتی دینامیکی ئەم بوونە بەرەو پێشەوە چوون و بوونە بەرەو تەواوکۆیی، لەلایەکی دیکەوە گەیشتن بە تەواوکۆیی مەحاڵە و ڕەوتە دینامیکییە ئاگامەندانەکە بە کۆتاییەکی حەتمی دەگات، کە دەبێت بە دوا وێستگەی گەشەکردنەکە. لەم ڕوانگەیەوە دەبینین مرۆڤ نییە بەم ڕەوتە دینامیکییەدا بەرەو تەواوکۆیی نەڕوات و لە وێستگەیەکدا کتوپڕ کۆتایی بە گەشتەکەی نەیەت. بێگومان ئەم توێژینەوەیەمان بەسەر شێوازی بوونی ڕەسەندا دەسەپێت و لەمەڕ بوونی ناڕەسەن نادوێت. بۆچوون و تێگەیشتنی ناڕەسەنانەی بوونی ناڕەسەن بۆ واتای کات و ڕەوتە دینامیکیەکەی بوونی مرۆڤ دەگۆڕێت. لە شێوازی بوونی ناڕەسەنانەدا تایبەتمەندێتی بوونی تاکەکان گوم دەبێت و لە مردنی ئەم بوونانەشدا گۆڕستانێکی پڕگۆڕی بێناونیشان دادەمەزرێت. مردنی تاکێک لە ئەوان وەکو مردنی هەموو تاکێکی دیکە دەبێت بە ڕووداوێکی ئاسایی ڕۆژانە، هەموو تاکێکیش بەپێی نەریتی بازاڕی و باو دەنێژرێت و لەبیر دەچێتەوە. بەڵگەی فینۆمینۆلۆجیانەکە لێرەدا ئاماژەم بۆ کردووە، وابەستە بە ئەزموونی ڕۆژانەمان لە ئاستی مردنی کەسانی دیکەدا، ڕۆژانە هەواڵی مردنی کەسانی نزیک و دەوروبەرم بە من دەگات، یان لەبەر چاوی من دەمرن. مردنەکەشیان کۆتاییەکی بنبڕی ئەو بوونەیە و ناگەڕێتەوە. مردنی تاکێک ماڵئاواییەکی کاتی نییە، کەسانی دیکەش وەکو من بوونێکی ئاگامەندن و مرۆڤن. لەم لێکچوونەوە دەگەمە ئەو باوەڕەی کە مرۆڤ دەمرێت و کۆتایی بە بوونی دێت. هەرچەندە من هێشتا زیندووم، بەڵام دڵنیام لەوەی کە مادامەکی منیش هەم، ئەوا دەبێت بمرم. من لێرەدا بەڵگە فینۆمینۆلۆجییەکەم خزاندۆتە نێو سیلۆجیزمێکی لۆجیکمەندانەوە کە بە ڕێگەی دوو پێگەوە، یەکێکیان هەمەکی و ئەوی دی هەندەکی، بە ئاکامێکی دروستی گەیشتووم. ئەم بەڵگە فینۆمینۆلۆجییە لەبەرئەوەی لە دەرەوەدا دەڕوانێتە مردن، لەوانەیە ئەو ڕەخنەیەمان بێنێتە پێش کە گوایە ڕوانینێکی دەرەکی بۆ مردن ناڕەسەنانەیە و ئەوە ناگەیەنێت کە دازاین توانیویەتی ڕەسەنانە و لەناوەوە لەو ئەزموونە تێبگات. ئەم ڕەخنەیە تاکو ڕادەیەک دروستە و هایدیگەریش لە شیکردنەوەکەیدا بۆ مردن لەلای دازاینی ناڕەسەن ئاماژەی بۆ کردووە. تێگەیشتن لە ڕاستی لە دەرەوەی یان لە ناوەوەی ئەو ڕاستیەدا دوو ڕێگەن جیاوازی بنەڕەتیان لە نێواندا هەیە. دازاین ئەگەر لە شێوازێکی بوونی ڕەسەندا بێت لە دەرەوەی ڕاستی ناژی و لە نێو ڕاستیدایە. ڕاستی و ڕاستی ناسین خەسڵەتێکی بوونی ڕەسەنانەیە. دازاین تاکە بوونێکە بە دوای ڕاستیدا دەگەڕێت و دەیدۆزێتەوە. بە بێ گەڕانی دازاین بە دوای ڕاستیدا، ڕاستی لە خۆیەوە خۆی دەرناخات. خۆدەرخستنی ڕاستیبوون لە هیچ فۆڕمێکدا بێت بۆ دازاینە و دازاینیش بوونە لە نێو ڕاستییەکدا. بوونی دازاین لە نێو ڕاستیدا و خۆدەرخستنی ڕاستی بۆ دازاین دوو لایەنی لە یەکدی دانەبڕاون و هەردووکیان سەر بە داکەوتی بوونن. دازاین لە نێو ڕاستیدا دەسەڵاتی دۆزینەوە و زانینی ڕاستی بە دازاین دەدات و ئەم بوونە دەکات بە خاوەنی ڕاستی و دەیگەیەنێتە دڵنیایی. لە بنەڕەتەوە دازاین لە نێو ڕاستیدایە، دڵنیاییش لە سەر زەمینەی ڕاستی دادەمەزرێت. وشەی دڵنیایی وەکوو ڕاستی دوو واتای هەیە. لە ڕاستیدا دازاین ڕوو لە دەرخستنی ڕاستییەکە دەکات و ڕاستییەکەش خۆی بۆ دازاین دەردەخات. بە هەمان شێوەش لە دڵنیاییدا دازاین دڵنیا دەبێت و دڵنیابوونەکەشی سەبارەت بە شتێکە کە لێی دڵنیا دەبێت. ئەگەر دازاین لە نێو ڕاستیدا بژی و پەیوەندییەکی دەرەکی بە ڕاستییەوە نەبێت، دڵنیابوونەکەشی لەو ڕاستییە ڕەسەنانەیە. بوونێکی ڕەسەن، ئەگەر ویستی ڕوانینێکی فینۆمینۆلۆجیانەشی بۆ مردن هەبێت، ئەوا ڕوانینە باوەڕ و دڵنیابوونی داگیر ناکات و ڕەسەنانە دەڕوانێتە مردن و بە ڕاستییەکی بوونی خۆی دادەنێت کە تیایدا دەژی. بە پێچەوانەی ئەمەشەوە دڵنیایی لە ڕاستیی مردن لە نێو بوونە ناڕەسەنەکاندا لە دەرەوەی بوونیاندا پەیدا بووە. بوونێکی ناڕەسەن خاوەنی ڕاستی و دڵنیایی خۆی نییە، هەموو ڕاستی و بەهایەکی لە دەرەوەیدا و ئەوان پێکیان هێناوە. لەم ڕوانگەیەوە بوونێکی ناڕەسەن دڵنیایە لەوەی دەمرێت، چونکە ئەوان دەڵێن هەموو تاکێک دەمرێت. ئەو دەزانێت ڕاستی مردن هەیە، چونکە ئەوان باوەڕیان بەو ڕاستییە هەیە. بەم شێوەیە. بوونی ناڕەسەن لە نێو سترەکچەرە فینۆمینۆلۆجییەکەدا بۆ ناسینی ڕاستی بۆ سەنتەر و سەرچاوەیەکی ژوور ئەو سترەکچەرە دەگەڕێتەوە. داوا لەو سەرچاوەیە دەکات ڕاستی پێ بناسێنێت. ئەو سەرچاوەیەش دەسەڵاتێکی نەناسراو و داگیرکەرانەی ئەوانە. ڕاستی مردن وەکو هەواڵەکانی نێو ڕۆژنامەکان و دەنگوباسی ڕۆژانەی سەر تەلەفزیۆن و وێستگەی ڕادیۆکان هەموو کەسێک دەیزانیت و باوە. هەموو کەسێکیش لە ئەوان دەتوانێت باسی بکات. لێرەدا دەمەوێ لە چەند خاڵێکدا توێژینەوە بوونگەرایەتییەکەی هایدیگەر لە سەر مردن لە چەند خاڵێکدا کۆ بکەمەوە. یەکەم، بوونی مرۆڤ ڕەوتێکی دینامیکییە بەرەو کۆتایی و لە بنەڕەتەوە یان لە سەرەتاوە ئەم هەبوونە بەو کۆتاییەوە پەیدا بووە. دووەم، گەیشتن بەو کۆتاییە بوونی مرۆڤ پڕ و تەواو دەکات و لە هەموو پڕۆژەکانی داهاتووی ڕووت دەکاتەوە. چییەتی مرۆڤیش بە گەیشتن بەم کۆتاییە پێناس دەکرێت. سێیەم، کۆتایی هێنان بە بوونی مرۆڤ هەمیشەییە و گەڕانەوەی نییە. چوارەم، لەگەڵ گەیشتن بە کۆتایی، مرۆڤ هیچ پەیوەندییەکی بە جیهان و کەسانی دیکەوە نامێنێت و خۆی بە تەنیا دەبێت بە خاوەنی ئەو ئەزموونە. پێنجەم، مرۆڤ لە ڕاستی بوونی بەرەو کۆتایی دڵنیایە، مردن کێشەیەکی گرنگە لە ژیانی مرۆڤدا و لە ڕووە ئۆنتۆلۆجییەکەشیەوە لایەنی نەبوونی ئەم بوونەیە. بونیادی ئۆنتۆلۆجی مرۆڤ لە فەلسەفەی بوونگەرایەتیدا جیاوازییەکی بنەڕەتی لە نێوان مردنی ئەم بوونە و هەبووە زیندووەکانی دیکە دیاری دەکات. هەروەها واتای مردنی مرۆڤیش لە شێوازی بوونی ڕەسەنەوە بۆ ناڕەسەن دەگۆڕێت. گرنگی مردن بۆ مرۆڤ یەکێکە لەو هۆکارانەی هایدیگەر و بیریارانی دیکەی بوونگەرایەتی نەتوانن ئاوڕی لێ نەدەنەوە و لە واتاکەی نەکۆڵنەوە. لەم هۆکارەش گرنگتر ئەوەیە کە بە دیدی هایدیگەر بوون بەرەو کۆتایی و ئاگابوون لە مردن بوونێکی ناڕەسەن و نامۆ بۆ تایبەتمەندی و جیاوازییەکانی بوونی خۆی دەگەڕێنێتەوە. یارمەتیی ئەو بوونە دەدات خۆی وەکوو تاکێکی جیاواز دابنێت. سەرهەڵدانی جیاوازییەکان لە دامەزراندنی بوونی ڕەسەنانەدا پێویستە، لەگەڵ هەستکردن بە ڕەسەنیەت و ناسینەوەی جیاوازییەکان و تایبەتمەندی بوون، تاکی ناڕەسەن و نامۆ هەوڵ دەدات ڕەسەنانە بژی. هەوڵدانەکەی پرۆسەیەکی ئاگامەندی ئاڵۆز و مێژووییە، پرۆسەیەکە بەبێ بەرەنگاری و ڕووبەڕووبوونەوە سەر هەڵنادات. خۆشەویستان لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی چەند لاپەڕەیەک لە بەشی چوارەم. بەشی چوارەم لێرەدا کۆتایی نەهاتووە و بە چەند لاپەڕەیەکی دیکە درێژەی دەبێت من لە تراکی دواتردا دێمەوە لاتان بۆ خوێندنەوەی بەشی چوارەم. خوێنەرانی خۆشەویست سڵاوتان لێبێت لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشێکی تر لە کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی. ئازیزانم ئەم بەشەی کە دەیخوێنمەوە تەواوکەری بەشی چوارەمی کتێبەکەیە کە دەکاتە لاپەڕە 140. بوونی ڕەسەن بەرەنگارییە، جەنگێکی بەردەوامە لە پێناوی مانەوەی ئەو شێوازەی بوون و گەیشتن بەو ناوەڕۆکەی بوونە ڕەسەنەکە دەیەوێت بیگاتێ. دازاین هەمیشە لە نێو بەرەنگاریدایە و جەنگاوەرە، تەنانەت هایدیگەر لە کۆڕەکانیدا لەسەر هیراکلادیس بایەخێکی زۆری بە زاراوەی بەرەنگاری، واتە جەنگ، داوە و واتاکەی ڕوون کردۆتەوە. بوونی ڕەسەن لە دامەزراندنی پڕۆژەکانی بوونیدا، لە ناسین و دۆزینەوەی ڕاستیدا یان بە گشتی و لەسەر زەمینە فەلسەفیە بوونگەرایەتیەکەدا دەتوانین بڵێین کە بوون لە نێو جیهاندا و لەگەڵ کەسانی دیکەدا ڕووبەڕووبوونەوەیە بۆ سەقامگیرکردنی ڕەسەنیەتی بوون و هەڵبژاردنی ئەو بوونە. لەبەرئەوەی بوون لەگەڵ کەسانی دیکەدا و لە ژیانی ڕۆژانەدا لە نێو سترەکچەرێکی کۆمەڵایەتی دەخزێنرێ و زانین و بەها و ڕاستیە باوەکانی بەسەردا دەسەپێنرێت. ئەوە ڕووبەڕووبوونەوەیە کە دەکەوێتە نێو زۆرانبازی لە نێوان دازاین و ئەواندا. ئەوان دەسەڵاتی خۆیان بۆ فەرزکردنی باوەڕی خۆیان بە سەر دازایندا بەکاردێنن. دەیانەوێ دازاین بکەن بەو بوونەی ئەوان مەبەستیانە. دازاینیش هەوڵ دەدات ڕەسەن بێت و خۆی پڕۆژەکانی بوونی هەڵبژێرێت. من لێرەدا نامەوێت تەفسیرێکی ڕامیاری بۆ فەلسەفەی هایدیگەر بکەم و لە کاڵایەکی ڕادیکاڵیدا بیڕازێنمەوە. هەڵوێستی پۆڵێمیک یان ڕووبەڕووبوونەوەی دازاین دیاردەیەکی ڕیالیستانەی مێژووە. دازاین لە نێو مێژوودا بۆ سەقامگیرکردنی بوونی ڕەسەنی خۆی ڕووبەڕووی کۆمەڵێک کۆسپ و گرفت لەلایەن ئەوانەوە دەبێت. ئەوان کە خاوەنی سترەکچەرە دامەزراوەکەن و سەرهەڵدانی جیاوازییەکان بە کارەسات و هەڕەشەکەر دادەنێن. ڕێگە بە دازاین نادەن ڕەسەنانە بژی. بۆ ئەوان بەهێزکردنی بناغەی سترەکچەرەکە و بەردەوامبوون بەو کەلتوورە بازاڕییە و دەسەڵاتەکە یان بەسراوە بە ناڕەسەنکردن و نامۆکردنی تاکەکانی کۆمەڵەوە. چەند تاکەکان نامۆ بکرێن و یەک ناسنامەی نەگۆڕیان بەسەردا بچەسپێت، ئەوەندەش کەلتوورە بازاڕی و باوەکەی نێو سترەکچەرەکە بەهێزتر دەبێت. لەگەڵ هەڵبژاردنی بوونی ڕەسەنانەدا دازاین خۆی ئەدۆزێتەوە. لە شێوازی ونبوونەوە بۆ خۆدزینەوە دەڕوات. ئەمەش ئەو واتایە نابەخشێ کە دازاین ناڕەسەنەکانی نێو کەلتوورە باوەکەی ئەوان خاوەنی خۆ نییە، خۆی ناڕەسەن ئەوان دایانمەزراندووە و بڕیاریان لەسەر داوە. خۆیەک نییە دازاین دایهێنابێ، خۆیەکە لە دەرەوەی ئەو بوونەدا بەو بوونەوە چەسپاوە و ناگۆڕێت. ئەگەر دازاین هەوڵی گۆڕانی خۆ نەگۆڕ و هەمەکییەکەی بدات، ڕووبەڕووی دەسەڵاتی ئەوان دەبێتەوە و بەرەنگاریان دەکات، ئەوانیش لە سزادانی ئەم جۆرە سەرکێشی و یاخیبوونەدا درێغی ناکەن، بێبەزەییانە دژی ڕادەوەستن و بە ڕیزپەڕ ناوزەندی دەکەن. ڕەتدانەوەی خۆیە دامەزراوەکەی نێو سترەکچەرە دەرەکییەکە لەلایەن تاکێکەوە بە ڕێگەی ئاگاهاتنەوە یان هەستکردنە بە بوونی ئەو تاکە و جیاوازی و تایبەتمەندێتی خۆی، ئاگایەکەش بانگەوازێکی ڕووت و ویژدانییە کە داوا لە تاکەکان دەکات بەرەو بوونی ڕەسەنی خۆی بگەڕێتەوە. بانگەوازەکە لە ئاکامی ئاگابوونەوەکە لە شێوازی ناڕەسەنانەی بوون، تاکەکە تووشی هەستکردن بە تاوانباری دەکات. لێرەدا دوو کێشە هەن پێویستە زیاتر واتاکانیان شی بکەینەوە. بانگەوازەکە و هەستکردن بە تاوان. بانگەوازەکە دەنگی ناوەوەی دازاینە. کە هایدیگەر بە ویژدانی دادەنێت. لەم بانگەوازەدا جیاوازی لە نێوان بانگکەر و بیسەردا نییە و هەردووکیان یەک کەسن. دازاین لەم بانگەوازەی ویژداندا خۆی بەرەو خۆی بانگ دەکاتەوە. ئاگاداری دەکات کە شێوازی بوونی نالەبارە و خۆی ون کردووە و پێویستە ڕوو لە خۆدۆزینەوە بکات. پەلکێشکردنی دازاین لە بوونەوە و لە نێو کەلتووری بازاڕیی ئەواندا بەرەو ڕەسەنی و ناسینەوەی تایبەتمەندی خۆی لە بانگەوازی ویژدانەوە سەرهەڵدەدات. هایدیگەر ویژدان وەکو مەزاج و تێگەیشتن بە پێشمەرجێکی ئۆنتۆلۆجی بۆ مرۆڤ دادەنێت. بەڵام بۆچی بانگەوازە ویژدانییەکە دازاین تووشی ئازاری ویژدانی و هەست بە تاوانکردن دەکات؟ پێش وەڵامدانەوەی ئەم پرسیارە حەز دەکەم ئەو خاڵە بخەمە ڕوو کە هەست بە تاوانکردن سەرچاوە و واتایەکی ئایینی نییە، لە بیروباوەڕی ئاینیدا مرۆڤ لە لادان لە فەرمانەکانی خوا لە ئاستی خوادا هەست بە تاوان و پەشیمانی دەکات. ئەم هەستکردنە لە ئاکامی ترسەوە پەیدا دەبێت، چونکە کەسێکی خواناس لە دەسەڵاتی خوا دەترسێت و سزادانی بێبڕوا و لادەر و گوناهکەرەکانیش لە ئاینەکاندا بۆ خەفەکردنی دەسەڵاتی تاکەکان بنەڕەتییە. ئەگەر ترس لە نێو ئاییندا نەبێت، تاکێکی بڕواکەر تووشی هەستکردن بە تاوانباری و پەشیمانی لە ئاستی دەسەڵاتی خوادا نابێت. توێژینەوە بوونگەرایەتییەکە بۆ هەست بە تاوانکردن لە سەرچاوەی ترس و ڕاوەستان لە ئاستی دەسەڵاتی خواوە سەری هەڵنەداوە، هەستکردنێکە لە ئاکامی فڕێدانی دازاین بۆ ناو سترەکچەر و کەلتووری بازاڕیی ئەوانەوە بەرجەستە دەبێت. دازاین پاش فڕێدانی بۆ ئێرە لە شێوازی بوونی خۆی بە ئاگا دەبێتەوە و دەزانێت ئەوان بوونی ئەویان داگیر کردووە و شێوازێکی ناڕەسەنانەیان بەسەردا سەپاندووە. ڕێگەیان نەداوە سەربەستانە پڕۆژە و بەهاکانی هەڵبژێرێت و بڕیاریان لەسەر بدات. ئەو بووە بە وەرگێراوی ئەوان و جیاوازی و تایبەتمەندێتییەکانی سڕاونەتەوە. بە کورتیەکەی ئەو بووە بە بوون بۆ ئەوان، نەک بوون بۆ خۆی، کە خەسڵەتی کەلوپەل و شتە هەبووەکان وەردەگرێت و کاڵای بوون بە مرۆڤی لەبەردا دەکەنرێت. هەست بە تاوانکردنی بوونگەرانە لەگەڵ ناسینەوەی بوونی ڕەسەن و قێزکردنەوە لە داگیرکردن و ناڕەسەنی و نامۆییدا سەرهەڵدەدات و دەبێت بە هاندەرێک بۆ گەڕانەوە بەرەو ڕەسەنی. بوونخوازێک لە ترسا پەشیمان نییە و هەست بە تاوانباری ناکات. پەشیمانی و تاوانەکەی لەوەدایە کە نەیتوانیوە ڕەسەنانە هەڵوێست وەرگرێت و پڕۆژەکانی هەڵبژێرێت. نەیتوانیوە بەو شێوەی خۆی دەیەوێت بژی. بوونی داگیرکراوە و ناوەڕۆک و خۆیەکی ساختە بەسەریا سەپێنراوە کە خۆی خاوەنی ئەو ناوەڕۆکە نییە. چونکە داینەهێناوە. دازاین لەبەر ڕۆشنایی بانگەوازی ویژدانەوە خۆی بۆ بڕیاردان ئامادە دەکات. لەگەڵ بڕیاردانەکەدا گۆڕانکارییە بنەڕەتییەکان لەسەر بوونیدا دێت و ڕووبەڕووی ئەوان دەبێتەوە. بڕیاردانەکەی پڕۆژەیەکی شۆڕشگێڕانە و ڕادیکاڵە لە پێناوی گەڕانەوە بەرەو شێوازە ڕەسەنەکە کە لەم خاڵانەدا کۆدەبێتەوە. یەکەم، ڕەتدانەوە و ڕەتکردنی کەلتوری بازاڕی و باو. دووەم، هەڵوەشاندنەوەی خۆی بەسەردا سەپێنراو لەلایەن ئەوانەوە. سێیەم، هەڵوەشاندنەوەی بەها بەسەردا سەپێنراوەکان. چوارەم، دامەزراندنی خۆیەکی نوێ لەسەر بناغەی دەدات. تێگەیشتنمان لە مرۆڤ وەکو بوونێکی دینامیکی و ناتەواو ئاماژەکردنە بۆ بوونی کاتیی مرۆڤ. هایدیگەر بێجگە لە نێو بوون و کاتدا دوو بەرهەمی دیکەشی بۆ توێژینەوە لەسەر کات تەرخان کردووە. یەکەمیان لە ساڵی 1924 نووسیویەتی. هەروەها چەند وانەیەکیشی لە ساڵی 1925 بە ناوی History of the Concept of Time گوتەوە کە لە دواییدا لە چاپ دران. ئەوەی لێرەدا گرنگە و بۆچوونی هایدیگەر ئاشکرا دەکات، توێژینەوە ئۆنتۆلۆجییەکەی ئەم بڕیارە بۆ کات و لە دواجاریشدا دانانی بوونە بە کات. بۆ هایدیگەر گەورەترین پرسیاری فەلسەفی سەبارەت بە واتای بوونە. بوون بە گشتی بنەڕەتی هەموو شتێکە. وەڵامی ئەم پرسیارە گەورەترینەش ئۆنتۆلۆجییەکمان بۆ دادەمەزرێنێت کە هایدیگەر بە ئۆنتۆلۆجی بنەڕەتی ناوزەندی دەکات. ئەگەر بوون بنەڕەتی هەموو شتێک بێت، ئەوا ئۆنتۆلۆجییەکەشی بنەڕەتی هەموو جۆرە زانینێکە کە بە زانینی ئێمە سەبارەت بە سروشت و مێژوو دادەنرێت. زانینە سروشتیەکانمان زانستە سروشتیەکان و زانینی مێژووش زانستە کۆمەڵایەتیەکان پێکدێنن. ئەم دوو بوارەی زانینیش لە زمانی فەلسەفی هایدیگەردا بە ئۆنتۆلۆجی ناوچەگەری دادەنرێن و هەریەکێک لەمانە لە ناوچەیەکی یان لایەنێکی بوون دەکۆڵنەوە. بوون بەم شێوەیە پێشمەرجێکی ئۆنتۆلۆجی و لۆجیکی و بنەڕەتی سروشت و مێژووە. ئۆنتۆلۆجی بنەڕەتیش دەبێت بە پێشمەرجێکی پێویست بۆ ئۆنتۆلۆجییە ناوچەگەرییەکان. گەڕان بەدوای پێشمەرجی پێویست بۆ ئۆنتۆلۆجییە ناوچەگەرییەکان تاکو ڕادەیەک هەڵوێستێکی کانتییە. کانت لە فەلسەفە ڕەخنەکارییەکەیدا هەوڵی دۆزینەوەی کۆمەڵێ پێشمەرجی پێویستی بۆ زانین و ڕەوشت و بەهای جوانی داوە. لامیان گرنگتر بۆ توێژینەوەکەمان دامەزراندنی کات و شوێنە. وەکو دوو پێشمەرجی پێویست بۆ ڕوودانی ئەزموونە هەستەکیەکان و پەیداکردنی زانینی هەستەکی. هایدیگەریش بە هەمان شێوە ئۆنتۆلۆجی بنەڕەتی بە پێشمەرجێکی پێویست بۆ هەموو زانینەکانی مرۆڤ لەبارەی سروشت و مێژووەوە دادەنێت. تەنانەت زاراوەی پێشمەرجی پێویست کانتیە. ئایا دۆزینەوەی ئەم پێشمەرجە پێویستە چ پەیوەندیەکی بە کێشەی کاتەوە هەبێت؟ لە وەڵامدانەوەی ئەم پرسیارەدا من لە دوو لاوە دامەزراندنی پێشمەرجە ئۆنتۆلۆجیە بنەڕەتیەکە، سیستەمی ئۆنتۆلۆجی بنەڕەتی، بە کاتەوە دەبەستمەوە. یەکەم لە پێشتر ئەو خاڵەم باس کرد کە بوون کاتە، لەبەرئەمەشە هایدیگەر ناوی شاکارە فەلسەفیەکەی بە بوون و کات داناوە. توێژینەوە لەسەر بوون هاوکات لەسەر کاتیشە. دووەم ئۆنتۆلۆجی بنەڕەتی لە ئاکامی پرسیارکردنی دازاین سەبارەت بە واتای بوون دامەزراوە. پرسیارکردن خەسڵەتێکی مرۆڤانەیە و ئەو کەناڵەیە مرۆڤ تێیدا لەوێوە ڕاستیەکان دەدۆزێتەوە و دەیەوێ بە داهاتوو بگات. پرسیارکردن هێزێکە مرۆڤ بەرەو داهاتوو دەبات و. ئەو کاتەی دازاین گوێڕایەڵ و ملکەچی ئەوانە و بوونێکی ناڕەسەن و داگیرکراوی دەبێت، گوێی لە دەنگی خۆی نابێت. بێجگە لەم جیاوازییە، چەند جیاوازییەکی دیکەش لە نێوان ئەم دوو جۆر بیستنەدا دەبینرێن. بانگەوازی ئەوان و بیستنی بانگەوازەکەیان دازاین بەرەو هەبوویەکی دیاریکراو پەلکێش دەکات. دەیەوێت بوونی بکات بە شتێکی هەبوو کە ئەوان دەیانەوێت. بانگەوازی ویژدانی و بیستنی دەنگی ناوەوە دازاین بەرەو هەبوو یان شتێکی چەقیو و نەگۆڕ ڕاناماڵێت و بەڵکو بەرەو هیچی دەبات. ئەم هیچەش توانایی دازاینە لە بوونیدا کە ئەم بوونە بە ناتەواو و دینامیک دادەنێت. داواکارییەکەی بانگەوازی ویژدانی بەم شێوەیە لێپرسینەوەیەکی گەورەیە، چونکە ئەم بوونە لەبەردەم هیچدا ڕادەگرێت. ئەو هیچە و دەبێت لەو هیچەوە هەوڵ بدات ببێت بەو بوونەی خۆی دەیەوێت. جیاوازییەکی دیکەی نێوان دوو بانگەوازەکە لەوێدایە کە دووەمیان بانگەوازی ویژدانی بە زماندا دەرنابڕێت و دەنگێکە بەبێ وشە، ئەوەی دازاین لە بانگەوازی ویژدانیدا بانگ دەکات، دازاین خۆیەتی. لەم بانگەوازەدا لە ناوەوە بێ بەکارهێنانی زمان و دەربڕین داوا لە دازاین دەکرێت خۆی بناسێتەوە و جارێکی دیکە ڕوو لە بوونی خۆی بکات. ژیانی مرۆڤ جەنگێکی بەردەوامە بۆ سەقامگیرکردن و بەردەوامی بە بوونێکی ڕەسەنانە. ڕووبەڕووبوونەوەیە بەرامبەر هەموو دەسەڵات و لایەنێکی داگیرکەر کە دەیەوێت بوونە ڕەسەنەکە لەناو بەرێت. ڕەسەنیەتی بوونیش خەسڵەتێکی ئۆنتۆلۆجی هەیە و بەسراوە بە بونیادی ئۆنتۆلۆجی مرۆڤەوە. بوونی ناڕەسەنانە لەسەر ئەم بونیادە دانەمەزراوە و فینۆمینۆلۆجیانەیە، لەبەرئەمەشە هایدیگەر گەیشتۆتە ئەو باوەڕەی کە ویژدانیش پێشمەرجێکی ئۆنتۆلۆجی مرۆڤە. لەبەرئەوەی مرۆڤ لەنێو کۆمەڵدا یان لەگەڵ کەسانی دیکەدا دەژی، ناچار دەکرێت ناڕەسەن بێت. بەڵام جیاوازی و تایبەتمەندی و بوونی بناغەیەکی ئۆنتۆلۆجی هەیە و لە بناغە فینۆمینۆلۆجیەکە بەهێزترە، بۆیە دەبێت ویژدانیش سەر بەو بناغە ئۆنتۆلۆجیە بێت. مرۆڤ لە سەر سەربەستی و بوونی ڕەسەنی خۆی سوورە و کۆڵنەدەرە. دەسەڵاتی داهێنان لە بوونی ڕەسەندا ڕووداوەکانی مێژوو پێکدەێنێت. مەبەست لە مێژوو، بە تایبەتی پاش بەستنەوەی بە دەسەڵاتی داهێنانی بوونی ڕەسەنەوە، نووسینەوەی داستانی ڕابردوو نییە کە بە مێژوونووسین ناسراوە. مێژوو لەم بۆچوونەدایە و دەسەڵاتی داهێنانی دازاین دەیهێنێتە کایەوە. بوونی دینامیکی دازاین و ڕەوتە بەردەوامەکەی بەرەو داهاتوو لە مێژوودا بەرەو کێشەی کاتمان دەبات. توێژینەوەکەمان لەسەر بوونی دازاین ڕاستەوخۆ بە کێشەی کاتەوە گرێمان دەداتەوە. لە مێژووی فەلسەفەدا بڕیاردان لە سەردەمی ئەفلاتوونەوە بە سێ شێوازی جیاواز لە واتای ڕاستییان کۆڵیوەتەوە و پێناسیان کردووە. ئەم سێ شێوازە جیاوازەش سێ جۆر بیردۆزی ڕاستییان دامەزراندووە کە بە بیردۆزی پەیوەندیدار، پێکەوەبەستن و پراگماتیک ناسراون. بیردۆزەی پەیوەندیدار زیاتر ڕاستی دەکات بە خەسڵەتی دەستەواژەیەکی لۆجیکمەندانە و هەوڵدەدات ڕاستی لە سەر پەیوەندی نێوان دەستەواژەیەک یان بیرۆکەیەک و بابەتە دەرەکیەکەی دامەزرێنێت. ئەگەر توانیمان پەیوەندیەکە دامەزرێنین، ئەوا ئەو دەستەواژەیە یان ئەو بیرۆکەیە ڕاستەوخۆ بە پێچەوانەشەوە ڕاست نییە. بۆ نمونە لە دەستەواژەی بەفر سپیەدا ئەگەر بەفر بەڕاستی سپی بێت، ئەوا ئەم دەستەواژەیە ڕاستە و بیرۆکەکەی پەیوەندیدارە بە دیاردە دەرەکیەکەوە کە بەفرە و ڕەنگی بەفرەکەوە هەیە. ئەم بیردۆزەیە لە گەشەکردنی فێرگەی هەستەکی و فەلسەفی شیگەرایەتیدا دەورێکی گرنگی بینیوە. شوێنکەوتوانی ئەم فێرگە فەلسەفیە پەیوەندیدارێتی دەستەواژەکان و دیاردەکانی نێو داکەوتی دەرەکی بە گرنگی و بنەڕەتی دادەنێن. بیردۆزەی پێکەوەبەستن ڕاستی لە پێکەوەبەستن و ڕوانینێکی گشتگیرانە بۆ هەمووی بوونێک دادەنێت. تێگەیشتنمان لە ڕاستی بوونێک بەستراوە. هەوڵدەدات ڕاستی بوون بدۆزێتەوە. هەروەها لەم ڕووبەڕووبوونەوەیەدا لەگەڵ ڕاستەقینەدا بە بەردەوامی بەدوای ئەو ڕاستیەدا دەگەڕێت. کەوابوو مەحاڵە لە توێژینەوەکەمان بۆ بوونی ڕەسەن و هەڵوێستی ئەم بوونە بەرامبەر بوون پەنجە بۆ ڕاستی و ڕاستەقینە ڕانەکێشین و ڕەچاویان نەکەین. لەبەرئەمەشە هایدیگەر جێگەیەکی تایبەتی بۆ واتاکانی ئەم دوو زاراوەیە لە نووسراوەکانیدا دیاری کردووە و چەند جارێک لەسەری نووسیون. ڕاستی لە نێو پرۆسە مێژوویەکەی بوونی ڕەسەندا سەرهەڵدەدات. شتێک نییە وەکو فۆرمە بەرزەکانی ئەفلاتوون لە ژوور ئەم ڕاستەقینەیی ئێمەوە هەڵواسرابێت و هەموو کەسێکیش نەتوانێت دەستی پێیان بگات و بیانناسێت. ئەگەر ڕاستی هەبێت ئەو ڕاستیە ڕاستی بوونە کە خۆی بۆ دازاین دەرخستووە یان ڕاستیە کە دازاین دۆزیوێتیەوە و ناسیویەتی. بوونی ئاگامەندانەی دازاین و بوون بە گشتی دوو لایەنی یەک ڕاستەقینەن کە هەردووکیان پێکەوە لە دەرخستنی ڕاستیدا دەور دەبینن. جیاکردنەوەی ئەم دوو لایەنە و تێگەیشتن لە پەیوەندیەکەیان بە پەیوەندیەکی دەرەکی مەحاڵە. بوونی ئاگامەندانەی دازاین بەڵگەیە بۆ سەلماندنی ڕاستەقینە و پێویست ناکات خۆمان بە سەلماندنی بوونی ڕاستەقینەوە ماندوو بکەین. بوون لە نێو جیهاندا و لەگەڵ کەسانی دیکەدا کە ئاماژە بۆ ڕاستەقینەی جیهان و مێژوو دەکەن، پێشمەرجی ئۆنتۆلۆجی بوونی مرۆڤن. بوونگەرایەتی بە تایبەتی لە سیستەمە ئۆنتۆلۆجیە بنەڕەتیەکەی هایدیگەردا ڕیالیستانەیە و جیهانی دەرەوەی ئاگامەندی بە بوونی خۆوە گرێنادات. مرۆڤ بەبێ ڕاستەقینە داکەوت و ڕاستەقینەش بەبێ مرۆڤ و خۆدەرخستن بۆ بوونی مرۆڤ هیچ ڕاستییەک دەرناخات و مرۆڤیش. ڕاستی پەیدا ناکات. لە سەرەتاشەوە پرسیارە ئۆنتۆلۆجیەکەمان سەبارەت بە واتای بوون پرسیارکردنە لەبارەی ڕاستی بوونەوە. هایدیگەر لە سەرەتاوە لە توێژینەوەکەیدا بە تایبەتی لە پەرتووکی بوون و کاتدا پرسیار لەبارەی واتای بوونەوە دەکات. لە بەرهەمەکانی دواییدا کە پاش قۆناغی یەکەم نووسیوێتی واتای بوون بۆ ڕاستی بوون دەگۆڕێت. ئەم گۆڕانەش بە گوێرەی ڕوونکردنەوەکەمان گۆڕانکاری لە بۆچوونە ئۆنتۆلۆجیەکەی هایدیگەر بۆ دازاین و بوون دروست ناکات. هایدیگەر ئەو خاڵەمان بۆ ڕوون دەکاتەوە کە واتا و ڕاستی بوون وەکو یەکن و دۆزینەوەکەشی پڕۆژەی ژیانی دازاینە. بوونی ڕەسەن و ڕاستی. دوو زاراوەی فەلسەفی گرنگی ڕاستی و ڕاستەقینە هەن. کە لەگەڵ توێژینەوەکەمان بۆ بوونی ڕەسەن لە نێو ئۆنتۆلۆجی بنەڕەتی هایدیگەردا دێنە پێش و پێویستە لەم قۆناغەی گەشتەکەماندا واتاکانیان ڕوون بکەینەوە. پێش ڕوونکردنەوەی واتاکانیان دەبێت ئەو پرسیارەش بکەین بۆچی ئەم دوو زاراوەیە بۆ هایدیگەر گرنگن؟ لە پێش هایدیگەردا هەموو بیریارانی مێژووی بیرکردنەوەی فەلسەفیانە لە ئەفلاتونەوە مامەڵەیان لەگەڵ واتاکانی ئەم دوو زاراوەیە کردووە و لەسەر سیستەمە میتافیزیکیەکەیان ڕوونیان کردۆتەوە. لە سەردەمی ئەفلاتونیشەوە کێشەی دوولایەنی ئاگامەندی و ڕاستەقینە گەلێک بیردۆزەی جیاوازی بۆ لێکدانەوەی واتاکانی ئەو دوو زاراوەیە هێناوەتە کایەوە و هاوکات بۆتە ڕێگریش لە ئاستی تێگەیشتنێکی دروست لە واتاکانیان. ئەگەر ئاگامەندی لە ڕاستەقینە جیاواز و دەرەکی بێت، ئەوا هەرگیز ناتوانێ بە تەواوی ناخی بپێکێ و لە واتاکەی تێبگات. پەیوەندییە دەرەکیەکان ناوەوەی شتەکان نابینن و هەمیشە لە دەرەوەیاندا دەمێننەوە. لە سەرەتای توێژینەوەکەمان ئاماژەمان بۆ ئەو خاڵە کرد کە مرۆڤ دازاین تەنیا بوونەوەرێکە ئاگامەندە و ئاگامەندانە لە واتای بوون دەکۆڵێتەوە و پرسیار سەبارەت بە واتای ناسینی هەموو لایەنەکانی ئەم بوونە و هیچ لایەنێکی بە تەنیا و ڕووتکراوەیی ڕاستی ئەو دەرناخات. بیردۆزی پراگماتیکیش دەڕوانێتە لایەنی پراکتیکی بیرۆکە. ئەگەر بیرۆکەیەک لە ژیانی ڕۆژانە و بە کردەوە سوودی هەبێت و زیان بەخش نەبێ، هایدیگەر پەیڕەوی ئەم بیردۆزانە ناکات. بۆچوونێکی بوونگەرانەی ئۆنتۆلۆجیانەی دامەزراندووە. بۆ یەکەم جار ئەم بۆچوونەی لە پەرتووکی بوون و کاتدا لە بەشی 44 دا باس کردووە. لە ساڵی 1931 دا چەند وانەیەکی بە ناوی The Essence of Truth لە زانکۆی فرایبۆرگ گوتەوە کە لە دوو بەش پێک دێن. لە بەشی یەکەمدا مامەڵە لەگەڵ واتای ڕاستی لای ئەفلاتون دەکات. ئەم وانانە لە ساڵی 1988 دا لە بەرگی 34 ی بەرهەمە کۆکراوەکانیدا بڵاوکرانەوە. لە کتێبی Contribution to Philosophy کێشەی ڕاستی جارێکی دیکە سەری هەڵداوەتەوە. ئەم پەرتووکەی هایدیگەر لە ساڵی 1989 بە زمانی ئەڵمانی و لە ساڵی 1999 بە ئینگلیزی بڵاو کرایەوە و لە بەرگی سێی بەرهەمە بڵاوکراوەکانیشیدا دانراوە. دواجاریش لە ساڵی 1934 هایدیگەر نووسراوێکی On the Essence of Truth لە چەند کۆڕێکدا پێشکەش کرد و چەند جارێکیش بە دەستکارییەوە بڵاو کراوەتەوە. لەم نووسراوەیەدا هایدیگەر بۆچوونە بوونگەرایەتییەکەی خۆی لەسەر واتای ڕاستی ڕوون دەکاتەوە. ئەم نووسراوە لە بەرگی نوێی بەرهەمە بڵاوکراوەکاندا بڵاو کراوەتەوە. لە ساڵی 1978 دا دەیڤد فاڕێڵ کڕێل ئەم نووسراوەی لەگەڵ چەند نووسراوێکی دیکەدا بە ئینگلیزی و لە پەرتووکێکدا بە ناوی Basic Writing بڵاو کردەوە. لە زۆربەی نووسراوەکانی دیکەشدا بە تایبەتی ئەوانەی مامەڵە لەگەڵ کێشەکانی هونەر و تەکنەلۆجیا و زماندا دەکەن، هایدیگەر هەوڵی داوە لەسەر ڕاستی بدوێت. ئەوەی دەمەوێت باسی بکەم ئەوەیە کە ڕاستی کێشەیەکی لۆجیکی نییە و ئۆنتۆلۆجییە. ڕاستی خەسڵەتی دەستەواژە نییە، کە تیایدا پەیوەندی نێوان بار و بارهەڵگرەکە بە ئەرێ یان نەرێ دەردەبڕین. لە بۆچوونی بوونگەرانەدا ئۆنتۆلۆجی لە ئەپستمۆلۆجی لە پێشترە و دووەمیان پشت بە یەکەمیان دەبەستێت، چونکە بوون بنەڕەتی هەموو شتەکانە. بۆ ئەوەی لەبارەی شتێکەوە بدوێین یان پەیوەندی نێوان بار و بارهەڵگرێک لە دەستەواژەیەکدا دەربڕین، دەبێت بار و بارهەڵگر هەبن، بوونیان دەبێت، بە پێشمەرج بۆ هەر شێوازێکی دەربڕین لەبارەیانەوە. هەروەها ڕاستی لە ئاکامی پرۆسەی بەردەوامی داهێناندایە، خەسڵەتێکی مرۆڤانەیە، مرۆڤ بە بەردەوامی لە ڕووبەڕووبوونەوەیدا هەوڵدەدات ڕاستی بناسێت. بۆ مرۆڤ ڕاستی هەیە، یان شتێک ڕاستە و ئەوی دیکە ناڕاست. لەسەروو ئەمانەشەوە ڕاستی ناڕاستییە، هەرچەندە ئەم کێشەیە ناکۆکە و خۆبەزێنە، بەڵام گرنگە و بۆچوونەکەی هایدیگەر لەو ڕوانینە میتافیزیکیانە دوور دەخاتەوە کە ڕاستی بە هەمەکی و نەگۆڕ دادەنێن. ئەم کێشە ناکۆکەی ڕاستی لە سەر زەمینەی توێژینەوە ئۆنتۆلۆجییەکەی نێو بوون و کات بۆ بوونی مرۆڤ و دۆزینەوەی ڕاستی دامەزراوە و دەتوانین لەوێدا دەستنیشانی بکەین. هایدیگەر لە پەرتووکی Contribution to Philosophy ئاماژە بۆ ئەوە دەکات، ئایا مەبەستی هایدیگەر لە ڕاستی ناڕاستییە چییە؟ چۆن ڕاستی ناڕاست دەبێت؟ بێگومان ئەم کێشەیە دژی یاسای ناکۆکی یان ناسنامەی ئەریستۆیە. بە گوێرەی ئەریستۆ یەک شت نابێت ڕاست و ناڕاستیش بێت. ئەگەر گریمان بەفر سپییە، ئەوا ناکرێ لە هەمان کاتدا بڵێین بەفر سپیش نییە. ئەم یاسایە لە سەردەمی هیگڵ و دامەزراندنی لۆجیکی دیالەکتیکی گۆڕانی بەسەردا هاتووە. هیگڵ و هایدیگەر لەو باوەڕەدان کە یاساکەی ئەریستۆ بۆ دامەزراندنی ناسنامەیەکی ڕووتکراوە لە جیاوازییەکان بەکاردێت. یاسایەکە ڕێگە بە سەرهەڵدان و پێکەوەژیانی جیاوازییەکان نادات. ئەمەش وابەستە بە بناغەی ئەو سیستەمە میتافیزیکییەوە ئەریستۆ لەژێر کاریگەرێتی ئەفلاتوندا پەیڕەوی کردووە، لەبەرئەوەی لە سیستەمی ئۆنتۆلۆجی هایدیگەردا هیچ شتێکی نەگۆڕ و هەمەکی نییە و هیچ شتێک وەکو خۆی نامێنێتەوە. ناتوانین ناسنامەیەکی ڕووتکراوە لە جیاوازییەکان بەسەر شتەکاندا بچەسپێنین. لێرەوە دەگەینە ئەو باوەڕەی کە هەموو شتێک وەکو خۆیەتی، جیاوازیشە، هەموو شتێک وەکو خۆی بەو جیاوازییەوە دەمێنێتەوە. ئێمە هەرگیز ناگەینە ئەو قۆناغەی ناسنامەیەکی پڕ و ڕووتکراوە لە جیاوازییەکان دامەزرێنین و بانگەشەی ناسینی ڕاستییەکی ڕەها و نەگۆڕ بکەین. دۆزینەوەی ڕاستی پڕۆسەیەکی لە کۆتایی بەدەر و بەردەوامە. تاکو ئەو ڕۆژەی دازاین هەیە ناتوانێت بگاتە دواوێستگەی پڕۆسەی داهێنانەکە. لە ڕوویەکی دیکەوە لە کاتێکدا ئێمە دەڵێین بەفر سپییە، لەگەڵ دەرخستنی ئەم ڕاستییەدا کە ڕەنگی شتە باسلێکراوەکە دەردەخات، لە هەمان کاتدا بەو بڕیاردانە لەسەر ڕەنگی شتەکە لایەنێکی دیکە یان ڕاستییەکی دیکەی ئەو شتە دەشارینەوە. بڕیاردانەکەمان لەسەر ئەوەی بەفر سپییە ئەوەش دەگەیەنێ کە بەفر تەنیا سپییە. ئەگەر بەفر ڕەنگی دیکەشی هەبێت یان سپی نەبێ، ئەوا ئەو ڕاستییە ئەم بڕیاردانە شاراوەتەوە. هەموو بڕیاردانێک لە ئەرێنی دەستەواژەیەکدا هاوکات نەرێنییە، یان هەموو بڕیاردانێکی پۆزەتیڤی نێگەتیڤە و نێگەتیڤیش پۆزەتیڤە. دەرخستنی ڕاستی لە پرۆسەی داهێنانی دازایندا شاردنەوەی ڕاستییە. دازاین بە ناسینی ڕاستییەک و دەربڕینی ئەو ڕاستییە ڕاستییەکی دیکە دەشارێتەوە. ئەو ڕاستیەی دازاین لە قۆناغێکی پرۆسەی داهێنانی بوونیدا دەیناسێت، لایەنێکی بوونە و هەموو نییە. لەبەرئەوە بە ڕاستیەکی نەگۆڕ و هەمەکی و دوا ڕاستی دانانرێت. گەڕانەوەشمان بۆ بوونی مرۆڤ ئەو ڕاستیەمان بۆ دەردەخات کە بە کۆتایی یان لەگەڵ مردنی ئەم بوونەدا دەتوانین بە دوا ڕاستیەکەیدا بگەڕێین. با ئەو خاڵەشمان لە یاد نەچێت کە ڕاستی بوونێکی دەرەکی و بەرزی نییە و لە جیهانێکی دیکە دانەنراوە. مرۆڤیش تەماشاکەری ڕاستی نییە، ڕاستی لە نێو پرۆسەی داهێنانی بوونی مرۆڤدا سەرهەڵدەدات. لە بوونی مرۆڤدا ڕاستی و ڕاستەقینەی دەرەکی دوور لە یەکدییەوە نین. مرۆڤ ئەو بوونەیە کە لە نێو ڕاستیدایە و ڕاستیش لە نێو ئەودایە. هایدیگەر لە نووسراوەکەیدا لە سەرەتاوە پرسیار لە چیەتی ڕاستی دەکات. دەیەوێت لە ناوەڕۆکی ڕاستی بکۆڵێتەوە. ئایا ناوەڕۆکی ڕاستی چییە؟ لە وەڵامدا ناوەڕۆکی ڕاستی سەربەستییە. مەبەستی هایدیگەر لە سەربەستی وەکو ناوەڕۆکی ڕاستی چییە؟ ئایا سەربەستی چ پەیوەندیەکی بە ڕاستیەوە هەیە؟ دەبینین هایدیگەر نایەوێ لەسەر زەمینەی لۆجیک باسی ڕاستی بکات. ڕاستی خەسڵەتێکی لۆجیکی دەستەواژەیەک نییە و خەسڵەتێکی مرۆڤانەیە. ئەگەر ڕاستی هەبێت ئەوا مرۆڤ ڕاستیە و ناڕاستیشە. تەنیا مرۆڤ توانای بڕیاردانی لەسەر ڕاستی و نادروستی هەیە. ئەگەر مرۆڤیش ناڕەسەن بێت و لە بوونێکی ئاگامەند و داهێنەرەوە بە کەلوپەل کرابێت و داگیر کرابێت، ناتوانێت ڕاستی بناسێت. ڕاستی ناسین مرۆڤانەیە، بەڵام مرۆڤی ناڕەسەن بە نامرۆڤ کراوە و بووە بە بابەت. لە پێشتر ئاماژەمان بۆ ئەو خاڵە کرد کە مرۆڤی ڕەسەن ڕاستی ناسە، مرۆڤی ڕەسەنیش ئەو تاکەیە سەربەستانە لە پرۆسەی داهێنانی بوونیدا بڕیار لە سەر پرۆژەکان دەدات و ڕاستییەکانی بوون دەدۆزێتەوە. کێشەی دۆزینەوەی ڕاستی پەیوەندییەکی بنەڕەتی بە سەربەستی ئەم بوونەوە هەیە. مرۆڤی ڕەسەن سەربەستە و هاوکات ڕاستیناسە. ئەگەر سەربەست نەبێت و ناڕەسەنانە بژی و بە نامرۆڤ کرابێت، ئەوا ڕاستیناسیش نییە. کەوابوو ڕاستی پێویستی بە سەربەستییە، یان سەربەستی ناوەڕۆکی ڕاستییە. بە بیروڕای من ئەم بۆچوونەی هایدیگەر ئۆنتۆلۆجی و فینۆمینۆلۆجیانەشە. لە لایەکەوە جەخت لەسەر ئەو خاڵە دەکات کە مرۆڤ لە بونیادی ئۆنتۆلۆجییەکەیدا بەڕێکەوت پەیدا بووە و ڕسکاوە. هیچ سەردەمێکی هۆشەکی لە پێشتر بڕیاری لەسەر بوونی نەداوە و داگیری نەکردووە. لە لاکەی دیکەشەوە هایدیگەر لەو باوەڕەدایە کە مادامەکی ڕاستی خەسڵەتێکی مرۆڤانەیە، پێویستە لە مێژوودا یان لە داکەوتە فینۆمینۆلۆجییەکەشدا بۆ دۆزینەوەی ڕاستی دازایین بە مرۆڤی بمێنێتەوە. مانەوەش وەکو مرۆڤ لەوەدایە کە بوونی داگیر نەکرێت و سەربەست بێت. بوونێکی داگیرکراو بە دوو شێوە توانای دۆزینەوەی ڕاستی دەدۆڕێنێت، یەکەم، بوونی کراوە بە بابەت و دووەمیش هەر ڕاستییەک بناسێت، ئەو ڕاستییە لەنێو سترەکچەری کەلتوورە زاڵبووەکەدا ئەوان بەسەر ئەمدا سەپاندوویانە و ڕاستییەک نییە خۆی دۆزیبێتیەوە. پاش پێناسکردنی ناوەڕۆکی ڕاستی هایدیگەر لە واتای ڕاستی لەسەر زەمینەی ئەم ناوەڕۆکە دەکۆڵێتەوە. کە پەیوەندییەکی ڕاستەوخۆی بە بۆچوونەکانی لەسەر ڕاستی و فینۆمینە لە بوون و کاتدا هەیە. لە بەشی 44ی ئەم پەرتووکەدا بە کورتی واتای ڕاستی و لە بەشی حەوتدا فینۆمینەی لێک داوەتەوە. بۆ دامەزراندنی بناغەیەکی بەهێزیش بۆچوونەکانی هایدیگەر بۆ زمانی یۆنانی کۆن گەڕاوەتەوە و بنەڕەت و بەکارهێنانی زاراوەی فەلسەفییەکانمان لە لای یۆنانییەکانەوە بۆ ڕوون دەکاتەوە. لەو باوەڕەدایە کە یۆنانییەکان زاراوەی ئەلیثیا بۆ ڕاستییان بەکار هێناوە کە بە واتای ئاشکراکردن، دەرخستن یان نیشاندان نەک ڕاستی دێت. مەبەست لە ئاشکراکردن چییە؟ چی ئاشکرا دەبێت؟ کێ ئەو شتە ئاشکرا دەکات؟ ئاشکراکردن پڕۆسەیەکە و سێ لایەنی هەیە، ئاشکراکەر، ئاشکراکراو، ئاشکراکردنەکە. کە بوونە ئاشکراکردن پێویستی بە بوونێکی ئاگامەندە، ئاشکراکەر کە بوونە نائاشکراکە ئاشکرا بکات و بیناسێنێت. ئەو بوونە ئاگامەندەش مرۆڤە و هەوڵدەدات بوونێکی نائاشکرا و شاراوە ئاشکرا بکات. ئەوەی ئاشکراش دەبێت بوونە. بەمجۆرە ڕاستی لە فەلسەفەی هایدیگەردا، پەیوەندیدارێتی نێوان بیر و بابەت و پێکەوەبەستن و ئەو ئاکامە پراگماتیکییانەیە بیرۆکەیەک خۆی دەکات بە بارهەڵگری ڕاستی ئاشکراکردنی لایەنە شاراوەکانی بوونە و لە پرۆسەی داهێنانی بوونی مرۆڤدا سەرهەڵدەدات. مرۆڤ سەربەستانە لە بووندا ڕاستییەکانی بوون دەدۆزێتەوە. ئەم پرۆسەیەش بوونی مرۆڤ لە بوونی هەبووەکان جیا دەکاتەوە و دەیکات بە ڕەوتێکی ئاگامەندانە بەرەو داهاتوو یان ڕاستیە شاراوەکان. خۆشەویستان ئەم بەشەی کە گوێبیستی بوون تەواوکەری بەشی چوارەم بوو. لەگەڵم بن بۆ بەشەکانی تر. خوێنەرانی خۆشەویست سڵاوتان لێبێت، لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی پێنجەم بە ناونیشانی، بیروباوەڕی فەلسەفی هایدیگەر پاش قۆناغی یەکەم، هایدیگەری دوا، لە کتێبی، هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی، لاپەڕە 169. لەم بەشەوە توێژینەوەکەمان خۆی بە قۆناغی دووەمی بیرکردنەوەی فەلسەفی هایدیگەر دەگەیەنێت. من لە سەرەتاوە ئاماژەم بۆ دوو قۆناغ کردووە. ئەو قۆناغەی بوون و کاتی تێدا نووسراوە و قۆناغی دوای ئەمەش، قۆناغی دووەم چەند ناوێکی بۆ دانراوە. هەندێک بە قۆناغی پاش ساڵانی سییەکان، قۆناغی وەرگێڕان یان هایدیگەری دوا دایدەنێن. ئەم سێ ناوە بۆ ئەو بەرهەمانەی هایدیگەر دانراون کە پاش بوون و کات نووسراون. هایدیگەر بە ڕێگەی ئەم بەرهەمانەوە هەوڵی داوە پڕۆژە ئۆنتۆلۆجییەکەی تەواو بکات. هەندێک لە بیریاران لەو باوەڕەدان کە وەرگەڕانێک لە بۆچوونە فەلسەفییەکەی هایدیگەردا ڕوویداوە. هایدیگەر لە ڕێبازی توێژینەوە ئۆنتۆلۆجییەکەی قۆناغی یەکەم لای داوە و خۆی بە کێشەی بوونەوە ماندوو کردووە. ئایا ئەم بیروڕایە تاکوو چی ڕادەیەک دروستە؟ ئایا دەتوانین بڵێین دوو هایدیگەرمان هەیە، هایدیگەری قۆناغی یەکەم و دووەم؟ ئایا هیچ پەیوەندییەکی فەلسەفی لە نێوان ئەم دوو قۆناغەدا نییە؟ ئەی هایدیگەر سەبارەت بەم بیروڕایە چی دەڵێت؟ بۆ وەڵامدانەوەی ئەم پرسیارانە حەز دەکەم بیری خوێنەر بهێنمەوە کە پڕۆژە فەلسەفیەکەی هایدیگەر لە بوون و کاتدا ئامانجێکی دیاریکراوی هەیە. هایدیگەر بە دوای واتای بووندا دەگەڕێت و دەیەوێت بوون نەک هەبووەکان بکاتەوە بەو ڕاستە بنەڕەتیەی هەموو شتێکی لەسەر دادەمەزرێنرێت. کەوابوو هایدیگەر لە یەکەم هەنگاوی گەشتە فەلسەفیەکەیەوە دەیەوێت وەڵامی ئەو پرسیارە بداتەوە، بوون. چ واتایەکی هەیە؟ ئەو هەوڵی دامەزراندنی ئۆنتۆلۆجی بنەڕەتی دەدات کە دەبێت بە پێشمەرج بۆ سیستەمە ئۆنتۆلۆجیەکانی دیکە، بۆ ئەم مەبەستەش توێژینەوەکەی لە سەرەتایەکەوە دەستپێکردووە کە بتوانێت بەو ئامانجەی بگەیەنێت، ئەو سەرەتایە لایەنێکی بوون بوو کە لە لایەنەکانی دیکە لە پێشتر بوو، سەرەتاکەش بوونی مرۆڤ دازاین بوو. چونکە مرۆڤ لایەنی ئاگامەند و گەڕۆکی بوونە بە دوای واتای بووندا، مرۆڤ پرسیار لەبارەی واتای بوون دەکات و هەوڵی ناسینی ئەو ڕاستیە بدات کە بووە بە بنەڕەتی بوونی خۆی، کەوابوو تێگەیشتنمان لە بوونی مرۆڤ یان لەم لایەنەی بوون سەرەتای گەشتەکەمان بۆ تێگەیشتن لە واتای بوون بە گشتی، ئەمەش ئەوە ناگەیەنێت کە تێگەیشتنمان لە واتای بوونی مرۆڤ وەڵامی پرسیارە گەورەکەمان سەبارەت بە واتای بوون دەداتێ. لەبەرئەمە پڕۆژە فەلسەفیەکەی بوون و کات یان قۆناغی یەکەمی هایدیگەر سەرەتایە بۆ گەشتە فەلسەفیەکە. قۆناغی دووەمی هایدیگەریش لەگەڵ خۆماندووکردنی بە لێکۆڵینەوە لە واتای بوون بە گشتی نەک جارێکی دیکە گەڕانەوە بۆ شیکردنەوە بوونگەرایەتیەکەی دازاین تەواوکەری قۆناغی یەکەمە. پەیوەندی نێوانی ئەم دوو قۆناغە لە سەرەتاوە لەلایەن هایدیگەرەوە باس کراوە و لە یەکدی جیانابنەوە. دەشێ ئەم قۆناغە بە هایدیگەری دوا وەکو دیاردەیەکی کاتیی زەمەنی دابنرێت. بەڵام لە قۆناغی یەکەم جیانابێتەوە و پەیوەندییەکەی نێوانیان بە گەشەکردن و پڕۆژە ئۆنتۆلۆجییەکەی هایدیگەرەوە گرێ دراوە. لە چ ڕوویەکەوە ئەم قۆناغە وەرگەڕانە لە بیرکردنەوەی فەلسەفەی هایدیگەردا؟ وەکو باسم کرد قۆناغی دووەم بەردەوامییە نەک وەرگەڕان و پەشیمان بوونەوەی هایدیگەر لە بۆچوونەکانی قۆناغی یەکەمی. بەڵام هایدیگەر وشەی وەرگەڕانی لە دوو شوێندا بۆ قۆناغی دووەمی نووسینەکانی بەکارهێناوە. ئێمە چۆن نکۆڵی لە وەرگەڕانەکە بکەین؟ ئایا مەبەستی هایدیگەر لەم وەرگەڕانە چییە؟ لە ساڵی 1946 فەلسەفەی بوونگەرایەتی بوونخوازی لە فەڕەنسا بوو بە نەریتێکی زاڵ و باوی نێو گەلێک لە ڕۆشنبیران و لاوانی ئەو وڵاتە. جان پۆڵ سارتەر کە بە پێخەمبەری ئەو بزووتنەوە فەلسەفیە دادەنرا، کۆڕێکی بە ناوی بوونگەرایەتی و مرۆڤایەتی گرت و لەم کۆڕەدا هەوڵیدا پەیوەندییەکی پتەو لە نێوان بوونگەرایەتی و مرۆڤایەتیدا دیاری بکات. ڕۆژی دەی مانگی یانزەی 1946 جان بێوفێرت، ڕۆشنبیرێکی فەڕەنسی نامەیەکی سەبارەت بە بزووتنەوەی بوونگەرایەتی لە فەڕەنسا و کۆڕەکەی جان پۆڵ سارتەر بۆ هایدیگەر نووسی. لەو نامەیەدا چەند پرسیارێکی فەلسەفی لە هایدیگەر کردووە و داوای لێ دەکات بیروڕای خۆی لە بارەی بوونگەرایەتیەکەی سارتەرەوە دەربڕێت. هایدیگەر وەڵامی نامەکەی جان بێوفێرتی بە نامەیەکی دوورودرێژ دایەوە کە لە دواییدا پاش دەستکاریکردنی لە ساڵی 1947 بە ناوی نامەیەک لە سەر مرۆڤایەتی بڵاوی کردەوە. هایدیگەر لەم نامەیەدا بەم جۆرە باسی وەرگەڕان لە توێژینەوە فەلسەفیەکەیدا دەکات. وانەکەم لە سەر On the Essence of Truth لە ساڵی 1930 دا پێشکەش کرا، بەڵام لە ساڵی 1943 دا بڵاو کرایەوە. ئەم وانەیە تێڕوانینێکی سەبارەت بە وەرگەڕان لە بوون و کاتەوە بۆ کات و بوون تیایە. ئەم وەرگەڕانە گۆڕینی بیروباوەڕەکانی نێو پەرتووکی بوون و کات نییە، بەڵکو ڕەهەندی ئەو ئەزموونەیە کە بوون تیایدا لەبیر چۆتەوە. لە نامەیەکی دیکەدا هایدیگەر بۆ ولیەم ڕیچاردسن دەنووسێت، بۆ یەکەم جار لە نووسراوەکەمدا ئاماژەم بۆ وەرگەڕان کردووە. لەو کاتەوە باس دەکرێت کە بۆچوونەکانی هایدیگەر گۆڕانیان بەسەردا هاتووە، یان لە ساڵی 1945 شێوەیەکی دیکەیان وەرگرتووە. تێناگەن بیرێک چەندی پێویستە تاکو گۆڕانی بەسەردا بێت. حەز دەکەم ئەوە ڕوون بکەمەوە دە ساڵ پێش 1947 کارم لەسەر وەرگەڕان لە بیرکردنەوەمدا کردووە. وەرگەڕانەکەش گۆڕانکارییە لە بیرکردنەوەمدا نەک پەشیمان بوونەوە لە بۆچوونەکانی پێشووترم، بەتایبەتی بۆچوونەکانی نێو بوون و کات. لە وەرگەڕانەکەدا لەگەڵ ناوەڕۆکی بوون و کاتدا ماومەتەوە و هەوڵمداوە لە کات و بوون بکۆڵمەوە. ئەم نامەیەی هایدیگەر لە پێشەکی ئەم پەرتووکەدا بڵاوکراوەتەوە. ئەم دوو نامەیەی هایدیگەر بەڵگەن بۆ لانەدانی لە بیرکردنەوەی فەلسەفی قۆناغی یەکەم. هەروەها لە بوون و کاتدا دەڵێت، وەکو ڕوونکرایەوە توێژینەوە لە بوون لە ئۆنتۆلۆجی بنەڕەتیدا توێژینەوەیە لە کاتی بوونی بوونیش. مەبەستی هایدیگەر ئەوەیە کە گەڕان و لێکۆڵینەوە ئۆنتۆلۆجیەکەی بۆ دۆزینەوەی واتای بوون لەم قۆناغەدا پێویستی بە تێگەیشتن لە کاتیش دەهێنێتە پێش. بوون ڕاستەقینەیەک نییە لە دەرەوە یان لە ژوور کاتەوە بێت و لە نێو کاتیشدا نییە، بەڵکو بوون کاتە. مەبەستی لە وەرگەڕانەکەی لە نامەکانیدا ئاڵوگۆڕکردنی بوون و کاتە لەگەڵ یەکتریدا، نەک نکۆڵیکردن لە بۆچوونەکانی فەلسەفی پێشوو. هایدیگەر لە قۆناغی یەکەمدا سەرکەوتووانە بە ڕێگەی هێرمنێوتیکی فینۆمینۆلۆجییەوە بوونی مرۆڤی شی کردۆتەوە. ئەو هەنگاوەش بۆ مەبەستی تێگەیشتن بوو لە واتای بوون بە گشتی. لە قۆناغی دووەمدا بە بەردەوامی و بێ پچڕان لە قۆناغی یەکەم دەیەوێت پڕۆژە فەلسەفیەکەی تەواو بکات و واتای بوون بە گشتی نەک لایەنێکی بوون بدۆزێتەوە. هەندێک بیریاران ڕەخنەیەکی دیکە لە هایدیگەر دەگرن و بە بۆچوونی ئەوان هایدیگەر قۆناغی دووەم فەلسەفە نادوێت و خۆی بە کێشە نا فەلسەفیەکانەوە ماندوو کردووە. بە بیروڕای جولیان یونگ ئەم ڕەخنەیە پەیوەندی بە گۆڕان لە شێوەی نووسینی هایدیگەردا هەیە نەک ناوەڕۆکی بەرهەمەکانی قۆناغی دووەمی زمانی هایدیگەر لە قۆناغی یەکەمدا بەتایبەتی لە بوون و کاتدا فەلسەفییە و نووسراوەکانی قۆناغی دووەمی زیاتر شاعیرانەیە. ئەمەش بەڵگە نییە بۆ لادانی هایدیگەر لەم قۆناغەدا واتای بوون بە ڕێگەی جیاوازتر وەکو ڕێگەی هونەر و ڕەخنە لە تەکنەلۆجیا ڕوونکراوەتەوە. هەوڵدراوە نزیکی فەلسەفە لە هونەرەوە دەرخرێت. جیاوازی شێوەی نووسینی هایدیگەر لەم قۆناغەدا وابەستە بە ناوەڕۆکی ئەم بابەتانەوە، بەڵام لە هەموو نووسراوەکانیدا لەسەر هونەر و تەکنەلۆجیا بە ڕێگەی ئەو شێوە نووسینە پەیامە فەلسەفیەکەی دەربڕیوە. بۆ نمونە هایدیگەر سەبارەت بە لاوانەوە شیعریەکەی هۆڵدەرلن گەڕانەوە بۆ وڵات لەوانەیەکیدا لە ساڵی 1943 دا کێشەی دوورە وڵاتی یان بێ وڵاتی بە کێشە فەلسەفیەکەی بیرچوونی بوونی داناوە. وڵات بە بۆچوونی هایدیگەر لەم لاوانەوە شیعریەدا پارچەیەک خاکی سنووردار نییە و بوونە بە گشتی. ناسینی ڕاستی بوون گەڕانەوەیە بۆ وڵات. لە نووسراوێکی دیکەدا بە ناوی مرۆڤ شاعیرانە دەژی لە ساڵی 1951 دا نووسیوێتی، هایدیگەر ڕۆڵی هونەر بە گشتی و شیعریش بە تایبەتی بۆ ناسینی بوون ڕوون دەکاتەوە و دەڵێت، داهێنانی شیعری ژیان و دامەزراندنە. ئایا مەبەستی هایدیگەر لەم دەستەواژەیە چییە؟ بۆچی داهێنانی شیعری ژیان و دامەزراندن بێت؟ بێگومان ئەمە دەربڕینێکی شاعیرانە یان هونەرمەندانەیە، بەڵام مەبەستێکی فەلسەفی لە دوایە کە هایدیگەر بەم شێوەیە دەری بڕیوە. داهێنانی شیعری داهێنانی هونەرییە، هونەر خاوەنی داهێنانە و هونەرمەند داهێنەرە. داهێنانیش لەگەڵ ئەنجامدانی پڕۆژەکانی بوونێکی ڕەسەندا بۆ تێگەیشتن لە واتای بوون سەرهەڵدەدات. ژیان لەم ڕووەوە کات بەسەربردن نییە، داهێنانی بەردەوامە و دامەزراندنی ڕاستییەکانی بوونە. لەم سەردەمەی ئێمەدا کە سەردەمی تەکنەلۆجییە، مرۆڤ ناڕەسەن و نامۆ کراوە و تەکنەلۆجیا ناوەڕۆکێکی نامرۆڤانەی بەسەردا سەپاندووە. هونەر بە گشتی و شیعر بە تایبەتی لە نێو بارودۆخی تەکنەلۆجیی نامۆبووندا ڕێگەیەکی دەربازبوون و ڕزگارکەرە. مرۆڤ لە داهێناندا بوونی ڕەسەنی خۆی دەسەلمێنێت. ئێمە دەتوانین لە چەند خاڵێکدا وەرگەڕانەکەی هایدیگەر لە چەند خاڵێکدا کۆ بکەینەوە. یەکەم، لە قۆناغی دووەمدا شیکردنەوەی بوونگەرانە بۆ ناسینی بوونی مرۆڤ دازاین سەرهەڵنادات. چونکە شیکردنەوەکە لە قۆناغی یەکەمدا بەتایبەتی لە بوون و کاتدا تەواو بووە. ئەم شیکردنەوەیەش سەرەتای گەشتە ئۆنتۆلۆجیەکەی هایدیگەرە و بیرکردنەوەی فەلسەفی هایدیگەر لێرەدا خۆی بە قۆناغێکی دیکە دەگەیەنێت. لەبەرئەمە قۆناغی دووەم بەردەوامییە بە قۆناغی یەکەم و تەواوکردنی ئەو پڕۆژە ئۆنتۆلۆجیەیە سەبارەت بە واتای بوون کە لە بەشی یەکەمی بوون و کاتدا ڕوونکراوەتەوە. دووەم، لە هەندێک ڕووەوە زمانی فەلسەفی هایدیگەر گۆڕانکاری بەسەردا هاتووە. لە بوون و کاتدا زمانێکی فەلسەفی ڕەوان و لە قۆناغی دووەمدا زمانێکی ئەدەبیی بۆ ڕوونکردنەوەی واتای بوون بەکار هێناوە. بێجگە لەمە، هایدیگەر چەند زاراوەیەکی فەلسەفی گۆڕیوە، بۆ نموونە لە قۆناغی یەکەمدا لە واتای بوون دەکۆڵێتەوە و لە قۆناغی دووەمدا لە ڕاستی بوون. لە قۆناغی یەکەمدا توێژینەوەکەی لەسەر دازاین بوو، لەم قۆناغەدا لەسەر بوونە. بێگومان ئەمەش پەیوەندی بە بازنە هێرمینۆتیکییەکەی هایدیگەرەوە هەیە، کە بۆ تێگەیشتن لە هەموو. لە بەشێکەوە دەکەوێتە گەڕ و بە پێچەوانەشەوە دروستە. بە گوێرەی ئەم بازنە هیرمۆنۆتیکییە بۆ تێگەیشتن لە واتای بوون بە گشتی پێویستە لە واتای بوونەوە وەکو دازاین دەست پێ بکەین. تێگەیشتنمان لە واتای بوونیش بە گشتی تێگەیشتنمان لە واتای ئەو بەشە بۆ مسۆگەر دەکات. هایدیگەر بۆ ڕوونکردنەوەی جیاوازییە ئۆنتۆلۆجییەکانی نێوان شێوە و بەشەکانی بوون سێ زاراوەی سەرەکی لە قۆناغی یەکەمدا داناوە، سین، سیندین، دازاین. من ئەم سێ زاراوەیەم بەم جۆرە وەرگێڕاوە، سین، بوون، سیندین، هەبووەکان، دازاین، بوونی مرۆڤ. لە قۆناغی دووەمدا کە جەخت لە سەر دۆزینەوەی ڕاستی بوون دەکات، هایدیگەر بە شێوەی جیاوازتر بوونی نووسیوە و گەڕاوەتەوە بۆ شێوەی نووسینی ئەم زاراوەیە لە زمانی ئەڵمانی کۆندا وەکوو Sein. گەڕاوە بۆ ئەم شێوە نووسینەی بوون لە مەبەست بەدەر نییە. هایدیگەر دەیەوێت جیاوازییەک لە نێوان تێگەیشتنی سەردەمەکەمان بۆ ڕاستەقینە و بوون خۆی لە ژوور ئەو تێگەیشتنەمانەوە دیاری بکات. تێگەیشتنی ئێمە لە ڕاستەقینە پەیوەندی بە بۆچوون و حەز و بەرژەوەندیمانەوە هەیە. هەندێک جار تێگەیشتنەکە لە ڕاستی ئەو ڕاستەقینەوەیەوە دوورە و ئەو واتایەی ئێمە بە ڕاستەقینەی دەدەین لە ڕاستییەوە جیاوازە. یۆنانیەکان خۆریان بە کۆشک و تەلاری خواکەیان زیۆس دادەنا. ئەمە واتایەکە یۆنانیەکان بە خۆریان داوە. بەڵام ڕاستی ئەم تەنە گڕگرتووە لەو واتایەوە دوورە. گرفتی ئێمە بۆ بەکارهێنانی ئەم وشە فەلسەفیانە نەبوونی زاراوەیە لە زمانەکەماندا. من بوونم بۆ سین داناوە. کە بوونە بە گشتی و بنەڕەتی دازاین و هەبووەکانیشە. بەڵام زاراوەیەک بە کوردی بۆ Sein نادۆزینەوە، ناچار بۆ ڕوونکردنەوەی واتاکەی و جیاوازی ئەم بوونە لەگەڵ Sein دا پەنا بۆ شوبهاندن دەبەم. زاراوەی Sein کە جێگەیەکی گرنگی لە قۆناغی یەکەمی بیرکردنەوەی هایدیگەردا داگیر کردووە، وابەستە بە تێگەیشتنی دازاینەوە لە واتای بوون لە سەردەمەکەیدا. ئەگەر ئاوڕێک لە مێژووی بیرکردنەوە بدەین، ئەو خاڵەمان بۆ ڕوون دەبێتەوە کە لە هەموو سەردەمێکدا میتافیزیکی زاڵ بوو بووە بە کەلتووری بیرکردنەوە. دازاین لە ڕوانگەی میتافیزیکی سەردەمەکەیەوە لە واتای بوون تێگەیشتووە. لە مێتافیزیکی ئەفلاتووندا بوون فۆڕمە بەرزەکانە و لە سەدەکانی ناوەڕاستیشدا بووە بە دەسەڵاتێکی هۆشەکی و بەرز و لە سەردەمی تەکنەلۆجیشدا زەخیرەیەکی دانراو بۆ وەبەرهێنان. ئەم بۆچوونانە لە ناوەڕۆکدا وەکو بۆچوون و لێکدانەوەی یۆنانیە کۆنەکانە بۆ واتای خۆر، بەڵام بوون لەم واتایانەوە جیاوازە. سێیەم، هایدیگەر لە قۆناغی دووەمدا خۆی لە هونەر بە گشتی و هۆنراوە بە تایبەتی نزیک دەکاتەوە. ئایا هۆی نزیکبوونەوەکەی چییە؟ نائومێدی هایدیگەر لەگەڵ بارودۆخی ڕامیاری و تەکنەلۆجیدایە یان پەیوەندی بە ناوەڕۆکی هونەرەوە هەیە؟ لە وەڵامدا هەردووکیەتی. لە قۆناغی هایدیگەردا ڕووداوێکی ڕامیاری گرنگ هەیە کە هایدیگەری نائومێد کردووە و هاوکات ڕەنگدانەوەیەکی نەرێنی لە سەر هایدیگەر بووە. ئەو ڕووداوانەش سەرهەڵدانی نازییەکان و پەیوەندی هایدیگەرە بەم بزووتنەوەیەوە کە لە دواییدا ڕوونی دەکەینەوە. هەروەها نووسینەکانی هایدیگەر لە سەر هونەر پەیوەندییەکی بنەڕەتی بە ناوەڕۆکی هونەر و تێگەیشتنی هایدیگەر لە هونەر و بەرهەمی هونەرییەوە هەیە. هەڵەی ڕامیاری هایدیگەر یەکێک لەو کێشانەی لە قۆناغی دووەمدا یەخەمان دەگرێت، هەڵوێستی ڕامیاری هایدیگەرە بەرامبەر نازییەکان، کە من لێرەدا بە هەڵەی ڕامیاری ناوزەندم کردووە. ئەم کێشەیەش مشتومڕی زۆری لەسەر کراوە و هەندێک لە بیریاران هەوڵیان داوە هایدیگەر و بیرکردنەوە فەلسەفیەکەشی تاوانبار بکەن و هەندێکیش بەرگری لێ دەکەن و هەڵوێستی هایدیگەر بە هەڵەیەک دادەنێن نەک هەڵوێستێک پەیوەندی بە بیرکردنەوەی بوونگەرایەتی هایدیگەرەوە هەبێت. لە مێژووی فەلسەفەدا هەندێک فەیلەسوف بۆ مەبەستی جیاواز خۆیان لە ڕژێمی ڕامیاری سەردەمەکەیان نزیک کردووەتەوە و تووشی هەڵەی ڕامیاری بوون. ئەفلاتون لەگەڵ دایۆنیسیۆسی پاشای سێراکۆس بوو تاکو ڕۆژێک لەسەر گفتوگۆیەکی فەلسەفی دایۆنیسیۆس ئەفلاتونی کرد بە کۆیلە و لە بازاڕدا فرۆشتی. ئەریستۆ لە ئەسکەندەری مەکدۆنییەوە نزیک بوو. پاش مردنی ئەسکەندەر نەیارەکانی ویستیان ئەریستۆ بکوژن. سنیکا فەیلەسوفی کۆشکی نیرۆن بوو. بۆوەی خۆی لە ڕامیاریە چەوتەکانی نیرۆن دوورخاتەوە خۆی کوشت. هیگڵ پشتگیری فریدریکی دووەمی کرد. لە ڕۆژهەڵاتیشدا بە تایبەتی لە جیهانی ئیسلامیدا فارابی لە دەرباری سەیف ئەلدەولە بوو. ئیبن سینا لە میری سەمەنییەکانەوە نزیک بوو. من ئەم نموونانەم هێنایەوە تاکو خوێنەر بزانێ کە مرۆڤ چەند گەورە بێت لە هەڵەکردن بەدەر نییە. ئینجا لێرەدا ئەو پرسیارە دەکەم، ئایا هایدیگەر نازی بوو؟ ئەگەر نازیبوونی کەسێک لەوەدا بێ بۆ چەند مانگێک پەیوەندی بەم پارتە ڕامیارییەوە هەبێت، ئەوا هایدیگەر نازی بووە. ئەگەر نازیبوونی شوێنکەوتنی ئایدۆلۆجی ئەم پارتە ڕامیارییە و پشتگیریکردنی بێت لە هەموو سیاسەتەکانی، هایدیگەر نازی نەبوو. لە ساڵی 1933 پاش هاتنی نازییەکان بۆ سەر حوکم، سەرۆکی زانکۆی فرایبۆرگ لابرا. یەکێک لەو مامۆستایانەی لە هەڵبژاردنەکەدا بۆ سەرۆکی زانکۆ هەڵبژێردرا هایدیگەر بوو. هەڵبژاردنی هایدیگەر بڕیاری هەموو مامۆستاکان بووە. ئەم هەڵبژاردنە لە کاتێکی ڕامیاری زۆر نالەباردا بوو. بە بیروڕای من هەڵەی هایدیگەر لە هەڵبژاردنەکەیەوە بە سەرۆکی زانکۆ دەست پێ دەکات. ئێمە ئێستا دەتوانین ئەم حوکمە بدەین. چونکە سیاسەتی نامرۆڤانەی نازییەکانمان بینی. ئەو کاتەی لە سەرەتاوە ئەم سیاسەتە ئاشکرا نەبوو، نازییەکان داوای گۆڕانکاریی شۆڕشگێڕانەیان دەکرد. زۆر کەس لە سەرەتاوە دڵیان بەم گۆڕانکارییانە خۆش بوو. بەڵام زوو وەکو هایدیگەر نائومێد بوون و پەشیمان بوونەوە. پاش وەرگرتنی سەرۆکایەتی زانکۆ، هایدیگەر کەوتە ژێر پاڵەپەستۆی وەزارەتی خوێندنی باڵا و یەکێتی خوێندکارانی نازی بۆ دەرکردنی مامۆستا جووەکان و سووتاندنی ئەو پەرتووکانەی نازییەکان دژی دەوەستان. بۆ کەمکردنەوەی پاڵەپەستۆکە و پاراستنی مامۆستا جووەکان و پەرتووکەکانی پەرتووکخانەی زانکۆ، هایدیگەر بڕیاری دا بچێتە نێو نازییەکانەوە و ئەوەندە دەسەڵاتی هەبێت زانکۆ و مامۆستاکان لەو گەندەڵیە بپارێزێت. پاش نۆ مانگ هایدیگەر زانی کە کارەکەی بێسوودە و ناتوانێت دەسەڵاتی خۆی لە ژوور دەسەڵاتی ڕامیارییەوە دابنێت، وازی لە کارەکەی هێنا. نازییەکانیش سزایان دا و ڕێگەیان پێ نەدا لە وانە گوتنەوە بەردەوام بێت و ناردیان بۆ چاڵ هەڵکەندن. هایدیگەر لە چاوپێکەوتنێکدا ئەم ڕووداوە بەم شێوەیە دەگێڕێتەوە. من نازانم چۆن وەڵامم بۆ ئەم پرسیارە نییە. من دەتوانم بیسەلمێنم کە ئەمە بوختانە. کاتێک بووم بە سەرۆکی زانکۆ توانیم دوو مامۆستای جوو، پڕۆفیسۆر تانهاوسەر، سەرۆکی کۆلێجی پزیشکی و پڕۆفیسۆر ڤۆن هێڤس کە لە دواییدا خەڵاتی نۆبڵی لە فیزیا وەرگرت، لەسەر کارەکانیان بهێڵمەوە. وەزارەت داوای دەرکردنیانی دەکرد، بەڵام من داواکارییەکەی وەزارەتم ڕەتدایەوە. ئەمەش ئەوە دەردەخات کە ناماقوڵە من ئەم دوو مامۆستایە لە شوێنی خۆیان دابنێم و لەگەڵ هوسڕڵدا کە مامۆستای منە بە ناشرینی مامەڵەی لەگەڵدا بکەم. تەنانەت ڕێگەم بە مامۆستا و خوێندکارەکانیش نەدا دژی پڕۆفیسۆر تانهاوزەر خۆپیشاندانیان هەبێت. نازیەکان ئەوەندە لە هایدیگەر ناڕازی بوون، تەنانەت یەکێک لە خوێندکارەکانی پێشووی کە پاش وەرگرتنی دکتۆراکەی لە ژێردەستی هایدیگەردا لەو زانکۆیە کرا بە مامۆستا و ناوی دکتۆر هانکە بوو، کرابوو بە سیخوڕ بەسەر هایدیگەرەوە. دکتۆر هانکە ڕێزی هایدیگەری مامۆستای دەگرت، بۆیە کە هایدیگەر وانەکانی لەسەر فەلسەفەی نیتشە دەست پێ دەکرد و دژی نازیەکان لە وانەکانیان دەدوا، دکتۆر هانکە خۆی ئاشکرا کرد، داوای لە هایدیگەر کرد کە ئاگای لە خۆی بێت. دێرشپیگل، کەواتە پارتی نازی تۆی لە ژێر چاودێریدا دانابوو؟ هایدیگەر، دوای زانیم کە ڕێگەشیان نەدەدا خوێندکارەکان ئاماژە بۆ نووسراوەکانم بکەن، بە تایبەتی بڵاوکراوەکانم لەسەر بیردۆزی ڕاستی لای ئەفلاتون و وانەکانم لەسەر هۆڵدەرلن کە لە ساڵی 1936 لە خوێندنگای جێرمەنیک لە ڕۆما پێشکەشم کرد. هەروەها لە گۆڤاری وایل ئاند ماچ لەلایەن یەکێتی لاوانی هیتلەرەوە بڵاو کرایەوە، هێرشم کرایە سەر. ئەوانەی دەیانەوێ زیاتر لەم بارەیەوە بزانن، دەتوانن ئەو ڕەخنانەش بخوێننەوە کە لە گۆڤارەکەدا لە ساڵی 1934 دا لە من گیران. لە ساڵی 1937 ناوی منیان لە لیستی بەشداربوونی کۆنگرەی دێکارت لە پاریس دەرهێنا. دێرشپیگل، کارڵ بارتیش بۆ چاڵ هەڵکەندن بۆ سنووری سویسرا برا. هایدیگەر، ئەمە سەیر ڕوویدا. سەرۆکی زانکۆ، مەبەست ئەو سەرۆکی زانکۆیەیە پاش لاچوونی هایدیگەر دانرا. داوای کۆبوونەوەی مامۆستایانی کرد، گوتارێکی بۆ خوێندینەوە کە تیایدا جەختی لەسەر ئەو خاڵە دەکرد جیاوازی لە نێوان بۆچوونی پارتی و ئەودا نییە و بڕیارەکانی ئەو بڕیارەکانی پارتین. لەوێدا مامۆستاکانی کرد بە سێ دەستە و تاقمەوە. دەستەی یەکەم ئەو مامۆستایانە بوون. کە دەبوایە وازیان لە کارەکەیان بهێنایە. دووەم ئەوانەی تاکو ڕادەیەک نەک بە تەواوەتی دەتوانن مامۆستایەتی بکەن و دەرناکرێن. سێیەم ئەو مامۆستایانەی لە جێگای خۆیاندا دەمێننەوە و دەرناکرێن. ئەو مامۆستایانە کە دەبوایە بە تەواوەتی وازیان لە مامۆستایەتی بێنایە و دەرکران. هایدیگەر و ڕێنەر بوون. لە زستانی 1944 دا بۆ 1945 پاش گەڕانەوەم لە چاڵ هەڵکەندن کۆڕێکم لە سەر شعر و نووسین و بیرکردنەوە بەست. بیری ئەم کۆڕە بەردەوامییەک بوو لە بیری نێو وانەکانم لە سەر نیتشە و دژوەستان بوو بەرامبەر پارتی نازی. بێگومان ئەوان لەگەڵ بیروڕا فەلسەفیەکانی هایدیگەردا هاوڕا نەبوون. هەڵە ڕامیاریەکەی هایدیگەریان کرد بە داردەستێک بۆ ڕەخنەگرتن لە هایدیگەر و ناوزڕاندنی ئەم فەیلەسوفە کە بۆ پاراستنی زانکۆکەی خۆی تووشی ئەو هەڵەیە کرد و زووش خۆی لێ ڕزگار کرد. ئەوانەی دژی هایدیگەرن تەنیا هەڵەکەی هایدیگەر دەبینن و ناڕواننە ئەو بارودۆخ و سزادانەی هایدیگەر تێیدا ژیا. نابینن چۆن نازییەکان مامەڵەیان لەگەڵ هایدیگەردا کردووە و زیانیان پێگەیاندووە. هانا ئارنت کە خوێندکارێکی هایدیگەر و کچە جوولەکەیەک بوو، لەگەڵ هایدیگەردا یەکتریان خۆش دەویست. لە نامەیەکا ڕەخنە لە هایدیگەر دەگرێت، گوایە هایدیگەر پەیوەندییە کۆمەڵایەتییەکانی خۆی لەگەڵ هاوڕێ و خوێندکارە جووەکاندا بڕیوە. هایدیگەر لە نامەیەکدا لە زستانی 1933 دا بەم شێوەیە وەڵامی دەداتەوە. ئەوەی تۆ باسی دەکەیت و بیستووتە بوختانە. من ئێستا ڕوخسەتم وەرگرتووە و لە زانکۆ نیم. پێش ڕوخسەتەکەم خەڵکم ئاگادار کرد کە دەمەوێت تەنیا بم و هیچ پڕۆژەیەک وەرناگرم. ئەو خوێندکارەی ئێستا لامە و دەیەوێت دکتۆراکەی لەگەڵ مندا بکات جوولەکەیە. ئەو خوێندکارەی هەموو مانگێک دێتە لام و ڕاپۆرت لەبارەی نامیلکەیەکەوە پێشکەش دەکات جوولەکەیە. ئەو خوێندکارەی هەفتەی پێشوو نووسراوەکەی بۆ ناردم بیخوێنمەوە و سەرنجی خۆمی بدەمێ جوولەکەیە. ئەم دوو خوێندکارەی Notgemeinschaft من لە زانکۆ جێگەم بۆ وەرگرتن جوولەکەم. ئەو خوێندکارەی لە ڕێگەی منەوە زانکۆ بۆ خوێندن بۆ ڕۆما ناردی جوولەکەیە. ئەوەی من بە نازی و دژی جوولەکە دادەنێت با بێت ئەم کارانە بکات. بێجگە لەمەش من دە ساڵ لەمەوبەر لە زانکۆی ماربۆرگ لەگەڵ جوولەکەدا چۆن بووم، ئێستاش وام نەگۆڕاوم. ئەی پەیوەندیم لەگەڵ هاوڕێکانم وەکو هۆسڕڵ، مێش، کاسیرەر و ئەوانی دی. لەسەروو ئەمانەشەوە پەیوەندیم لەگەڵ تۆدا تێکنەچووە. ئەوانەی لە ژێر دەستی هایدیگەردا خوێندویانە و ڕێزێکی زۆریان بۆ مامۆستاکەیان داناوە و ئەمڕۆ جێگایەکی دیاریکراویان لە جیهانی فەلسەفەدا هەیە وەکو هەربەرت مارکۆس، هانا ئارنت، کارل لویس، هانس جوناس جولەکەن و هایدیگەر بە نازی لە قەڵەم نادەن. تەنانەت گادەمار و ڕۆتری و شومان و لێونارد و پولگەر و دێریدا هەڵوێستەکەی هایدیگەر بە هەڵەیەکی ڕامیاری دادەنێن و هایدیگەر ناخەنە نێو بەرەی نازییەوە. لە پێشتر باسمان کرد کە هایدیگەر بۆ پاراستنی زانکۆکەی بوو بە ئەندامی پارتی دەسەڵاتمەدار. بەڵام ئەندامێتی ئەو تەنیا بە ناو بوو، چونکە بیروباوەڕی ڕامیاری و فەلسەفی ئەو نازی نەبوو. ئەندامێتی یان ئەو هەڵە ڕامیارییە بۆ بەرژەوەندی زانکۆکەی بوو. نازییەکانیش لە سەر کێش و بیرکردنەوەی سەربەخۆی هایدیگەر ناڕازی بوون و هایدیگەریان بە یار و دڵسۆزی خۆیان دانەدەنا. بۆیە پەیوەندی نێوان هایدیگەر و دەسەڵات لە نۆ مانگ زیاتری نەخایەند. پاش وازهێنانی هایدیگەر لە سەرۆکایەتی زانکۆ لەسەرەوەی بەوە ڕازی نەبوو مامۆستا جووەکان لە زانکۆ دەربکات، هایدیگەر سزا درا. لە سەرۆکی زانکۆ و مامۆستای فەلسەفەوە کرا بە زەحمەتکێش و بۆ چاڵ هەڵکەنین ڕەوانەی سنووری سویسرا کرا. پاش ڕووخانی نازییەکان جارێکی دیکە هایدیگەر بە تاوانی بوون بە نازی سزا درایەوە و تاکوو ساڵی 1950 ڕێگەی پێنەدرا لە زانکۆ وانە بڵێتەوە. ئەوانەی لەم کاتەشدا بەرگرییان لە هایدیگەر کرد چەند بیریار و خوێندکارە جووەکانی هایدیگەر بوون. ئەم ڕووداوە ئەوەندە ئازاری هایدیگەری دا کە بۆ ماوەیەکی زۆر تووشی نەخۆشی دەروونی کرد و نزیکەی دە ساڵیش لە ژوورێکی بچووکی نێو دارستانێکدا بە تەنیا ژیا و کەسانێکی کەم دەیانتوانی بیبینن. پێویستە ئەو خاڵەش بخەینە بەرچاو کە هەندێک نووسەر هەوڵیان داوە بە نازیبوونی هایدیگەر بە بیرکردنەوەی فەلسەفی هایدیگەرەوە ببەستنەوە. ڤیکتۆر فاریاس لە پەرتووکەکەیدا جەخت لە سەر پەیوەندی نێوان ئایدۆلۆژی نازییەکان و فەلسەفەی هایدیگەر دەکات. ئایا. چی پەیوەندییەک لە نێوان ئایدۆلۆژی نازییەکان و فەلسەفەی هایدیگەردا هەیە؟ بە بیروڕای من هەوڵدانەکەی ڤیکتۆری فاریاس بۆ سەپاندنی ئەم پەیوەندییە لە هەوڵدانی ئەو بیریارانە دەچێت کە ویستیان فەلسەفەی نیتشە بکەن بە ئایدۆلۆژی نازییەکان. هایدیگەر لە ئاستی ئەم بیریارانەدا و دژی هەوڵدانەکەیان چەند وانەیەکی لەسەر فەلسەفەی نیتشە لە ساڵەکانی 1936 بۆ 1940 لە زانکۆدا پێشکەش کرد. لەو وانانەدا بە ئاشکرا دژی نازییەکان دەدوێت و دەیەوێت فەلسەفەی نیتشە لەو تاوانە دوورخاتەوە. چۆن دەگونجێت هایدیگەر هەوڵ دەدات نیتشە و فەلسەفەکەی لەو تاوانە بپارێزرێت و بەرگری لێ بکات، خۆی بەو تاوانەدا بڕوات و بێدەنگ بێت. هایدیگەر خۆی دەڵێت، بیری ئەم کۆڕە بەردەوامییەک بوو لە بیری نێو وانەکانم لەسەر نیتشە و دژوەستان بوو بەرامبەر پارتی نازی. بێجگە لەمە شیکردنەوە بوونگەرایەتیەکەی بوونی مرۆڤ لە بوون و کاتدا کە باوەڕێکی نەگۆڕی هایدیگەرە بە بوونی مرۆڤ و لە قۆناغی دووەمیشدا هایدیگەر نکۆڵی لەم باوەڕەی نەکردووە. دژی ئایدۆلۆجی ڕامیاری نازییەکانە. لەم شیکردنەوەیەدا جەخت لەسەر بوونی ڕەسەن و دامەزراندنی پڕۆژەکانی بوون کراوە. بۆ هایدیگەر مرۆڤ دەبێت خاوەنی پڕۆژەکانی بوونی خۆی بێت و هەوڵبدات بەو ناوەڕۆکەی بگات کە خۆی دەیەوێت. مرۆڤیش دازاین خۆیەکی هەمەکی هیگڵی نییە و خۆی تاکە کەسە، هەموو چەمکێک وەکو چەمکی خۆی هەمەکی لە ژوور خۆی هەندەکی تاکەکەسەوە دەبێتە هۆی سەرهەڵدانی ناڕەسەنی و نامۆیی. خۆی هەمەکی خاوەنی بەهای هەمەکی و نەگۆڕە و ڕێگەی سەرهەڵدانی جیاوازییەکانی نێوان تاکەکان دەبەستێت و نامۆیان دەکات. بزووتنەوەی ڕامیاری نازییەکان باوەڕیان بە جیاوازی نێوان تاکەکان نەبوو، کەلتوورێکی ڕامیاریی بازاڕییان هێنایە کایەوە کە هەموو تاکێک دەبوایە وازی لە تایبەتمەندێتی بوونی خۆی بهێنایە و شوێن ئەو کەلتوورە ڕامیارییە بکەوتایە، ئەم شێوەی بوونە بۆ هایدیگەر ناڕەسەنانە و نامۆبوونە کە بە درێژایی تەمەنی دژی وەستاوە. هەروەها هایدیگەر هەرچەندە ڕەخنەی خۆی لەسەر مارکسیزم هەیە و بە فەلسەفەی سەر بە نەرێتی مێتافیزیکی تەکنەلۆجی دادەنێت، هێشتا لەو باوەڕەدایە تەفسیری مارکس بۆ مێژوو باشترینە و بیریاران نەیانتوانیوە تێپەڕی بکەن. خوێنەرانی خۆشەویست لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی چەند لاپەڕەیەک لە بەشی پێنجەمی کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی. بەشی پێنجەم درێژەی هەیە و ئێوە هاوڕێم بن بۆ بەشەکانی تری ئەم کتێبە. خوێنەرانی ئازیزی من سڵاوتان لێبێت، لەگەڵم بن بۆ خوێندنەوەی چەند لاپەڕەیەکی تر لە بەشی پێنجەمی کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی لاپەڕە 191. ئایا بیریارێکی نازی دەتوانێ بەمجۆرە تەماشای تەفسیری مارکسی بۆ مێژوو بکات؟ خاڵێکی دیکەی گرنگ بۆ بەرگریکردن لە بیرکردنەوەی فەلسەفی هایدیگەر و پاراستنی لەو بوختانە، باسکردنی کێشەی جیاوازییە لە فەلسەفەی هایدیگەردا. جیاوازی کە بنەمایەکی ئۆنتۆلۆجی لە بوونی مرۆڤدا هەیە، زاراوەیەکی فەلسەفی سەرەکییە لە بیروباوەڕی هایدیگەردا. ڕەسەنیەتی بوون بەبێ جیاوازی سەرهەڵنادات. تاکی جیاواز ڕەسەنە. جیاوازی تاک ڕەسەنیەتی ئەو تاکە سەقامگیر دەکات و بە تایبەت دایدەنێت. لە فەلسەفەی هایدیگەردا تاکەکان لە یەکدی دەچن، بەڵام لە جیاوازی بێبەش نین. نووسراوەکەی هایدیگەر کە لە ساڵی 1957 نووسراوە، جەختکردنە لە سەر ئەم شێوە لێکچوون و جیاوازییە و بە بیروڕای من ڕەهەندێکی ڕامیاری هەیە. هایدیگەر نایەوێت جیاوازییەکان لەناو بچن. یان باشتر وایە بڵێین کە بە بۆچوونی فەلسەفی ئەو، جیاوازی ڕاستەقینەیەکی زەقە و نابێت فەرامۆش بکرێت. لێکچوونیش بە تەواوەتی و بەبێ جیاوازی مەحاڵە. لە بوارێکی ڕامیاریدا دەسەڵاتێک هەوڵی گەیشتن بە لێکچوونێکی تەواو بدات و جیاوازییەکان بسڕێتەوە. ئەو دەسەڵاتە دەبێت بە داگیرکەر و چەوسێنەر و تاکەکانی کۆمەڵ نامۆ دەکات. ئایدۆلۆجی نازییەکان لەم ڕەهەندە نالەبارە بێبەش نەبوو. نازییەکان دەیانەویست لە نێو ڕژێمە ڕامیارییەکاندا جیاوازییەکان سەرکوت کەن و لێکچوونێکی ڕووتکراوە بەسەر هەموو لایەنێکی ژیاندا بسەپێنن. تەنانەت ڕژێمەکە بڕیاری لە سەر هەڵبژاردنی هونەر و زمان و ڕەنگەکانیش بۆ خەڵکی دەدا. ئەمجۆرە ئایدۆلۆجی و شێوەبوونە لە فەلسەفەی هایدیگەردا جێگەی نابێتەوە. لەبیرچوونی بوون و هیچگەرایەتی و ئاکامە نەرێکانی. هایدیگەر تێگەیشتن و تەفسیری خۆی بۆ مێژووی گەشەکردنی بیرکردنەوەی فەلسەفی هەیە. ئەم مێژووە لە سەردەمی ئەفلاتوونەوە بە لەبیرچوونی بوون دادەنێت. لەبیرچوونی بوون و گەڕانەوەی توێژینەوە فەلسەفییەکانیش بۆ ڕاستەقینەیەکی لە بوون کەمتر و لەسەر بوون ڕاوەستاویش بیرکردنەوەی فەلسەفی بەرەو هیچگەرایەتی و چەند ئاکامێکی نەرێ دەبات کە لێرەدا ڕوونیان دەکەینەوە. بۆ هایدیگەر گەورەترین پرسیاری فەلسەفی سەبارەت بە واتای بوونە. ئەم پرسیارە سەرچاوە و بناغەی پرسیارەکانی دیکەیە، چونکە بوون سەرچاوەی هەموو شتێکە و هەبووەکانی لەسەر ڕادەوەستێت. بنەڕەتێکە لە بنەڕەت بەدەرە، کە لە هەموو شتێک زیاتر لێمانەوە نزیکە و هێشتا لە بیرکردنەوەی فەلسەفیدا خراوەتە پەراوێزەوە و بە هیچ دانراوە و لەبیر چۆتەوە. لەبیرچوونەوەی بوون بە درێژایی مێژووی فەلسەفە لە ئەفلاتوونەوە بۆ نیتشە بۆتە هۆی نامۆبوونی بیرکردنەوە لە ڕاستەقینە و بنەڕەتی خۆی. هایدیگەر لە پەرتووکی بوون و کاتدا سێ هۆکاری بۆ لەبیرچوونی بوون داناوە کە لە بەشی دووەمی ئەم پڕۆژەیەدا ڕوونمان کردۆتەوە. لەم قۆناغەشدا لە ئاکامەکانی لەبیرچوونەکە دەدوێین. لەبیرچوونی بوون لە ئەفلاتوونەوە سەرەتای سەرهەڵدانی شێوازێکی دیکەی مێتافیزیکە و بە ناوەڕۆکگەری ناسراوە. بە دیدی ئەفلاتوون ڕاستەقینە بوون نییە، کۆمەڵێک فۆڕم ئایدیای هەمەکی بەرزن و ئەو فۆرمانەش ناوەڕۆکی هەموو شتێکن و هیچ شتێک بەبێ ئەوان نییە و نابێت. ناوەڕۆکگەرایەتی لە مێژووی فەلسەفەدا لە ئەفلاتوونەوە بووە بە فێرگەیەکی فەلسەفی دامەزراو و دژی فێرگەی بوونگەرایەتی هەوڵی پێشخستنی سیستەمە میتافیزیکیەکەی داوە. ئەم فێرگەیە بە بیروڕای هایدیگەر بە نیتشە کۆتایی دێت. چۆن ناوەڕۆکگەرایەتی دەبێتە هۆی سەرهەڵدانی هیچگەرایەتی؟ وەڵامی ئەم پرسیارە بە بیروڕای هایدیگەر بەسراوە بە وەڵامدانەوەی گەورەترین پرسیاری فەلسەفی سەبارەت بە بوون. ئایا بوون چییە؟ بوون هیچە؟ ئەوەی هەیە ناوەڕۆکە لە شێوەی فۆرمە هەمەکیەکان. ویستی ژیان یان ویستی هێز بۆ نیتشە بڕیاردان لەسەر بوون بە هیچ دامەزراندنی بناغەی جۆرە میتافیزیکێکە بە ناوی هیچگەرایەتی. لەمڕووەوە هیچگەرایەتی و ناوەڕۆکگەرایەتی دوو ناون بۆ شێوەیەک بۆچوونی میتافیزیکی. بیرکردنەوەی هایدیگەر بەرامبەر ئەم شێوە میتافیزیکیە نەرێیە یاخود نێگەتیڤە و ڕەتی دەداتەوە. هیچگەرایەتی بۆ هایدیگەر شێواندنی ڕاستی و تاریکبوونی جیهانە، چونکە ئاکامی لەبیرچوون و لە پەراوێزدانی ڕاستەقینەوە پەیدا بووە. بارودۆخی نامۆبوونی بیرکردنەوەی فەلسەفییە لەو ڕاستەقینەیەی بە هیچ دانراوە و بایەخی پێنەدراوە. لە کاتێکدا بیرکردنەوە بەبێ ئەو ڕاستەقینەیە ڕوونادات. کەوابوو هیچگەرایەتی لەم بۆچوونەوە دانانی بنەڕەتە بە هیچ، ڕەتدانەوەی ڕاستەقینەی بوون و ڕاوەستانی بیرکردنەوەیە لەسەر جۆرێک هەبوو، کە ئەو هەبووەش پێویستی بە ڕاستەقینەی بوونە و لەسەری ڕادەوەستێت. لە هیچگەرایەتیدا بیرکردنەوە بناغەی خۆی بە هیچ دادەنێت و بەو هیچەوە خۆی داگیر دەکات. بۆچی هایدیگەر نیتشە بە دوا بیریاری هیچگەرایەتی دادەنێت و وەکو شوێنکەوتوویەکی نەریتی مێتافیزیکی ئەفلاتوونی تەماشای دەکات؟ بۆ گەلێکمان ئەم بۆچوونەی هایدیگەر گومانلێکراوە. نیتشە بە ئاشکرا ڕەخنە لە هەڵوێستە هۆشگەرایەتییەکەی ئەفلاتوون دەگرێت و دژی ڕادەوەستێت. لە چی ڕوویەکەوە هایدیگەر دەڕوانێتە پەیوەندی نیتشە بە ئەفلاتوونەوە؟ وەکو باسم کرد پێناسکردنی هیچگەرایەتی لەلایەن هایدیگەرەوە وابەستە بە لەبیرچوونی بوون یان دانانی بوون بە هیچ و گەڕانەوە بۆ سەرچاوەیەکی مێتافیزیکی دیکە. ئەگەر مێتافیزیک لە ئەفلاتوونەوە خرابێتە گەڕ، ئەوا ئەفلاتوون یەکەم بیریاری هیچگەرایەتییە، نەک لەبەر ئەوەی بوونی سەردەمێکی هۆشەکی و مەبەستێکی لە پێشتر بۆ جیهان ڕەت دەداتەوە، بەڵکو ئەفلاتوون بوون بە بنەڕەت و سەرچاوە دانانێت، بۆ دامەزراندنی بنەڕەت دەگەڕێتەوە بۆ فۆرمە هەمەکییە بەرزەکان و بوون لەبیر دەکات، لە کاتێکدا ئەگەر ئەم فۆرمە بەرزانەش هەبن و دروست بن، هێشتا بۆ بوونیان پێویستیان بە بوونە. بە درێژایی مێژووی فەلسەفە ئەم هەڵوێستەی ئەفلاتوون بە شێوازی جیاواز چەند جارێک سەری هەڵداوەتەوە. دواجاریش نیتشە خۆی لە قەرەی ئەم کێشەیە داوەتەوە، وازی لە بوون هێناوە و ویستی هێزی بە بناغە و ناوەڕۆکی هەموو شتێک داناوە. هەرچەندە ویستی هێز وەکو فۆرمە هەمەکییەکانی ئەفلاتوون لە جیهانێکی بەرزی ئەودیو هەستکردنەوە نییە، هاوکات هەبوویە و لەسەر بوون ڕادەوەستێت. ویستی هێز بنەڕەتێکە لە بنەڕەت بەدەر نییە، کەچی بەدوا ڕاستەقینە و ڕاستی بوونیشی بە هیچ داناوە. لەلای ئەفلاتوونیش فۆرمە هەمەکییە بەرزەکان دوا ڕاستەقینە و. ڕاستیە دوورەکانن. هەموو شتێک بەمانەوە گرێدراوە و بوونیش کە بنەڕەتی فۆرمەکانیشە باس نەکراوە. سەردەمی ئێمە لە ڕووی زانستییەوە زۆر کەس بە سەردەمی تەکنەلۆجی دادەنێت. سەردەمی تەکنەلۆجی بە بیروڕای هایدیگەر بناغەی مێتافیزیکی خۆی هەیە. ئەگەر مێتافیزیک ئۆنتۆلۆجی بێت، هیچ سەردەمێک و هیچ بەشێکی ئۆنتۆلۆجی سروشت و مێژوو لە تێڕوانینی مێتافیزیکیانە بەدەر نییە. سەردەمی تەکنەلۆجیی ئەمڕۆشمان خاوەنی تێڕوانینی مێتافیزیکە، ئەو مێتافیزیکەش هیچگەرایەتییە، چونکە تەکنەلۆجیا کە لە دواییدا باسی دەکەین، دیسانەوە بوون فەرامۆش دەکات و بە ڕاستەقینەیەکی دیکەی دادەنێت. ئایا ئاکامە نەرێکانی هیچگەرایەتی چین؟ لە چی ڕوویەکەوە هیچگەرایەتی یان لەبیرچوونی بوون نەرێیە؟ لە ساڵی 1935 ەوە هایدیگەر لە چەند نووسراوێکدا لایەنە نەرێکانی هیچگەرایەتی ڕوونکردۆتەوە. لە نووسراوەکەیدا Letters on Humanism لەبیرچوونی بوونی بۆ دوورکەوتنەوە لە وڵات و بێوڵاتی و مەنفا داناوە. لە نووسراوێکی دیکەدا لەبیرچوونی بوونی بە تاریکبوونی جیهان ناوزەند دەکات. لە هەمان نووسراودا چوار ئاکامی نەرێ دەستنیشان دەکات. یەکەم، هەڵهاتنی خواکان. دوو، ڕووخانی زەمین. سێ، سەرهەڵدانی ناڕەسەنی. چوار، زۆربوونی کەسانی پلە مامناوەندی. هەرچەندە هایدیگەر وشەی خواکانی بەکارهێناوە، بەڵام مەبەستی لە بەستێنی ئایینییەوە دوورە و مەبەستی لادان لە بیروباوەڕی ئایینی و گەڕانەوە بۆ بیروڕای نییە. هەروەها وشەی خواکان کۆیە و ئاماژە بە چەند خوایەک دەکات، نەک خوایەکی تاک و تەنیا و خاوەن دەسەڵاتێکی ڕەهای هەندێک لە ئایینەکان. ئەم وشەیەش هێمایەکە و ئاماژە بۆ جۆرێک لە بوونی دازاین یان ئەو شێوازە ڕەسەنەی بوون دەکات کە خاوەنی دەسەڵاتی داهێنانە و دەتوانێت ناوەڕۆکی دابهێنێت. داهێنان خەسڵەتێکە لای هایدیگەر بوونە ڕەسەنەکان و لای نیتشە سوپەرمانەکان واتە مرۆڤە بەرزەکان و لەنێو ئایینیشدا تەنیا خواکان هەیانە. هەڵاتنی خواکان لەم بۆچوونەوە لەناوبردنی دەسەڵاتی داهێنانی مرۆڤە. ئەم لەناوبردنەش ڕاستەوخۆ پەیوەندی بە خاڵی سێ و چواری ئاکامە نەرێنێکانەوە هەیە کە لە سەرەوە ڕیزمان کردوون. هەڵاتنی مرۆڤی ڕەسەن و داهێنەر جێگا بۆ سەرهەڵدانی بوونی ناڕەسەن خۆش دەکات. کۆمەڵێک لە تاکە پلە مامناوەندیەکان پێک دەهێنێت. ئەم سێ ئاکامە، یەک و دوو سێ، پەیوەندی بەو کاریگەرێتیەوە هەیە کە هیچگەرایەتی بەسەر بوونی مرۆڤەوە جێ دەهێڵێت. لە ئاکامی دوودا کاریگەرێتیەکە بە سەر زەمین یان ژینگەی مرۆڤدا داسەپاوە. هیچگەرایەتی بە تایبەتی هیچگەرایەتی سەردەم کە لە بیرکردنەوەی مێتافیزیکی تەکنەلۆجیادا بە تەواوەتی بەرجەستە بووە، ژینگەی شێواندووە و بۆتە هۆ بۆ ڕووخاندنی زەمین. هیچگەرایەتی و ناوەڕۆکی تەکنەلۆجیا. توێژینەوەکەی هایدیگەر لە سەر تەکنەلۆجیا سەبارەت بە کێشەی پێشکەوتنی زانست و پیشەسازی نییە. هەوڵدانێکە بۆ ناسینی ناوەڕۆکی تەکنەلۆجیا و لە چییەتی تەکنەلۆجیا دەکۆڵێتەوە. توێژینەوەش سەبارەت بە ناوەڕۆک یان چییەتی شتێک بە ئۆنتۆلۆجیا یان بیرکردنەوەی مێتافیزیکمانەوە گرێ دەدات. لەبەر ئەمەشە توێژینەوەکەی هایدیگەر ئۆنتۆلۆجیانەیە و تەکنەلۆجیا بە نەریتێکی زاڵبووی مێتافیزیکی سەردەمەکەمان دادەنێت کە لەبەر ڕۆشنایی ئەم نەریتەدا مرۆڤی سەردەم لە واتای بوون و خۆی دەگات. دیسانەوە ئاماژە بۆ ئەو خاڵە دەکەم کە هایدیگەر ڕەگ و ڕیشەی ئەم نەریتە میتافیزیکیەی تەکنەلۆجیا بۆ ئەفلاتون دەگەڕێنێتەوە. میتافیزیکی ئەفلاتون بە دیدی ئەم، میتافیزیکی بەرهەمهێنەرە. لە مێتافیزیکی ئەفلاتوندا جیهانی ئێمە ساختەیە و لە ڕاستەقینەوە دوورە. ڕاستەقینەش لە فۆڕمە هەمەکییە بەرزەکان پێکهاتووە. جیهانی ئێمە لە دوو ڕووەوە ساختەیە و زاراوەی ساختەش دوو واتای هەیە. هەردوو واتاکە وابەستەن بە دوو جۆر پەیوەندی نێوان جیهان و فۆڕمە بەرزەکان. یەکەم، شتێک بە ساختە دادەنرێت کە ڕەسەن نەبێت و لە شتە ڕەسەنەکەوە وەرگیرابێت. ئەگەر تابلۆیەکی مۆنالیزا لە بازاڕدا بدۆزینەوە و هونەرمەندێک لە تابلۆ ڕەسەنەکەوە وەریگرتبێت، ئەگەر هونەرمەندەکە لە وەرگرتنەوەکەشیدا سەرکەوتوو بووبێت، هێشتا تابلۆکەی بە ساختە دادەنرێت. چونکە تابلۆ ڕەسەنەکەی مایکڵ ئینجیلۆ نییە. لێرەدا پەیوەندی نێوان تابلۆی مۆنالیزای مایکڵ ئینجیلۆ و هونەرمەندەکەی دیکە وەکو پەیوەندی نێوان شتێکی ڕەسەن و لێوەرگیراو وایە. جیهانیش لە مێتافیزیکی ئەفلاتوندا ساختەیە و لێوەرگیراوی جیهانە بەرزەکەیە. ساختەش واتای دروستکراو، دامەزرێنراو، بەرهەمهێنراو دەبەخشێت. جیهان بەرهەمهێنراوە و لە شێوەی فۆرمە هەمەکییە بەرزەکاندا شۆراوەتەوە. ئەم بۆچوونە مێتافیزیکییەش بوون دەکات بە سامان و زەخیرە بۆ بەرهەمهێنان لە بەردەستی ئێمەدا. ئایا لە چ ڕوویەکەوە ئەم کێشەیە نالەبارە؟ بۆچی هایدیگەر بەم جۆرە ڕەخنە لە ئەفلاتون و تەکنەلۆجیا دەگرێت؟ ئایا هایدیگەر باوەڕی بە گۆڕانی سروشت بۆ جیهانێک نییە مرۆڤ تێیدا ئاسوودە بێت و ژیانی بەرەو پێشەوە بڕوات؟ بۆ وەڵامدانەوەی ئەم پرسیارانە پێویست بە توێژینەوەکەی هایدیگەر لە سەر ناوەڕۆکی تەکنەلۆجیا بگەڕێینەوە و بزانین چۆن تەکنەلۆجیا هیچگەرانەیە و تێگەیشتنی هایدیگەریش لە تەکنەلۆجیا ڕوون دەکەینەوە. هایدیگەر لە ساڵی 1949 چوار کۆڕی لە یانەی برێمن گرت کە پەیوەندییان بە تەکنەلۆجیاوە هەبوو. دوو کۆڕی یەکەمی پاش ساڵێک لە ئەکادیمیای باڤێریا بۆ هونەرە جوانەکان گرتەوە. دووەمیان دەستکاری کرد و لە ساڵی 1953 بە ناوی The Question Concerning Technology بڵاوی کردەوە. لەم نووسراوەدا لەبارەی ناوەڕۆکی تەکنەلۆجیاوە هایدیگەر ئەو خاڵە دەخاتە ڕوو کە تەکنەلۆجیا ئەم زاراوە و نەریتە میتافیزیکیەی ئەمڕۆ بەکاردێت پەیوەندی بە وشەی تەکنەلۆجیاوە نییە کە لە زمانی کۆنی یۆناندا ئاماژەی بۆ کراوە. بۆ سەلماندنی بیروڕاکەی و هەڵوەشاندنەوەی واتای تەکنەلۆجی لە سەردەمەکەماندا بۆ زمانی یۆنانی کۆن و ڕەگوڕیشەی زمانەوانی و واتای وشەکە دەگەڕێینەوە. ئەم میتۆدەش بۆ ڕوونکردنەوەی گەلێک زاراوەی گرنگی فەلسەفی وەکو فیزیکی فینۆمینە و ڕاستی خراوەتە گەڕ و هایدیگەر بۆ مەبەستە فەلسەفیەکەی و سەلماندنی بیروباوەڕەکانی دایمەزراندووە. بۆ نموونە زاراوەی فیزیک لە زمانی کۆنی یۆناندا واتای بوون دەبەخشێت، بەڵام زاراوەکە لە سەردەمی ڕۆمانەکانەوە بووە بە سرووشت و مێتافیزیکیش واتە ئەو دیو بوون بووە بە ئەو دیو سرووشت. هەروەها لە بوون و کاتدا واتای فینۆمینا لە زمانی یۆنانی و لە نووسراوەکەشیدا واتای ڕاست ڕوون دەکاتەوە. زاراوەی تەکنەلۆجیا کە لە دوو بەش پێک هاتووە، تەکنە و لۆجیا، لە وشەی تیچنی یۆنانییەوە هاتووە. بۆ یۆنانییەکانیش ئەم وشەیە هەر بۆ کارکردن و بەرهەمهێنانێکی پیشەسازی یان دەستی بەکار نەهێنراوە، واتاکەی کار و بەرهەمی هونەریشی گرتۆتەوە. هەموو بەرهەمێکی مرۆڤ لە بوارەکانی پیشەسازی و هونەریدا بە تەکنە ناسراوە. هەروەها هایدیگەر دەڵێت، یۆنانیەکان تاکو سەردەمی ئەفلاتون تەکنەیان بۆ زانین، ئەپستمەش داناوە. هەردوو زاراوەکە واتای زانینێکی بەرفراوانی بەخشیوە. ئەم جۆرە زانینە بوارەکان دەکاتەوە و شتە شاراوەکان دەردەخات. تەکنە شێوازێکی دەرخستنی ڕاستی بوونە و پەیوەندی بە هەموو چالاکییەکی مرۆڤانەوە بۆ دەرخستنی ئەو ڕاستییە هەیە. ئەمڕۆ ئەو واتایەی تەکنە شاراوەتەوە و بووە بە داردەستێک بۆ سەپاندنی دەسەڵاتی مرۆڤ بە سەر سروشتدا و ڕەوا بەو دەسەڵاتە بۆ بەکارهێنانی سروشت بەوجۆرەی مرۆڤ دەیخوازێت دەبەخشێت. تاکو ئێرە ئەم بۆچوونە کە لە فەلسەفە ئەنترۆپۆلۆجیەکەی هیگڵ و مارکسدا بووە بە کۆڵەکەی بیردۆزەی بەرەمێنان و گرێدانی بیردۆزە بە کارکردنەوە کارێکی گونجاوە. مرۆڤ هەمیشە هەوڵی داوە سروشت بۆ ئەو جیهانە بگۆڕێت کە خۆی دەیەوێت. بەڵام بۆچوونەکانی هیگڵ و مارکیسیش لەو زەمینە میتافیزیکیەوە هەڵقوڵاون کە سروشت بە بێگانە و دەرەکی و ساختە دادەنێت و بە مێتافیزیکی بەرهەمهێنەر ناوزەندمان کرد. مێتافیزیکی بەرهەمهێنەر کە لە ئەفلاتونەوە دەستپێکات، سروشت بە دیاردەیەکی ساختە و دوور لە ڕاستەقینەوە دادەنێت، نەک وڵات یان بەشێک لەو ڕاستەقینەیەی ئاگامەندی لەسەری ڕادەوەستێت. لە ئاکامدا، بەتایبەتی لە سەردەمی تازەگەریدا، ئاگامەندی و سروشت بە دوو لایەنی دژوەستاو دانراون. سروشت بە هێزێکی بێگانە و هەڕەشەکەر دەبینرا. لەبەرئەمە ئاگامەندی بە تایبەتی بەو شێوەیەی هیگڵ و مارکس ڕوونی دەکەنەوە، هەوڵێکی بێتەقەلا بۆ داگیرکردن و گۆڕانی سروشت دەدات کە بۆتە هۆی شێواندن و ڕووخاندنی ژینگە. مەبەست لە تەکنەلۆجیا ئەو پێشکەوتنە زانستییە نییە کە مرۆڤایەتی توانیوێتی لە ماکینەی هەڵمەوە خۆی بە چەک و سووتەمەنی ئەتۆمی بگەیەنێت. ئێمە لێرەدا باسی دەستکەوتە زانستییەکان ناکەین. دەمانەوێت لە ناوەڕۆکی تەکنەلۆجیا تێبگەین. بۆ تێگەیشتنەکەشمان پێویستمان بە بنەڕەتی مێتافیزیکی تەکنەلۆجیا هەیە. توێژینەوەکەمان لەگەڵ ئەم پرسیارەدا، ئایا ناوەڕۆکی تەکنەلۆجیا چییە؟ دەبێت بە فەلسەفی و بوارەکانی دیکەش دەگرێتەوە. بۆ وەڵامدانەوەکەشمان جارێکی دیکە دەگەڕێینەوە بۆ شێوە میتافیزیکییە زاڵبووەکەی سەردەممان، کە هایدیگەر بە هیچگەرایەتی دایناوە و بە بیروڕای ئەویش ئەم شێوە میتافیزیکە لە ئەفلاتوونەوە سەری هەڵداوە و بە نیتشە کۆتایی هاتووە. نەریتی مێتافیزیکی زاڵبووی سەردەمەکەمان هیچگەرایەتی، مێتافیزیکی بەرهەمهێنەر یان تەکنەلۆجیایە. بەمجۆرە تەکنەلۆجیا بۆ هایدیگەر نەریتێکی مێتافیزیکییە نەک وەسیلەیەک بۆ بەرەمێنانی ئامێرێک. ئەوەش دەزانین کە مێتافیزیک توێژینەوەیە سەبارەت واتا یان ڕاستی بوون. کەوابوو تەکنەلۆجیا بە پێچەوانەی تێگەیشتنی هەندێک خۆی لە قەرەی ڕاستی بوون دەدات و ئەو ڕاستیەمان بۆ دەردەخات. ئەگەر تەکنەلۆجیا هیچگەرایەتی بێت، ئەوا ڕاستەوخۆ دەزانین کە بوون بۆ تەکنەلۆجیا هیچە، هەروەها ئەگەر سەر بە مێتافیزیکی بەرهەمێنەریش بێ، دەبێت بوون بە زەمینەیەکی بەپیتی بەرهەمهێنان دابنێت. لە هەردوو خاڵەکەدا بۆچوونی میتافیزیکیانەی تەکنەلۆجیا دەبێت بە هیچگەرایەتی. لە حاڵەتی یەکەمدا بە ئاشکرا هیچ بوونی بوون دەردەبڕێت و لە حاڵەتی دووەمیشدا کە بە مێتافیزیکی بەرهەمێنەر ناسراوە، ڕاستی بوون بۆ شتێکی جیاوازتر لە خۆی دەگەڕێنێتەوە و بوون لەبیر دەکات و ئاگامەندی و بوون لە یەکدی نامۆ دەکات. ناوەڕۆکی تەکنەلۆجیا لە بەر ڕۆشنایی لەبیرچوونی بوون و نامۆبوونی ئاگامەندی و دژوەستانی دوو لایەنی ئاگامەندی بوونەوە دەناسرێت. ناوەڕۆکێکە لەگەڵ هەموو گۆڕانکارییەکاندا بە سەر زۆربوونی دەسەڵاتی داگیرکردنی سروشت لە سەردەمی ئەفلاتوونەوە تاکوو ئەمڕۆ نەگۆڕاوە. چۆن نەریتی مێتافیزیکی ئەفلاتوون تەماشای بوونی دەکرد، بەمجۆرەش مێتافیزیکی تەکنەلۆجیای ئەمڕۆ دەڕوانێتە بوون. ناوەڕۆکی هەموو سیستەمێکی مێتافیزیکیش وابەستە بە تێگەیشتنی ئەو سیستەمە لە ڕاستی بوون. ئەگەر ئێمە بزانین ئەو سیستەمە چ تەفسیرێک بۆ بوون دەکات، ئەوا ناوەڕۆکەکەشی دەناسین. تەکنەلۆجیا بێجگە لەوەی بوون بە هیچ دادەنێت، داکەوتی بەردەستیش دەکات بە گەنجینەی بەرەمێنان و وەبەرهێنان. بۆ تەکنەلۆجیا بوون زەمینەی وەبەرهێنانە. دارستانێک بۆ نموونە سامانێکی تەختەیە بۆ پیشەسازی. چەمی سیروان گەنجینەیەکی وزەیە بۆ کارەبا. منداڵانی ئەمڕۆ نەوەی داهاتوون بۆ بەرهەم زیادکردن. بۆ دامەزراندنی ئەم ناوەڕۆکەش مێتافیزیکی تەکنەلۆجیا بوون بە گشتی دەخزێنێتە نێو چوارچێوەی وەبەرهێنان و یان بە گەنجینەی سامانی بۆ سوودلێوەرگرتن بەکاردەهێنێت. ئایا لە چ ڕوویەکەوە خزانە نێو چوارچێوەی بوون بۆ وەبەرهێنان نەرێیە؟ ئایا مرۆڤ مافی ئەوەی نییە جیهانێکی پڕ ئاسوودە و پێشکەوتوو دامەزرێنێت؟ ڕاستە مرۆڤ ئەو مافەی هەیە، بەڵام کێشە نەرێکە لە دوو خاڵدا کۆ دەبێتەوە. یەکەم، مێتافیزیکی تەکنەلۆجیا مامەڵە لەگەڵ بووندا بە شێوەی سوود لێ وەرگرتن و قازانج دەکات. بوون بەو ڕاستەقینەیە دانانێت کە هەموو شتێکی لەسەر ڕاوەستاوە. ئەم تێگەیشتنە لە ڕاستی بوون هۆی شێواندن و ڕووخاندنی ژینگەیەکی تەندروستە بۆ مرۆڤ. تێکشکاندنی ئەستووری پەردەی ئۆزۆن بە دەوری زەویدا و زیادکردنی ڕێژەی هەوای ژەهراوی و لەناوبردنی دارستانەکان و دروستکردنی چەکی ئەتۆمی ئەنجامی ئەم جۆرە بۆچوونە مێتافیزیکیە تەکنەلۆجیەیە. دووەم، مەترسی گەورەتر لەوێدایە کە مێتافیزیکی تەکنەلۆجیا بە خزانی بوون بە گشتی لەنێو چوارچێوەی وەبەرهێنان جیاوازیەکانی نێوان بوونی مرۆڤ و هەبووەکانی سڕیوەتەوە. بوونی مرۆڤیش خزێنراوەتە نێو چوارچێوەکەوە و بە گەنجینەیەکی سامان دادەنرێت. ئەمەش هاوکات وابەستە بە بۆچوونی هیچگەرایەتی سەبارەت بە بوونی مرۆڤ. مادامەکی مرۆڤیش هەبوویەکە وەکو کەلوپەلەکانی دیکەی نێو جیهان و خاوەنی خۆ نییە، ئەوا پێویست ناکات جێگەیەکی بەرزتری بۆ دابنرێت، لە مێتافیزیکی تەکنەلۆجیادا مرۆڤ نامرۆڤ کراوە و بووە بە کەلوپەل. بەهای بوونی مرۆڤ بە گوێرەی سوودبەخشینی بۆ سیستەمە تەکنەلۆجیاکە دەپێورێت. کۆمپانیایەکی زێڕ شاخێک هەڵناکەنێت ئەگەر بزانێ ئەو شاخە زێڕی لەنێودا نییە، بە هەمان شێوەش مرۆڤەکان، کرێکارەکان. سوودیان بۆ ئەو کۆمپانیایە نەبێت، بە گوێرەی پێویستییەکان و داواکارییەکانی کامپانیاکە کار ناکەن، ئەوا وەکو کەلوپەلێکی بێکەڵک دەخرێنە پەراوێزەوە. مەترسی گەورەی تەکنەلۆجیا لێرەدا سەرهەڵدەدات، کە هیچ بەهایەک بۆ مرۆڤ دانانێت، بێجگە لەوەی کە مرۆڤیش وەکو کانێکی زێڕ بە گەنجینەی سامان دادەنرێت و سوودی لێوەردەگیرێت. مەبەستی هایدیگەر لەم دوو خاڵەی تەکنەلۆجیا بەرامبەر بوون بە گشتی و بوونی مرۆڤ بە تایبەتی لە ڕەتدانەوە و لەناوبردنی تەکنەلۆجیادا نییە. ئەو نایەوێت تەکنەلۆجیا نەمێنێت، بەڵکو دەبێت مرۆڤ هەوڵ بدات ئەم قۆناغە ڕەت بکات. ئەم ڕەتکردنەش دیالەکتیکییە، کە مرۆڤ بەبێ لەناوبردنی تەکنەلۆجیا دەتوانێت شێوەی مێتافیزیکیەکەی ڕەت بدات و خۆی بە قۆناغێکی پێشکەوتووتری بیرکردنەوە بگەیەنێت. هایدیگەر لە چاوپێکەوتنەکەیدا لەم بارەوە دەڵێت، من لە داگیرکردن نادوێم. دەڵێم ڕێگەیەکمان نەدۆزیوەتەوە هەڵوێستی خۆمانی لەنێودا بەرامبەر تەکنەلۆجیا دیاری بکەین. هەموو شتێک بە ڕێکوپێکی بەڕێوە دەچێت. بۆ هەڵخەڵەتاندنەکە لەوێدایە کە دەڵێین هەموو شتێک بەڕێوە دەچێت. ئەمەش هاندەرە بۆ بەخێرکردنی بەڕێوەچوونەکە تاکو تەکنەلۆجیا دەگاتە ڕادەیەک ڕەگ و ڕیشەی مرۆڤ لەنێو زەویدا دەردەهێنێت. تۆ نەترسای کاتێک وێنەکانیان لەسەر مانگەوە ڕەوانەی زەوی کرد؟ ئێمە پێویستمان بە چەکی ئەتۆمی نییە. ڕەگ و ڕیشەی مرۆڤ دەرهێنراوە و پەیوەندییە کۆمەڵایەتییەکانمان بوون بە تەکنەلۆجیانە. ئەم ئەستێرەیە ئەو زەوییە نییە مرۆڤی لەسەر دەژی. ئەگەر لە یادت بێت ماوەیەک لە پێشتر گفتوگۆیەکم لەگەڵ ڕێنەچار کرد کە شاعیرێکی جەنگاوەرە و لە پرۆڤێنس دەژی. لە پرۆڤێنس بنکەی مووشەیان دانا و ناوچەکە لەگەڵیا شێوا. ئەو شاعیرە کە گومان لە سۆز و عاتیفەی بۆ هونەر ناکرێت، گوتی، بوونی مرۆڤ بە ڕەگەوە هەڵکێشراوە. ئەگەر شیعر و بیر دەسەڵات نەگرنە دەست، ئەوا بوون کۆتایی پێ دێت. لێرەدا دەردەکەوێ هایدیگەر باوەڕی بە ڕەتکردنەوەی تەکنەلۆجیا هەیە، بەڵام چ جۆرە بیرکردنەوەیەک شێوازی مێتافیزیکی تەکنەلۆجیا ڕەت دەکات و کەی ڕەتکردنەکە ڕوودەدات؟ هایدیگەر کاتێکی دیاریکراوی بۆ گۆڕانکارییەکە دانەناوە، بەڵام لەو باوەڕەدایە کە گۆڕانکارییەکە دەستی پێکردووە. کێشەکە لە چاوەڕوانی ڕووداوەکە بۆ 300 ساڵ نییە. بیرکردنەوە لە داهاتوودایە، بەبێ ئەوەی خۆت بە پێخەمبەر دابنێیت. ئەمڕۆ بیری لێ دەکرێتەوە و لە سەردەمێکی دیکەدا سەرهەڵدەدات. بۆ وەڵامدانەوەی پرسیاری دووەمیش سەبارەت بەو جۆرە بیرکردنەوەی تەکنەلۆجیا ڕەت دەکات و ڕێگە بە تەکنەلۆجیا نادات بوونی مرۆڤ داگیر بکات. هایدیگەر لە هەمان چاوپێکەوتندا دەڵێت، بە کورتی وەڵامت دەدەمەوە، کە پاش بیرکردنەوەیەکی دوورودرێژ لەلام پەیدا بووە، فەلسەفە ڕاستەوخۆ ناتوانێت بارودۆخی جیهان بگۆڕێت، ئەمەش بە تەنیا بۆ فەلسەفە نییە و شێوەکانی دیکەی بیریش دەگرێتەوە. تەنیا خوایەک ئێمە ڕزگار دەکات، ڕێگەچارەی ئێمە خۆ ئامادەکردنە بە بیر و شیعرەوە بۆ هاتنی خوایەک یان نەبوونی خوایەک لەم سەردەمەدا کە سەردەمی ڕووخانە. مەبەستی هایدیگەر لە تەنیا خوایەک ئێمە ڕزگار دەکات واتاکەی بەستنەوەی بیری دووەمە، خۆ ئامادەکردنە بە بیر و شیعرەوە دەردەکەوێت. ڕزگارکردنی مرۆڤ لەو بارودۆخە نەرێنیەی تەکنەلۆجیا سەپاندوێتی گەڕانەوە بۆ بڕواگەری و دۆگمای ئایینی نییە. خوا لە بۆچوونی هایدیگەردا سەردەمی هۆشەکی و باوکە مەزنە میتافیزیکیەکەی نێو ئایینەکان نییە. بوونێکە کە ئایینەکان و فێرگە بڕواگەرییەکان دەسەڵاتی داهێنانیان پێبەخشیوە. بۆ هایدیگەر ئەو بوونەی خاوەنی دەسەڵاتی داهێنانە و ئایینەکان لە جیهانێکی پاک و بەرزدا دایانناوە. بێجگە لە مرۆڤ چی دیکە نییە. مرۆڤ، بەڵام شێوازی مێتافیزیکی تەکنەلۆجیا دەسەڵاتی داهێنانی لێ سەندووە و بە نامرۆڤی کردووە. ئایینەکانیش بە هەمان شێوە دەسەڵاتی داهێنانیان لە مرۆڤ سەندووە و مرۆڤیان لەو خەسڵەتە بنەڕەتیەی ناوەڕۆکی ڕووت کردۆتەوە. لەم بۆچوونەوە جیاوازی لە نێوان بۆچوونی مێتافیزیکی تەکنەلۆجیا و ئایینەکاندا نییە. لە هەردوو شێوازە مێتافیزیکیەکەدا بوونی مرۆڤ داگیر کراوە. لەبەرئەمە ناگونجێت بۆ ڕزگارکردنی مرۆڤ لە چنگی تەکنەلۆجیا بگەڕێینەوە یان پەنا بۆ بیروباوەڕی ئایینی بەرین. بۆیە مەبەستی هایدیگەر لە خوا ئاماژەکردن بۆ بڕواگەری نییە، بەڵکو گەڕانەوەی دەسەڵاتی داهێنانە بۆ مرۆڤ و بە مرۆڤکردنی مرۆڤە. لە کاتێکدا مرۆڤ لە نامۆیی و ناڕەسەنی ڕزگاری دەکات و بۆ بوونی خۆی دەگەڕێتەوە. داهێنەرانە دەژی. لە دێڕی دووەمدا خۆ ئامادەکردنە بە بیر و شیعرەوە. دروستیی شیکردنەوەکەشمان دەردەکەوێت. بیر و شیعر ئاماژەکردنە بۆ بیرکردنەوەی فەلسەفیانە و داهێنانی هونەری. کە هایدیگەر لە چەند نووسراوێکدا هاوتەرازیان دەکات و هونەرمەند یان شاعیر دەخاتە ڕیزی فەیلەسوفەوە و لەوباوەڕەدایە مرۆڤ دەبێت شاعیرانە بژی و هونەریش وەکو داهێنان نەک لاسایی کردنەوە هێزی ڕزگاریکەرە. شێوازی مێتافیزیکی تەکنەلۆجیا لەبەر ئەوە بووە بە نەرێنی زاڵبووی سەردەم، لەگەڵ خۆیدا شێوازی زانین ئەپستمە و بەها و ڕاستیش فەڕز دەکات. کاتێک لە خەسڵەتە سەرەکیەکانی نەریتێکی زاڵبوو داگیرکردنی دەسەڵاتی داهێنانی مرۆڤە کە لە ئاکامدا دەبێتە هۆی نامۆبوون و بە ناڕەسەن کردنی تاکەکان. تەکنەلۆجیاش ئەم شێوە ژیانە نەرێنیەی پێکهێناوە کە لە ڕووی زانین ئەپستمە و لە بەها و ڕاستیەوە چەند خەسڵەتێکی تایبەتی هەیە و دەتوانرێ لە ڕێگەیانەوە مێتافیزیکی تەکنەلۆجیا بناسرێتەوە. یەکەم، تەکنەلۆجیا پێویستی بە زانینی ماتماتیکی و ژمێریاری هەیە، یان بیرکردنەوە و زانینی ماتماتیکی هەیە، لە ڕێگەی ئەم جۆرە بیرکردنەوەیەوە جیاوازییەکان پێشێل دەکات و دەگاتە ئەنجامە نەگۆڕ و زەروورییەکان. ئەم جۆرە زانینەش پێویستی بە بەهای سوودبەخش و پراگماتیکی هەیە و بۆ مەبەستی وەبەرهێنان و زۆرکردن و خێراکردنی بەرهەم بەکاردەهێنرێت. لەسەروو ئەمەشەوە لەبەر ئەوەی مرۆڤیش خزێنراوەتە نێو چوارچێوەی وەبەرهێنانەوە و بە کەلوپەل یان سامان دادەنرێت و نامرۆڤ کراوە، ئەوا دەسەڵاتی داهێنانی لێ سەندراوە، مرۆڤێکیش لە نێو بارودۆخی نامۆبووندا بژی و ناڕەسەن بێت پرسیار ناکات. پرسیارکردن خەسڵەتی مرۆڤی ڕەسەنە و گەڕانە بەدوای ڕاستیبووندا. تاکە نامۆکانی نێو کۆمەڵگای تەکنەلۆجی کە لە پێشتر بە مرۆڤە مامناوەندیەکان ناوزەندمان کردن بە دوای ڕاستی بووندا ناگەڕێن. بارودۆخی بەسەردا سەپێنراوی تەکنەلۆجی کە زۆر شتی بەردەستی بۆ ئامادە کردوون بە بەهەشت دادەنێن و خۆیان بۆ دۆزینەوەی ڕاستی ماندوو ناکەن. ئەوان باوەڕ بە هەموو زانین و بەها و ڕاستیەک دەهێنن کە لە میدیای تەکنەلۆجیەوە پێیان دەگات. سەردەمی تەکنەلۆجیا سەردەمی کوشتنی پرسیارەکانە و مەرگی داهێنانە. کۆتایی هونەر و ژیانی هونەرمەندانەیە، ڕەتکردنی تەکنەلۆجیاش گەڕانەوەیە بۆ ناوەڕۆکی مرۆڤ و پرسیارکردن و ژیانی هونەرمەندانە. خۆشەویستانی من لێرەدا دەوەستم لە خوێندنەوەی بەشی پێنجەم، بەڵام بەشی پێنجەم تەواو نەبووە و لە تراکێکی تردا لاپەڕەکانی کۆتاییتان بۆ دەخوێنمەوە. خوێنەرانی ئازیزی من سڵاوتان لێبێت، لەگەڵم بن بۆ خوێندنەوەی لاپەڕەکانی کۆتایی لە بەشی پێنجەمی کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی لاپەڕە 213. هونەر وەکو هێزی ڕزگارکەر. چۆن هونەر دەبێت بە هێزی ڕزگارکەر؟ وەڵامی ئەم پرسیارە بە تێگەیشتنمان لە واتای تەکنەلۆجیا لە فەلسەفەی هایدیگەردا بەسراوەتەوە. مێتافیزیکی تەکنەلۆجیا سەرەڕای دانانی بوون بە گەنجینەیەک بۆ وەبەرهێنان، بوونی مرۆڤیشی خزێندۆتە نێو ئەم چوارچێوەیەوە. ئەم بەنامرۆڤکردنەی بوونی مرۆڤ و دانانی لە نێو چوارچێوەی گەنجینەکەدا لەگەڵ هەبووەکاندا کارتێکردنێکی نەرێیی بە سەر بیرکردنەوەی مرۆڤەوە هەیە. تەکنەلۆجیا ماتماتیک بە تاجی سەری زانستەکان دادەنێت و بیرکردنەوەی ژمێریاریشی بەسەر مرۆڤدا سەپاندووە. بەمجۆرە واتای بوونی مرۆڤ و بیرکردنەوەی گۆڕیوە و ڕاستی بوونی مرۆڤی بە شێوەیەکی ناڕاست دەربڕیوە. لە نێو کەلتوری تەکنەلۆجیدا مرۆڤ بە نەناسراوی بەجێ ماوە. بۆ ڕوونکردنەوەی ئەم خاڵەش هایدیگەر ئاماژەی بۆ پارچە هۆنراوەیەکی هۆڵدەرلن کردووە، ئێمە هێمای نەبینراوین. لە خاکی بێگانەدا بە ژان فێر بووین، لە زمان کەوتووین. هێمای نەبینراو بوونی نەناسراوی مرۆڤە. بوونێکە دوورە لە ڕاستی بوونەوە و ئەو بوونەش لە خاکی بێگانەدا دەژی. ڕێگەی پێنەدراوە خۆی بناسێنێت و ببێت بەوەی خۆی دەیەوێت. لەگەڵ نامۆبوونیشدا گرنگ نییە ئەو نامۆبوونە لە سەردەمێکی تەکنەلۆجیدا بێت یان جیاوازتر. بیرکردنەوە و زمانی ڕەسەنانەی مرۆڤیش دەگۆڕێت. لەبەرئەمە زمانەکەی لەنێو بارودۆخی نامۆبووندا زمانی ئەو نییە. تەنانەت خاوەنی بیرکردنەوەی خۆشی نییە. لەم ڕوانگەیەوە هایدیگەر بۆ دەستنیشانکردنی جیاوازییەکانی نێوان تەکنەلۆجیا و هونەر یان زانست و هونەر دەگاتە ئەو باوەڕەی کە مرۆڤ لە سەردەمی تەکنەلۆجیادا لە وڵاتێکی بێگانەدا دەژی و بیرناکاتەوە، چونکە زانست بیرناکاتەوە. ئەم گوتەیە وەکو هایدیگەر خۆشی دەڵێت ناوچەوانی زۆر کەس گرژ دەکات و مێشکیان دەهەژێنێت. ئایا چۆن دەتوانین ئەو حوکمە بدەین کە مرۆڤ لە سەردەمی تەکنەلۆجیادا بیر ناکاتەوە یان زانست خاوەنی بیرکردنەوە نییە؟ ئایا دەستکەوتە تەکنەلۆجییەکان بەرهەمی بیرکردنەوەی تەکنەلۆجی نین؟ ئەو مرۆڤانەی ڕۆژانە لەنێو دووبارەبوونەوەی خولەکانی ژیاندا بۆ پەیداکردنی دەستکەوتە تەکنەلۆجییەکان لە پێشبڕکێدان بیر ناکەنەوە؟ ئەم گوتەیەی هایدیگەر وەکو هەندێ گوتەی دیکەی بۆ نموونە ڕاستی ناڕاستییە تەنیا لەنێو بەستێنی بیرکردنەوە فەلسەفییەکەیدا واتاکەی ڕوون دەبێتەوە. پێویستە ئەو پرسیارە لە خۆمان بکەین کە بیرکردنەوە بۆ هایدیگەر چییە؟ بێگومان هایدیگەر نکۆڵی لەوە ناکات کە مرۆڤ تاکو زیندوو بێت بیر دەکاتەوە، بەڵام چ جۆرە بیرکردنەوەیەک؟ مرۆڤی سەردەمی تەکنەلۆجی و گیرخواردووی نێو تۆڕی نەریتی میتافیزیکی تەکنەلۆجی بوونێکی ناڕەسەن و داگیرکراوی هەیە. نەریتە میتافیزیکیەکە بە کەلوپەلی دادەنێت، لەم پێگەیەشەوە دەگەینە ئەو ئاکامەی کە مادامەکی مرۆڤ بووە بە کەلوپەل ئەوا بیرناکاتەوە، بەڵام هێشتا فینۆمینۆلۆجیانە ئەم ئاکامە بۆ ناوچەوان گرژەکان دروست نییە. دەزانین کە مرۆڤ لە ژێر گرانترین باری داگیرکردن و چەوساندنەوەدا بیرکردنەوە لەدەست نادات. منیش لەگەڵ ئەم خاڵەدام. بەڵام با بزانین هایدیگەر چۆن لە واتای بیرکردنەوە دەدوێت و بیرکردنەوە بۆ ئەم بیریارە چییە و چۆنە. بیرکردنەوە خەسڵەتێکی مرۆڤانەیە و شێوازی جیاوازی هەیە. ئەو شێوازەی هایدیگەر باسی دەکات بیرکردنەوەی داهێنەرانەیە بۆ دەرخستنی ڕاستیبوون. بیرکردنەوەیەکە کە بیرەکان دەوروژێنێت و بۆ دەرخستنی ڕاستیبوون سەردەمەکەی یان ئێستای ڕەت دەکاتەوە. سەدەی بەردین کۆتایی پێنەهات، لەبەرئەوەی بەرد نەما خەڵکی بەکاری بێنێت، بەڵکو بیرکردنەوە خۆی بە قۆناغێکی پێشکەوتووتر گەیاند. بیرکردنەوەی داهێنەرانە لە وروژاندنی بیر و داهێناندا خۆی دیاری دەکات. بۆ نموونە هایدیگەر دەڵێت مرۆڤ لە سەردەمی تەکنەلۆجیدا بیر ناکاتەوە. مەبەست ئەو جۆرە بیرکردنەوەیەیە کە بیرەکان دەوروژێنێت و لە ئاستی کۆمەڵێ پرسیاردا ڕامان دەگرێت و چاوەڕوانی وەڵامەکانی دەبین. ئەم شێوازە بیرکردنەوەیە پرسیار ناکوژێت، بەڵکو زیندووی دەکاتەوە، هێزی پێدەدات، مرۆڤ بۆ وڵات دەگەڕێنێتەوە. مەبەستی هایدیگەر لە حاڵەتی بیرکردنەوەی مرۆڤ لە سەردەمی تەکنەلۆجیدا و ونبوونی بیرکردنەوەی ڕەسەنە لە مرۆڤی ڕەسەندا، کە داهێنەرانە دەڕوانێتە بوون و شاعیرانە ڕەنگەکانی ژیان دەگۆڕێت. لێرەدا دەتوانین بڵێین کە هایدیگەر سێ جۆر بیرکردنەوەی دەستنیشان کردووە، بیرکردنەوەی ژمێریاری، بیرکردنەوەی فەلسەفی و بیرکردنەوەی شاعیرانە یان هونەرمەندانە. بیرکردنەوەی یەکەم سەر بە مێتافیزیکی تەکنەلۆجییە و بۆ وەبەرهێنان خراوەتە گەڕ. لەم جۆرە بیرکردنەوەیەدا ئاکامەکان زەروورین و پەیوەندییەکی زەرووریشیان بە پێگەکانەوە هەیە. جیاوازییەکانیش نەک دەخرێنە پەراوێزەوە، بەڵکو قەدەغە دەکرێن و ڕێگەی سەرهەڵدانیان دەگیرێت. بیرکردنەوەی فەلسەفی و هونەری شاعیرانە بە پێچەوانەی بیرکردنەوەی ژمێریارییەوە داهێنەرانەیە و سەرچاوەکەشی دەسەڵاتی داهێنەرانەی بوونێکی ڕەسەنە کە لەگەڵ دەربڕینی ڕاستییەکدا بیرەکان دەوروژێنێت و لایەنە شاراوەکانی بوون دەردەخات و ئێستا ڕەت دەکات. هەرچەندە ئەم دوو جۆرە بیرکردنەوەیە فەلسەفی و هونەری لە هەندێک ڕووەوە جیاوازن، بەڵام هەردووکیان لە یەک سەرچاوەوە، واتە لە بوونی ڕەسەن دەردێن و بۆ مەبەستی ناسینی ڕاستی بوون و دەرخستنی ئەو ڕاستییە خراونەتە گەڕ. جیاوازییەکانیان زیاتر پەیوەندی بە شێوازی دەربڕین و میتۆدی دەرخستنی ڕاستییەکەوە هەیە. بیرکردنەوەی فەلسەفی بۆ نموونە پەنا بۆ توێژینەوە و شیکردنەوە دەبات. هونەریش بەتایبەتی شیعر ڕاستەوخۆ بە حەدەس ڕاستی دەناسێت. نموونەی دەربڕینی هونەرانە لەم پارچە هۆنراوەی نالی لە نامەکەیدا بۆ سالم دەردەکەوێت. داخۆ دەروونی سافە گوورەی ماوە تانجەرۆ؟ یاخۆ ئەسیری خاکە بە ڵێڵی دەکا عوبوور؟ خاکی نالی ئەو خاکەی تانجەرۆی تێدا هەڵدەقوڵێ و دەگوزەرێ، بۆ مرۆڤی کورد بووە بە خاکی بێگانە. کۆچکردنی نالی لەم خاکە بێگانەکراوەوە بۆ خاکێکی بێگانەی دیکە لە مەنفایەکەوە بۆ مەنفایەکی دیکە و لە بێ وڵاتییەوە بۆ وڵاتێکی دیکەیە. خاکی بێگانەکراو خاکی ڕەسەنە، بەڵام ناوەڕۆک و ڕووخساری گۆڕاوە و کراوە بە وێرانەخانەیەک. نالی خاوەنی خاکە و خاکەکەی داگیر کراوە. تانجەرۆی نالی بە گوڕی و ڕەوانی مێژووی تۆمار ناکات. لە نێو قوڕولیتەی گەندەڵیدا و. شێواندنی ڕاستیدا چەقیوە، لەبەرئەمە نالی لە نێوان دوو مەنفا و دوو خاکی بێگانەدا گیری خواردووە. چاوی بڕیوەتە ڕێگەی گەڕانەوە و پرس بە سالمی هاوڕێی دەکات، دڵنیا نییە لەوەی خاکی بێگانەکراوی ڕزگاری بووبێت و لە کاتی گەڕانەوەیدا بیناسێتەوە. نالی لەم پارچە هۆنراوەیەدا ڕاستی بوونێکی شێوێنراومان بۆ دەردەخات. لەبەر ژیانی تاڵی ڕامیاری و کۆمەڵایەتی و ڕۆشنبیری، یان ئەو بارودۆخە نامۆکەرەی لە سەردەمی میرنشینی بابان مرۆڤی کورد تێیدا دەژیا، نالی ناچار کرد ڕوو لە هەندەران بکات. جەنگی ناوخۆ لە سەردەمی سڵێمان پاشا و مەحمود پاشای برایدا، کە هەر یەکێک لەم برایانە بۆ بەرژەوەندی تاکەکەسی و دەسەڵاتی خۆیان لەشکری دوژمنیان دەهێنایە سەر سلێمانی، نیشتیمانی نالیان کرد بە وێرانە خاک و نالیش بە کۆچبەرێکی هەمیشەیی. مرۆڤ بەو شێوازانە نامۆ دەبێت و خاکەکەی خۆی لێ دەبێت بە مەنفا. مەنفاش دەبێت بە خەڵوەتی پەنابەری و وشە نەناسراوەکانیش بە زمانی دایک. دەبینن بیرکردنەوەی هونەرمەندانە لە هەر شێوازێکی دەربڕیندا بێت، شێوەکاری، مۆسیقا و هۆنراوە، هاوتەرازی بیرکردنەوەی فەلسەفییە و ڕاستیناسە و داهێنەرانەیە. بیرکردنەوەی داهێنەرانەش سەرچاوەیەکی ڕەسەنی هەیە. هونەرمەند کەسێکی ڕەسەن و داهێنەرە. تەکنەلۆجیا نەیتوانیوە داگیری بکات و بوونی بشێوێنێت. هایدیگەر گوتەنی هونەرمەند کەسێکە بەدوای ڕاستی بووندا دەگەڕێت و دەسەڵاتێکی داهێنەرانەیە بۆ دۆزینەوەی ئەو ڕاستییە. بیرکردنەوەی هونەرمەندانە دژە بابەتی بیرکردنەوەی ماتماتیکی و ژمێریارییە. ئەو هێزەی دژی نەریتی مێتافیزیکی تەکنەلۆجیا و شێواندنی ڕاستی بوون و بە بێگانەکردنی خاک ڕادەوەستێت هونەرە. ئەو هێزەی داوای کۆتاییهێنان بە مەنفا دەکات هونەرە. لەم ڕوانگەیەوە هایدیگەر هونەر بە هێزی ڕزگارکەر دادەنێت و داوامان لێدەکات هونەرمەندانە بژین. جیاوازییەکی دیکەی نێوان بیرکردنەوەی فەلسەفی و هونەری دەگەڕێتەوە بۆ پاڵپشتی بیرکردنەوەی فەلسەفی بە بەڵگە و سەلماندنی بۆچوونەکانیەوە، کە لە بیرکردنەوەی هونەریدا ئەم ئیلتیزامە نابینرێت. پێویستە فەیلەسوف ڕاستی و دروستی بۆچوونەکانی بە بەڵگەوە بسەلمێنێت و بناغەیەکی لۆجیکمەندانەیان بۆ دابمەزرێنێت. لە هونەردا ئەم پێویستییە سەرهەڵنادات. هایدیگەر لە نووسراوێکیدا لەسەر ڕۆڵی هونەر و هۆنراوە، واتە شیعر کە لە پێشتریش ئاماژەمان بۆ کردووە، واتاکانی چوار چەمکی، خاک، ئاسمان، ژیان، کورتەکان و خواکان، لەبەر ڕۆشنایی هۆنراوەکانی هۆڵدەرلندا ڕوون کردۆتەوە. لە سەرەتاوە ئەم چەمکانە لە زمانی فەلسەفی هایدیگەردا نوێ دەردەکەون. پاش تێگەیشتن لە واتاکانیان دەگەینە ئەو باوەڕەی پەیوەندییان بە بوونی مرۆڤ لە نێو جیهاندا بەرەو مردن وەکوو بوونێکی ڕەسەن هەیە و نوێ نین. لەم توێژینەوەیەشدا هایدیگەر هەمان پڕۆژەی ئۆنتۆلۆجی گەشتە فەلسەفییەکەی بۆ ناسینی ڕاستی بوون خستۆتە گەڕ. بۆ گەیشتن بەو ڕاستییە ڕووی کردۆتە هونەر، نەک لەبەرئەوەی بیرکردنەوەی فەلسەفی لەوە زیاتر ناتوانێت بەو کارە هەستێت، بەڵکو دەیەوێت ڕۆڵی هونەریش لە سەردەمە تەکنەلۆجییەکەماندا باس بکات. دەتوانم بە کورتییەکەی بڵێم واتای ئەم چوار چەمکە ئەوە دەگەیەنێت کە بۆ هونەر مرۆڤی ژیان کورد لەسەر ئەم خاکە و لەژێر ئاسماندا بۆ بوون بە خوا تێدەکۆشێت. بەڵام ئەم دەستەواژەیە واتایەکی تەواوی چەمکەکان بە جیا دەرناخات. لێرەدا پێویستە بە جیا لە واتاکانیان بکۆڵینەوە. خاک بوونی مرۆڤ لە نێو جیهاندا لە ژێر ئاسماندا دیاری دەکات. لە بوون و کاتدا بوون لە نێو جیهاندا پێشمەرجێکی ئۆنتۆلۆجی بوونی مرۆڤ بوو. مرۆڤ لە سەر ئەم بناغەیەوە بوو بە بوونێکی جیهانی. ئەو بەبێ جیهان نییە و نابێت. چونکە هیچ داکەوتێکی دیکە لەو دیو جیهانەوە نییە. لە لێکۆڵینەوە هونەرییەکانی هایدیگەردا جیهان بووە بە خاک. ئەمەش هاوکات ئەوە دەگەیەنێ کە مرۆڤ بەبێ خاک نییە، بێجگە لەوەی مرۆڤ لەسەر خاک دەژی، بە دوو جۆر مامەڵەش لەگەڵ خاکدا دەکات. لە جۆری یەکەمدا ڕاستەوخۆ سوودی لێوەردەگرێت، بۆ نموونە میوەی درەختەکان دەخوات و لەنێو ئەشکەوتدا دەخەوێت. لەبەرئەوەی مرۆڤیش ئاگامەندە و بەرەوپێش دەڕوات، هەوڵدەدات لە خاکەکەی جێنشین بێت و بیکات بە ماڵی خۆی. لەگەڵ جێنشین بووندا جۆری مامەڵەی دووەم سەرهەڵدەدات. مرۆڤ بە ئاگاوە بۆ جێنشین بوونی لەسەر خاکەکەی هەوڵدەدات ئەو خاکە بۆ کۆشک و تەلار بگۆڕێت و خانووی لەسەر دامەزرێنێت. خانوو دامەزراندن کە لێرەدا هایدیگەر بە میتافۆر بەکاری هێناوە، داهێنانە. یان پەلکێشکردنی بوونێکە لە نەبوونەوە. بە پێچەوانەی جۆری یەکەمی مامەڵەکردنەکە، مرۆڤ لەم پەیوەندییەدا پێویستی بە جێنشین بوونێکی هونەرمەندانە هەیە. بوونی مرۆڤیش کاتییە و تەمەن کورتە. بوونێکە بەرەو کۆتاییەکی حەتمی. ژیان کورتیی مرۆڤ پەیوەندییەکی بنەڕەتیشی بە نیگەرانییەوە هەیە. مرۆڤ لە مردن ئاگایە و دەزانێت ژیانی کۆتایی هەیە، لەبەرئەمە بە نیگەرانییەوە دەڕوانێتە بوون و دەیەوێت پڕۆژەکانی بوونی تەواو کات و خۆی بە داهاتوو بگەیەنێت. ئەو هەمیشە بوونێکە پێش خۆی دەکەوێت و لە داهاتوودا دەژی. ژیان کورتی و نیگەرانی و داهاتوو زەمینەن بۆ دامەزراندنی پڕۆژەکان. ئەگەر مرۆڤ ژیان کورت نەبوایە نیگەرانیش نەدەبوو، بایەخیشی بە داهاتوو نەدەدا. لەم ڕوانگەیەوە جێنشین بونی مرۆڤ لەسەر خاک دەبێت داهێنەرانە بێت و مرۆڤ هەوڵ بدات خۆی بەو ناوەڕۆکە بگەیەنێت کە دەیەوێت پێی بگات. ئەمەش بە ژیان لە نێو ئەشکەوت و خواردنی بەروبومی سروشت ڕوونادات و پێویستە پڕۆژەکانی بوونی بخاتە گەڕ و ئەو پڕۆژانە لە نەبوونەوە وەکو بەرزکردنەوەی کۆشک و تەلار پەیدا بکات. واتای چەمکی خواکانیش بەسراوە بەم پڕۆسەی داهێنانەوە کە لە پێشتریش باسمان کردووە. ئەگەر تەکنەلۆجیا سەردەمی مرۆڤە مامناوەندییەکان بهێنێتە کایەوە و خواکان بەرەو خاکی بێگانە و مەنفا هەڵفڕێنێ و تەرەیان بکات، ئەوا هونەر ئەو خوایانە یان مرۆڤە ڕەسەنانە بەرەو خاک دەگەڕێنێتەوە. ئەو مرۆڤانەی دەتوانن لەم سەردەمە تاریکەی تەکنەلۆجیادا شاعیرانە بژین، ببن بەو هونەرمەندانە، بە بیرکردنەوەی داهێنەرانە ڕاستی بوون دەردەخەن و دەیانەوێت مرۆڤایەتی بە ناوەڕۆکێکی پێشکەوتووتر بگەیەنن. ئەم مرۆڤانە خواکانی هایدیگەرن، چونکە باوەڕیان بە دەسەڵاتی داهێنان هەیە و بوونیان داگیر نەکراوە. هایدیگەر و نیتشە. یەکێک لە کێشەکانی قۆناغی دووەمی بیرکردنەوەی فەلسەفی هایدیگەر، فەلسەفەی نیتشەیە. هایدیگەر دوو مەبەستی سەرەکی لە تەفسیرکردنی فەلسەفەی نیتشەدا هەیە. یەکەم بەرگریکردنە لە نیتشە و دژوەستانە بەرامبەر ئەوانەی فەلسەفەی نیتشەیان بە زۆر خزانە نێو قەوارەیەکی تەسکی ئایدۆلۆجی نازییەکانەوە. دووەم، هەوڵدانە بۆ ڕوونکردنەوەی نەریتی مێتافیزیکی نیتشە وەکو نەریتێکی زاڵبووی سەردەم بۆ گەیشتن لە واتای بوون. بەرگریکردنی هایدیگەر لە نیتشە لە ڕیزەوانەکانی زانکۆی فرایبۆرگەوە دەست پێدەکات، لە 1936 تاکو 1940 پێشکەشی کردن. دواجار ئەم وانانە بە ئەڵمانی و ئینجا وەرگێڕانە سەر زمانی ئینگلیزی و لە چوار بەرگدا بڵاو کراونەتەوە. ئەم نووسراوەی هایدیگەر لەسەر نیتشە ڕۆڵێکی گرنگی لە زیندووکردنەوەی بیروباوەڕی نیتشەدا بینیوە. هایدیگەر بوێرانە لەو کاتەدا کە نازییەکان لە ئەڵمانیا ئەو پەڕی دەسەڵاتیان هەبووە و نیتشەیان بە پێخەمبەری خۆیان داناوە، هەوڵیداوە فەلسەفەی نیتشە لەم گەندەڵییە ڕامیاری و بەنازیکردنە بپارێزێت. نووسراوی هایدیگەر لەسەر نیتشە لە ساڵی 1950 لە فرانکفۆرت لە چاپ دراوە. جولیان یۆنگ و کێنیت هەینس وەریان گێڕاوەتە سەر زمانی ئینگلیزی و بە ناوی Off the Beaten Track زانکۆی کامبرج لە ساڵی 2002 لە چاپیان داوە. ئەو پرسیارەی لێرەدا خۆی دەسەپێنێت ئەوەیە چۆن هایدیگەر بیرکردنەوەی فەلسەفی نیتشە تەفسیر دەکات؟ چۆن لەو گەندەڵیە ڕامیاریانەش دەیپارێزێت؟ لە ساڵی 1934 چەند مانگێک پاش دانانی هیتلەر بە سەرۆکی ئەڵمانیا، ئەلیزابێتی خوشکی نیتشە، ئەرشیفی نیتشە، لە شاری ڤایمەر دایمەزراند و بۆ بیرکردنەوەی ئەرشیفەکەش هیتلەری بانگ کرد. ئەلیزابێت بە ئاشکرا هیتلەری بە سوپرمانەکەی نیتشە دادەنا و هیتلەریش گەشەی بەم سازشکردنە دەکرد و تەنانەت لە مانگی یانزەی 1935 کە ئەلیزابێت مرد، هیتلەر دوای تەرمەکەی کەوت. نازییەکان لە هەموو لایەنێکەوە هەوڵیان دەدا نیتشە بە فەیلەسوفی خۆیان دابنێن و هانی مامۆستا نازییەکانی بەشەکانی فەلسەفە دەدرا بەرگێکی نازی بە بەری بیرکردنەوەی نیتشەدا بکەن و تەنانەت پەرتووکی زەردەشت وای گوت بوو بە دەقێکی پیرۆز بۆ ئەوان. توێژینەوەکەی هایدیگەر بە پێچەوانەی ئەم هەوڵدانە سەلماندنە بۆ بێتاوانی نیتشە و دوورخستنەوەی لە نازیزم. حەز دەکەم توێژینەوەکەی لەم چەند خاڵەدا ڕوون بکەمەوە. یەکەم، تێگەیشتن لە واتای ویستی هێز وەکو دەسەڵاتی داهێنەرانە. دوو، مرۆڤی بەرز سوپەرمان و بوونی ڕەسەنانە. سێ، تێگەیشتن لە واتای ژیان، بایۆ. لە بیرکردنەوەی فەلسەفی نیتشەدا بوون هیچە. واتە هیچ ڕاستەقینەیەک نییە و ئەوەی هەیە بوونی هەبووەکانی لەسەر وەستابێت ویستی هێزە. ویستی هێز بنەما و ناوەڕۆکی هەموو هەبووەکانە و ئەو ڕاستییەیە کە بەبێ ئەو هیچ شتێک نابێت. ئەم ناوەڕۆکە میتافیزیکییە بنەمایە بۆ هەموو شتەکان و لە شێوازی جیاواز و پلەی بەرز و نزمدا خۆی دەردەخات. بۆ نموونە هێزە سروشتییەکان لە ئاگا بەدەرن و هەندێک جاریش ئەوەندە بە توندی خۆیان دەردەخەن کە دەبنە شێواندنی جۆرێک لە ژیان و بەردەوامیی ژیان. بەڵام لە بوونی مرۆڤدا ویستی هێز هاوکات ئاگامەندە و کوێرانە وەکو هێزە سروشتییەکان ناژی. ڕەوتێکی بێ مەبەست و بێ بەرنامە نییە. ویستی بوونێکی ناتەواوە کە دەیەوێت خۆی تەواو بکات. بۆ گەیشتن بەم مەبەستە پێویستە ویستی هێزی مرۆڤ داهێنەرانە و بەردەوام لە پەرەسەندندا بێت. لەم ڕووەوە بوونی مرۆڤ پاش دامەزراندنی لە سەر ویستی هێز و دانانی ئەو هێزە بە دەسەڵاتی داهێنان دەبێت بە بوونێکی هونەرمەندانە، نەک بوونێکی داگیرکەر و زوڵم سەپێن و چەوسێنەر. هایدیگەر لەو باوەڕەدایە ویستی هێز سەرچاوەی داهێنان و پەرەسەندنە و هێزێکە بۆ دامەزراندن و بەردەوامی بە ڕەسەنیەتی بوون. هێزێکی داهێنەر و ڕەسەنیش نابێت بە دەسەڵاتێکی ڕامیاری داگیرکەر. لێرەدا حەز دەکەم ئاماژە بۆ ئەو خاڵە بکەم کە لە بیرکردنەوەی فەلسەفی نیتشەدا ڕەسەن و ناڕەسەنی بوون لەسەر چۆنیەتیی بەکارهێنانی ویستی هێز ڕادەوەستێت. من لە پێشتر بۆچوونی هایدیگەرم لەم بارەیەوە ڕوون کردۆتەوە، بەڵام هایدیگەر ویستی هێزی بەکار نەهێناوە و جەختی لەسەر دامەزراندنی پڕۆژەکانی بوون کردووە. ئەگەر دازاین سەربەستانە پڕۆژەکانی بوونی هەڵبژێرێت، ئەوا بوونێکی ڕەسەنی هەیە و داگیر نەکراوە. بە پێچەوانەی ئەمەشەوە بوونی ناڕەسەن دەکرێت بۆ نیتشەش ڕەسەنی تاکێک دەکەوێتە سەر سەقامگیرکردن و پەرەسەندنی ویستی هێزی بە شێوەیەکی سەربەستانە و بەبێ ئەوەی دەسەڵاتێکی بەرزتر ناچاری بکات. بۆ ئەم مەبەستەش یان مسۆگەرکردنی ڕەسەنیەتی بوون و سەربەستی مرۆڤ نیتشە خوا دەکوژێت. ئەم فەیلەسوفە لەو باوەڕەدایە گەیشتن بە ڕەسەنیەتی بوون و مسۆگەرکردنی سەربەستی کە دەبنە زەمینە بۆ لەدایکبوونی مرۆڤی بەرز واتە سوپەرمان بە ڕووخاندنی دەسەڵاتە داگیرکەرەکان دەست پێدەکات. گەورەترین دەسەڵاتی داگیرکەریش بۆ ماوەیەکی دوورودرێژ ناپێویستانە لەنێو کەلتوری شارستانیەتدا مابێتەوە دەسەڵاتی خوایە بۆ ئەوەی مرۆڤ ڕەسەن و سەربەست بێت یان سوپەرمان لەدایک بێت پێویستە خوا بمرێت. ئەی مرۆڤی بەرز فێربە. خەڵکی نێو بازاڕ باوەڕیان بە مرۆڤی بەرز نییە. بۆ ئەوان ئێمە هەموو یەکسانین. بە دیدی ئەوان مرۆڤی بەرز نییە. لەبەردەم خوادا هەموومان یەکسانین. بەڵام خوا مردووە. ئێستا خوا مردووە. ئەی مرۆڤی بەرز. بوونی خوا مەترسییەکی گەورەیە بۆ تۆ. مردنی خوا و چۆڵکردنی ئەو جێگایەی لە نێو بیر و کەلتووری بیردا داگیری کردووە، مەرجێکی سەرەکییە بۆ لەدایکبوونی مرۆڤی بەرز. هایدیگەر گوتەنی، تاکو ئەو جێگەیە چۆڵ نەکرێت، مرۆڤ ناتوانێ لەسەری جێنشین بێت و لافی بەرزی لێ بدات. مرۆڤی بەرز یان باشتر وایە بڵێین مرۆڤە بەرزەکان سەربەست و ڕەسەن و داهێنەرانە دەژین. ئەوان دوای کەلتوری بازاڕی و بەها باوەکانی کۆمەڵ ناکەون و نایانەوێت ببن بە یەکێک لەو خەڵکەی نێو ڕەوە ڕامیاری و ئایدۆلۆجیەکان. بوون لە نێو بازاڕ و شوێن کەوتنی کەلتوری بازاڕی لە هەر شێوازێکدا بێت، ڕامیاری یان ئاینی و کۆمەڵایەتی، ڕەتدانەوەی ڕەسەنیەت و سەربەستی مرۆڤە. لەم پێگەیەوە مرۆڤە بەرزەکانی نیتشە بە پێچەوانەی مرۆڤە نزمەکانەوە خاوەنی بیر و بەهاکانی خۆیانن کە بەردەوام لە پەرەسەندن و گۆڕانکاریدان. مرۆڤە بەرزەکان بکوژە نازییەکان نین. ئەو مرۆڤانەن دەیانەوێت مرۆڤایەتی لە ئاستێکی نزمەوە بەرەو ترۆپکی بەرزایەتی بوون بەرن و دەیانەوێت مرۆڤایەتی ئەمڕۆ ڕەت بکەن. بۆ هایدیگەر مرۆڤی بەرزی نێو بیرکردنەوەی فەلسەفی نیتشە ڕەتدانەوەیەکی بەردەوام و نەبڕاوەیە. ئەم مرۆڤە لە هیچ قۆناغێکی بووندا ڕەزامەندانە ناژی و ئەو قۆناغە بە دوا قۆناغ و ترۆپکی ژیان دانانێت. لەم پرۆسەی ڕەتدانەوە نەبڕاوەیەدا بێجگە لە ڕەتدانەوە هیچ ڕاستییەکی دیکە نەگۆڕ و ڕەها نییە. مرۆڤی بەرز لە نێو ئەم پرۆسەیەدا بەردەوام بەهاکان هەڵدەوەشێنێتەوە و بەهای نوێتر دادەمەزرێنێت. هەڵوەشاندنەوەی بەهاکان. یان بێ بەهاکردنی بەهاکان شێوازێکی پێشکەوتنخوازانە بە بوونی مرۆڤی بەرز دەبەخشێت و ڕێگە بە مرۆڤی بەرز نادات لە قۆناغێکی مێژوویی دیاریکراودا گیر بخوات و دەستە و تاقمێک بەهای کۆمەڵایەتی یان ڕامیاری بە دوا بەها دابنێت. بێگومان مرۆڤێکیش بەم جۆرە لە واتای بوون و بەهاکان تێبگات خۆی ناکات بە خاوەنی ئایدۆلۆژییەکی خۆ بەهەقزان و هاوبیروباوەڕی ئەو مرۆڤانەی لە قۆناغێکی مێژوودا دەچەقن و گیر دەخۆن و ئەو قۆناغە و بەهاکانی بە بەرزترین و پیرۆزترین کاڵای بوون دادەنێن. گیرخواردن و شوێنکەوتنی ئایدۆلۆجی و بەهایەکی نەگۆڕ و ڕەها لە هەڵوێستی ژیانی مرۆڤە نزمەکانەوە یان نیتشە گوتەنی مرۆڤە ناشرینەکاندایە. نیتشە یەکێکە لەو بیریارانەی بوونی مرۆڤ بە ناوەڕۆکێکی هۆشەکی ناگەڕێنێتەوە و دژی نەریتی میتافیزیکی دێکارتی ئەو ناوەڕۆکە بە هیچ دادەنێت. ئەمەش ئاکامێکی لۆجیکمەندانەی ڕەتدانەوەی بوونی سەردەمێکی هۆشەکییە لە مێتافیزیکی هیچگەرایەتی نیتشەدا. مادامەکی خوا نییە یان ئەو ناوەڕۆکە هۆشەکییە مێتافیزیکییە نییە کە دەبێت بە سەرچاوەی ژیان و بوونی هەموو شتێک، ئەوا بوونی مرۆڤیش لە ناوەڕۆک بەدەرە و لەسەر ناوەڕۆکێکی هۆشەکی ڕانەوەستاوە. ئەم بوونە بایۆلۆجی و ویستی هێزە. ئەم بۆچوونە بایۆلۆجییەی نیتشە لەلایەن نازییەکانەوە تەفسیرێکی زانستانەی بۆ کرا و بۆ پاکسازی کردنی ڕەگەزیی ئەڵمانی خستیانە گەڕ. هایدیگەر لە بەرگی سێیەمی پەرتووکەکەیدا لەسەر نیتشە هەوڵی داوە مەبەستی نیتشە لەم بۆچوونە و واتای بایۆلۆجی لە فەلسەفەکەیدا ڕوون بکاتەوە. هایدیگەر بۆ هەڵوەشاندنەوەی تێگەیشتنی نازییەکان لەم لایەنەی فەلسەفەی نیتشە بۆ سەرچاوەی زاراوەی بایۆلۆجی لە زمانی یۆنانیدا گەڕاوەتەوە و لەوێوە واتای ئەم زاراوەیە و مەبەستی نیتشە لە بەکارهێنانی ئەم زاراوەیە و تێنەگەیشتنی نازییەکان لە نیتشە ڕوون دەکاتەوە. بە بۆچوونی هایدیگەر بەکارهێنان و واتای بایۆلۆجی لەلایەن نیتشەوە لە واتا زانستییەکەیەوە جیاوازە. نیتشە وەکو زانستکارێک مامەڵە لەگەڵ زاراوەکەدا ناکات و فەلسەفیانە لێی دەکۆڵێتەوە. ئەم زاراوەیە یۆنانییە و لە دوو بەش پێکهاتووە، بایۆ و لۆجی. بەشی یەکی زاراوەکە بایۆ لە زمانی یۆنانیدا واتای ژیان دەبەخشێت. بەشی دووەمیش لۆجی واتە گوتار، لێکۆڵینەوە، کە دەخرێتە پاش زۆر وشەی دیکە وەکو سایکۆلۆجی، سۆسیۆلۆجی و فیلۆلۆجی، ئەمڕۆ زانستەکان یان لە بواری تەسکی زانستدا بایۆلۆجی ئەو زانستەیە کە لە چیەتی و کارکردنی ئەندامەکانی لەشە زیندووەکان دەکۆڵێتەوە، بۆ نموونە ئەم زانستە بۆمان باس دەکات دڵی مرۆڤ چۆن کار دەکات و خوێن بەسەر لەشدا دابەش دەکات. فەلسەفەی نیتشە بایۆلۆجی زانستانەی بوار تەسک نییە و هەوڵدانە بۆ تێگەیشتن لە واتای ژیان. ئامانجی نیتشە لەم هەوڵدانە ناسینی ئەندامەکانی لەش و کارکردنیان نییە، بەڵکو واتای ژیان و ڕاستی ژیانە بۆ مرۆڤ. بەتایبەتی مرۆڤی بەرز یان ژیانە بە بەرزی. مەبەستی نیتشە لە بایۆلۆجی فەلسەفیانەیە و دەیەوێت بە ڕێگەی ئەم زاراوەیە مەبەستی ژیان دەربخات، چونکە ویستی هێز هاوکات ویستی ژیانیشە، پێشخستنی ژیانیش ناوبردنی کەسانی دیکە و ڕووخاندنی ژیان نییە، پەرەسەندنێکی بەردەوامە بۆ گەیشتن بە داهاتووێکی گەشاوەتر. هایدگەر لە هەڵبژاردنی فەلسەفەی نیتشە بۆ زنجیرەیەک لە وانەکانی بە تەنیا بۆ بەرگریکردن لە بۆچوونەکانی نییە. نیتشە بۆ هایدیگەر جێگەیەکی گرنگ و سەرەکی لە مێژووی بیرکردنەوەی فەلسەفیدا داگیر کردووە. ئەوەمان بۆ ڕوون دەکاتەوە کە سەردەمەکەمان یان تێڕوانینی مێتافیزیکی سەردەمەکەمان سەردەمی تەکنەلۆجیا بەردەوامییەکە لە ئەفلاتوونەوە بۆ نیتشە. بێگومان بۆ زۆر کەس ئەم بۆچوونەی هایدیگەر ناڕەوایە، چونکە نیتشە لە زۆر شوێندا دژی ئەفلاتوونە. بۆچوونەکەی هایدگەر بەسراوە بە تێگەیشتنی هایدگەر لە مێتافیزیکی هیچگەرایەتی. هیچگەرایەتی بە دیدی هایدیگەر لە ڕەتدانەوەی بوونی سەدەمی هۆشەکیدا سەرهەڵنادات. وابەستە بە تێگەیشتنمان لە ڕاستیی بوون و دانانی بوون بە هیچ. گەڕانەوە بۆ شتێکی دیکە وەکو فۆرمە بەرزەکان. ویستی ژیان یان ویستی هێز. بێجگە لە بوون بۆ بنەڕەتی هەموو شتێک لە سەرەتاوە لەوە دواین کە بیریاران لە ئەفلاتوونەوە بوون یان وەکو بنەڕەتی هەموو شتێک فەرامۆش کردووە و لە شتێک کۆڵراونەتەوە کە ئەو شتەش. لەسەر بوون ڕادەوەستێت. ئەمەش لە بیرکردنەوەی فەلسەفی هایدیگەردا ئاکامی ئەو بۆچوونەیە کە بوون بە هیچ دادەنێت و فۆرمە بەرزەکان یان ویستی هێز دەکات و بە بنەڕەت و ناوەڕۆکی هەبووەکان. لەم ڕوانگەیەوە و تەفسیرکردنی مێژووی فەلسەفە لە ئەفلاتوونەوە لەم شێوەی فەرامۆشکردنە و ئاوڕنەدانەوە لە بوون و دانانی بوون بە هیچ، مێتافیزیکی هیچگەرایەتی لە ئەفلاتوونەوە سەر هەڵدەدات و بە نیتشە کۆتایی دێت. نیتشە دوا بیریاری مێتافیزیک و فەیلەسوفێکی هیچگەرایەتی لەگەڵ خۆیدا نەریتی مێتافیزیکی هیچگەرایەتی لە سەردەمەکەماندا سەقامگیر کردووە. جارێکی دیکە نیتشە ئاماژەی بۆ بوون نەکردووە و شتێکی دیکەی خستووەتە جێگەی ئەم بنەڕەتە لە بنەڕەت بەدەرە. هایدیگەر هیچگەرایەتی نیتشەی بە کلاسیکی ناوزەند کردووە، کە بە بۆچوونی من دەگەڕێتەوە بۆ پەیوەندی هیچگەرایەتی نیتشە بە فەلسەفەی ئەفلاتوونەوە. من بە پێچەوانەی هایدیگەرەوە لە نووسراوەکەمدا لەسەر نیتشە هیچگەرایەتییەکەی ئەم فەیلەسوفەم بە بەرنامەگەری داناوە. بەرنامەگەری میتافیزیکی نیتشەش لە سەر ئەم زەمینە ڕادەوەستێت کە ڕەتدانەوە و ڕەتکردن دەبن بە دوو کۆڵەکەی ئەستوور و ویستی هێز لە ڕێگەیانەوە خۆی بە داهاتوو دەگەیەنێت. لێرەدا ئەو خاڵەشم ڕوون کردۆتەوە کە هیچگەرایەتی نیتشە بە تایبەتی لە مێژوودا خۆی بەو دیو هیچگەرایەتی دەگەیەنێت و بەرنامە بۆ ژیان دادەنێت. ئەمەش جیاوازیەکی بنەڕەتی لە نێوان هیچگەرایەتی نیتشە و شۆپنهاوەردا دەستنیشان دەکات و یەکەمیان بە ڕووناکبین و دووەمیان بە ڕەشبین دەخوێنێتەوە. فەلسەفەی نیتشە لەسەر پێنج کۆڵەکە ڕاوەستاوە، مردنی خوا، هەڵوەشاندنەوەی بەهاکان، ویستی هێز، مرۆڤی بەرز و گەڕانەوەی هەمیشەیی. هایدیگەر لە تەفسیرکردنی ئەم پێنج کۆڵەکەیەدا ئەوە دەردەخات کە بیرکردنەوەی فەلسەفی نیتشە و ئایدۆلۆجی نازییەکان بە یەکدی ناگەن. ئەم پێنج کۆڵەکەیە لەسەر یەک زەمین داکوتراون و پەیوەندی زەروورییان لەگەڵ یەکدیدا هەیە. هیچ کامیان بە تەنیا و بەبێ ئەوانی دیکە واتاکەی خۆی تەواو ناکات. لە هەموویان گرنگتریش مردنی خوایە کە دەبێت بە پێشمەرج بۆ چوار کۆڵەکەکەی دیکە. ئەمەش پێویستییەکی ئۆنتۆلۆجییە. بە مردنی خوا هەموو بەها هەمەکی و نەگۆڕەکان هەڵدەوەشێتەوە و مرۆڤی بەرز لەدایک دەبێت و ویستی هێزیش ئەو مرۆڤە بەرەو ترۆپکە بەرزەکانی داهاتوو دەگەیەنێت. بەڵام ئەو پرسیارەی لێرەدا سەرهەڵدەدات ئەوەیە کە مردنی خوا چ پەیوەندییەکی بە گەڕانەوەی هەمیشەییەوە هەیە؟ لەگەڵ مردنی خوادا پەیوەندییەکانی نێوان زەمین و ئاسمان دەپچڕێت. گۆڕانکارییە مێژوویەکان لە ئاسمانەوە بەرەو زەمین و لە زەمینەوە بەرەو ئاسمان ناکەونە ڕێ. گۆڕانکارییەکان داهێنراوی مرۆڤی بەرزن کە لەسەر زەمین جێنشین بووە. زەمین خاکی مرۆڤی بەرزە و ئاسمانیش ئەو جیهانە بەرزە نییە مرۆڤی بەرز ناچار بکات و دەسەڵاتی داگیر بکات. مرۆڤ و زەمین، مرۆڤ و خاک، مرۆڤ و مێژوو تەواوکەری یەکدین. مرۆڤی بەرز لە سەر زەمین گۆڕانکارییەکان دەهێنێتە کایەوە و مێژوو دەنووسێتەوە، گۆڕانکارییەکانیش لە زەمینەوە بۆ زەمین خەسڵەتی سووڕانەوە و خولەی نێوبازنەیی وەردەگرێت، کە هەموو خاڵێک لەم خولەیەدا چەند بار دەبێتەوە و چەند جارێک دەگەڕێتەوە بۆ شوێنی خۆی. سەرەنجامی توێژینەوەکەی هایدیگەر بۆ فەلسەفەی نیتشە لە چەند خاڵێکی گرنگدا کۆدەبێتەوە. هایدیگەر بوێرانە و بە تێکڕا دژی بەنازیکردنی فەلسەفەی نیتشەیە. نیتشە بە فەیلەسوفی ژیان دادەنێت، کە بۆ پەرەسەندنی ژیان بە ڕێگەی ویستی هێز نەک ڕووخاندن و تێکشکاندنی ژیان هەوڵی داوە. بوونی مرۆڤی بەرز واتە سوپەرمان بوونێکی ڕەسەنە و هێزێکی ڕەتدانەوە و ڕەتکردنی بەردەوامە. بوونێکە دژی کەلتوری بازاڕی و بەها نەگۆڕ و بەسەردا سەپێنراوەکان ڕادەوەستێت. لە پرۆسەی ڕەتدانەوە و ڕەتکردندا هەڵوەشاندنەوەی بەهاکان پرۆژەیەکی سەرەکی ئەم بوونەیە. لە ژیانی مرۆڤی بەرزدا هیچ بەهایەک دوا بەها و هیچ قۆناغێکی مێژوو دوا قۆناغ نییە. مێتافیزیکی هیچگەرایەتی نیتشەش کە کلاسیکییە، دوا قۆناغی بیرکردنەوەی هیچگەرایەتی و سەرەتای سەرەتایەکی نوێیە و نیتشەش دوا بیریاری تازەگەرییە. خۆشەویستانی من لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی ئەم تراکە و کۆتایی خوێندنەوەی لاپەڕەکانی بەشی پێنج، بەڵام کتێبەکە درێژەی هەیە و ئێوە هاوڕێم بن بۆ بەشەکانی تر. خوێنەرانی ئازیزی من سڵاوتان لێبێت، لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی شەشەم. بە ناونیشانی کاریگەرێتی هایدیگەر لە سەر بیرکردنەوەی فەلسەفی سەردەم لە کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی لاپەڕە 237. هەندێک جار کاریگەرێتی بیرکردنەوەیەکی فەلسەفی ڕاستەوخۆ لە تەمەنێکی کورتدا دەردەکەوێ و کاردەکاتە سەر نەریتی سەردەمەکەی. نموونەی ئەم جۆرە کاریگەرێتیەش لە فەلسەفەی دیالێکتیکی هیگڵ و تەفسیری مارکسی بۆ مێژوو بە ئاشکرا دەبینرێت. هیگڵ و مارکس توانیان لە سەردەمی خۆیان و پاش مردنیان لە تەمەنێکی کورتدا گۆڕانکاریەکان لە بۆچوونی مرۆڤ بۆ بوون بخەنە گەڕ. جاری واش سەرهەڵدانی ئاکامی کاریگەرێتیەکە درێژخایەن بووە. فەلسەفەی کانت بۆ نموونە ماوەیەکی درێژی پێویست بوو تاکو توانی لە بواری بیرکردنەوەی ئەکادیمیدا گۆڕانکاری دابهێنێت. هایدیگەر یەکێکە لەو بیریارانەی کە کاریگەرێتیەکەی لە سەر بیرکردنەوەی فەلسەفی سەردەمەکەی و دوای مردنیشی دەخرێتە ڕیزی کاریگەرێتی هیگڵ و مارکسەوە بە سەر مێژووی بیرکردنەوەدا. بۆچوونە ئۆنتۆلۆجییەکانی هایدیگەر وەکو ئۆنتۆلۆجی بنەڕەتی و فینۆمینۆلۆجی، ئۆنتۆلۆجی و شیکردنەوەی بوونگەرایەتی بوونی مرۆڤ و تێگەیشتنی لە ناوەڕۆکی تەکنەلۆجیا و هونەر ئاسۆیەکی بەرفراوانی بیرکردنەوەی کردۆتەوە. کەم بیریار هەن لە سەردەمەکەماندا یار و نەیارانە لە سەر بۆچوونەکانی هایدیگەر نەدوابێتن و خۆیان بە یار یان نایار دانەنێن. ژمارەیەکی گەورە لە بیریارانی سەردەمەکەمان وەکو جان پۆڵ سارتەر، مۆریس میرلۆ پۆنتی، ئیمائیل لێڤیناس، پۆڵ تیلیچ، ئۆرتیگا گایست، ڕادۆڵف بەلتمان، هانا ئارنت، هەربەرت مارکۆس، هانس جۆناس، کارڵ لویس، هانس، جۆرج گادەمەر، میشێل فوکۆ، جاک دێریدا، جان دۆریلارد، مۆریس بلندکۆت، هیوبەرت درایفوس، جاک لاکان، ڕیچارد ڕۆرتی و چارلس تەیلەر و گەلێکی دیکەش کەوتوونەتە ژێر کاریگەرێتی هایدیگەرەوە. بێگومان لە پڕۆژەی نووسینی پەرتووکێکدا بەتایبەتی لە بەشێکیدا ناکرێت لە سەر هەموو ئەم بیریارانە بدوێین. بۆ ڕوونکردنەوەی کاریگەرێتی هایدیگەر بە سەر سەردەمەکەمانەوە چەند بیریارێکیان هەڵدەبژێرم و هەندێک لایەنی کاریگەرێتیەکەی ئاشکرا دەکەم. بۆ ئەم کارەش بە پێویستی دەزانم لەو بیریارانەوە دەست پێ بکەم کە کاریگەرێتیەکەی هایدیگەر ڕاستەوخۆ و بە زەقی لە نێو بیرکردنەوەی فەلسەفییاندا خۆی دەرخستووە و بە ئاسانی دەناسرێتەوە. هایدیگەر ڕاستەوخۆ کاری کردۆتە سەر بزووتنەوەی فەلسەفی بوونگەرایەتی فەڕەنسا. ئەم کارتێکردنەش لە ڕێگەی سارتەرەوە بووە. بەڵام وەکو میسارۆس دەڵێت، سارتەر بەو شێوەیەی بە ئاشکرا ئاماژە بۆ کاریگەرێتیی هیگڵ بەسەر مارکسەوە دەکات، باسی کاریگەرێتی هایدیگەر بەسەر بیرکردنەوەی فەلسەفی خۆیەوە ناکات. سارتەر بێجگە لەوەی بە نووسەرێکی گەورە ناسراوە و لە ساڵی 1964 خەڵاتی نۆبڵی پێدراوە و وەرینەگرتووە، یەکێکە لە پێشەوایانی فەلسەفەی بوونگەرایەتی و لەگەڵ سیمۆن دی بۆڤوار و میرلۆ پۆنتیدا ڕۆڵێکی گرنگیان لە پێشخستنی ئەم بزووتنەوە فەلسەفیەدا بینیوە. سارتەر یەکەمجار لەگەڵ فێرگەی فەلسەفی فینۆمینۆلۆجی هورسڕڵدا ئاشنا بووە، لە دواییشدا هایدیگەری ناسیوە. ئاشنابوونی سارتەر لەگەڵ فێرگەی فینۆمینۆلۆجیدا بە ڕێگەی ڕایمۆند ئارۆنەوە بووە. سیمۆن دیبۆڤوار دەگێڕێتەوە کە ئارۆن پاش گەڕانەوەی لە ئەڵمانیا لەگەڵ سارتەر و سیمۆندا لە قاوەخانەیەک یەکتری دەبینن. سارتەر لە سەر بۆچوونە فەلسەفیە نوێکانی دەدوێت و ئارۆنیش نزیکی بۆچوونەکانی لە فێرگەی فینۆمینۆلۆجییەوە بۆ سارتەر باس دەکات و فینۆمینۆلۆجی پێ دەناسێنێت. ئارۆن لە ئەڵمانیا فەلسەفەی خوێندووە و خوێندکاری هۆسڕڵ بووە. سارتەر پاش ئەم چاوپێکەوتنە پەرتووکەکەی ئیمانوئێڵ لێڤیناس لە سەر فینۆمینۆلۆجی دەکڕێت. هەروەها سارتەر داوا لە ئارۆن دەکات ساڵێک لە جێگاکەی مامۆستایەتی بکات و ئەمیش بۆ لێکۆڵینەوە بڕوات بۆ ئەڵمانیا. ئارۆن بە داواکەی سارتەر ڕازی دەبێت و لە ساڵی 1940 سارتەر بۆ ساڵێک دەڕواتە خوێندنگای فەڕەنسا لە بەرلین و لەبەر ڕۆشنایی فەلسەفەی فینۆمینۆلۆجیدا نووسراوەکەی دەنووسێت. لەم سەردانەدا سارتەر لە شاری بەرلین ماوەتەوە و بۆ فرایبۆرگ کە هوسڕڵ و هایدیگەری تیا ژیاوە نەچووە. ناسینی هایدیگەریش دەگەڕێتەوە بۆ ساڵی 1940 و بەدیل گرتنی سارتەر لەلایەن ئەڵمانیاوە. لەم ساڵەدا سارتەر بەدیل دەگیرێت و دواجار لە ئۆردۆگای ستالاچ ئێکس ئلێڤن نزیک شاری تریەر دادەنرێت. چەند کەشیشێک ڕۆژانە سەردانی ئۆردۆگاکە دەکەن و لەگەڵ سارتەردا ئاشنا دەبن. پاش چەند گفتوگۆیەکی فەلسەفی، یەکێک لە کەشیشەکان پەرتووکی بوون و کاتی هایدیگەر بە نهێنی دەدات بە سارتەر. پاش خوێندنەوەی پەرتووکەکە سارتەر دەکەوێتە ژێر کاریگەرێتی هایدیگەر و دەبێت بە یەکێک لە شوێنکەوتوانی فەلسەفەکەی. لە یاداشتنامەکەیدا ڕۆژی 23 نیسانی ساڵی 1940 دوای بەربوون و گەڕانەوەی بۆ فەڕەنسا دەنووسێت، ڕۆمانەکەم ڕشانەوە هۆسڕڵانەیە، بەڵام من ئێستا خۆم بە لایەنگری هایدیگەر دادەنێم. پاش جەنگی جیهانی دووەم و داگیرکردنی ئەڵمانیا لەلایەن هێزە فرەنەتەوەیەکانەوە، ناوچەی خوارووی ئەڵمانیا و فرایبۆرگ کەوتە ژێر دەستی فەڕەنسا. چەند ئەفسەرێکی فەڕەنسی چەند بەرهەمێکی هایدیگەریان خوێندبۆوە و سەردانی ئەم بیریارەیان دەکرد. یەکێک لەم نووسەرانە بە ناوی فریدریک دە تاوارنیکی هەوڵدەدات پەیوەندی نێوان هایدیگەر و سارتەر دروست بکات و چاوپێکەوتنێکیان بۆ ڕێکبخات. ئەم پلانەی تۆوارینیکی لەبەر سەختی هاتوچۆکردن و ڤیزا بۆ سەفەرکردن لە ئەڵمانیاوە بۆ دەرەوە یان لە دەرەوە بۆ ئەڵمانیا ڕێنەکەوت. بەڵام هایدیگەر و سارتەر بە نامە لەو کاتەوە پەیوەندییان لەگەڵ یەکتریدا هەبووە. هایدیگەر لە نامەیەکیدا بۆ سارتەر دەنووسێت، ئومێدەوارم پێکەوە بتوانین بیرکردنەوە بۆ ئەو ئەزموونانە بگەڕێنینەوە کە مێژوو تۆمار دەکەن و مرۆڤی سەردەمیش لەو جێگەیەدا دابنێین کە پەیوەندییەکی ڕەسەنانەی بە بوونەوە هەبێت. لە کۆتایی ساڵی 1952، دوانزە ساڵ پاش خوێندنەوەی پەرتووکەکانی هایدیگەر و نامەگۆڕینەوە بۆ یەکەم جار سارتەر بۆ سەردانی هایدیگەر بۆ فرایبۆرگ ڕۆیشت. هایدیگەر لە زۆر لایەنەوە لەگەڵ بۆچوونە فەلسەفییەکانی سارتەردا هاوڕا بووە و ڕەخنەی لە چەند لایەنێکیش گرتووە. سارتەریش بە هەمان شێوە. هەرچەندە هایدیگەری بووە، لەسەر چەند کێشەیەکیش لەگەڵ هایدیگەردا ڕێنەکەوتووە. پاش کۆڕەکەی سارتەر لە سەر بوونگەرایەتی و مرۆڤایەتی جان بیۆفێرتس، یەکێک لە شوێنکەوتوانی فەلسەفەی هایدیگەر لە فەڕەنسا نامەیەک سەبارەت بە کۆڕەکەی سارتەر بۆ هایدیگەر دەنووسێت و لەبارەی پەیوەندی فەلسەفەی بوونگەرایەتی هایدیگەر بە مرۆڤایەتییەوە دەپرسێت. هایدیگەریش بە نامە وەڵامی جان بیۆفێر دەداتەوە و ئەم نامەیەش بە ناوی نامەیەک لەسەر مرۆڤایەتی بڵاو کراوەتەوە. هایدیگەر لەو نامەیەدا دوو ڕەخنەی لە سارتەر گرتووە. یەکەم، هایدیگەر لەو باوەڕەدایە سارتەر خۆی لە کاریگەرێتی دێکارت ڕزگار نەکردووە. وەرگێڕانی کۆجیتۆ دێکارتیەکەش لە ناوەڕۆکەوە بۆ بوون گۆڕانێکی مێتافیزیکی بنەڕەتی نەهێناوەتە کایەوە. سارتەر خەسڵەتی بنەڕەتی بوونگەرایەتی بە جۆرە دەستنیشان دەکات، بوون پێش ناوەڕۆک دەکەوێت. لەم دەستەواژەیەدا بوون و ناوەڕۆک لە سەرچاوە مێتافیزیکیەکانەوە وەرگیراون کە لە سەردەمی ئەفلاتونەوە بەکارهێنراون و ناوەڕۆک لە پێشتر دانراون. سارتەر دەستەواژەکەی وەرگێڕاوە، بەڵام وەرگێڕانی دەستەواژەیەکی مێتافیزیکی وەکو خۆی مێتافیزیکیانەیە و سارتەر لەگەڵ ئەو شێوە میتافیزیکیەدا دەمێنێتەوە کە ڕاستی بوون لەبیر دەکات. ڕەخنەی دووەمی هایدیگەر دەگەڕێتەوە بۆ شێوەی مامەڵەکردنی سارتەر لەگەڵ خۆدا. بە دیدی هایدیگەر سارتەر زیاتر جەخت لە سەر خۆگەرایەتی دەکات و کەمتر ئاوڕی لە بابەتگەرایەتی داوەتەوە. ئاشکرایە سارتەر خۆی بە لایەنگر و پارتیزانی هایدیگەر داناوە، پەرتوکەکەشی بوون و نەبوون کە توێژینەوەیەکی ئۆنتۆلۆجی فینۆمینۆلۆجیانەیە کاریگەرێتی هۆسڕڵ و هایدیگەری بەسەرەوە دیارە و لە زۆر شوێنیشدا سارتەر ئاماژەی بۆ بۆچوونە فەلسەفیەکانی هایدیگەر کردووە. بەڵام زمانی فەلسەفی سارتەر هایدیگەری نییە و ئەم بیریارە هایدیگەر گوتەنی لەژێر کاریگەرێتی نەریتی دێکارتیدا ماوەتەوە و زمانی فەلسەفی دێکارت و هیگڵ بۆ دەربڕینی بیروباوەڕە فەلسەفیەکەی بەکاردێنێت. ئەمەش بۆ هایدیگەر گۆڕانکارییەکی بنەڕەتی ناهێنێتە کایەوە. زمانی فەلسەفی بەسراوە بە بیرکردنەوەی فەلسەفییەوە. بۆ بەرپاکردنی شۆڕشێکی فەلسەفی بە سەر نەریتی زاڵبووی دێکارتی و فەلسەفەی تازەگەرایەتیدا، پێویستە زمانە فەلسەفیەکەشمان بگۆڕین و زمانێکی نوێ بۆ دەربڕینی بیرکردنەوە شۆڕشگێڕانە فەلسەفیەکەمان دامەزرێنین. لەبەرئەمەشە هایدیگەر زمانێکی فەلسەفی نوێ لە شیکردنەوە بوونگەرایەتیەکەی بوونی مرۆڤدا داهێناوە و زاراوەی خۆ بۆ نموونە بۆ بوونی مرۆڤ دانانی و ئەم بوونەی بە دازاین بوون لێرە ناساندووە. سارتەر لە ناسین و شیکردنەوەی ئەم بوونە بۆ زمانی فەلسەفی هیگڵ گەڕاوەتەوە و بوون بۆ خۆی بەکارهێناوە. بوونی مرۆڤ لە فەلسەفەی هیگڵدا خۆیەکی ئاگامەندە و خۆ ئاگایە. واتە ئاگای لە بوونی خۆیەتی و بوونێکە بۆ خۆی. هەبووەکانیش وەکو مێز و درەخت و پەرتووک، لە ئاگا بەدەرن و خۆ ئاگا نین و پڕ و تەواون و بوونێکن لە نێو خۆیاندا گیریان خواردووە و بە چی دیکە نابن. هەروەها سارتەر گەیشتۆتە ئەو ئاکامەی کە بوونی مرۆڤ یان تاک تەنیا بوون بۆ خۆی نییە. هەموو تاکێک بوونێکە لە بەردەم بوونی تاکێکی دیکەدا. تاکی دیکە بوونی ئەم دەناسێ و بە گوێرەی ناسینەکە مامەڵەی لەگەڵدا دەکات و دەبێت بە بوونێک بۆ ئەو. بوون یەکسانە بۆ کەسانی دیکە. بە بیروڕای من جیاوازییەکی سەرەکی نێوان هایدیگەر و سارتەر لەگەڵ بوون بۆ کەسانی دیکەی سارتەردا سەر هەڵدەدات و دوو شێوازی فەلسەفەی کۆمەڵایەتیشمان بۆ دیاری دەکات. لە شیکردنەوە بوونگەرایەتیەکەی هایدیگەردا بوونی کەسانی دیکە پێشمەرجێکی ئۆنتۆلۆجییە بۆ بوونی من. من بەبێ ئەوان نابم. بوونیشم لەگەڵ ئەواندا دوو شێوازی هەیە، ڕەسەن و ناڕەسەن. لە هەردوو شێوازەکەدا من بە نیگەرانییەوە مامەڵە لەگەڵ ئەواندا دەکەم. ئەمەش ئەوە دەرناخات کە بوونی من لەگەڵ ئەواندا بێ ناکۆکی و بەرەنگارییە. هەوڵدانی من بۆ چەسپاندنی ڕەسەنیەت و مانەوەی ڕەسەنیەتی بوونم، من دەخاتە نێو بەرەنگاری و ناکۆکییەوە. ئەم بۆچوونە نزیکبوونەوەیەکە لە بۆچوونەکەی هیگڵ و تەفسیری هیگڵ بۆ مێژوو. نکۆڵی لەوە ناکرێت کە هایدیگەر بەبێ ئاماژەکردنی بۆ هیگڵ لە توێژینەوەکەیدا ئاوڕی لێداوەتەوە. بەڵام نزیکبوونەوەی سارتەر لە هیگڵەوە لەسەر ئەم کێشەیە تەنیا ئاوڕدانەوە نییە و لەژێر کاریگەرێتی تەفسیری هیگڵدا بۆ مێژوو و بناغەی فەلسەفە کۆمەڵایەتییەکەی دامەزراندووە. دیالەکتیکی کۆیلە و خاوەن کۆیلە لە فینۆمینۆلۆجی هۆشدا بووە بە قاڵب بۆ داڕشتنی کەرەسەی بیرەکانی. لە فەلسەفەی کۆمەڵایەتی سارتەردا تاکەکانی نێو کۆمەڵ یان بوون بۆ خۆ هاوکات بوون بۆ کەسانی دیکەیە. ئەم دوولایەنەی بوونی مرۆڤ، بوون بۆ خۆ و بۆ کەسانی دیکە کێشەی ناکۆکی و زۆرانبازی دەهێنێتە کایەوە. ژیانی کۆمەڵایەتیمان لە شێوازی چینایەتیدا، دەزگا و تاکەکان، نێرینە و مێیینەدا هەمیشە لە نێو ناکۆکیدایە، کە دەبێتە هۆی سەرهەڵدانی زۆرانبازی لە نێوانیاندا و تێکۆشان لە پێناوی سەربەستیدا دەردەخات. تاک بە بەردەوام لە نێو ناکۆکیەکان و زۆرانبازیدا دەژی. تەنانەت خۆشەویستی یان پەیوەندی سێکسی نێوان تاکەکانی کۆمەڵیش بەشێکە لەم زۆرانبازییە کە تێیدا لایەنێک دەیەوێت لایەنەکەی دیکە داگیر بکات. لە ئاکامدا بەیەکبوون دەبێت بە کێشەیەکی مەحاڵ، چونکە بۆوەی دوو لایەنی ناکۆک و دژوەستاو لە زۆرانبازییەکەیاندا ببن بە یەک لایەن، دەبێت ئەویدی لەناو بەرێت و جیاوازییەکان بسڕێتەوە. جیاوازییەکانیش فەوتانی ئەویدی و بڕوانەکردنە بە بوونی وەکو شتێکی جیاواز و گەیشتنە بە ناسنامەیەکی ڕووتکراوە. ئەم جۆرە ناسنامەیەش لە نێو شێوازی بیرکردنەوەی فەلسەفی بوونگەرایەتیدا جێگەی نابێتەوە و هەموو ناسنامەیەک لێکچوونێکە کە تیایدا جیاوازییەکان پێکەوە دەژین. بێگومان هیگڵ و هایدیگەر و سارتەر لەسەر ئەم خاڵە هاوڕان. هیگڵ لە ئاکامدا گەیشتۆتە ئەو باوەڕەی کۆمەڵگایەک پەیدا بێت کە لایەنە دژەکان بڕوانامە بە یەکدی بدەن و پێکەوە ژیانی جیاوازییەکان تیایدا مسۆگەر بێت و هایدیگەریش پێشمەرجی نیگەرانی کردووە بە بناغەی پەیوەندییە کۆمەڵایەتییەکانمان و سارتەریش لە پەرتووکەکەیدا لەسەر ڕەوشت لە ڕوانگەی فەلسەفەکەی هیگڵەوە باسی پێکەوەژیانی لایەنە جیاوازەکان و بەرانبەرە یەکسانەکان دەکات و تەنانەت لەو باوەڕەدایە خۆشەویستی لەوێدا سەرهەڵدەدات کە دوو لایەنەکە باوەڕ بە سەربەستی یەکتری بکەن و هیچ لایەنێکیان دەسەڵاتی خۆی بۆ داگیرکردنی لایەنەکەی دیکە نەخاتە گەڕ. سارتەر لە سەر کێشەی مردنیش لەگەڵ هایدیگەر هاوڕا نییە. لە پێشتر باسمان کرد کە مردن لە بیرکردنەوەی فەلسەفی هایدیگەردا ڕۆڵێکی سەرەکی لە گەڕانەوەی خۆ بۆ ڕەسەنیەتی بوون هەیە. هەروەها مردن دوا پڕۆژەی حەتمی بوونە و مرۆڤ بە کۆتایی دەگەیەنێت. لەبەرئەوەی مرۆڤ دەمرێت ئەوا بە نیگەرانییەوە لە نێو جیهاندا و لەگەڵ کەسانی دیکەدا دەژی و واتا بە بوونی دەدات. سارتەر لەو باوەڕەدا نییە کە بوونی مرۆڤ بوونێکە بەرەو مردن و مردنیش نابێتە هاندەر بۆ واتابەخشین بە بوون. بەڵکو بە پێچەوانەی ئەم بۆچوونەوە مردن هەموو واتاکان لەناو دەبات، ژیان بێواتا دەکات. ئێمەش لە مردن بەئاگاین، یان دەزانین دەمرین، چونکە لەگەڵ کەسانی دیکەداین. ئەوان لەبەر چاوی ئێمە دەمرن، یان لەبارەی مردنی ئێمەوە دەدوێن. ئەگەر کەسانی دیکە نەبوونایە و من لەگەڵ ئەواندا نەژیابامایە، نەمدەزانی مردن هەیە. ئەگەر کەسانی دیکە نەبن، ئێمەش لەبارەی مردنەوە هیچ نازانین و لەو چارەنووسەمان بەئاگا نەدەبووین. لەو حاڵەتەدا مردن دەبوو بە نەمانێکی کتوپڕی مرۆڤ و جیهان خۆ و بابەت و واتاکان شتە پڕواتاکانیش. لەگەڵ ئەم جیاوازیانەشدا سارتەر بەبێ کاریگەرێتی هایدیگەر نەیتوانیوە بیرکردنەوە فەلسەفیە بوونگەرایەتیەکەی خۆی دامەزرێنێت. هەرچەندە وەکو هەندێک بیریاری دیکە کە لەژێر کاریگەرێتی هایدیگەردا بوون، سارتەر زۆر خۆی لەم فەلسەفەی مارکسە نزیک کردۆتەوە. هێشتا ئەم نزیکبوونەوەیەش نەبۆتە هۆی دوورکەوتنەوەی لە هایدیگەر. بیریارێکی دیکە کە هایدیگەر کاریگەرێتی کردۆتە سەر، هانا ئارنتس. ئەم ژنە فەیلەسوفە لە خێزانێکی بە بنەچە جوو بووە. لە ساڵی 1924 لە زانکۆی ماربۆرگ بووە بە خوێندکاری فەلسەفە و لە ژێر دەستی هایدیگەر فەلسەفەی خوێندووە. لە سەرەتاوە لەگەڵ خوێندکارەکانی دیکەدا توانا و بلیمەتی هایدیگەری دۆزیوەتەوە و خۆی لە مامۆستاکەی نزیک کردۆتەوە. بە بڕوای هانا هایدیگەر نەک یەکێکە لە پاشا نەناسراوەکانی فەلسەفە، بەڵکو باشترین مامۆستاش بووە و لە نامەیەکیدا ساڵێک پێش مردنی بۆ هایدیگەر دەنووسێت، هیچ کەسێک پێش تۆ و دوای تۆش ناتوانێت وەکو تۆ مامۆستا بێت. پەیوەندی نێوان هایدیگەر و هانا خۆشەویستی و هاوڕێیەتیەکی بەردەوام بووە. ئەم دوو بیریارە هەرچەندە نەبوون بە هاوسەر، بەڵام تاکو دوا ڕۆژی ژیانیان یەکتریان خۆشویستووە. ئەم پەیوەندیەش بە سێ قۆناغدا ڕۆیشتووە، قۆناغی پێش جەنگی جیهانی دووەم و قۆناغی جەنگ و قۆناغی دوای جەنگی قۆناغی پێش جەنگ کە لە ساڵی 1925 ەوە دەست پێ دەکات. هانا لە ساڵی 1924 لە زانکۆی مالبۆرگ لە بەشی فەلسەفە بە خوێندکار وەردەگیرێ و هایدیگەریش دەبێت بە مامۆستای. پاش ساڵێک هایدیگەر و هانا پەیوەندی خۆشەویستی دەبەستن. لە کۆتایی ساڵی 1926 هایدیگەر هانا بۆ لای کارڵ یاسبەرزی هاوڕێی لە زانکۆی هایلدبەرگ بۆ خوێندنی دکتۆرا دەنێرێت. هانا دکتۆراکەی لە سەر سانت ئۆگستانس لە ساڵی 1928 لە ژێر سەرپەرشتی یاسپەرز تەواو دەکات. لە ساڵی 1929 پەیوەندی خۆشەویستی لەگەڵ خوێندکارێکی هایدیگەر بە ناوی گۆینتەر شتێرن دەبەستێ و دەبن بە هاوسەر و لە شاری هایلدبەرگ جێنشین دەبن. هایدیگەر لەو ساڵەدا لە مانگی نۆدا دەچێتە سەردانیان و دەبێت بە میوانیان. پاش چەند ڕۆژێک هاوسەرەکەی هانا گۆینتەر شتێرن بڕیار دەدات لەگەڵ هایدیگەر بڕوات بۆ فرایبۆرگ و هانا لەگەڵیاندا تاکو ئێزگەی شەمەندەفەرەکە دەڕوات. پاش بەڕێخستنیان نامەیەک بۆ هایدیگەر دەنێرێت و تیایدا دەنووسێت، من لەبەردەمتا ڕاوەستام. تۆ منت بینی و لەپڕ تەماشای ئاسمانت کرد. نەتناسیمەوە. کاتێک منداڵ بووم دایکم بۆوەی بمترسێنێ بەو جۆرە تەماشای دەکردم. ئەو چیرۆکەم خوێندبۆوە کە پاڵەوانەکەی ئەوەندە لووتی درێژ ببوو کەس نەیدەناسیەوە. دایکم وای دەردەخست کە منیش لووتم درێژ بووە. ئێستاش ئەو ڕۆژە و ئەو ترسە گەورەی لە دڵمدا بوو لە بیرمە. ئەگریام و هاوارم دەکرد. دایە من هانام. من منداڵەکەی تۆم. ئەمڕۆ جارێکی دیکە ئەوە لە من ڕووی دایەوە. ئەم نامەیەی هانا بۆ هایدیگەر دوو هۆکاری هەیە. هۆکاری یەکەم وابەستە بە غیرەکردنی هانا لە هاوڕێیەتی هایدیگەر و شتێرن و چوونی هەردووکیان پێکەوە بۆ فرایبۆرگ و مانەوەی هانا بە تەنیا لە هایلدبەرگ. دووەمیش کاتێک هایدیگەر و شتێرن لە نێو شەمەندەفەرەکە دانیشتوون و لە پەنجەرەکەوە تەماشای هانایان کردووە و هایدیگەر ڕووی وەرگێڕاوە، ئەوە دەگەیەنێت کە هانا هەستی کردووە هایدیگەر نایەوێ بیبینێت و خۆشی ناوێت. هەردوو هۆکارەکە ئاماژەی خۆشەویستیەکەی هانا بۆ هایدیگەر دەکەن، کە لەم نامەیەدا بە ئاشکرا دەردەکەوێت. هاوسەرێتی نێوان هانا و شتێرن تەمەن کورت بوو. لە ساڵی 1936 هانا لەگەڵ هێنریش بلۆیشەر کە کۆمەنیست و بە یەکێکیش بووە لەوانەی هایدیگەری لە ڕێگەی نووسینەکانیانەوە ناسیوە و هەموو بەرهەمێکی خوێندبووەوە، بوون بە هاوڕێ و لە دواییشدا بوون بە هاوسەر. بەڵام هانا بەردەوام لەگەڵ هاوسەرەکەی پێشووی واتە لەگەڵ شتێرندا پەیوەندی دەکرد و تەنانەت شتێرن یارمەتی هانا و. بلۆیشەریدا کە لە ئەمریکا دەرچن. قۆناغی دووەمی پەیوەندی نێوان هانا و هایدیگەر لەگەڵ جەنگی جیهانی دووەمدا دەست پێ دەکات. لەم قۆناغەدا هایدیگەر و هانا لە یەکتری پچڕان. هانا لەبەرئەوەی جوو بووە، هاوسەرە نوێکەشی کۆمۆنیست، ناچار بوون بۆ فەڕەنسا ڕابکەن و لەوێوە بڕۆن بۆ ئەمریکا. لەم قۆناغەدا هیچ پەیوەندییەک لە نێوان هایدیگەر و هانادا نامێنێت. لە قۆناغی سێیەمدا بەتایبەتی لە ساڵی 1950 هانا لە ئەمریکاوە دێتەوە بۆ سەردانی هایدیگەر بۆ فرایبۆرگ دەڕوات. لەگەڵ هایدیگەردا جارێکی دیکە تاکو ئەو ڕۆژەی دەمرن هاوڕێیەتیەکەیان زیندوو دەبێتەوە. بە دیدی ئیلزەبیتا ئێتینگەر، هانا زۆر هەوڵیداوە خۆی لەژێر کاریگەرێتی سۆز و خۆشەویستیەکەی بۆ هایدیگەر ڕزگار بکات، بەڵام نەیتوانیوە، بۆیە لە نامەیەکیدا بۆ هاوسەرەکەی دەنووسێت، ئازیزم، نیگەرانیم بۆ هایدیگەر ئەوەندە ئاسان نییە وەکو بۆم باس کردوویت. نەچوونی منیش بۆ لای ڕێکەوتنێکی بێدەنگە لە نێوانماندا. لە نامەیەکی دیکەدا دەنووسێت، لەو کاتەوە لە بارکلی دەژیم، هەواڵی هایدیگەر نازانم. هەموو ساڵێک لە ڕۆژی لەدایکبوونیدا کارتی پیرۆزباییم بۆ ناردووە. ئەو وەڵامی نەداومەتەوە و تەنانەت کارتی بە بۆنەی ڕۆژی لەدایکبوونمەوە نەناردووە. هانا وەکوو بیریار و فەیلەسووفێک بۆ ئەڵمانیا گەڕایەوە. پەرتووکەکانی لە بازاڕ و پەرتووکخانەی زانکۆکاندا بوو. کۆڕەکانی لە ڕۆژنامەکاندا باس دەکرا. هایدیگەر دەیزانی هانا گەڕاوەتەوە بۆ ئەڵمانیا، بەڵام بێدەنگ بوو. هانا بۆ دۆزینەوەی هایدیگەر چوو بۆ فرایبۆرگ. کاتێکیش یەکتریان بینیەوە، هاوڕێیەتی و خۆشەویستییەکەیان بە گەرمی مابووەوە و بەردەوام بوو. هانا لەم بارەیەوە دەڵێت، هیچ گۆڕانێک لە نێوانماندا ڕووی نەداوە. لە ساڵی 1956 دا لە سەردانی کارڵ یاسپەرزدا باسی خۆشەویستییەکەی بەرامبەر هایدیگەر دەکات و گوایە هایدیگەر سەرچاوەی ئازار و خۆشیی ئەوە. یاسپەرز داوای لێ دەکات خۆی لەو خۆشەویستییە ڕزگار بکات و لە هایدیگەر دوور بکەوێتەوە. بەڵام هانا لە یاسپەرز ناڕازی دەبێت و پێشنیازەکەی وەرناگرێت. هانا لە فرایبۆرگ لە ئوتێلەوە نامەیەک بۆ هایدیگەر دەنێرێت. ئەو کاتە هایدیگەر لە زێرینگن گوندێکی نزیک فرایبۆرگ ژیاوە. هایدیگەر نامەکەی پێدەگات و وەڵامی دەداتەوە. خۆشەویستەکەم هانا. خۆشحاڵم بەوەی جارێکی دیکە هاوڕێیەتیەکەمان دروست دەبێتەوە. حەز دەکەم سەردانم بکەیت و ئێوارە کاتژمێر هەشت یەکتری ببینین. هاوسەرەکەم کە هەموو شتێک لەبارەی ئێمەوە دەزانێت بەخێرهاتنت دەکات. بەڵام بەداخەوە ناتوانێت ئێوارە بتبینێ. نامەکەت پاشنیوەڕۆ گەیشتە دەستم. من لە زێرینگن تەلەفۆنم نییە و بەریدیش داخراوە. ناتوانم لێوەوە تەلەفۆنت بۆ بکەم. من خۆم ئەم نامەیەت لە ئوتێلەکە بۆ دادەنێم. مارتن. مارتن هایدیگەر و هانا ئارنت پاش 17 ساڵ یەکتریان بینییەوە. لەو کاتەدا تەمەنی هایدیگەر 60 و هانا 44 ساڵان بوو. لەو ڕۆژەوە هانا وەکو ژنێکی بیریاری جوو بوو بە پارێزەری بەرگریکردن لە هایدیگەر و هەڵوێستە ڕامیاریەکەی. هەوڵیدا لە ئەمریکا بەرهەمەکانی بە زمانی ئینگلیزی بڵاو بکاتەوە، بە تایبەتی لەو کاتەدا کە هایدیگەر هەژارانە دەژیا و باری ئابووری خراپ بوو. هایدیگەر لە پێش مردنیشی لە نامەیەکیدا بە هانا دەڵێ تۆ سۆزی ژیانم بوویت. هانا دکتۆراکەی لە ژێر چاودێری و سەرپەرشتی کارڵ یاسپەرس لە هایلدبەرگ لە سەر خۆشەویستی لە فەلسەفەی سانت ئۆگۆست لە ساڵی 1928 تەواو کرد. توێژینەوەکەی و تێگەیشتنی بۆ بابەتی نامیلکەکەی لە ژێر کاریگەرێتی فەلسەفەی هایدیگەردا بە تایبەتی بیرەکانی بوون و کاتدا خەمڵی. هانا لە ڕوونکردنەوەی واتای خۆشەویستی لای بیریارێکی مەسیحی وەکو سانت ئۆگۆست دەگاتە ئەو ئاکامەی کە بیری مەسیحایەتی ڕێگە بە مرۆڤ نادات خۆشەویستی بۆ جیهان هەبێت. خۆشەویستی مرۆڤ بە بوونێکی بەرز و لە ژوور جیهانەوە دەبەستێتەوە. خۆشەویستی بۆ جیهان و لە نێو جیهاندا ڕەت دەداتەوە. ئەمەش بە پێچەوانەی بۆچوونەکانی هایدیگەرەوە کە بوون لە نێو جیهان بە پێشمەرجێکی ئۆنتۆلۆجی و مرۆڤیش بە بوونەوەرێکی جیهانی دادەنێت. ژیان لە مەنفا و جوولەکە و کێشەی دژی جوولەکە لای هانا بوون بە هەوێنی بیرکردنەوەکانی. هاندەرێک بوون بۆ خۆماندووکردن بە فەلسەفەی ڕامیاری و کارکردن بۆ جوولەکە و نووسین لەسەر کێشە ڕامیارییەکان، بەتایبەتی ڕژێمی ڕامیاری تۆتەلیتالیزم. وەکو ڕژێمی نازیەکان و ستالینیزم دیسانەوە لەژێر کاریگەرێتی هایدیگەردا، هانا لەو باوەڕەدایە کە ئەم ڕژێمانە هەرچەندە بانگەشەی جیاوازی لە ئایدۆلۆجیدا دەکەن،. بۆ نموونە ئایدۆلۆجیی نازییەکان لە ستالینیزمەوە جیاوازە. هەردووکیان ڕژێمێکی زوڵمکەر و سەرکوتکەرن. هۆی سەرهەڵدانی ئەم ڕژێمانە بۆ بارودۆخی ناوخۆیی و ناوچەیی ناگەڕێنەوە و وابەستن بە ناوەڕۆکی تازەگەرایەتی و تێگەیشتنی تازەگەرایەتی لە بوونی مرۆڤ و جیهان. هەروەها ئەم ڕژێمانە کەلتورێکی بازاڕی دەهێننە کایەوە کە تاکەکانی مرۆڤ تیایدا نامۆ دەبن و ڕێگەیان پێنادرێت ڕەسەنانە ناوەڕۆکی خۆیان داهێنن. حەز دەکەم ئەو خاڵە باس بکەم کە توێژینەوەکەی هانا لەسەر ئەم ڕژێمە ڕامیارییە سەرکوتکەرانە یەکێکە لەو هەوڵدانانەی پاش جەنگی جیهانی دووەم هاتنە کایەوە. گەلێک بیریاری دیکەش بە تایبەتی ئەوانەی بە بنەچە جوولەکە و ئەڵمانی بوون دەیانویست لە ناوەڕۆکی ئەم دیاردە ڕامیارییە تێبگەن. بۆ نموونە بیریارانی فێرگەی فرانکفۆرت لە ڕوانگەیەکی مارکسی و فرۆیدییەوە دەیڕوانییە ئەم دیاردەیە و تەفسیری ناوەڕۆکەکەیان دەکرد. بیرکردنەوەی ڕامیاری هانا بوونگەرانە واتە بوونخوازانەیە و لە بیرکردنەوەی فەلسەفی هایدیگەرەوە هەڵقوڵاوە. بیرکردنەوەیەکە لەسەر بۆچوونەکانی نێو بوون و کات و سەبارەت بە بوونی ڕەسەن و ژیانی ڕۆژانە و بوون لەگەڵ کەسانی دیکە دامەزراوە. هانا وەکو هایدیگەر لەو باوەڕەدایە مرۆڤ لە بواری ڕامیاریدا دەبێت سەربەستانە و داهێنەرانە واتە ڕەسەنانە ڕۆڵی مێژووی خۆی ببینێت و بوونی داگیر نەکرێت. لە پەرتوکەکەیدا ڕووداوە ڕامیارییەکان لە نێو زەمینەی مێژوودا بۆ مرۆڤە ڕەسەنەکان دەبن بەو پڕۆژانەی لە ڕێگەیانەوە ناوەڕۆکی خۆیان دادەمەزرێنن. لەم بۆچوونەوە ژیانی ڕامیاری داگیرکردن و چەوساندنەوەی دەستە و کۆمەڵ و چینێک نییە، بەڵکو بونیادنانی بناغەکانی بوونێکی ڕەسەن و سەربەستە کە مرۆڤ بتوانێت بەو ناوەڕۆکە بگات کە خۆی دەیەوێت. خۆشەویستانی من لێرەدا دەوەستم لە خوێندنەوەی بەشی شەشەم بەڵام بەشەکە تەواو نەبووە و لە تراکەکانی دواتردا درێژەی هەیە ئێوە هاوڕێم بن بۆ تراکەکانی تر. خۆشەویستانی من سڵاوتان لێبێت لەگەڵم بن بۆ خوێندنەوەی درێژەدان بە بەشی شەشەم لە کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی لاپەڕە 257. بیریارێکی دیکەی ئەم بەشەمان کە لە هایدیگەرەوە نزیک بووە و هایدیگەر مامۆستای بووە کارل لویسە. ئەم بیریارەش بە بنەچە جوو بووە و لە میونیخ لەدایک بووە. بۆ خوێندنی فەلسەفە لە ساڵی 1924 دەچێت بۆ فرایبۆرگ و دەبێت بە خوێندکار لای ئەدمۆند هۆسرڵ. کاتێک لە ڕێگەی هۆسرڵی مامۆستایەوە هایدیگەر دەناسێت کە ئەو کاتە هایدیگەر لە زانکۆی ماربۆرگ مامۆستا بووە. هۆسرڵ جێدەهێڵێت و دەچێتە لای هایدیگەر. ئەدمۆند هۆسرڵ لەو کاتەدا بە یەکێک لە فەیلەسوفە مەزنەکانی ئەڵمانیا دادەنرا. دامەزرێنەر و سەرۆکی فێرگەی فینۆمینۆلۆجی بوو. هایدیگەر مامۆستایەکی نوێ بوو، بەڵام ناوبانگی بلیمەتی ئەم مامۆستا نوێیە گەیشتە زانکۆکانی ئەڵمانیا و خوێندکاران لە شارەکانی دیکەوە دەهاتن بۆ لای. شێوەی وانەگوتنەوەی هایدیگەر بوو بە هۆکارێک بۆ وازهێنانی کارڵ لویس لە وانەکانی هۆسرڵ و گواستنەوەی بۆ زانکۆی ماربۆرگ و چوونە لای هایدیگەر، کارڵ لویس لەبارەی هایدیگەرەوە دەنووسێت، پیاوێکی گەنم ڕەنگ و کورتەباڵا بوو، دەیزانی چۆن سیحرت لێ بکات. تەکنیکی وانەگوتنەوە پێکهاتبوو لە دامەزراندنی بونیادێکی ئاڵۆز بۆ بیرۆکەکان و هەڵوەشاندنەوەی ئەو بونیادە کە خوێندکاران لە ئاستیدا واقیان وڕدەما و لە بۆشاییدا بەجێ دەمان. کارل لویس بوو بە خوێندکار لای هایدیگەر و دکتۆراکەی لە ژێر سەرپەرشتی هایدیگەر لە ساڵی 1928 تەواو کرد. لەم نامیلکەیەدا لویس مامەڵە لەگەڵ کێشەی بوونی تاک لە نێو کۆمەڵدا یان بوون لەگەڵ هایدیگەردا دەکات و ڕەخنەگرانە هەڵیدەسەنگێنێت. لەو باوەڕەدایە کە جیهان بە تەنیا جیهانی تاکەکەس نییە، تەنانەت لە ڕووبەڕووبوونەوەی مردنیشدا تاک ناتوانێ خۆی لە کەسانی دیکە دابڕێ. پاش هاتنی نازییەکان لویس لەبەرئەوەی بە بنەچە جوو بوو ڕووی کردە ئیتاڵیا و دوای ئەوە چوو بۆ یابان. لە هەڵوێستی ڕامیاری هایدیگەریش ناڕازی بوو، بە تووندیش لە چەند نووسراوێکدا ڕەخنەی لێ گرتووە. هایدیگەریش لە لویس ناڕازی بووە. لە گفتوگۆیەکدا لەگەڵ ئەلیزابێت بلۆکمان، ژنە مامۆستایەکی زانکۆی ماربۆرگ و خۆشەویستێکی هایدیگەر، هایدیگەر ڕەخنە لە لویس دەگرێت و لەو باوەڕەدایە کە کەلێنێکی گەورە لە بیرکردنەوەی فەلسەفەی لویسدا هەیە. چونکە لویس فەلسەفەی کلاسیکی یۆنانی نەخوێندووەتەوە. هەروەها هایدیگەر لە نامەیەکدا لە ڕۆژی حەڤەی مانگی دووی ساڵی 1952 لەبارەی کارل لویسەوە بۆ هانا ئارنت دەنووسێت، نووسراوەکەی لویس لە گۆڤاری نیو ڕانسچان دا سەرەتایەکی خراپ بوو، وا دیارە هیچ فێر نەبووە. لە ساڵی 1928 دا بوون و کاتی بە پەرتووکێکی تیۆلۆجی دادەنا و لە ساڵی 1946 دا بە بیروڕا لە قەڵەمی دا. ئەمڕۆش من سەرم سوڕماوە هەڵوێستی مارتن بیوبەر جیاوازە، بەڵام ئەوەی ئاشکرایە ئەوەیە کە بیوبەر لەبارەی فەلسەفەوە نازانێت و پێویستیش ناکات بزانێت. بۆچوونەکانی لویس لە سەر پەرتووکەکەی هایدیگەر بوون و کات، وەکو هایدیگەر خۆی لەم نامەیەدا بۆ هانا دەنووسێت، سێ جار گۆڕانی بەسەردا هاتووە. یەکەم جار لویس ڕەگ و ڕیشەی بیرکردنەوەی فەلسەفی هایدیگەر لەو پەرتووکەدا بۆ زەمینەی ئایین و تیۆلۆجی خواناسی بەتایبەتی بیرە تیۆلۆجییەکانی مارتن لوسەر دەگەڕێنێتەوە. لە ساڵی 1946 لەم بۆچوونەی پاشگەز دەبێتەوە و هایدیگەر بە بیریارێکی خوانەناس و بێ بڕوا ناوزەند دەکات. لە ساڵی 1952 جارێکی دیکە لە توێژینەوەیەکیدا لە سەر ئۆنتۆلۆجی بوونگەرایەتی هایدیگەر ئەم سیستەمە فەلسەفیە بە سەرچاوەی بیروباوەڕی نازیزم دادەنێت. بێگومان لویس بە تەنیا هایدیگەر تاوانبار ناکات، نیتشەش دەخاتە ڕیزی نازییەکان. لویس لەگەڵ هایدیگەری مامۆستایدا هاوڕایە، کە نیتشە دوا بیریاری مێتافیزیکی تازەگەرییە و پێخەمبەرێکی نوێی هیچگەرایەتییە. بەڵام بە پێچەوانەی هایدیگەرەوە کە لەو باوەڕەدایە تەفسیری مارکس بۆ مێژوو باشترین تەفسیرە و نەمانتوانیوە ڕەتی بکەینەوە. لویس مارکیسیش بە بیریارێکی بوحرانی ڕامیاری سەردەمی تازەگەری دادەنێت. لەو باوەڕەدایە بیرکردنەوەی فەلسەفی مارکس و نیتشە سەرچاوەی سەرهەڵدانی ڕژێمە سەرکوتکەرەکانی وەکو ستالینیزم و نازیزم بن. بیرکردنەوەی فەلسەفی مارکس و نیتشە بۆ سەقامگیرکردنی دیکتاتۆریەتی پڕۆلیتار و ویستی هێز کەلتورێکی سەرکوتکەریان لە سەردەمی تازەگەریدا هێناوەتە کایەوە. هانس جۆناس خوێندکارێکی دیکەی هایدیگەر بووە و بە تەمەن دوو ساڵ لە هانا ئارنت گەورەتر بووە. لە ساڵی 1903 لە شاری مونشن گلادباخ لەدایکبووە و بە بنەچە جوو بووە. لە ساڵی 1921 بۆ خوێندنی فەلسەفە لە زانکۆی ماربۆرگ چووە بۆ لای هایدیگەر. جۆناس بە پێچەوانەی خوێندکارەکانی دیکەی هایدیگەرەوە لە فەلسەفەی عیرفانی و تیۆلۆجییەوە نزیک بووە و لەگەڵ ڕادۆڵف بەڵتمان هایدیگەریانە لە پەنجەرەی فینۆمینۆلۆجی بوونگەرایەتی هایدیگەرەوە توێژینەوە تیۆلۆجییەکەیان دامەزراندووە. لەگەڵ سەرهەڵدانی نازییەکاندا ئەم خوێندکارەی هایدیگەریش وەکو هانا و لویس لە ئەڵمانیاوە چووە بۆ لەندەن و ماوەیەکیش لە فەڵەستین لە شاری قودس جێنشین بووە. دوایی لە زانکۆکانی ماکگیل و کاریلتۆن لە کەنەدا نزیکەی شەش ساڵ مامۆستا بوو. دواجاریش لە کەنەداوە ڕوویکردە ئەمەریکا و لە بەشی فەلسەفە لە شاری نیویۆرک دامەزرا و لە ساڵی 1976 خانەنشین کرا. هەربەرت مارکۆس خوێندکارێکی دیکەی ئەم گرووپەیە لە ژێردەستی هایدیگەردا لە زانکۆی فرایبۆرگ لە ساڵی 1928 بۆ 1932 فەلسەفەی خوێندووە. مارکۆز لە سەرەتاوە ڕێبازێکی چەپی گرتووە و لەگەڵ بزووتنەوەی مارکیسدا بووە. پاش تێکشکاندنی ڕاپەڕینی سپارتاکۆس لە ساڵی 1919 و کوشتنی ڕۆزا لۆکسمبرگ و کارل لیبنکنیخت نائومێد دەبێت. لە ساڵی 1927 دا هایدیگەر پەرتووکی بوون و کات لە چاپ دەدات و مارکۆز دەکەوێتە ژێر کاریگەرێتی بیرکردنەوەی فەلسەفەی هایدیگەر و بڕیار دەدات لە زانکۆی فرایبۆرگ لە ژێر دەستی هایدیگەردا فەلسەفە بخوێنێت. ڕووخانی شۆڕشی ئەڵمانیا لە ساڵی 1921 بۆ من و هاوڕێکانم بە تایبەتی دوای کوشتنی ڕۆزا تێکشکاندن بوو. هیچ شتێک بۆ ئێمە نەمایەوە خۆمانی پێ بناسێنین. بوون و کاتی هایدیگەر لە ساڵی 1927 بڵاو کرایەوە. پاش ڕووخانی شۆڕش چی ڕووەدات؟ ئەمە پرسیارێکی گەورە بوو بۆ ئێمە. ئەو فەلسەفەی لە زانکۆکان دەخوێنرا کانتیزمی نوێ و هیگڵیزمی نوێ بوو. بوون و کات وەکو فەلسەفەیەکی کۆنکرێتی خۆی دەرخست و لەبارەی دازاین و بوون و ئەوان و مردن و نیگەرانی ئەدوا. هەستمان دەکرد کێشەکانی ئێمە باس دەکات. لە ساڵی 1977 دا واتە ساڵێک پاش مردنی هایدیگەر و لەیادکردنەوەیدا مارکۆز دەڵێت، بوون و کات لە کاتێکدا بڵاوکرایەوە کە کۆماری وایمەر دوا هەناسەی ئەدا و ڕژێمی نازی لە دامەزراندندا بوو. کاتی هاتنی کارەسات بوو. بەڵام ئەم بەرهەمە فەلسەفیە بە هیچ شێوەیەک ڕەنگدانەوەی ئەو بارودۆخە نەبوو. بەرهەمەکەی هایدیگەر بۆ من و هاوڕێکانم سەرەتایەکی نوێ بوو. ئێمە. بەرهەمەکانی و وانەکانیمان بە فەلسەفەیەکی کۆنکرێتی دادەنا. هەستمان بە سەربەستی ئەکادیمی دەکرد. تەفسیری هایدیگەر بۆ فەلسەفەی یۆنانی و ئایدیالیزمی ئەڵمانیا تێڕوانینێکی نوێی بە دەقە مردووەکان دەدا. ئایا مەبەستی مارکۆز لە فەلسەفەی کۆنکرێتی چییە؟ ئەگەر ئاوڕێک لە بزووتنەوەی فەلسەفی و خوێندنی ئەکادیمی بدەینەوە، لە کاتێکدا کە فەلسەفەی مارکسی لە زۆر زانکۆکانی جیهانی سەرمایەداریدا لەناو بەرنامەی خوێندندا دەرهێنرابوو، فەلسەفەی کانت و هیگڵ بوارەکانی بیرکردنەوەیان بە تایبەتی لە ئەڵمانیا داگیر کردبوو. خوێندکاران مامەڵەیان لەگەڵ دەقدا دەکرد و فەلسەفە ببوو بە گوتارێکی پچڕاو لە ژیان و ڕووتکراوە لە داکەوتی ڕۆژانە. لە نێو ئەم دۆگما ئەکادیمییەدا هایدیگەر بە مامۆستایەکی یاخیبوو دادەنرێت کە توانی نەک بە نووسراوەکانی و داهێنانی فەلسەفەیەکی نوێ بوونگەرایەتی، بەڵکو لە وانەکانیشیدا فەلسەفە بە ژیانەوە ببەستێتەوە، ئەمەش بێگومان کارێکی گرنگە بۆ ئەوەی لە واتای بیرکردنەوەی فەلسەفی تێبگەین، خوێندنەوەی دەقە فەلسەفییەکان بە تەنیا بەس نییە، پێویستە فەلسەفیانە بژین. ئەو بوحرانەی بە سەر بزووتنەوەی مارکیزدا هات و مارکۆز و هاوڕێکانی نائومێد کرد، لە ئاکامی وەرگرتنی تەکتیکی کورتبینەوە سەرهەڵنادات و زەمینەی ئۆنتۆلۆجی و ئەپستمۆلۆجی خۆی هەیە. بوحرانێکە وابەستە بە کەموکورتی لە بیردۆزەکەدا. لەبەرئەمەشە مارکۆز ڕوو لە هایدیگەر دەکات و بە بەدیلی دادەنێت. دەیەوێت کەموکورتی نێو بیردۆزەی مارکس یان نەخۆشییە ئۆنتۆلۆجی و ئەپستمۆلۆجییەکە بە فەلسەفە بوونگەرایەتییەکەی هایدیگەر چارەسەر بکات. ئەم کارەش لە سەرەتاوە ئاسان نەبوو، بە تایبەتی لەو سەردەمەدا کە تەنانەت نووسینیش لە سەر بوحرانەکە بە کۆنەپەرست و هەڵمەت و هێرشی بۆرژوازییانە بۆ سەر بەرژەوەندی چینی کرێکار دادەنرا. بەڵام ئەم هەنگاوەی مارکۆز سەرەتایەک بوو بۆ گۆڕانکاری لە نێو بیرکردنەوەی مارکیسدا، کە دواجار بە مارکسیزمی نوێ ناوزەند کرا و بیریارانی دیکەش وەکو سارتەر، لۆکاش، ئادەم شاف و کارل کۆرش بوون بە ڕابەری. مارکسیزمی نوێ هەوڵدانێک بوو بۆ دوورخستنەوەی بیرکردنەوەی مارکسی لە دۆگما و ئەو تەفسیرە زانستیەی ئەنجلز و ڕووسیەکان بۆیان کرد و نزیککردنەوەش لە مرۆڤایەتی. ئەم بیریارانە بە توندی لەلایەن کۆمۆنیستەکانی سەر بە مۆسکۆ ڕەخنەیان لێگیرا و بە کۆنەپەرست و کاسەلێسی ئیمپریالیزم ناوزەند کران. مارکۆز دەیەوێ ئەم دۆگمایە هەڵوەشێنێتەوە و مارکسیزم بە نەگۆڕ، کێشەیەکی دیکەی مارکۆز لەگەڵ مارکسیزمدا لەوێدایە کە مارکسیزم وەکو دانانێت، لەبەر ئەمە پێویستی بە گۆڕان هەیە و دەبێت سوود لە بیرکردنەوە فەلسەفیەکانی دیکە بە تایبەتی فینۆمینۆلۆجی بوونگەرایەتی وەرگرێت. دامەزراندنی ئەم پەیوەندیە لە نێوان بیرکردنەوەی فەلسەفی و مارکس و هایدیگەردا سوود بە هەردوولا دەگەیەنێت. بیرکردنەوەی فەلسەفی هایدیگەریش بۆ ئەوەی تێگەیشتن لە بوونی مێژوویی دازاین لە قاڵبێکی ئۆنتۆلۆجی ڕووتدا نەهێڵێتەوە و خۆی بە داکەوتەوە گرێ بدات، پێویستە لە مارکسیزم نزیک بێتەوە. مارکۆز لە ساڵی 1933 بۆ ئەمریکا کۆچی کرد و لەوێ جێنشین بوو. دوای جەنگی جیهانی دووەم و ڕووخانی نازییەکان بۆ سەردان چوو بۆ ئەڵمانیا و چاوی بە هایدیگەر کەوتەوە. بەڵام پاش سەردانەکەی نامەیەکی لە 28 ی مانگی هەشتی 1947 بۆ هایدیگەر نارد و داوای لە مامۆستاکەی کرد کە لە ڕۆژنامەکاندا دژی نازیزم بیروڕای خۆی دەربڕێت تاکو بزانێت نازی نییە. هایدیگەر لە وەڵامدا بە نامە دەنووسێت کە ئەو لەو کاتەدا نازییەکان دەسەڵاتیان هەبووە لە وانەکانیدا بە ئاشکرا ئەم خاڵەی ڕوون کردۆتەوە و دژی نازیزم ڕاوەستاوە. نووسینەکانی مارکۆز بە تایبەتی One Dimensional Man یەکێکە لەو بەرهەمانەی مارکسیزمی نوێ تیایدا ڕەنگی داوەتەوە. ئەم پەرتوکە لە ساڵەکانی شەستدا ڕۆڵێکی سەرەکی لە سەرهەڵدانی شۆڕشی خوێندکاران لە ئەمریکا و ئەوروپای ڕۆژئاوادا بینی. مارکۆز لەو باوەڕەدایە سەرمایەداری لە گۆڕانکاریدایە و لەگەڵ ئەم گۆڕانکارییەدا هەڵوێستی شۆڕشگێڕانەی چینی کرێکاری بەلای بەرژەوەندییە ئابوورییەکانی خۆی وەرگێڕاوە. چینی کرێکار لەبەر ئەو دەستکەوتە ساختانەی لە کۆمەڵگای سەرمایەداریدا وەریگرتووە و پێویستییەکانی ڕۆژانەی پێدراوە، ئاڵای شۆڕش و ڕووخاندنی ڕژێمی سەرمایەداری بەرز ناکاتەوە. لەم حاڵەتەدا بۆ شۆڕشکردن و ڕووخاندنی ڕژێمی سەرمایەداری دەبێت ڕوو لەو لایەنانە بکەین کە هەست بە چەوساندنەوە و بە پەراوێزکردن لە کۆمەڵدا دەکەن. ئەو لایەنانەش خوێندکار و گرووپە پێست ڕەش و کەمایەتییەکانی دیکەی نێو کۆمەڵن و. ئەمان ڕۆڵی شۆڕشگێڕانە بۆ ڕووخانی سەرمایەداری دەبینن. شۆڕشی خوێندکاران لە ئەمەریکا و ئەوروپای ڕۆژئاوا لە ساڵەکانی 1960 ەوە سەری هەڵدا و نزیکەی چوار ساڵی خایاند. بیریارانی وەکو مارکۆز و سارتەر و ئەدۆرنۆ و هابەرماس پشتگیری شۆڕشەکەیان کرد. هانس جۆرج گادەمەر خوێندکارێکی دیکەی هایدیگەرە، بەردەوام لەژێر کاریگەرێتی مامۆستاکەیدا ماوەتەوە و بیرکردنەوەی فەلسەفی خۆی گەشە پێداوە. گادەمەر لە ساڵی 1900 لە شاری ماربۆرگ لەو شارەی هایدیگەر بۆ یەکەم جار بووە بە مامۆستای فەلسەفە لەدایک بووە. بەڵام لە شاری برێسلاو لەبەرئەوەی باوکی فەرمانکار بووە و بۆ ئەو شارە گوێزراوەتەوە گەورە بووە و لەوێ خوێندنی سەرەتایی و ئامادەیی تەواو کردووە. گادەمەر یەکێکە لەو خوێندکارانەی هایدیگەر کە بە بنەچە جوو نەبووە، لەبەرئەمە لە ئەڵمانیا ژیاوە و لە جەنگی جیهانی دووەمدا ڕووی نەکردۆتە هەندەران. بۆ خوێندنی فەلسەفە بۆ شاری ماربۆرگ دەگەڕێتەوە، بەڵام ئەو کاتە هایدیگەر لە زانکۆی فرایبۆرگ وەردەگیرێ و گادەمەر هایدیگەر نابینێت. لەژێر سەرپەرشتی پۆڵ ناترۆپ و نیکۆلای هاتمان لە ساڵی 1922 دکتۆراکەی لە سەر چەمکی ئارەزوو لە فەلسەفەی ئەفلاتوندا تەواو دەکات. ڕۆژێک ناترۆپ نووسراوێکی هایدیگەر لە سەر ئەریستۆ بە گادەمەر دەدات. گادەمەر دوای خوێندنەوەی نووسراوەکە بڕیار دەدات جارێکی دیکە ببێتەوە بە خوێندکار و ئەمجارەیان لەگەڵ هایدیگەردا فەلسەفە بخوێنێت. لە ساڵی 1949 کارڵ یاسپەرس لە زانکۆی هایلدبەرگ جێنشین دەکرێت و گادەمەر لە جێگای دادەنرێت. تاکو ساڵی 1968 لەو زانکۆیە مامۆستا دەبێت. گادەمەر لەگەڵ هێڵمت کون گۆڤارێکی فەلسەفی دەردەکەن و کۆمەڵەی هیگڵی دادەمەزرێنن. داوا لە هایدیگەریش دەکەن ببێت بە ئەندام لەوێ. لەژێر کاریگەرێتی هایدیگەردا گادەمەر هەوڵیدا زیاتر فەلسەفەی یۆنانی بخوێنێتەوە و لەو نەریتیە کلاسیکیە باشتر تێبگات. لە پەرتوکەکەشیدا کە لەژێر ئەم کاریگەرێتیەدا نووسراوە، سێ کێشەی سەرەکی ڕوونکردۆتەوە. یەکەم، وەکو لە ناونیشانی پەرتوکەکەدا دەردەکەوێت، میتۆد و توێژینەوەی زانستی تەسکبینە و ناخی ڕاستی ناپێکێت. بۆ دۆزینەوەی ڕاستی پێویستە ڕێگەی دیکە بەتایبەتی هونەر بگرینە بەر. ئەمەش بێگومان پەیوەندی بە بۆچوونەکانی هایدیگەر لە سەر هونەر و ڕۆڵی هونەر لە مێژوودا هەیە. دووەم، لەگەڵ پەیڕەوکردنی بۆچوونی هایدیگەر سەبارەت بە مێژووکردنی دازاین و دانانی دازاین لە نێو بارودۆخی مێژوودا، گادامەر گەیشتە ئەو باوەڕەی بەرهەمی هونەری یان ئەدەبی خەسڵەتێکی نەگۆڕ و هەگبەی دەستەیەک واتای چەسپاو نییە. واتاکان و تێگەیشتن لە بەرهەمێکی ئەدەبی و هونەری پەیوەندییەکی زەرووری بە بارودۆخی مێژوویی و کاتی خوێنەرەوە هەیە و واتاکان بەردەوام لە گۆڕاندان. سێیەمیش لە پێشتر ئاماژەمان بۆ ئەو خاڵە کرد کە بۆ هایدیگەر تێگەیشتن پێش تەفسیر دەکەوێت. گادامەر جەختی لەسەر ئەم خاڵە کردۆتەوە و ئەوەشی ڕوون کردۆتەوە کە فەلسەفەی هایدیگەر تێگەیشتن لە پێشمەرجێکی ئۆنتۆلۆجی بوونی مرۆڤە و هەموو شێوەکانی هێرمینۆتیک واتە زانستی تەفسیر لەسەر زەمینەی تێگەیشتن دامەزرێنراوە. بەبێ گەیشتن لە واتاکانی دەق هیچ دەقێک تەفسیر ناکرێت، تەفسیرەکەش دوا تەفسیر و نەگۆڕ نییە، چونکە بەسراوە بە تێگەیشتنی دازاینەوە و دازاینیش بوونەوەرێکی مێژووە و لە نێو شوێن و کاتی خۆیدا دەژی. ئەم خوێندکارانە ڕۆڵێکی سەرەکییان لە گەیاندنی بیروباوەڕی فەلسەفی هایدیگەر بە دەرەوەی ئەڵمانیا و گەشەپێدانی بیرکردنەوەی فەلسەفەش بینیوە. هەر یەکێک لەوان جێگەیەکی تایبەتی لە مێژووی فەلسەفەدا داگیر کردووە. لە ڕێگەی ئەم خوێندکارانەوە بۆ یەکەم جار بیرکردنەوەی فەلسەفی هایدیگەر کاریگەرێتی خۆی بە سەر فەلسەفەی بوونگەرایەتی فەڕەنساوە تۆمار کرد. لە پێشتر باسمان کرد چۆن سارتەر هایدیگەریانە بیری کردۆتەوە. لە پێش سارتەریشدا ئیمانوێئیل لێڤیناس لە ساڵی 1928 لە فەڕەنساوە چوو بۆ زانکۆی فرایبۆرگ و بووە بە خوێندکاری هایدیگەر. سارتەریش پاش خوێندنەوەی پەرتووکەکەی لێڤیناس لە سەر فینۆمینۆلۆجی ئاشنایی لەگەڵ ئۆنتۆلۆجی فینۆمینۆلۆجیدا پەیدا کرد. دوای جەنگی جیهانی دووەمیش بیرکردنەوەی فەلسەفی هایدیگەر لە فەڕەنسا جارێکی دیکە بۆ میشێل فۆکۆ و دێریدا بوو بە زەمینەیەکی پتەوی بۆچوونە نوێیەکانیان و گۆڕانکارییە بنەڕەتییەکان لە قۆناغی بونیادگەرییەوە واتە سترەکچەرلیزم بۆ پاش بونیادگەری پاش سترەکچەرلیزم. بۆ نموونە میشێل فۆکۆ دەڵێت. بۆ من هایدیگەر هەمیشە فەیلەسوفێکی گرنگە. گەشەکردنی بیرکردنەوەی فەلسەفیم وابەستە بە خوێندنەوەی بەرهەمەکانی هایدیگەرەوە. هایدیگەریش بۆ مێژووی بوون بووە بە زەمینەیەک بۆ فۆکۆ و تێگەیشتنی ئەم بیریارە لە مێژووی بیرکردنەوەی ڕۆژئاوا و ئەو گۆڕانانەی لە مێژوودا بەسەر ئەپستمەدا هاتووە. دێریداش لە زۆر شوێندا ئاماژەی بۆ کاریگەرێتی هایدیگەر بە سەر بیروباوەڕیدا کردووە و زۆر کێشەشی لەبەر ڕۆشنایی بیرکردنەوەی فەلسەفی هایدیگەردا باس کردووە. یەکێک لەو کێشانە مامەڵەکردنە لەگەڵ جیاوازیدا. لە سیستەمی ئۆنتۆلۆجی هایدیگەردا جیاوازی کاتیگۆرییەکی سەرەکییە و حوکم بەسەر بوونی هەموو شتێکدا دەکات. پاشەوەی هایدیگەر لە پەرتووکەکەیدا لەسەر ناسنامە و جیاوازی دژی یاسای ناسنامەی لۆژیکی ئەریستۆ ڕادەوەستێت و ئەو ناسنامەیە بە ڕووتکراوە دادەنێت، بانگەشەی باڵادەستی جیاوازی دەکات. لە پەرتووکە شاکارەکەشیدا بوون و کات لەگەڵ دامەزراندنی ئۆنتۆلۆجی بنەڕەتیدا جیاوازییەکانی نێوان بوون و دازاین و هەبووەکانی دیاری کردووە. لەو باوەڕەشدایە دازاینە تاکەکانیش لە جیاوازی بێبەش نەکراون. هەریەکێک لەوان تاکێکی تایبەتمەند و جیاوازە و لەنێو کاتی جیاوازی خۆیدا دەژی و مێژووی خۆی دەنووسێتەوە. دازاینە جیاوازییەکان جیاواز لە بوون و مێژوو تێدەگەن و تەفسیری دەکەن. دێریدا لەم سەرچاوە ئۆنتۆلۆجییەوە تێگەیشتنی خۆی سەبارەت بە بوونی دەق و تێگەیشتن و تەفسیرکردنمان بۆ دەق پێش دەخات و کاتیگۆری جیاوازی دەکات بە یەکێک لە کۆڵەکەکانی بیرکردنەوە فەلسەفیەکەی. بێجگە لەمە ئەو پڕۆسەی هایدیگەر بۆ هەڵسەنگاندنی واتای بووی لە مێژووی مێتافیزیکیدا بەکاری هێناوە و بە پڕۆسەی هەڵوەشاندنەوە ناسراوە لە تەفسیرکردنی واتاکاندا بۆ دێریدا بووە بە ڕێگایەکی فەلسەفی گرنگ. ئەمڕۆ ئەوانەی لەسەر هەڵوەشاندنەوە دەنووسن هەندێکیان بە میتۆد و هەندێکی تریش بە پڕۆسەی دادەنێن. ئایا مەبەست لە هەڵوەشاندنەوە چییە؟ چی پڕۆسەیەک دەبێت بە هەڵوەشاندنەوە؟ هەڵوەشاندنەوە ڕاستەوخۆ ئاماژە بۆ دامەزراندن دەکات. لەم پڕۆسەیەدا دوو جۆر دامەزراندن هەیە، لە پێشتر و لە پاشتر. هەڵوەشاندنەوە ڕووخاندنی دامەزراوێکی لە پێشترە، بەڵام ڕووخاندنەکە لە پێناوی دامەزراندنێکی دیکەی لە پاشترە و لە ئاکامی هەڵوەشاندنەوەکەوە دادەمەزرێت. لەم ڕووەوە هەڵوەشاندنەوە دامەزراندنە، واتایەکی باو لە پێناوی دامەزراندنی واتایەکی نوێدا هەڵدەوەشێنێتەوە، یان بەهایەک لە پێناوی دامەزراندنی بەهایەکی نوێدا دەڕوخێنین. لەبەرئەمە هەڵوەشاندنەوە لە لایەکەوە نەرێ واتە نێگەتیڤە و لە لایەکی دیکەوە ئەرێ واتە پۆزەتیڤە. بەڵام پێویستە ئەو پرسیارەش بکرێت، ئایا چی هەڵدەوەشێنینەوە یان هەڵوەشاندنەوەکە تاکو چ ڕادەیەک کاریگەر و ڕوخێنەرە؟ ئەگەر من لە ستایشی پارتێک ناڕازی بم و لە هەڵبژاردنی داهاتوودا دەنگی بۆ نەدەم و پشتگیری لایەنێکی تر بگرم، نابێتە هۆی گۆڕانێکی بنەڕەتی یان ناوەڕۆکی لە سیاسەتدا. ئەگەر من ڕەخنەش لەو لایەنە سیاسییە بگرم، هێشتا ڕەخنەگرتنەکەشم ئەو گۆڕانکارییە بنەڕەتییە ناهێنێتە کایەوە. کەوابوو ناتوانین هەڵوەشاندنەوە بە گۆڕانکاری لە شێوەدا یان ڕەخنەکاری دابنێین. هەڵوەشاندنەوەی واتا، بەها، یان تێگەیشتنمان لە بابەتێک گۆڕانکارییەکی بنەڕەتی جەوهەری هەیە، کە بەسەر واتاکە یان بەهاکەدا دێت و ڕێگە بۆ واتا و بەهایەکی نوێتر خۆش دەکات. ئەگەر هەڵوەشاندنەوە بەم ئاکامە نەگەیشت، ئەوا وەکو پڕۆسەیەکی ڕووخێنەری نەرێ، واتە نێگەتیڤی، ڕووت دەمێنێتەوە و داهێنەرانە نابێت. هەڵوەشاندنەوەی واتا دامەزرێنراوەکەش هاوکات بە دیدی دێریدا ڕووخاندنی دەسەڵاتە. لەناوبردنی دەسەڵات و هێزی واتایەکە کە بووە بە بناغە بۆی. ئەمەش پەیوەندی بە ناوەڕۆکەوە هەیە، چونکە دەسەڵات لە ناوەڕۆکدایە، لەو زەمینەدایە کە ئەو واتایە سەقامگیر دەکات. دەبینین کاریگەرێتی هایدیگەر سنوورێکی بەرفراوانی داگیرکردووە. ئەو بیریارانەی لەگەڵ بیرکردنەوەی فەلسەفەی هایدیگەریشدا هاوبیر نین دژی دەوەستن، وەکو ئەدۆنۆ و هابەرماس، ڕەخنەگرانەش بووبێت باسی هایدیگەریان کردووە. هەندێک نووسەریش بۆ نموونە ڕیچارد لوێن و تیمۆتی کلارک هەوڵیان داوە کاریگەرێتی هایدیگەر لەگەڵ هیگڵدا بەراورد بکەن و ئەو بیریارانەی کەوتوونەتە ژێر کاریگەرێتییەکەیەوە لە دوو گرووپدا واتە هایدیگەری چەپ و هایدیگەری ڕاست دایانناون. هایدیگەرە چەپیەکان جەخت لەسەر چەمکی مێژوویی دازاین و ڕەسەنێتی بوون بە نامۆبوونی دازاین، بوونی دازاین لەگەڵ کەسانی دیکە و پڕۆسەی هەڵوەشاندنەوە دەکەن و ئاوڕ لە تێگەیشتنی هایدیگەر لە هونەر نادەنەوە. ئەمەش پەیوەندی بە تێگەیشتنی هایدیگەر لە هونەر و تەفسیری بۆ هونەر نییە. یەکێک لە کەم و کورتییەکانی بیرکردنەوەی مارکسی لە پەراوێزدانانی هونەردایە و ئاوڕێکی جدی لەم لایەنەی کەلتوری مرۆڤایەتی ناداتەوە. لەم دواییەدا چەند بیریارێکی ژن هەوڵیان داوە لەسەر بزووتنەوەی ژنان، فێمەنیزم، لەبەر ڕۆشنایی بیرکردنەوەی فەلسەفەی هایدیگەردا بنووسن. ساندرا لیبارتکی یەکەم نووسەرە بۆ چارەسەرکردنی کێشەکانی بوونی ژن لەنێو کۆمەڵدا ڕوویکردۆتەوە هایدیگەر. ساندرا چەپە و فەلسەفەی هایدیگەری خوێندۆتەوە. لە ساڵی 1970 نووسراوێکی لەسەر بیرکردنەوەی داهێنەرانە لە فەلسەفەی قۆناغی دوای هایدیگەردا بڵاو کردەوە و تەفسیرێکی فێمەنیستانەی بۆ کرد. ساندرا لەو باوەڕەدایە هایدیگەر لە تەفسیرەکەیدا بۆ دازاین و مێژوو سەرکەوتووە، بەڵام هێشتا نەیتوانیوە پێکەوە بیانبەستێتەوە. لەبەرئەمە دازاین لە مێژوو دابڕاوە. لە ساڵەکانی 1990 دا کۆمەڵێک بیریاری ژن وەکو نانسی توانا، پاتریشا هانتنگتۆن، نانسی هۆڵاند، تینا هانچەر، جین گرەیبیەل، کارۆڵ بیگوود، جولیا کریستیڤا و چەندی دیکەش هایدیگەریانە لە کێشەی بوونی ژنیان کۆڵییەوە. بیرکردنەوەی فەلسەفی هایدیگەر سەبارەت بە دازاین واتای مێژوو، بوونی ڕەسەن و ناڕەسەن و هونەر بوون بە زەمینە بۆ بۆچوونەکانیان. کارۆڵ بیگوود بە پێچەوانەی ساندرا لیبارتکییەوە، بۆچوونە شیکارییە بوونگەرایەتییەکەی هایدیگەر بۆ دازاین و مێژوو بە زەمینێکی بەپیت بۆ بزووتنەوەی ژنان دادەنێت. دازاین یان بوونی مرۆڤ کە هایدیگەر بە پیاوی نەداوەتە قەڵەم و ئاماژە بۆ مرۆڤ دەکات و بوونی هەموو تاکێکی نێو کۆمەڵ، ژن وەکو دازاین لە ڕوانگەی ئەم فەلسەفیەوە دەبێت ڕەسەنانە بژی و داهێنەرانە مێژووی خۆی بنووسێتەوە. کارۆڵ بیگوود ڕەخنەش لە بیریارانی پاش تازەگەری دەگرێت و گوایە ئەم بیریارانە ناسنامەی ژنانیان خستۆتە نێو بەرگی زمان و زمانەوانییەوە و بوونیان شێواندووە. هایدیگەر بە پێچەوانەی ئەوانەوە ناسنامەیەکی ئۆنتۆلۆجی و مێژوویی بۆ داناوە کە ژن دەتوانێت لە مێژوودا دایهێنێ و بیخاتە بەر ڕۆشنایی بوون. پاتریشا هانگنگتۆن بیریارێکی دیکەیە، هەوڵیداوە بیردۆزێکی کۆمەڵناسی فێمەنیستانە لە سەر فەلسەفەکەی هایدیگەر دامەزرێنێت. ئەم بیریارە ژنەش لەو باوەڕەدایە کە هایدیگەر زەمینێکی بەپیت و فراوانی بۆ بیرکردنەوەی ژنان داناوە، بەڵام هاوکات ڕەخنەش لە هەڵوێستی ڕامیاریی هایدیگەری لە ساڵی 1933 دەگرێت و ئەو قۆناغە کورتە لە ساڵی 1933 بۆ 1934 لەنێو فەلسەفەکەیدا دەردەهێنێت و بە هەڵوێستێکی پیاوانەی دادەنێت. ئەم ڕەخنەیەش لەسەر ئەو بۆچوونە دامەزراوە کە زۆر بیریاری ژن دیاردەی سەرهەڵدانی بزووتنەوەی ڕامیارییە فاشستەکانی وەکو نازیزم و فاشیزم و ستالینیزم بۆ نەریتی پیاوسالاری و خۆدەرخستنی ماسولکەی پیاو دەگەڕێننەوە. چەند بیریارێکی ژن هەوڵیان داوە بیرکردنەوەی فەلسەفی هایدیگەر بە سیاسەتی ژنان و ڕەوشتی ژینگەیی ژنەوە ببەستنەوە. ئەم بیریارانە وەکو تریش گلازی بورک و میشتیلد ناگەن و ئایرس مایریۆن یۆنگ جەختیان لەسەر گرنگی تەفسیری هایدیگەر بۆ بوون لەنێو جیهان و بوون وەکو وڵات واتە نیشتیمان و واتای بوونگەرانەی جێنشین بوون لەنێو جیهاندا کردووە. دەیانەوێت لەسەر ئەو پەیوەندییەی هایدیگەر لەنێوان دازاین و بووندا باسی کردووە و گرنگی پێشمەرجی ئۆنتۆلۆجی نیگەرانی و بەها ڕەوشتییە ژینگایەتییەکان و هەڵسوکەوتی مرۆڤ لەگەڵ ژینگەدا ڕوون بکەنەوە. خۆشەویستانی من ئەمەی گوێبیستی بوون کۆتا لاپەڕەکانی بەشی شەشەم بوو بەڵام کتێبەکە درێژەی هەیە و ئێوە هاوڕێم بن بۆ خوێندنەوەی بەشەکانی تر. خۆشەویستانی من سڵاوتان لێبێت لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی حەوتەم و کۆتایی لە کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی ئەم بەشە بە ناونیشانی لە کۆتایی ئەم پڕۆژەیەوە بۆ سەرەتا، لاپەڕە 280. بە گەیشتن بەم قۆناغە لەم نووسراوەدا دەکرێ ئاماژە بۆ چەند خاڵێکی هەرە گرنگ بکەین، کە لە ناوەڕۆکی ئەم توێژینەوەیەدا دەبن بە کۆڵەکەکانی تێزەکەمان و باشتر هەڵوێستی ڕادیکاڵانەی فەلسەفی هایدیگەر ڕوون دەکەنەوە. لە سەرەتاوە لەوە دواین کە مەبەستمان لەم توێژینەوەیە ناسینی شۆڕشی فەلسەفیەکەی هایدیگەرە، ئێستاش پاش شیکردنەوەی بیروباوەڕە فەلسەفیەکەی کاتی ئەوە هاتووە لە ناوەڕۆکی ئەو شۆڕشە بپرسین ئایا مەبەستمان لە شۆڕشی فەلسەفی چییە؟ تاکو چ ڕادەیەک بیرکردنەوەی فەلسەفی هایدیگەر مژدەی سەرهەڵدانی شۆڕشێکی فەلسەفی پێداوین؟ بۆ تێگەیشتن لە واتای شۆڕشی فەلسەفی پێویستە دوو کاتیگۆری ڕەچاو بکرێن، نەریت و گۆڕانکاری. دەبێت هەڵوێستی بیروباوەڕە شۆڕشگێڕەکە بەرامبەر نەریت مەبەست نەریتی فەلسەفییە دیاری بکرێت و گۆڕانکارییەکانیش بناسرێنەوە. مامەڵەکردن لەگەڵ نەریتدا فەلسەفیانە کێشەیەکی ئاڵۆزە. ناکرێت ڕابردوو بە گشتی ڕەت بدرێتەوە و لەبیر بچێتەوە. زۆر بیری نوێ ڕەگ و ڕیشەی لە نێو ڕابردوودا داکوتاوە و لەوێوە سەری هەڵداوە. ئەمەش ئەوە ناگەیەنێ نەتوانرێ ڕابردوو ڕەت بکرێت و بیرکردنەوە بە داهاتوو نەگات. هەڵوێستی هایدیگەر بەرامبەر نەریتی فەلسەفی لەم بۆچوونەوە دوولایەنەیە. لە لایەکەوە سوودی لەو گەنجینەیەی بیرە وەرگرتووە و کردوویەتی بە سووتەمەنی گەشتەکەی. لە لایەکی دیکەوە ڕادیکاڵانە ڕەتی داوەتەوە و لە نێو ئێستا و ڕابردوودا ناژی. ئێستا و ڕابردوو دوو ڕەهەندی بیرکردنەوەی نەریتێکی فەلسەفین، کە پرسیارە گەورەکانی سەبارەت بە واتای بوون فەرامۆش کردووە. نەریتی فەلسەفی ئێستا و ڕابردوو بارودۆخی لەبیرچوون و کەژێکی بۆ کوشتنی پرسیارە گەورەکان خۆش کردووە. هایدیگەر گوتەنی، ڕێگە نادات مرۆڤ بیر بکاتەوە. نەریتەکە تووشی شێوازێکی بوونی کردووە، کە بیر نەکاتەوە. چونکە پرسیارکردن نەک لەبەرئەوەی ڕێگەی پێنادرێ، بە پێویست دانانرێ. نەبوونی پرسیارکردن مەرگەساتی بیرکردنەوەیە. مرۆڤی ئەمڕۆ پێویستییەکانی بۆ ئامادەکراوە، کۆمەڵێ پێویستی نا، پێویستیشی بەسەردا سەپێنراوە. ئەم شێوازە بوونەی ئەمڕۆ لە ناوەڕۆک و ڕوانگەی فەلسەفی بەدەر نییە. هەموو سەردەمێک ڕەنگدانەوەی نەریتێکی فەلسەفییە. نەریتی فەلسەفی ئەمڕۆش کە بە خەسڵەتەکانیەوە وەکو لەبیرچوون و کوشتنی پرسیارکردنە، دەناسرێتەوە. بە بیروڕای هایدیگەر لە مێژووی بیرکردنەوەی فەلسەفی ڕۆژئاوادا لە ئەفلاتونەوە سەری هەڵداوە و بە نیتشەی دوا بیریاری تازەگەرایەتی کۆتایی دێت. ئەم نەریتە لەبەرئەوەی مامەڵە لەگەڵ گەورەترین پرسیارە فەلسەفیەکە سەبارەت بە واتای بوون ناکات و بوونیش بە هیچ دادەنێت، تێڕوانینێکی مێتافیزیکی هیچگەرانەیە. لەگەڵ ڕەتدانەوە و ڕەتکردنی ئەم نەریتەدا و بەم کۆتاییە بانگەشەی سەرەتایەکی نوێ لە مێژووی بیردا دەکرێت. بەبێ ڕەتدانەوەی ئەم نەریتە زاڵ بووە، گۆڕانکارییەکانیش سەرهەڵنادەن. ژیانەوەی پرسیارکردن بە تایبەتی پرسیارە گەورەکان دیاریکردنی سەرەتایەکی نوێ و کۆتایی هێنانە بە ئێستا و ڕابردوو. لەم سەرەتا نوێیەدا بە پێچەوانەی شێوازی بوون لە نەریتە فەلسەفیەکەی ڕابردوودا، مرۆڤ لەگەڵ پرسیارکردندا بۆ بوونی ڕەسەنی خۆی دەگەڕێتەوە و لەنێو چوارچێوەی وەبەرهێنانی تەکنەلۆجیی سەردەم و کەوتنە خوارەوەی خۆی دەرباز دەکات. بەم شێوەیە دەبینین نیتشە دوا بیریاری تازەگەریی ئەو نەریتە فەلسەفیەی ئێستایە و لەگەڵ خۆیدا کۆتایی پێدەهێنێت و هایدیگەریش بە ڕەتدانەوەی نەریتەکە سەرەتایەکی نوێ بۆ بیرکردنەوەی فەلسەفی دادەمەزرێنێت. هەڵوێستی هایدیگەر لە ئاستی نەریتی فەلسەفیدا لەبەر ڕۆشنایی هەڵوێستی هیگڵ بەرامبەر نەریتی فەلسەفی کانت باشتر ئاشکرا دەبێت. کانت لە ئاکامی توێژینەوە ئەپستمۆلۆجیەکەیدا گەیشتە ئەو باوەڕەی ڕاستەقینە لەبەر ئەوەی دەکەویتە ژوور دەسەڵات و بڕستی هەستکردن و زانینی هۆشەکییەوە هەرگیز ناناسرێت. ئەم ئاکامە نەرێیە بۆ هیگڵ تاک و کورتبین بوو، ئەگەر ڕاستەقینە نەناسراو بێت، مرۆڤ ناتوانێ مامەڵە لەگەڵ بووندا بکات و لایەنەکانی بناسێت. بە هەمان شێوەش نەریتی فەلسەفی ئێستا و ڕابردوو بۆ هایدیگەر لەبیرچوونەوەی ڕاستەقینەیە. ئەمەش دەبێتە هۆی کەمکردنەوەی دەسەڵاتی داهێنان و ناسینی بوون یان بەنامۆکردنی بوون. ڕەتدانەوەی ئەم نەریتەش لەناوبردنی نامۆبوونە. ئەو پرسیارەی گرنگە بکرێت ئەوەیە کە چۆن ئەم ڕەتدانەوەیە دەبێت بە شۆڕشێکی فەلسەفی. هەموو ڕەتدانەوەیەک یان بەرەنگارییەک شۆڕش نییە، بەڵام هەموو شۆڕشێک ڕەتدانەوە بە ڕەتکردنی ئێستا و ڕابردوو خەسڵەتی شۆڕشگێڕانە وەردەگرێت. ڕەتکردنیش زەمین گواستنەوە نییە و ڕەوتێکی بەرەو پێشەوە چوونە لە نێو کاتدا. بەجێهێشتنی ئێستا و ڕابردووە و گەیشتنە بە داهاتوو. کات بۆ شۆڕش داهاتووە نەک ئێستا و ڕابردوو. ڕەتکردن لە ڕەتدانەوەدا ئاماژە بۆ گۆڕانکارییەکان دەکات. پێویستیی گۆڕانکاری دەبێت بە دیاردەیەکی زەق و خۆسەپاندوو. بۆیە لەگەڵ ڕەتدانەوەدا ڕەتکردنیش خۆی فەڕز دەکات و گۆڕانکارییەکانیش دەبێت سەرهەڵبدەن. گۆڕانکاری پێشمەرجە بۆ ڕەتکردن و ڕەتکردنیش پێشمەرجە بۆ ڕەتدانەوەی شۆڕشگێڕانە. ڕەتدانەوە لەم ڕوانگەیەوە دەبێت بە ڕەتکردن و ڕەتکردنیش بە گۆڕانکاری. ئەم سێ کاتیگۆرییەش، ڕەتدانەوە و ڕەتکردن و گۆڕانکاری، کۆڵەکەکانی شۆڕشی فەلسەفین. هایدیگەر لەگەڵ ڕەتدانەوەی نەریتدا سەردەمەکەی ڕەتکردووە و گۆڕانکاری هێناوەتە کایەوە. شۆڕشە فەلسەفیەکەی کۆتایی بەو کۆتاییە هێناوە کە. ئاماژەمان بۆ کرد و سەرەتای گەشتێکی فەلسەفی بۆ کردووینەتەوە و لەسەر ڕێگایەکی نوێی بیرکردنەوە ڕایگرتووین. پڕۆژەی فەلسەفی هایدیگەر کۆتایی هێنانە بەو نەریتە و لەناوبردنی لەبیرچوونەوەی بوون و هیچگەرایەتییە. بۆ ئەم مەبەستە گەڕانەوە بۆ پرسیارکردن و بیرکردنەوەی داهێنەرانە دەبێت بە ئامانجی سەرەکی گەشتەکەمان و پرسیارە هەرە گەورەکەمان سەبارەت بە واتای بوون سەر هەڵدەدەنەوە و داهێنەرانەش مامەڵە لەگەڵ وەڵامەکانیاندا دەکرێت. بیرکردنەوەی فەلسەفیانە نەک زانستانە دەبێت بە پێشەوای کاروانی گەشتەکە. لە مێژووی فەلسەفەدا بە تایبەتی لە ئەفلاتونەوە بۆ نیتشە، بەو شێوەیەی هایدیگەر شی دەکاتەوە بوون بە هیچ دانراوە و ئاوڕ لەو بابەتانە هەبوو دراوەتەوە کە شیاوی ئەوە نین لە پێشتر و بنەڕەتی هەموو شتێک بن، چونکە ئەوان بۆ بوونیان پێویستیان بە بوون هەیە. لەگەڵ ئەم سەرەتا نوێیەدا و ڕەتدانەوە و ڕەتکردنی ئەو نەریتە لەو مێژووە درێژەدا و هەڵوەشاندنەوەی ناوەڕۆکی فەلسەفی نەریتەکە بۆ بوون دەگەڕێننەوە و بوون نەک هەبوویەکی کەمتر لە بوون، دەبێت بە بنەڕەتی هەموو شتێک و ڕاستەقینەی داکەوت و مێژوو. ڕێگەچارە بۆ نامۆبوونی ئاگامەندی لە ڕاستەقینە، کە لە لای هیگڵ لە یەکگرتنی ئاگامەندی و بابەتی ئاگامەندیدا دەبینرێ، لە پڕۆژە فەلسەفیەکەی هایدیگەردا لە دامەزراندنی فەلسەفەی بوونگەرایەتی یان فینۆمینۆلۆجی ئۆنتۆلۆجیدایە. بوونگەرایەتییەک کە بە میتۆدی فینۆمینۆلۆجی لە واتای بوون دەکۆڵێتەوە. مادامەکی بوونیش بنەڕەتی هەموو شتێکە، ئەوا ئۆنتۆلۆجییەکەیش، واتە ئەو زانستەی بوونی پێ دەناسرێت و لە واتاکەی دەکۆڵێتەوە، ئۆنتۆلۆجییەکی بنەڕەتییە و لە بەشەکانی دیکەی ئۆنتۆلۆجییەوە جیاوازە. لەگەڵ ئەم سەرەتا نوێیەدا ڕاستەقینە نابێت بە هیچ، یان جۆرێک لە هەبوو ئاگامەندی لە نێو بۆشایی و لەبیرچوونەوە و نەناسینی بنەڕەتی خۆیدا ناژی. ئەو دەزانێ ڕاستەقینە بوونە و بە بێ بوون تەنانەت هیچیش نییە و نابێت. گەورەترین پرسیاری فەلسەفی کە سەر هەڵدەدات سەبارەت بە واتای ئەو ڕاستەقینەیەیە. ئاشکرایە بە بێ بوون هیچ شتێک نییە و نابێت، بەڵام واتای بوون؟ پێویستی بە ڕوونکردنەوە هەیە و هێشتا بە تەواوی نەزانراوە. بوون ئەم و ئەو شتە و دازاین مرۆڤ نییە، بەڵکو بوونی هەموویانە. هەموویان بەشێکن لەو ڕاستەقینەیە و هەر بەشەیان بە شێوەیەک لایەنێکی بوون دەردەخات. شێوەی خۆدەرخستنی بوون لە هەبوویەکدا، بۆ نموونە مێز لە خۆدەرخستنی لە بوونی مرۆڤدا جیاوازە. بوون لە سروشت و مێژوودا لە دوو شێوازی جیاوازدا خۆی دەردەخات، کە بە ئاسانی شێوازەکان دەناسرێن و جیاوازییەکانیان دەردەکەون. لەبەرئەمە توێژینەوەمان بۆ ناسینی بوون و تێگەیشتن لە واتاکەی لە نێو سروشتدا دەبێت جیاوازتر بێت لە توێژینەوەمان بۆ مێژوو. لێرەدا ئۆنتۆلۆجی ناوچەگەری و زانستە سروشتی و کۆمەڵایەتییەکان سەرهەڵدەدەن. کە لەسەر ئۆنتۆلۆجی بنەڕەتی ڕاوەستاون. بوون یەک ڕاستەقینەیە، بەڵام شێوەی خۆدەرخستنی چەند لایەنی و جیایە. جیاوازی یان جیاوازییەکان لە نێوان بوون و هەبووەکاندا، هەبووەکان و بوونی مرۆڤدا، سروشت و مێژوودا، زمانەوانی نییە و بناغەیەکی ئۆنتۆلۆجی هەیە. جیاوازییەکە لە بنەڕەتەوە، بۆ نموونە جیاوازی بوونی مرۆڤ لە مێزەکەوە لە بونیادی ئۆنتۆلۆجی مرۆڤ و مێزەکەدایە. ئەمەش ئەوە ناگەیەنێ ئەم دوو بوونە سەر بە دوو ڕاستەقینەی دووری ئۆنتۆلۆجین. دەزانین کە بوون بنەڕەتی هەردووکیانە، بەڵام شێوازی خۆدەرخستنی بوون لە ڕێگەی بوونی ئەم دوو شتەوە جیایە و جیاوازییەکی ئۆنتۆلۆجی پێ بەخشیون. ئەگەر بوون ڕاستەقینەی هەموو شتێک و بنەڕەتی سروشت و مێژوو بێت، ئەوا لە هەموو شتێک زیاتر لە ئێمەوە نزیکە و هێشتا لە هەموو شتێکیش دوورتر دەبینرێت و لەبارەیەوە بە تەواوی نازانین و لە واتاکەی ناکۆڵینەوە. بە ڕەتدانەوە و ڕەتکردنی هیچگەرایەتی و گەڕانەوە بۆ بوون پێویستییەکی هەرە گەورەی فەلسەفی یەخەمان دەگرێت، ئەویش سەبارەت بە واتای بوونە. تێگەیشتن لە واتای بوون داوای سەرەتای توێژینەوەمان لێدەکات. دەبێت گەشتەکەمان لە سەرەتایەکەوە بکەوێتە گەڕ کە لە هەموو سەرەتایەکی دیکە لە پێشتر و گرنگترە. لێرەدا لەگەڵ هەڵبژاردنی ئەم سەرەتایەدا بۆ بەڕێخستنی گەشتەکە لە لایەنێکی بوونەوە بەرەو بوون دەڕۆین. هەڵبژاردنی ئەم سەرەتایەش هاوکات دەبێت لە سەر بناغەی شۆڕشە فەلسەفیە بوونگەرایەتیەکە دامەزرابێت و هاوکات تێگەیشتنیشمان لە سەرەتاکە دەبێت نوێ بێت و لە نێو سترەکچەری نەریتە فەلسەفیەکەدا نەمێنێتەوە. لەبەرئەمە خەسڵەتەکانی شۆڕشەکە بە تەنیا لە هەڵبژاردنی سەرەتاکە بۆ ناسینی واتای بوون نییە، بەڵکو. لە چۆنیەتی سەرەتاکە و تێگەیشتنمان و بەکارهێنانی زمانە فەلسەفیەکەشدایە لە تەفسیرکردنی چۆنیەتی سەرەتاکەدا. داهێنانی گەڕانەوە بۆ سەر زمانی لۆجیکی سیستەمی کاتیگۆریتەکانی ئەریستۆ لە دوو ڕووەوە نەگونجاوە. ئەگەر کاتیگۆرییەکان لەم توێژینەوە ئۆنتۆلۆجییە فینۆمینۆلۆجییەدا بەکار بهێنرێنەوە، ئەوە دەگەیەنێت کە گۆڕانکارییە بنەڕەتییەکان ڕوویان نەداوە، یان گۆڕانکارییە بنەڕەتییەکان بە زمانێکی ناڕێک و نادروست مامەڵەیان لەگەڵدا دەکرێت. ئەمەش لەگەڵ ئەو بیرۆکەیەدا ناکۆکە کە بناغەیەکی ئۆنتۆلۆجی بۆ زمان دیاری دەکات، زمانی فەلسەفی بە سیستەمی ئۆنتۆلۆجی خۆیەوە گرێ دەدات. ئەو سەرەتا لە پێشتر و گرنگترینە بۆ دەستپێکردنی گەشتەکەمان لە پێناوی دۆزینەوەی واتای بوون. بوونێکە یان لایەنێکی بوونە کە پرسیار لەبارەی واتای بوونەوە دەکات. بوونێکە دەیەوێت لە واتای بوون تێبگات و ئاگامەندانە و بە نیگەرانییەوە مامەڵە لەگەڵ بووندا دەکات. ئەم سەرەتایە بوونی مرۆڤە کە لە نەریتە فەلسەفیەکەدا بە ناوەڕۆک و خۆ دانراوە. خۆیەک بتوانیت بەبێ جیهانی دەرەکی هەبێت و شتێکی جیاواز بێت لە مێژوو. ئەم خۆیە لەبەر ڕۆشنایی سیستەمی کاتیگۆرییەکاندا لە نەریتەکەدا واتای بوونی لێکدراوەتەوە و بە شتێکی جیا لە لەش دانراوە. بەڵام هێشتا جیاوازیەکەی لەگەڵ لەشدا نەبۆتە هۆ بۆ باسکردنی ئەم بوونە لە زمانێکی جیاوازتردا. بوونی مرۆڤ بە پێچەوانەی بۆچوونی نەریتەوە لەم شۆڕشە فەلسەفیەدا سەرەتای گەشتەکە و بوونێکی مێژووییە. بوونێک نییە خاوەنی لەش بێت و لە مێژوو دابڕابێت. ئەو لەشە و مێژووش داستانی بوونی ئەوە. بەبێ مێژوو ئەم بوونە هەبوویەکی وەستاو و لاشەیەکی مردووی بێداهاتووە. بیر لەم بوونە بەبێ مێژوو، مێژووش بەبێ ئەم بوونە ناکرێتەوە. بەڵام چۆن یان بە چ زمانێکی نوێی فەلسەفی لەبەر ئەم بوونە بدوێین؟ پێش هەموو شتێک بە درێژایی لە پێشتریش ڕوونمان کردەوە کە مرۆڤ خاوەنی بونیادی ئۆنتۆلۆجی خۆیەتی. ئەم بونیادە ناوەڕۆکێکی لە پێشتر ئامادەکراو بە بوونی مرۆڤ نادات و بوونیشی لە مێژوودا ناچار ناکات. بونیادەکە خەسڵەتە ئۆنتۆلۆجیەکانی ئەم بوونەمان بۆ دیاری دەکات، کە تایبەتمەندێتی و جیاوازیی مرۆڤ لە هەبووەکانەوە دەردەخات. لەبەرئەوەی میتۆدی توێژینەوە ئۆنتۆلۆجیەکەش فینۆمینۆلۆجیانەیە، ئەم بوونە لە سەرەتاوە بەو شێوەیە دەناسرێتەوە کە خۆی دەردەخات. ئێمەش پێش بیر و بیردۆزەکانی لە پێشتر لەبارەی ئەم بوونەوە ڕەت دەدەینەوە و ڕاستەوخۆ هەوڵ دەدەین بوونی بناسین. بەوجۆرەی ئەم بوونە ڕاستەوخۆ خۆی دەردەخات تێدەگەین کە بوونێکە لێرەدا دازاین لە نێو جیهاندا دەژی. مرۆڤ هەرگیز فینۆمینۆلۆجیانە خۆی وەکو ناوەڕۆکی هۆشەکی دێکارتی یان مۆنادی لایبنیس دەرناخات. ئەو بوونێکە لێرەدا بەبێ ناوەڕۆک پەیدا بووە و هەوڵی داهێنانی ناوەڕۆک بۆ خۆ تەواوکردن دەدات. بێگومان ئەم دەستەواژەیە کێشەیەکی فەلسەفی ئاڵۆزە. ئێمە ئەم بوونە دەبینین کە لێرەدایە. ئەی چۆن بزانین ناوەڕۆکی نییە و خۆی ناوەڕۆک دادەهێنێت؟ دروستە بوون بنەڕەتی لە بنەڕەت بەدەری هەموو هەبوویەک و ئۆنتۆلۆجییەکە، بەڵام بوون بنەڕەتێکی ئاگامەند نییە، نەخشە و پلانێکی لە پێشتر بۆ هەبووەکان بە تایبەتی بوونی مرۆڤ دازاین دانەناوە. دازاین بوونێکی بە بێ ناوەڕۆکێکی لە پێشترە. لێرەدا بوونێکە بەو هەژاری و ناتەواویەوە پەیدا بووە. گرنگی ئەم بوونەش لە ئاگامەندیدایە. ئەو بە پێچەوانەی هەبووەکانەوە لە بوون بە ئاگایە و ئاگامەندانە مامەڵەی لەگەڵدا دەکات و هەوڵدەدات لە واتاکەی تێبگات. ناتەواوی بوونی مرۆڤ لە بونیادی ئۆنتۆلۆجی ئەم بوونەدایە و هاندەریشە بۆ خۆتەواوکردن. پرۆسەی خۆتەواوکردنی مرۆڤ داستانی مێژوو تۆمار دەکات. ئەگەر مرۆڤ بە پڕی و تەواوی بە شێوەی هەبووەکان پەیدا ببوایە و ناوەڕۆکێکی نەگۆڕ و چەسپاوی لە پێشتری پێ بدرایە، ئەوا هەوڵدان بۆ خۆ تەواوکردن لە مێژوودا نادروست و نالۆجیکمەندانەش دەبوو. پێویست ناکات بوونێکی پڕ و تەواو خۆی تەواو بکات. ئەمە کێشەیەکی پارادۆکسە. هەوڵدانی بێوچانی دازاین بۆ خۆ تەواوکردن و داهێنانی مێژوو بەڵگەیە بۆ بوونی مرۆڤ بە نەبوونیەوە. تێگەیشتنیش لە مێژوو لەبەر ڕۆشنایی ئەم شیکردنەوە بوونگەرایەتیەدا واتایەکی دروستی هەیە، چونکە ناتەواوی و کەموکورتی پێشمەرجن بۆ گۆڕانکارییەکان. بەمجۆرە دەبینین مرۆڤ بوونێکی ناتەواو و ئاگامەند و مێژووییە، بە تەنیا مرۆڤ مێژووی هەیە. چونکە مێژوو داستانی ڕەوتی ژوورکێشی ئەم بوونەیە لە پێناوی خۆتەواوکردندا. ئەم شێوازی بوونەش بە ناتەواوی و ئاگاوە هاوکات خەسڵەتێکی بنەڕەتی و گرنگی مرۆڤمان بۆ دەردەخات. کە مرۆڤ بەبێ ئەم خەسڵەتە ناتوانێت ڕۆڵی مێژووی خۆی ببینێت، ئەمەش داهێنانە. مرۆڤ داهێنەرانە و بە ئاگاوە دەژی و جەخت لەسەر بوونی ڕەسەنی خۆی دەکات. نەریتی مێتافیزیکی سەردەمەکەمان کە خۆی لە کاڵای تەکنەلۆجیادا دەرخستووە و مێتافیزیکییەکی هیچگەرایەتی و بەرهەمهێنەرە، هیچگەرایەتی و هەڵوێستی بەرەمێنەری تەکنەلۆجیا وابەستە بە مامەڵەکردنی ئەم مێتافیزیکییە لەگەڵ بوون و تێگەیشتن لە واتاکەی. هایدیگەر ئەوەمان بۆ ڕوون دەکاتەوە کە نەریتی مێتافیزیکی لە ئەفلاتونەوە بۆ نیتشە هیچگەرانەیە. بوون لە بیر چۆتەوە و بە هیچ دانراوە. لە باتی بوون ئاماژە بۆ لایەنێکی تر کراوە و ئەو لایەنە بە بنەڕەت و ڕاستی خوێندراوەتەوە. هاوکات لە ئەفلاتونەوە بوون کراوە بە کارخانەی بەرەمێنان و سوودی لێ وەرگیراوە. سەردەمی تەکنەلۆجی ئەمڕۆش بەردەوامی و پەرەسەندنی نەریتە مێتافیزیکیە هیچگەرایەتیەکەیە. ناوەڕۆکی تەکنەلۆجیا لە تێگەیشتنی تەکنەلۆجیادایە بۆ واتای بوون. تەکنەلۆجیا لەبەر ئەوەی سەر بە مێتافیزیکی هیچگەرایەتی بەرەمێنەرە، بوون بە سامان و گەنجینەیەکی ئابووری بۆ وەبەرهێنان دادەنێت. بایەخدانی بە بوون بەسراوە بە سوودبەخشینی بوون لە پرۆسەی وەبەرهێنانەکەدا. گرنگی و نرخی پارچە زەوییەک لە کاتی وەبەرهێناندا دەردەکەوێت. ئەم ناوەڕۆکە تەکنەلۆجیا هەموو لایەنێکی بوون لەبەر ڕۆشنایی سوود و زیان بە پرۆسەی وەبەرهێناندا دەبینێت و لە واتاکانیان تێدەگات. زیادەڕۆیی تەکنەلۆجی بە تەنیا لەوەدا نییە کە زەمین و ئاسمان و ئەستێرەکانیش وەکو سەرمایە و سامانی وەبەرهێنان دادەنێت و توانیوێتی لە زۆر بواردا بەتایبەتی بواری زانستە سرووشتییەکاندا باڵادەست بێت. زیادەڕۆیی تەکنەلۆجیا لەوێدایە کە بوونی مرۆڤیشی خزاندۆتە نێو چوارچێوەی وەبەرهێنانەوە و ئەم بوونەش وەکو زەمین و ئاسمان و ئەستێرەکان بەبێ جیاوازی بووە بە سامانی وەبەرهێنان. لێرەدا هیچ جیاوازییەکی ئۆنتۆلۆجی لە نێوان بوونی مرۆڤ و هەبووەکاندا دانەنراوە و هەموویان خراونەتە نێو هەنبانەیەکەوە و بۆ سوود لێوەرگرتن بەکاردەهێنرێن. مەترسی گەورە لە تەکنەلۆجیا لەم زیادەڕۆییەدایە. ئەو پرسیارەی لێرەدا دێتە پێش ئەوەیە ئایا تەکنەلۆجیا و نەرێتە مێتافیزیکیەکەی چ گۆڕانکاریەک لە بوونی مرۆڤدا دەهێننە کایەوە؟ بە خزانە نێو چوارچێوەی وەبەرهێنانەوە بوونی مرۆڤ لە خەسڵەتە بە مرۆڤ بووەکانی خۆی ڕووت دەکرێتەوە. دەبێت بە شتێکی هەبوو، کەلوپەلێک وەکو کەلوپەلە بەردەستەکانی دیکە و بەکاردێت. ئەمەش بە ناڕەسەن بوون و نامۆکردنی ئەم بوونەیە. تەکنەلۆجیا بوونی مرۆڤی بە ناڕەسەنی و نامۆوە دەوێت، چونکە ئەو بوونە بە سامان و گەنجینەیەکی ئابووری دادەنرێت. ئاکامەکانی نامۆبوونیش نەرێن و لەم خاڵانەی خوارەوەدا کۆدەبنەوە. یەک، مرۆڤ ناڕەسەنانە دەژی و ناتوانێت ببێت بە خاوەنی خۆی. دوو، دەسەڵاتی داهێنان و بیرکردنەوەی داهێنەرانە دەدۆڕێنێت. سێ، وەکو کەلوپەل دادەنرێت. چوار، دەخزێنرێتە نێو سترەکچەرێکی تەسکەوە و لە دەرەوەدا بڕیار لەسەر پڕۆژەکانی بوونی دەدرێت. پێنج، دواجاریش دەسەڵاتی پرسیارکردن دەدۆڕێنێ و ناتوانێ پەنجەی یاخیبوون بەرز بکاتەوە. سەردەمی تەکنەلۆجی سەرەڕای پێشکەوتنی زانستە سروشتییەکان و ئاسانکردنی هەندێک لایەنی ژیان نامۆبوونە. مرۆڤی سەردەمی تەکنەلۆجی ناڕەسەن دەژی و دەسەڵاتی دایەنان و پرسیارکردنی لەدەستداوە و بیرناکاتەوە. مەبەست لە بیرکردنەوە لە نێو ئەم توێژینەوەیەشدا لە پێشتر باسمان کردووە، بیرکردنەوەی داهێنەرانەیە نەک ژمێریاری، ماتماتیکی، کە تەکنەلۆجیا پێویستی پێیەتی و بووە بە تاجی سەری. بۆ ڕزگاربوون لە نامۆبوونی دەبێت خۆمان لە نێو چوارچێوەی وەبەرهێنانی تەکنەلۆجی دەرباز بکەین و دەسەڵاتی پرسیارکردن و داهێنان بە خۆمان بدەین و هونەرمەندانە بژین. مرۆڤی هونەرمەند داهێنەرە و بەردەوام ڕاستییەکانی بوون دەردەخات. بوونی داهێنەرانە یان هونەرمەندانە بوونی ڕەسەنانەیە کە لەگەڵ بڕیاردان لە سەر پڕۆژەکانی مێژوو تۆمار دەکات. ئەو هێزەی دژی تەکنەلۆجیا و نەریتی مێتافیزیکی تەکنەلۆجیا و بیرکردنەوەی ژمێریاری دەوەستێت و لە نێو زەلکاوی وەبەرهێنان و تاریکستانی تەکنەلۆجیا ڕزگارمان دەکات، هێزێکە لە بوونی ڕەسەنی مرۆڤ و داهێنان و بیرکردنەوەی داهێنەرانەوە هەڵدەقوڵێت. فەلسەفەی بوونگەرایەتی یان ئۆنتۆلۆجی فینۆمینۆلۆجی لە ئەنجامی توێژینەوە ڕادیکاڵیە فەلسەفیەکەیدا، ڕەتدانەوە و ڕەتکردنی نەریتی مێتافیزیکی بەرەمێنەردا، تێگەیشتنی نوێی لە بوون و بوونی مرۆڤ و پەیوەندییانەوە هەیە. تێگەیشتنەکەش چاکسازی و داپۆشینی چەند لایەنێکی ناپێویست نییە، بەڵکو هەڵوەشاندنەوە و دامەزراندنە. هایدیگەر لە سەرەتای پڕۆژە فەلسەفیەکەیەوە ئاشکرا و نائاشکرا بەردەوام هەوڵی داوە ئەو نەریتە کە بە درێژایی مێژووی مێتافیزیکی ڕۆژئاوا لە ئەفلاتوونەوە خۆی سەپاندووە هەڵوەشێنێتەوە. هەڵوەشاندنەوە گۆڕانکارییەکی بنەڕەتی و ناوەڕۆکی لە بیردا دروست دەکات و بە تەنیا ڕەتدانەوە نییە، لە هەمان کاتدا پڕۆسەی دامەزراندنیشە. گۆڕانکارییە ناوەڕۆکەکەی هاتۆتە پێش. پێش هەڵوەشاندنەوەی نەریتەکە تێڕوانینێکی فەلسەفی جیاوازترمان بۆ مسۆگەر دەکات. لەم تێڕوانینەدا گەورەترین پرسیار سەبارەت بە بوون دەبێت بە یەکەم پرسیاری فەلسەفی و بیرکردنەوە خۆی بەو پرسیارە گەورەیەوە ماندوو دەکات. بۆ وەڵامدانەوەی ئەم پرسیارە پاش هەڵوەشاندنەوەی نەریتەکە، بوونی مرۆڤ دەبێت بە سەرەتای گەشتەکە و هەڵوێستی ئەم بوونە لەگەڵ بوونە گشتییەکەدا لەسەر زەمینە فەلسەفییە بوونگەرایەتییەکە ڕوون دەکرێتەوە و لە ئاسمان دادەبڕێت. مرۆڤ لەم بۆچوونە فەلسەفیەدا بوونەوەرێکی جیهانییە. جیهان پێشمەرجی ئۆنتۆلۆجییە بۆ بوونی و نیشتیمانی ئەوە. بوون وەکو پێشمەرج و نیشتیمان نابێت بە سامان و گەنجینەی وەبەرهێنان. مرۆڤیش بە نیگەرانییەوە مامەڵە لەگەڵ نیشتیمان و خاکی خۆیدا دەکات و نابێت بە ڕووخێنەر و وێرانکەری نیشتیمانی. بە بیروڕای من ئەم هەڵوێستەی مرۆڤ بەرامبەر بوون کە یەکێکە لە پێشمەرجە ئۆنتۆلۆجییەکانیش، بۆ بوونی بناغەیەکی نوێیە کە بۆ ڕەوشتی ژینگەیی کە کەم بیریار ئاوڕی لێداوەتەوە. دژوەستانی بوونگەرایەتی بەرامبەر نەریتی مێتافیزیکی تەکنەلۆجیا تەنیا ئۆنتۆلۆجیانە نییە و نەبەسراوە بە تێگەیشتن لە واتای بوون. ناکۆکیەکانی لەسەر بەها ڕەوشتیەکان بۆ پاراستنی ژینگەش هۆکاری دژوەستانەکەن. خاڵێکی دیکەی گرنگ لەگەڵ سەرەتا نوێکەدا پێویستە باس بکرێت ڕەنگدانەوەی یاسای ناسنامەی ئەریستۆ و لەجێدانانی یاسای وەکو خۆی یان یەکێتییە لەگەڵ جیاوازییەکاندا. بە گوێرەی ئەم یاسایە و بۆچوونی ئۆنتۆلۆجی فینۆمینۆلۆجییەوە جیاوازی ڕاستەقینەی بوونی شتەکانە، بێجگە لەوەی سیستەمە ئۆنتۆلۆجییە ناوچەگەرییەکان لە یەکترییەوە جیاوازن و بابەتی توێژینەوەکانیان لە یەکدی ناچن. دیاردەکانی بوونیش هەر تاکەیان لەوی دیکەیانەوە جیاوازە. لە سەروو ئەمانەشەوە لەبەر ئەوەی بوونی مرۆڤ ناوەڕۆکێکی نەگۆڕ و ناسنامەیەکی لە پێشتری پێنەدراوە، هەبوونێک یان دازاینێک تایبەتمەند و جیاوازە. جیاوازیش دەبێتە هۆی سەرهەڵدانی تێگەیشتن و تەفسیر و دایەنانی فرەجۆر لە ژیاندا. بوونیش پێکەوەژیانی جیاوازییەکانە. مانەوەی جیاوازییەکانیش ڕەسەنیەتی بوون دەپارێزێت و مرۆڤ تووشی نامۆیی ناکات. لە کۆتایی ئەم پڕۆژەیەدا دەمەوێت بڵێم کە نیتشە کۆتایی بە قۆناغێکی درێژخایەنی نەریتی فەلسەفە دەهێنێت و دوا نوێنەری ئەو قۆناغە کۆتایی پێهێنرایەوە و هایدیگەر لەو کۆتاییەوە دەبێت بە سەرەتایەکی نوێ بۆ قۆناغێکی نوێ و تەواوکردنی پڕۆژەی تازەگەری. بیرکردنەوەی فەلسەفی هایدیگەر لەگەڵ ئەو گۆڕانکاریانەدا هێناوێتیە کایەوە، مژدەی سەرەتایەکی نوێمان دەداتێ و بیرکردنەوەی فەلسەفیمانی بە قۆناغێکی دیکەی مێژووی بیرکردنەوە گەیاندووە. مرۆڤی سەردەم دەتوانێت لەم سەرەتایەوە لە تاریکستانی نەریتی مێتافیزیکی بەرەمهێنەر و تەکنەلۆجیاوە بەرەو ڕووناکی بوون و داهێنان و ڕەسەنی هەنگاو بنێت، بیرکردنەوەی داهێنەرانە و ژیانی هونەرمەندانە بکات بە هێزی ڕزگارکەر. خۆشەویستانی من لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی کتێبی هایدیگەر و شۆڕشێکی فەلسەفی. کۆتا بەشی واتە کۆتا لاپەڕەی بەشی حەوتەم دەکاتە 296. ئازیزانی من ئومێدەکەم کە ئەم کتێبەش وەک خوێندنەوە و تۆمارکردن لە ئاست چاوەڕوانی و گوێگرتنی و کات بەخشینی ئێوەدا بووبێت. بە هیوای دیدار لە کتێبێکی تردا.